سێ ڕۆژ و چوار و پێنج تێپەڕی و زۆربا نەگەڕایەوە. ڕۆژی شەشەم نامەیەکی چەند لاپەڕەییم لە کاندەوە پێگەیشت. نامەکە ڕاپۆرتێکی واقعیانە بوو، لەسەر لاپەڕەی پەمەیی بۆنخۆش نووسرابوو. لە گۆشەیەکیدا وێنەی دڵێکی بە تیر پێکراوی پێوە بوو. من نامەکەم بە هێند وەرگرت و وا جارێکی دی بۆ ئێوەی دەنووسمەوە. ڕستە و دەربڕینەکان هەر بە شل و شاوی خۆیانەوە هێشتمنەوە. تەنیا هەڵە ڕێنووسییە سەرنجڕاکێشەکانیم دەستکاری کرد. زۆربا قەڵەمەکەشی وەک قازمە لە دەست گرتووە و توند پیایدا کێشاوە، بۆیە لە چەند شوێنێکدا پەڕەکان یان کون ببوون یان مەرەکەبیان پیا ڕژابوو. سەرۆکی ئازیزم، سەرمایەداری بەڕێز، من بۆیە قەڵەم بە دەستمەوە دەگرم تا یەکەم لێت بپرسم باری تەندروستیت باشە یان نا، دووەم پێت بڵێم سوپاس بۆ خوا ئێمەش باشین. بەڵام من ماوەیەکە ئەوەم زانیوە کە وەک ئەسپ یان گا نەهاتوومەتە دونیاوە، تەنیا ئاژەڵ بۆ خواردن دەژی. بۆ ئەوەی من لەو تۆمەتەی سەرەوە ڕزگار بم، شەو و ڕۆژ کار بۆ خۆم دروست دەکەم و بۆ بیرۆکەیەک نانی خۆم دەخەمە مەترسییەوە. پەندەکان هەڵدەگێڕمەوە و دەڵێم، مراوییەکی لاواز بیت لە حەوزێکدا چاکترە لەوەی چۆڵەکەیەکی قەڵەو بیت لە قەفەزێکدا. زۆر کەس نیشتیمان پەروەرن بێ ئەوەی هیچی تێبچێت بۆیان، بەڵام من ئەگەر چی زۆریشم لەسەر بکەوێ نیشتیمان پەروەر نیم و نابم. زۆرن ئەو کەسانەی بڕوایان بە بەهەشت هەیە و لەوەش دڵنیان کە گوێدرێژەکەیان دەبەنە ناو ئەو باخ و لەوەڕگا سەوزەوە. من جارێ گوێدرێژم نییە و ئازادم، لە دۆزەخیش ناترسم کە ڕەنگە تێبکەوێت. ئومێدی بەهەشتیشم نییە کەرەکەم هێندەی شەوە تیا بخوات بتەقێ. خوێندەوار نیم و ناتوانم مەبەستەکانم بپێکم، بەڵام تۆ، سەرۆک، تۆ تێم دەگەی. ئەو کەسانە زۆرن لەوە دەترسن شتەکان پووچ و بێهوودە بن، بەڵام من نیازم نییە بیر لەوە بکەمەوە. من بە چاکەی دڵخۆش نابم و بە شەڕ خەفەت ناخۆم. گرتنی قوستەنتینیە لە لایەن یۆنانییەکانەوە چ جیاوازییەکی نییە لەگەڵ گرتنی ئەسینادا لە لایەن تورکەوە. بۆ من هەردووکیان وەک یەک وان. ئەگەر لەم قسانەمدا هەست بەوە دەکەی تێکچووبم، بۆم بنووسە، کە بۆ کڕینی تەلەفریک دەچمە مەخزەنەکانی کاندییەوە پێدەکەنم. یارۆ لێم دەپرسێ بۆچی پێدەکەنی هاوڕێ؟ باشە من چیان بۆ باس بکەم؟ من بۆیە پێدەکەنم کاتێک دەست بۆ تەلێکی ئاسنی تازە دەبەم تا بزانم باشە یان نا، لە پڕا دەکەومە بیری ئەوەوە کە بەڕاست مرۆڤ چییە؟ بۆ هاتۆتە دونیاوە و کەڵکی چییە؟ بە بڕوای من هیچ نییە. بەلای منەوە هەموو شتەکان وەک یەک وان. بۆ نموونە من ژنم هەبێ یان نەمبێ، چاک بم یان خراپ، پاشا بم یان حەماڵ، تەنیا شتێک کە بۆ من فەرق ئەکا ئەوەیە کە زیندوو بم یا مردوو. هەر کاتێک شەیتان یا خوا داوام بکەن، چی دەڵێی سەرۆک؟ ئەو دوانە لای من هەر یەکێکن. من دەمرم، دەبمە لاشەیەکی بۆگەن، خەڵکی تر ژەهراوی دەکەم، بۆیە ناچار دەبن بە قوڵایی چوار پێ بمخەنە ژێر خاکەوە تا بۆنەکەم نەیانخنکێنێ. بەم بۆنەیەوە سەرۆک، دەمەوێ شتێکت لەگەڵدا باس کەم. تەنیا شتێک کە دڵگیرم دەکا و ڕۆژ و شەو ئارامی لێ هەڵگرتووم، تەنیا شتێک کە دەمترسێنێ پیرییە، سەرۆک. خوا بە دوورمان خا. مردن خۆی هیچ نییە، تەنیا فوویەکە و مۆمێک دەکوژێنێتەوە، بەڵام پیری سووک و ڕیسواییە. من ئەوە بە عەیبێکی گەورە دەزانم دان بەوەدا بنێم کە پیر بووم. هەموو توانام بۆ ئەوەیە کەس نەزانێ پیر بووم. باز دەدەم، سەما دەکەم، پشتم دێشێ کەچی هەر سەما دەکەم. مەشرووب دەخۆمەوە. سەرم گێژ دەخوا و دونیا بە دەوری سەرما دەسووڕێ. بەڵام من گوێی نادەمێ و وا خۆم نیشان دەدەم کە هیچ ڕووی نەداوە. شەڵاڵی ئارەقەم و کەچی خۆم فڕێ دەدەمە دەریاوە و سەرمام دەبێ. ئینجا دەکەومە کۆکین، ئوه ئوه بۆ ئەوەی سوکناییم بێ. بەڵام شەرم دەمگرێ سەرۆک. بە زۆر کۆکەکەم قووت دەدەمەوە. تۆ تا ئێستا گوێ لێ بووە من بکۆکم؟ هەرگیز. نەک لە بەردەمی خەڵکیدا، بەڵکو کە بە تەنیاشم هەر ناکۆکم. من شەرم لە زۆربا دەکەم سەرۆک، شەرمی لێ دەکەم. ڕۆژێک لە چیای ئاتۆس، ئاخر من بۆ ئەوێش ڕۆیشتووم و خۆزگا پێم بشکایە و نەچوومایە، لەگەڵ ڕاهیبێکدا بە ناوی باوکە لاڤرنتینۆ خەڵکی چی و بووینە هاوڕێ. ئەو پیاوە داماوە بڕوای وابوو کە شەیتان چۆتە ناو لەشیەوە. تەنانەت ناویشی بۆ ئەو شەیتانە دۆزیبووە و پێی دەوت خۆجە. لاڤرنتیۆی بەدبەخت سەری خۆی بە دەر و کڵێسەدا دەکێشا و هاواری دەکرد، خۆجا دەیەوێ لە ڕۆژی هەینی پیرۆزدا گۆشت بخوا، خۆجا دەیەوێ لەگەڵ ژنا بنوێ، خۆجا دەیەوێ سەرۆکی دێر بکوژێ. ئەوە خۆجایە کە دەیەوێ ئەو کارانە بکا، بەڵێ خۆجایە من نیم. دیسان سەری خۆی بە بەردا دەکێشایەوە. منیش سەرۆک. وەک ئەو ڕاهیبە شەیتانێکم لە ناودایە، ناوم ناوە زۆربا. زۆربای ناوەوەم نایەوێ پیر بێ. نا، ئەو پیر نەبووە و هەرگیز پیر نابێ. ئەو غۆلێکە مووی وەک پەڕی قەلەڕەش. 32 ددانی هەیە و هەمیشە گوڵە مێخەکێکی سووری لە پشت گوێیە، بەڵام زۆربای دەرەوە نەگبەتە پیر بووە. ورگی پەیدا کردووە و مووی سەری سپی تێکەوتووە. دەم و چاوی چرچ و لۆچ و باڵای چەمیوەتەوە، ددانی لە کەوتندان، مووی سپیی گوێزکە زلەکانیشی بە ئەندازەی یاڵی گوێ درێژێک درێژ بوون. چی بکەین سەرۆک؟ تا کەی ئەم دوو زۆربایە لە شەڕی یەکتردا دەبن و پاشان کامیان سەردەکەوێ؟ ئەگەر من زوو بمرم ئیدی کێشەیەکم نییە و دڵگران نابم. بەڵام ئەگەر هەروا ماوەیەکی دوور و درێژ بمێنم کارم خراپە. بەڵێ سەرۆک کارم خراپە. ڕۆژێک دێ و زەلیل دەکەوم و ئازادیم لە دەست دەدەم. چونکە بووک و کچەکەم ئەمرم بەسەردا دەکەن. دەیانەوێ چاودێری مناڵەکانیان بکەم. ئەو جانەوەرە پیسانە ئەو شتە پیسانەی خستوویانەتەوە چاودێریان بکەم نەوەک خۆیان بسووتێنن. یان بکەون یان خۆیان پیس بکەن. ئەگەر خۆشیان پیس کرد ئەوا ناچارم پاکیان بکەمەوە. ئاخ! تۆش، تۆش سەرۆک، تووشی ئەم بەڵایە دەبی. ئەگەرچی لاویت، ئاگەداری خۆت بە، ئەوەی پێت دەڵێم گوێی لێ بگرە و بە هەمان ڕێگادا بڕۆ کە من پێیدا ڕۆیشتووم. ئەگەر وا نەکەی، ڕێگای تری ڕزگاریت نییە. وەرە با بچینە ناو چیاکانەوە، خەڵووز و مس و ئاسن و بەردی تۆتیای لێ دەربێنین. پارەیەک کۆ بکەینەوە تا کەس و کارمان ڕێزمان لێ بگرن. هاوڕێ و دۆستەکانمان پێڵاومان بلێسنەوە. پیاو ماقوولانی شار کڵاوی ڕێزمان بۆ داگرن. ئەگەر ئێمە سەر نەکەوین وا چاکترە بمرین سەرۆک. گورگ و ورچ و هەر جانەوەرێکی دڕندەی تر کە بێتە سەر ڕێگامان بمانخوا، هەر لەبەر ئەمەشە خوا دڕندەی ناردۆتە سەر زەوی بۆ ئەوەی مرۆڤ گەلێکی وەک ئێمە بخۆن پێش ئەوەی سووک و ڕیسوا ببن. لێرەدا زۆربە بە قەڵەمی ڕەنگاوڕەنگ وێنەی پیاوێکی درێژ و لاوازی کێشابوو کە بە ژێر درەختە سەوزەکاندا ڕایدەکرد و حەوت گورگی سووری بە دواوە بوون. بە پیتی گەورە لە ژێر وێنەکەدا نووسیبووی زۆربا و حەوت گوناهی سەرەکی. لەسەر نامەکەشی هەر بەم جۆرە بەردەوام بوو. دەبێ تۆ لەم نامەیەوە تێبگەی من چ بەدبەختێکم. تەنیا کە لەگەڵ تۆدا قسە دەکەم ئومێدەکم تێدەگەڕێ و ئاسوودە دەبم. چونکە بە هەر حاڵ تۆش وەک من وایت و بە خۆت نازانی. تۆش شەیتانێکت تیایە و هێشتا نازانی ناوی چییە، لەبەر ئەو نەزانینەیە کە ناتوانی بەختەوەر بی. ناوێکی لێ بنێ سەرۆک، بۆ ئەوەی هەست بە چاکبوونت بکەی. بۆیە دەمویست بڵێم من چەندە بەدبەختم، بە ڕوونی ئەوەش دەبینم کە هۆش و زیرەکیم بێجگە لە کەریەتی هیچی تر نییە. بەمیشەوە ڕێ دەکەوێ ڕۆژانێک وەک پیاوی مەزن بیرم کردبێتەوە. خۆ گەر لەو کاتانەدا بمتوانیایە هەموو ئەو شتانەی کە زۆربای ناوەوە فرمانی پێ دەدام بمکردایە، ئەو سەری دنیا دەمناسی. لەبەر ئەوەش کە لە نێوان من و ژیاندا پەیمانێکی دیاریکراو نییە، هەر کە گەیشتمە سامناکترین سەرە و لێژی جڵەو شل دەکەم. ژیانی مرۆڤ ڕێگایەکە پڕ لە هەوراز و نشێوە و هەموو مرۆڤە عاقڵەکان لەو هەوراز و نشێوەدا ستۆپ دەکەن، بەڵام من ماوەیەکی زۆرە وازم لە ستۆپ هێناوە. لێرەدایە سەرۆک کە نرخی من دەردەکەوێت، چونکە من لە وەرگەڕان ناترسم. ئێمەی میکانیکی کە شەمەندەفەرێک لە خەت دەردەچێ پێی دەڵێین وەرگەڕان. خوا بمگرێ ئەگەر بە ئەندازەی گەردیلەیەک گوێم بە وەرگەڕانی خۆمدا بێ. من شەو و ڕۆژ لێ دەخوڕم و هەرچی دڵم بیەوێ دەیکەم. ئەگەر مردیشم بۆ دۆزەخ، چیم لە کیس دەچێ؟ هیچ. بە هەر حاڵ ئەگەر هێواش و لەسەرخۆش بڕۆم هەر دەمرم. ئەمە حەقیقەتە. بۆیە بکە و بڕۆ. بێگومانم تۆ لەو قسانەی من پێکەنینت دێ. سەرۆک. بەڵام من بێ عەقڵیەکانی خۆم یان ئەگەر تۆ شتێکت لەلا باشە بیڵێم بیر و باوەڕ و لاوازیەکانی خۆمت بۆ دەنووسم. جا چ جیاوازیەک لە نێوان ئەم سیانەدا هەیە؟ بەڕاستی من جیاوازی نابینم. بۆ تۆ دەنووسم و تۆش ئەگەر حەزت لێ بوو پێبکەنە. ئەگەر بزانم تۆ بە چ پێدەکەنی منیش پێدەکەنم. بەم جۆرە پێکەنین هەرگیز لە دونیا نابڕێ. هەموو کەسێک شێتیەکی تایبەتی خۆی هەیە، بەڵام بە بڕوای من گەورەترین شێتی ئەوەیە کە مرۆڤ شێت نەبێ. ئێستا وەک دەبینی من لێرە لە کاندی خەریکی شێتیەتی خۆمم و هەموو شتێکیش ورد و درشتیت بۆ دەنووسم، چونکە دەمەوێ ڕاوێژت پێ بکەم. ڕاستە تۆ هێشتا لاوی سەرۆک، بەڵام ئەمەندە حیکمەتی کۆنت خوێندۆتەوە دوور لە گیانت کەمێک بوویتەتە کۆنەپەرست، بۆیە پێویستم بە ئامۆژگاریەکانتە. کەواتە من لەو بڕوایەدام هەر مرۆڤێک بۆنی تایبەتی خۆی هەیە. هەڵبەتە ئێمە لێکیان جیا ناکەینەوە، چونکە بۆنەکان تێکەڵ بە یەکتری دەبن و بەڕاستی ئێمە نازانین کامیان بۆنی تۆیە و کامیان بۆنی منە. تەنیا ئەوە دەزانین کە بۆگەنێک دێ و ئەو بۆگەنەش ناوی مرۆڤایەتییە. هەڵبەتە مەبەستم بۆگەنی مرۆڤایەتییە. هەندێک کەس ئەوەندە بە شەوقەوە بۆنەکە هەڵدەمژن وا دەزانن بۆنی هەڵاڵەیە. بەڵام من بەو بۆنانە دەڕشێمەوە. با واز لەوە بێنین. ئەمە باسێکی ترە. دەمویست بڵێم وا جارێکی دی جڵەو بەردەدەم، کە ئەم ژنانە، ئەم سۆزانیانە لووتیان وەک لووتی دێڵەسەگ تیژ و بۆنگرە. هەر بە بۆن دەزانن چ پیاوێک ئارەزوویان دەکات و کامیان نایکا. هەر لەبەر ئەمەیە هەر شارێک ڕێم تێی کەوتبێ، تەنانەت ئێستاش کە پیر بووم و لە مەیموون دەچم، گوێ بە جل و بەرگ نادەم. کەچی هێشتا دووسێ ژن دوام کەوتوون. ئەم نەفرەت لێکراوانە هەر بە بۆن شوێن پێم هەڵدەگرن. خوا لە گوناهیان خۆش بێ. بەهەرحاڵ، یەکەم ڕۆژ کە بە سەلامەتی گەیشتمە کاندی، دەوروبەری عەسر و دنیا بەرەو خۆرئاوابوون دەچوو. هەر یەک ژەمی ڕووم لە دوکانەکان کرد، کەچی هەموو داخرابوون. چوومە میوانخانەیەک، ئالیکم دایە هێسترەکەم و خۆشم نانم خوارد. دەم و چاوم شت، جگەرەیەکم داگیرساند و چوومە دەرێ تا پیاسەیەک بکەم. نە کەسم لە شاردا دەناسی و نە کەسیش دەیناسم. تەواو ئازاد بووم و دەمتوانی لە کۆڵانەکاندا فیکە لێبدەم و پێبکەنم و لەگەڵ خۆشمدا قسە بکەم. هەندێک ناوکە کوولەکەم کڕی. کەوتمە تروکاندن و توێکڵەکەیم فڕێ دەدایە سەر زەوییەکە و دەڕۆیشتم. ئەو کاتە بوو کە چرایان دادەگیرساند. پیاوان عەسرانەیان دەخوارد، ژنان دەگەڕانەوە ماڵ و هەوا بۆنی پۆدرە و سابوونی بۆنخۆش و کەباب و عەرەقی ڕازیانەی لێ دەهات. بە خۆم وت، تۆ پیرە زۆربام، وا دەزانی تا کەی لە ژیاندا دەمێنی و هەوا هەڵدەمژی؟ ئیدی بۆ تۆی پیر و بێچارە ئەوەندە کات بە بەریەوە نەماوە هەوایەک هەڵمژی، کەواتە تا دەتوانی هەناسەی قووڵ هەڵمژە. بەڵێ، من بە پانی و درێژی مەیدانە گەورەکەی شاردا کە تۆ دەیزانی دەگەڕام و ئەو قسانەم لەگەڵ خۆمدا دەکرد. لەناکاو، پەنا بە خوا، گوێم لە دەنگی هەرا و زەنا و سەما و تەپڵ و گۆرانی بوو. گوێم ڕاگرت و بە پەلە بەرەو لای دەنگەکە چووم. کابارییەکی ساز و گۆرانی بوو. چوومە ژوورێ. هەروا لە پشت مێزێکی بچووکەوە دانیشتم. بۆ دەبێ شەرم بکەم؟ چونکە وەک پێم وتی کەس منی نەدەناسیەوە. من بە تەواوی ئازاد بووم. ژنێکی قەڵەوی بە تەیکەل لەسەر سەکۆکە سەمای دەکرد و داوێنی کراسەکەی بەرز دەکردەوە و دایدەنایەوە. بەڵام. من گوێم پێ نەبوو. داوای شووشەیەک بیرەم کرد و لەو ساتەدا ژنێکی جوان و وردیلە هات و لە پاڵ من دانیشت. ئەسمەرێکی تۆخ و ئارایشتێکی خەستی کردبوو. بە پێکەنینەوە ڕووی تێکردم و وتی. ڕێگا هەیە باوە گەورە؟ کە گوێم لەم قسەیە بوو، خوێن بەری چاوی گرتم و ئارەزوویەکی شێتانە لە سەری دام کە ملی ئەم هیچ و پووچە بگرم و هەڵیبکێشم، بەڵام خۆم گرت. دڵم پێ سووتا و بۆیەکەم بانگ کرد و پێم وت. دوو بتڵ شامپانیا بێنە. دەبووری سەرۆک، لە پارەکەی تۆم خەرج کرد، بەڵام چی بکەم، سووکایەتییەکی گەورەم پێ کرابوو، دەبوو شەرەفمان بکڕمەوە. یەعنی شەرەفی تۆ و خۆم. دەبوو ئەو ژنۆکەیە بهێنمە سەر چۆک، بەڵێ، دەبوو ئەو کارە بکەم، چونکە باش دەزانم کە تۆ خۆشت لە هەڵوێستی وا بێدەنگ نابی و بەرگریم لێ دەکەی، کەواتە کاکی بۆی شامپانی بێنە. شامپانیایان هاورد و داوای شیرینیم کرد. پاشان دیسان داوای شامپانیام کردەوە. لەو کاتەدا پیاوێک بە سەبەتەیەک گوڵی یاسەمینەوە تێپەڕی. من سەبەتەکەم کڕی و هەموو گوڵەکانم ڕژانە باوەشی ئەو ژنە پووچەوە کە وێڕای سووکایەتیم پێ بکات. دەی خواردمانەوە و خواردمانەوە و بەڵام سەرۆک سوێندت بۆ دەخۆم دەستم بۆ نەبرد. من کاری خۆم باش دەزانم. کە گەنج بووم یەکەم کارم ئەوە بوو دەکەوتمە یاریکردن لەگەڵیاندا و ماڵیم دەکردن بەڵام ئێستا پیر بووم یەکەم ئیشم ئەوەیە پارە خەرج بکەم و بیلاوێنم و پارە بڕژێنمە بەر پێی ژنان شەیدای ئەم ڕەفتارەن بەڵێ هیچ و پوچانە مردووی ئەوەن ئەگەر قەموور بی ئەگەر پیرەمێردێکی کەنەفت و تەنانەت لە ئەسپێش بچی ئەوان ئەم خەوشانە نابینن، تەماشای هیچ ناکەن، تەنیا تەماشای دەستت دەکەن کە وەک سەبەتەی کۆن پارەی لێ بڕژێ. بەڵێ، وەک وتم خەرجم کرد و خەرجم کرد سەرۆک. خوا تەمەنت درێژ بکا. سەد ئەوەندەت بداتێ. ئیدی ژنە وازی لێ نەهێنام. وردە وردە لێم هاتە پێشێ و ئەژنۆ ناسکەکانی بە ڕانە لاواز و درێژەکانمەوە قرساند. بەڵام من لە پارچە سەهۆڵێک زیاتر هیچی دی نەبووم. ئەگەرچی لە ناوەوەدا گڕم گرتبوو. تۆش کە دەرفەتی وات بۆ هەڵکەوت، دەبێ ئەوە باش بزانی کەمە عەقڵ لە سەری ژندا ناهێڵێ. یانی کاتێک هەست بکەن تۆ خەریکی لە ئاگری هەوەسدا دەسووتێیت و کەچی دەستیان بۆ نابەی. بە کورتی شەو گەیشتە نیوە و تێپەڕی. چراکان کوژانەوە و کابارییەکەش لە هەڵگرتنا بوو. سەفتەیەک کاغەزی هەزار دراخماییم لە گیرفانم دەرێنا. هەموو پارەکەم دا و بڕێکی چاکیشم بەخشیە بۆیەکە. ژنە پیام دەنووسا و بە دەنگێکی تریقەوە وتی، ناوت چییە؟ منیش بە ئاوازی دڵڕەنجاوێکەوە وڵامیم داوە، باوە گەورە. بێشەرمە نوقرچێکی توندی لێگرتم و لەسەر خۆ وتی، وەرە لەگەڵما وەرە. من لە دەستە بچووکەکەیم گرت و بۆ دڵنیایی کردنی دەستیم گوشی و پێم وت، با بڕۆین چکۆڵەکەم! دەنگیشم گڕ ببوو. دەبێ تۆ خۆت باقی ڕووداوەکە بزانی سەرۆک. کارمان بەجێ هێنا و پاشان خەو بردینیەوە. کە لە خەو هەستام نیوەڕۆ بوو. تەمەشای ئەملا و ئەولای خۆم کرد چی ببینم؟ ژوورێکی بچووک و پاکژ، قەنەفە و دەستشۆر و سابوونی جۆراوجۆر، شووشەی گەورە و بچووکی عەتر و ئاوێنەی گەورە و بچووک، کراسی ژنانەی ڕەنگاوڕەنگ بە دیوارەوە هەڵواسرابوو، کۆمەڵێک وێنەی جیاواز لە دەریاوان و ئەفسەر و کەشتیەوان و پۆلیس و ژنانی سەماکەر و ژنی ڕووتوقووت کە تەنیا جووتێک بان پاییان لە پێدا بوو. لە پاڵیشما ئەو ژنە گەرم و نەرمە بۆنخۆش و قژ ژاکاوەم بینیەوە. لەسەرخۆ چاوم نانەوە سەریەک و بە خۆم وت ئای زۆربە، تۆ ئەو کەسەی هەر بە زیندوویی ڕێگات کەوتووەتە بەهەشتەوە، جێگایەکی چاکە، هەڵمەستە. پێش ئێستاش سەرۆک، پێم وتبووی هەر کەسە و بەهەشتی تایبەتی خۆی هەیە. بۆ تۆ بەهەشت پڕە لە کتێب و مەرەکەب، بۆ یەکێکی دی پڕە لە بەرمیلە شەراب و عەرەق و کۆنیاک، بۆ یەکێکی تر پڕە لە لیرەی ئەستەرلینگ. بەڵام بۆ من بەهەشت ئەمەیانە، یەعنی ژوورێکی بچووک و بۆنخۆش و بەرگی ڕەنگاوڕەنگ و سابوونی حەمام و تەختە خەوێکی گەورەی سپرینگ و لە پاڵیشما ژنێک. ئەو گوناهەی خۆت دانی پێدا بنێی لە نیوەیت دەبەخشن. من هەموو ئەو ڕۆژە دوو پێم نەچووە دەرێ. ئاخر بۆ کوێ بچم، بۆ بچم؟ هیچیشم نەبوو، چونکە دڵخۆش بووم. داوای خواردنم لە چاکترین ڕێستورانی شار کرد. سینییەک خۆراکی توانابەخشی وەک خاویاری ڕەش و کەباب و ماسی و ئاوی لیمۆ و کادایفیان هێنا. جارێکی دی لەگەڵ ژنەدا کردمانەوە و خەوتینەوە. سەر لە ئێوارە هەستاین. دەستمان لە دەستی یەک نا و دیسان بەرەو ئەو کاباریەی ساز و ئاوازە چووینەوە کە ئەو کاری تیا دەکرد. بۆ ئەوەی چیڕۆکەکەت بۆ کورت بکەمەوە و بە قسەی زیاد تووشی سەرگێژە نەبی، دەبێ عەرزی جەنابتی بکەم کە ئەو بەرنامەیە تا ئێستا بەردەوامە. بەڵام بێتاقەت مەبە. من هەر دەستم بە کارەکانەوە گرتووە، جارجارە سەر لە دووکانەکان دەدەم. دڵنیابە تەل و پێویستییەکان هەر دەکڕم. ڕەنگە ڕۆژێک زووتر یان ڕۆژێک کەمتر یان دوای هەفتەیەک یان ڕەنگە مانگێکی تر، چ قەیدی هەیە؟ پەندێک هەیە دەڵێ پشیلەیەک بە پەلە بزێت بێچووی سەیر و سەمەرەی دەبێ. زۆر پەلە مەکە. بۆ بەرژەوەندی تۆ حەزەکەم گوێم بکرێتەوە و زەینم ڕووناک بێتەوە بۆ ئەوەی کڵاو نەکەنە سەرم. ئەو سیمەی دەیکڕم دەبێ لە جۆرە هەرە چاکەکانی بێ ئەگینا تیا دەچین. بۆیە سەرۆک کەمێک ئۆقرە بگرە و لە من دڵنیابە. بە تایبەتی خەمی منت نەبێ. ئەم ڕووداوانە بۆ من بە کەڵکن، لە ماوەی ئەم چەند ڕۆژەدا بوومەتەوە بە لاوێکی 20 ساڵانە، دڵنیابە ئەوەندەم هێز تێگەڕاوە دووبارە ددانی تازە دەردەکەم. پێش ئەوەی بێمە ئێرە کەمێک پشتم دێشا، وەلێ ئێستا زۆر تەندروست و تەواوم. هەموو هەموو بەیانییەک لە ئاوێنەدا تەمەشای خۆم دەکەم و بەلامەوە سەیرە کە هێشتا مووم وەک بۆیاخی ڕەشی لێ نەهاتووە. بێگومان تۆش لە خۆت دەپرسی کە من بۆ ئەم شتانەت بۆ دەنووسم، چونکە تۆ بۆ من وەک قەشەیەکیت بێ شەرم ئەتوانم لەبەردەمتا پێ بە گوناهەکانم دابنێم. دەزانی بۆ؟ چونکە بە بڕوای خۆم من چاک بکەم یان خراپ تۆ گوێی پێ نادەی. تۆش وەک خوای میهرەبان ئیسفەنجێکی تەڕت بە دەستەوەیە. بە جوڵەیەک هەموو شتێک چاک یان خراپ دەسڕیتەوە، هەر ئەمەشە وای لێکردووم لە خۆم ڕابێنم. هەموو شتێکت پێ بڵێم کەواتە گوێ بگرە من بە تەواوی سەر و بن بووم و خەریکە عەقڵم لە دەست دەدەم تکایە بە گەیشتنی ئەم نامەیە قەڵەم بگرە دەست و وڵام دەرەوە تا وەڵامی تۆم نەگاتێ لەسەر ئاگر دەژیم من وای بۆ دەچم کە لە چەند ساڵێک لەمەوبەرەوە ئیدی ناوم لە دەفتەری خوادا نەماوە، لە دەفتەری شەیتانیشدا نیم. ناوی من تەنیا لە دەفتەری تۆدا تۆمار کراوە. بۆیە بێجگە لەو بەڕێزە کەسم نییە پەنای بۆ بەرم. بۆیە ئەوەی دەمەوێ بیڵێم گوێی بۆ ڕادێرە و بزانە ڕووداوەکە بەم شێوەیەی لای خوارەوەیە. دوێنێ لە گوندێکی نزیک کاندی ئاهەنگێک ساز کرا و نەعلەتی شەیتانم لێ بێ ئەگەر زانیبێتم ئاهەنگی کام لە قەدیسەکانە. بەڕاست لەبیرم نەبوو پێت بڵێم کچەکەی هاوڕێم ناوی لولایە، لولا پێی وتم باوە گەورە، ئەو هێشتا هەر باوە گەورەم پێ دەڵێ، بەڵام ئێستا بە عیشوە و نازەوە دەیڵێ، دەمەوێ بچمە ئەو ئاهەنگە. وتم بڕۆ نەنکە گیان بڕۆ. بەڵام دەمەوێت لەگەڵ تۆدا بچم. من نایەم، کارم هەیە، خۆت بە تەنیا بڕۆ. باشە، کەواتە منیش ناچم. ڕووم لێ گرژ کرد و پێم وت بۆ ناچی؟ ئەگەر لەگەڵما بێی دەڕۆم، ئەگەر نەیەیت ناچم. ئاخر بۆ؟ تۆ بۆ خۆت کەسێکی ئازاد نیت؟ نا، ئازاد نیم. ناتەوێت ئازاد بی؟ نەخێر. هەستم کرد خەریکە شێت دەبم، هاوارم کرد، تۆ ناتەوێ ئازاد بی؟ نا، نامەوێ، نامەوێ، نامەوێ. سەرۆک. من ئەم شتانە لە ژوورەکەی لولا و لەسەر کاغەزی لولا بۆ تۆ دەنووسم، بۆ خاتری خوا داوا لێ دەکەم چاک ئاگادار بی. من لەو باوڕەدام تەنیا ئەو کەسە مرۆڤە کە دەیەوێ ئازاد بێ. ژن نایەوێ ئازاد بێ. بەم پێیە ئایا ژن مرۆڤە؟ بۆ خاتری خوا زوو وڵامم دەرەوە سەرۆکە دڵسۆزەکەم، من لە ناخی دڵمەوە ماچت دەکەم. دڵسۆزت، ئەلیکسیس زۆربە. کە لە خوێندنەوەی نامەکەی زوربا بوومەوە، ماوەیەک دۆش دامام. نەمدەزانی تووڕە بم، پێبکەنم، یان دەستخۆشی لەم پیاوە کێوییە بکەم کە توێکڵی ژیان واتە مەنتیق و ڕەوشت و ڕاستی شەق دەکا و دەڕواتە نێو جەوهەری ژیانەوە. ئەو هەموو خەسڵەتە بچووکەکان، چەندە بە کەڵکیش بن، لە دەستی داون. تەنیا یەک خەسڵەتی سەخت و گران و ترسناکی بۆ ماوەتەوە، ئەویش بێ ئەوەی بەرەنگاری بکا، بەرەو سنوورەکانی کۆتایی واتە بەرەو هەڵدێری دەبەن. ئەم کرێکارە نەخوێندەوارە کە دەنووسێ لە کاتی هەڵچوون و خرۆشانیدا قەڵەمەکەی دەشکێنێ. هەر وەک مرۆڤە سەرەتاییەکان کە پێستی مەیموونەکەی خۆیان فڕێدا، یان وەک فەیلەسووفە گەورەکان کێشە سەرەکییەکەیان گەمارۆیان داوە و ئەویش وەک مەسەلەیەک تەماشایان دەکا کە پێویستە بە پەلە و هەر ئەو کاتە جێبەجێ بکرێن. ئەو وەک منداڵ هەموو شتەکان بۆ یەکەمین جار دەبینێ. هەمیشە سەرسوڕماوە و پرسیار دەکا. هەموو شتێک لە بەرچاویا موجیزە ئاسایە و هەموو بەیانییەک کە چاو دەکاتەوە و درەخت و دەریا و بەرد و باڵندە دەبینێ، مات و سەراسیمە دەبێ و هاوار دەکا، ئەم موجیزەیە چییە؟ ئەم موجیزەی درەخت و دەریا و بەرد و باڵندانە چین؟ لە بیرمە ڕۆژێک کە پێکەوە بۆ گوندەکە دەچووین، تووشی پیرەمێردێکی لاواز بووین، سواری هێسترێک ببوو. هەر کە زۆربا هێسترەکەی دی، چاوی کردەوە و لێی ڕاما، وا چاوی لەو ئاژەڵە بڕیبوو، کە لادێییەکە ترسا و هاواری کرد. بۆ خاتری خوا چاو بە هێسترەکەمدا هەڵمەهێنە! پیرەمێردەکە نیشانەی خاچی کێشا. من ڕووم لە زۆربا کرد و پێم وت، تۆ چیت لەگەڵ ئەو پیرەدا کردووە وا هاواری لێ هەستا؟ من هیچم لەگەڵدا نەکردووە، تەنیا تەمەشای هێسترەکەیم کرد. تۆش سەیرت لێ نایەت سەرۆک؟ چی؟ کە لە دنیادا شتێک هەیە پێی دەڵێن هێستر؟ ڕۆژێکی دی کە لەسەر کەناری دەریاکە ڕاکشابووم دەمخوێندەوە زۆربا هات و بەرامبەرم دانیشت. سەنتوورەکەی نایە سەر ئەژنۆی و کەوتە ژەندنی. سەرم بەرز کردەوە و لێم ڕوانی، وردە وردە دەم و چاوی گۆڕا. خۆشیەکی سەیری لێ ڕوودا. ملە درێژ و چرچەکەی لێ هەڵبڕی و دەستی بە گۆرانی گوتن کرد. ئاهەنگەکانی مەکدۆنیا، گۆرانییە ناوچەیی و میللیەکان و هاوارێکی وەحشیانە. گەروە مرۆڤییە کە گەڕابۆوە بۆ سەردەمانی پێش مێژوو. بۆ ئەو سەردەمانەی کە هاوار تێکەڵەیەکی بەرز بوو لە هەموو ئەو شتانەی کە ئەمڕۆ ئێمە و مۆسیقا و شیعر و فیکری پێ دەڵێین. هاواری ئاخ ئاخی زۆربە کە لە ناخی ڕۆحییەوە هەڵدەقوڵا، هەموو ئەو توێکڵە تەنکەی کە ئێستا ئێمە ناوی شارستانییەتی لێ دەنێین، دەیدڕی و ڕێگای بۆ ئەو جانەوەرە دڕندە نەمرە، ئەو خوا توکنە، ئەو گۆرێللا ترسناکە خۆش دەکرد کە دەرپەڕێتە دەرەوە. خەڵووزی لینیت، قازانج و زیان، هۆرتانس خانم و بەرنامەکانی ئایندە هەموو کۆتاییان پێ دەهات. ئەو هاوارە گشتی لەگەڵ خۆیدا دەبرد و ئێمە پێویستمان بە هیچ شتێک نەدەما. هەردووکمان بێ جووڵە لەسەر ئەو کەنارەی کریتدا تەواوی تاڵی و شیرینییەکانی ژیانمان لە سینگماندا هەڵدەگرت. ئیدی تاڵی و شیرینی وجوودی نەبوو. خۆر جێگای دەگۆڕی و شەو دادەهات. ورچی گەورە، دب الکبیر، بە دەوری چەقی بێجوولەی ئاسماندا سەمای دەکرد. مانگ هەڵات و بە سەرسامییەوە لەو دوو ئاژەڵە بچووکەی ڕوانی کە لەسەر زیخەکە گۆرانییان دەوت و ترسیان لە هیچ کەسێک نەبوو. زۆربە کە گۆرانییەکان زۆریان زەوق دابوویە، کت و پڕ کەوتە قسە و وتی. هێی هاوڕێ، مرۆڤ گیانەوەرێکی دڕندەیە. کتێبەکانت بخە لاوە، شەرم ناکەی؟ مرۆڤ گیانەوەرێکی دڕندەیە و دڕندەش کتێب ناخوێنێتەوە. کەمێک بێدەنگ ما و کەوتەوە پێکەنین، وتی، تۆ دەزانی خوا چۆن مرۆڤی دروست کرد؟ ئەزانی وشە سەرەتاییەکانی ئەم گیانەوەرە لەگەڵ خوادا چی بوو؟ نا، لە کوێوە بیزانم؟ خۆ لەوێ نەبووم. زۆربا چاوی داگیرسا و هاواری کرد، بەڵام من لەوێ بووم. کەواتە خۆت بیڵێ. زۆربا لەژێر کاریگەری نیوە زەوق نیوە گەپێکدا. دەستی بە گێڕانەوەی چیڕۆکە ئەفسانە ئامێزەکەی دروستکردنی مرۆڤ کرد. باشە سەرۆک گوێ بگرە. سەر لە بەیانییەک خوا زویر و دڵتەنگ لە خەو هەستا. بە خۆی وت، ئاخر من چ خوایەکم؟ کەسێک نییە پیامدا هەڵبدا و سوێندم بە ناوم بخوا. یان بێ تاقەتیم لێ بڕەوێنێ. ئیدی وەک کوندە بە بۆی پیر لە ژیان وەڕس بووم. خوا تفی لە ناو لەپی کرد و قۆڵی کراسی سەر خست. چاویلکەکەی لە چاو نا. چنجێک خۆڵی هەڵگرت و بە تف گرتیەوە تا بوو بە قوڕ. قوڕەکەی تەواو شێلا. مرۆڤێکی لێ دروست کرد، لەبەر خۆرا داینە تا وشک بۆوە. دوای حەو ڕۆژ لەبەر خۆرەکەی هەڵگرت. خۆی گرتبوو، خوا تەماشای کرد، پێکەنی و بە خۆی وت. نەعلەت لە شەیتان! ئەمە بەرازێکە و لەسەر دوو پێ وەستاوە. ئەمە ئەوە نییە کە من دەمویست. بە ڕاستی ئابڕووچوونە. پشت ملی گرت و شەقێکی تێ هەڵدا و وتی، دەی بدە بە قنگتا، چ کارت نییە ئەوە نەبێ بڕۆی و بەچکە بەرازی وەک خۆت بخەیتەوە؟ سەرزەوی بۆ تۆ، بڕۆ خوارێ ون بە. یەک دوو یەک دوو بۆ پێشەوە بڕۆ. بەڵام گیانەکەم ئەو گیاندارە بەراز نەبوو، کڵاوێکی ئاوریشمینی نەرمی لەسەر نا. لاونی و چاکەتێکی دا بە شانیدا، لەسەر خەت پانتۆڵێکی لە پێ کرد و جووتێ سۆڵی گوڵینگە سوور بەسەر پێیەکەوە. بێ لەمانە خەنجەرێکی تیژیشی کردبوو بە قەدیا. بێگومان شەیتان خەنجەرەکەی دابوویە، لەسەری نووسرابوو لە دەستم قوتار نابی. ئەوە مرۆڤە دروستکراوەکە بوو، ئادەم بوو. خوا دەستی دایە کە ماچی بکا، بەڵام ئادەم سمێڵی بادا و وتی، بڕۆ بەولاوە پیرەمێرد، خۆت لادە با بڕۆم. کە زۆربا منی بینی وا خەریکە لە پێکەنینا ڕیخۆڵەم ببڕێ وەستا. برۆی پێکدادا وتی. پێمەکەنە سەرۆک، ئەمەی وتم حەقیقەتە. بەڵام ئاخر تۆ لە کوێوە ئەمە دەزانی؟ من وای هەست پێ دەکەم، خۆ ئەگەر منیش لە باتی ئادەم بوومایە هەر وام دەکرد. من گرەو لەسەر سەری خۆم دەکەم کە ئادەم ئەوەی کردووە. تۆ بڕوا بە قسەی کتێبەکان مەکە و بڕوات بە من بێ. بێ ئەوەی چاوەڕێی وڵامی من بێ، دەستە زلەکانی درێژ کرد و دیسان کەوتەوە ژەندنی سەنتوورەکەی. من هێشتا نامە عەتراویەکەی زۆربام بە دەستەوە بوو کە وێنەی دڵێکی بە تیر پێکراوی تیا کردبوو. هەموو ئەو ڕۆژانەی دەهێنایەوە یاد کە پڕ بوون لە گەوهەری مرۆڤایەتی و من لەگەڵیا و لە پاڵیا گوزەراندبووم. ژیان لەگەڵ زۆربادا چێژێکی تازەی هەبوو. ئیدی تەمەن بەدواداهاتنێکی ماتماتیکیانەی ڕووداو یان مەسەلەیەکی فەلسەفیی بنبەست نەبوو. تەمەن لمێکی گەرمی بێژراوە بوو. من بە خۆشییەوە هەستم پێی دەکرد کە بە نێو پەنجەکانما دەخزێتە خوارێ. لەبەر خۆمەوە وتم، سڵاو، سڵاو لە زۆربا. هەموو ئەو باوەڕە وشک و ڕووتانەی کە لە ناوەوەی مندا دەلەرزین، زۆربا گیانێکی گەرم و ژیانێکی خۆشەویستانەی پێ بەخشین. کاتێکیش ئەوم لا نەبێ، من دیسان دەست بە لەرزین دەکەمەوە. پارچە کاغەزێکم هەڵگرت، کرێکارێکم بانگ کرد و برووسکەیەکی بەپەلەم بەم جۆرە بۆ نووسی، بەپەلە بگەڕێرەوە. دوانیوەڕۆی ڕۆژی شەممە یەکەم ڕۆژی مانگی ئازار بوو. پاڵم دابووە تاوێرە بەردێکەوە و ڕووبەڕووی دەریاکە سەرقاڵی نووسین بووم. ئەو ڕۆژە یەکەم پەڕەسێلکەم دیبوو. زۆری پێ دڵخۆش بووم. نووسینی دژی بوودام بێ هیچ بەرگرییەک دەکەوتە سەر لاپەڕەی کاغەزەکە و خەباتیشم لەگەڵیدا هاوسەنگی تێکەوتبوو. ئیتر پەلەم نەبوو، لە ڕزگاربوونی خۆشم دڵنیا بووم. لەناکاودا بەسەر زیخەکەوە گوێم لە دەنگی پێ بوو. سەرم هەڵبڕی و پیرە فریشتە دەریاییەکەی خۆمانم بینی. خۆی ڕازاندبووە، وەک کەشتییەکی کۆن بە هەناسەبڕکێ بە درێژایی کەنارەکەدا دەهات. وەک نیگەرانی شتێک بێت، بە پەرۆشەوە هاواری کرد، نامە هاتووە؟ بە پێکەنینەوە وەڵامیم دایەوە، بەڵێ. لەبەری هەستام و پێشوازیم لێ کرد، وتم، زۆر شتی لەبارەی تۆوە تیایە. ڕۆژ و شەو لە بیری تۆدایە، نووسیوێتی خەو و خۆراکی لێ بڕاوە و ئیدی بەرگەی دووری ناگرێ. ژنی داماو کە هەناسەی لێ بڕابوو وتی، هەر ئەوەندەی وتووە؟ دڵم پێی سووتا، نامەکەم لە گیرفانم دەرێنا و خۆم وا نیشان دا کە بۆی دەخوێنمەوە. پیرە فریشتەی دەریا دەمی بێ ددانی کردەوە. چاوە بچووکەکانی هێنا و برد، هەناسەی لە خۆی بڕی و هەموو گیانی بوو بە گوێ. من هەروا بە سەرزارەکی دەستم بە خوێندنەوە کرد، کە بە دەستی ئەنقەست گیرم دەکرد، وام پیشان دەدا ناتوانم نووسینەکە باش بخوێنمەوە. سەرۆک، دوێنێ چوومە چێشتخانەیەکی ئاسایی بۆ ئەوەی نانی نیوەڕۆ بخۆم، زۆرم برسی بوو. لە پڕا کچێکی جوان زۆر شۆخ و شەنگ خۆی بە ژووردا کرد. خوایەک بوو بۆ خۆی، ئای خوا چەند لە بۆبۆڵینای خۆمی دەکرد، یەکسەر فرمێسکی وەک کانی لە چاوما تەقی و گەرووم گیرا. وام لێهات نەتوانم تیکەیەک قووت بدەم. هەستام، پارەی خواردنەکەم دا و ڕۆیشتم. منێک کە بە دەگمەن قەدینیم وەبیر دێتەوە، ئەوەندە بە شەوق و شوورەوە دەرپەڕیم، سەرۆک، کە یەکسەر بەرەو کڵێسەی قەشە میناس چووم تا مۆمێکی بۆ دابگیرسێنم. هەر بەم دوعا خوێندنەوە وتم، حەزرەتی قەشە میناس، کارێ بکە هەواڵی خۆشم لە فریشتە خۆشەویستەکەمەوە پێ بگا، کارێ بکە لە زووترین کاتدا باسکمان لێک وەربێ. هۆرتانس خانم کە ڕووی لە شادییە دەدرەوشایەوە، دایە قاقای پێکەنین. من کە وەستابووم تا هەناسەیەک تازە بکەمەوە و درۆی نوێی بۆ هەڵبڕێژم، لێم پرسی، بۆ پێدەکەنی ئازیز، بۆ پێدەکەنی؟ ئەو قسانە بە پێچەوانەوە من دەهێننە گریان. هەر بەدەم پێکەنینەوە وتی. ئەگەر دەزانی، ئەگەر دەزانی. چی؟ چی دەزانم؟ باسکمان، ئەو زۆڵە مەبەستی لە باسکمان قاچە، کە بە تەنیا دەبیت بە قاچمان دەڵێ باسکمان. باسکمان لێک وەربێ یانی. تۆ گوێ لە پاشماوەکەی بگرە گیانە، تا سەرت سوڕ بمێنێ. کەوتمە لاپەڕە هەڵدانەوە و دیسان وام بۆ دەرخست کە نامەکە دەخوێنمەوە. ئەمڕۆش بە بەردەمی دوکانی سەرتاشێکدا تێپەڕیم. لەو کاتەدا کابرای سەرتاش تەشتی پڕ لە ئاو و سابوونەکەی لە دەرەوە دەڕشت. بۆنێکی خۆش هەموو کۆڵانەکەی پڕ کرد. دیسان کەوتمەوە بیری بۆبۆڵینا و دەستم بە گریان کرد، سەرۆک! من ئیتر ناتوانم بەرگەی دوورییەکەی بگرم. بێگومان شێت دەبم و سەیریش ئەوەیە کە شیعرم بۆ وتووە. پێرێ خەوم لێ نەکەوت. شیعرێکم پیا هەڵدا، داوات لێ دەکەم بۆی بخوێنیتەوە تا بزانی لە چ خەم و ئازارێکدام. ئاخ! خۆزگە دەمتوانی من و تۆ لە سەر ڕێگایەکدا پێک بگەیشتینایە، ڕێگایەکی هەن فراوان کە خەم و ئازارەکانمان بگرێ. من ئەگەر تیکە تیکەش بم، یان بە تەور ورد وردم کەن، ئێسقانە وردکراوەکانم هەر بەرەو لای تۆ دێن. هۆرتانس خانم بە چاوە مات و نیوە بەسراوەکەیەوە شاد و مەست لە ناخی دڵەوە گوێی گرتبوو. تەنانەت شریتە باریکەکەی دەوری ملیشی کە هەناسەی بە تەنگ هێنابوو لابرد و چرچ و لۆچەکەی ئازاد کرد. پێدەکەنی و بێدەنگ دەبوو. وات هەست دەکرد کە بیری بە خۆشی و شادییەوە لە دونیایەکی زۆر دووردا هەڵدەفڕێ. مانگی مارت سەوزەگیای تازە، گوڵی وردی سوور و زەرد و خەنەیی و ئاوی شیرین و زوڵاڵ، قووە سپی و ڕەشەکان پۆل پۆل دەیانخوێند و جووتیان دەگرت. قووە سپییەکان مێ بوون، ڕەشەکان نێر. دەنووکە نیوەکراوەکەیان ئەرخەوانی. مارماسیە شینەکان بە بریسک و لە ئاوەکە دەهاتنە دەرێ و لەگەڵ زەردمارە گەورەکاندا لە یەکتر دەئاڵاند و دەئاڵاند. هۆرتانس خانم گەڕابۆوە. تەمەنی 14 ساڵی و لە ئەسکەندەریە و بەیرووت و ئەزمیر و کۆستەنتینیەدا، بەسەر مافوورەکانی خۆرهەڵاتەوە، پاشان لە کریت و لەسەر دەماخەی بە ورشە و پرشەی کەشتیەکاندا سەمای دەکرد. ئێستا باشی لە بیر نەماون، هەموو شتێک لە زەینیدا تێکەڵ و پێکەڵ بوون، سنگی بەرز دەبۆوە و کەنارەکان دەکرانەوە. لەپڕ ئەو کاتەی کە ئەو سەمای دەکرد، دەریا پڕ بوو لەو کەشتیانەی کە پێشەوەیان ڕەنگی ئاڵتونی و دواوەیان پڕ بوو لە خیوەتی ڕەنگاوڕەنگ و ئاڵای ئاوریشمین. لە خیوەتەکاندا ئەو پاشایانە بەدەردەکەوتن کە گوڵینگەی زێڕینیان بە تەڕبووشی سوورەوە بوو. ئەو بەگە پیر و دەوڵەمەندانەش کە دەچوونە زیارەت و دەستیان پڕ بوو لە دیاری بەنرخ، ئەو کوڕ و کاڵە بەگزادانەش کە خەفەتبار بوون، هەروا کەشتیوانەکان بە کڵاوی سێگۆشەی بریسکەدار و دەریاوانەکان بە یەخەی سپی ورشەدار و پانتۆڵی هەراویانەوە وەدەردەکەوتن. کریتیە لاوەکانیش پانتۆڵی فش و فۆڵی شینیان لە پێدا و پێڵاوی زەرد و دەستە سڕێکی ڕەشیشان بە سەر سەریانەوە بەستبوو. هەر لەو کەشتیانەدا زۆربای بە توانا و هەیکەل کە هەوەسبازی لاوازی کردبوو، ئەنگوستیلەیەکی گەورەی دەستگیرانی لە پەنجەدا و تاجە گوڵینەیەکی نارنجی بە سەر قژە ماش و برنجییەکەیدا کردبوو. هەموو ئەو پیاوانەی کە لە تەواوی تەمەنی پڕ لە کارەساتیدا خۆشەویستی لەگەڵدا کردبوون لەوێ بوون. تەنانەت ئەو بەلەمەوانە پیر و کۆمەی کە ددانەکانی پێشەوەی کەوتبوون و شەوێک بە بەلەمەکەی لە ئاوەکانی کوستەنتینیەدا گێڕابووی. شەو داکەوتبوو، هیچ کەسێک نەیدەبینین، تێکڕا هەموویان دەهاتنە دەرێ. هەر لەوە لەو کاتەدا و لە دوایانەوە مارماسی و مارەکان و قووەکان جووت دەبوون. پیاوەکان دەهاتنە دەرێ و چۆن مارە عاشقەکانی وەرزی بەهار کە لە یەکدی دەئاڵێن و دەفیشکێنن، ئەمانیش وەک هێشوو پێکەوە دەنووسان. لە ناوەڕاستی ئەو هێشوانەدا هۆرتانس خانم 14 ساڵە، 20 ساڵە، 40 ساڵە، 60 ساڵە، سپی و سەرتاپا ڕووت و بە ئارەقە تەڕبوو، بە لێوە نیوە کراوەکانیەوە کە ددانی ورد و تیژی دەردەخستن، بێ جووڵە و بێ ئەوەی تێر بخوا، بە مەمکە قوتەکانیەوە فیکەی لێ دەدا. هیچ یەکێک لەو عاشقانە نە ون ببوون و نە مردبوون. هیچ یەکێک لەو عاشقانە نە ون ببوون و نە مردبوون. هەموویان لە نێو سنگە چەق و داچەقیوەکەی ئەودا بە بەرگی شڕەوە زیندوو ببنەوە. دەتوت هۆرتانس خانم کەشتییەکی گەورەی سێ ئەستووندەگی بووە و هەموو عاشقەکانی لە ماوەی ئەو 45 ساڵی کارکردنەیدا پێیدا سەرکەوتوون و ئەمبار و سەکۆ و گوریسیان تیا گرتووە. ئەویش بە هەزار کونەوە، کە هەزار جار ئەو کونانە بە قیڕ گیرابێتن، بەرەو دوا بەندەر کە زۆر دەمێک بوو شەیدای ئەوە بوو پێی بگا، واتە شووکردن، ڕێگای ناو ئاوی دەبڕی. زۆرباش بە هەزار دەم و چاوی جیاوازەوە، تورک، مەغریبی، ئەرمەنی، عەرەب، یۆنانی و. هەتا دوایی، هۆرتانس خانم لە ئامێزی دەگرت، وەک ئەوەی هەموو ئەو کاروانە پیرۆزە بێ کۆتاییەی لە ئامێز گرتبێ. پیرە فریشتەی دەریا هەستی بە وەستانی من کرد، لە پڕا خەونەکانی شلوێ بوون. پێڵوە قوڕسەکانی بەرز کردەوە و لەگەڵ ئەوەدا کە بە پەرۆشەوە لێوی دەلێسایەوە، وەک لۆمەکردنێک لە بەرخۆیە وتی. هیچی تری نەوتووە؟ لەمە زیاتر چیت دەوێ هۆرتانس خانم؟ ئەی نابینی هەموو نامەکە هەر باسی تۆیە؟ بڕوانە، چوار لاپەڕەی تەواو، لە سوچێکیشدا وێنەی دڵێکی تیرلێدراوی تیایە. زۆربا دەڵێ خۆی وێنەکەی کێشاوە. بڕوانە چۆن خۆشەویستی دڵی زۆربای ئەو دیو ئەو دیو کون کردووە. لە داوێنی نامەکەشدا دوو کۆتر یەکدی ماچ دەکەن و بەسەر باڵیانەوە بە پیتی زۆر ورد و نادیار بە مەرەکەبی سوور و دووناو نووسراوە کە دەستیان لە ملی یەکدایە. هۆرتانس زۆربا. نە کۆترێک لە ئارادا بوو، نە نووسراوێک، بەڵام چاوە بچووکەکانی پیرە فریشتەی دەریا پڕ ببوون لە فرمێسک و هەرچییەکی پێ خۆش بوایە دەیبینی، بێ ئەوەی تێری لەو قسانە خواردبێ وتی. هیچی تر نەماوە؟ ئیتر هیچی دی نەماوە؟ هەموو ئەم قسانە، باسکەکان و سابوونی سەرتاشخانە و کۆترە بچووکەکان، وشەگەلێکی جوان و قەشەنگ بوون، بەڵام بایەک بوون و تێدەپەڕین. عەقڵی ژنانەی واقیعبینی ئەو شتێکی دەویست کە زیاتر هەستی پێ بکرێ و دڵنیاکەریش بێ. ئەو لە درێژایی تەمەنیا گەلێک قسەی وا جوانی بیستبوو، بەڵام چ سوودێکی لێ دیبوون؟ تازە دوای ئەو هەموو ساڵی ڕەنج و ناخۆشیە تەنیا و تەنیا ماوەتەوە. پاشان بە ئاوازێکی سەرکۆنەکردنەوە وتی. هیچی تر نییە؟ هیچ؟ وەک مێچکە ئاسکێکی گیرخواردوو وای لە چاوم ڕوانی کە دڵم پێی سووتا، وتم. بۆ؟ شتێکی زۆر زۆر گرینگتری وتووە هۆرتانس خانم، هەر لەبەر ئەوە هێشتوومەتەوە بۆ دوایی. هەناسەیەکی هەڵکیشا وتی، چی؟ نووسیویەتی کە گەڕایەوە، خۆی بەسەر دەست و پێی تۆدا دەخات تا بە چاوی فرمێسکاوییەوە داوای ئەوەت لێ بکا ببیتە هاوسەری. وا دیارە سەبر و ئارامی لێ هەڵگیراوە، دەیەوێ بتکاتە ژنە چکۆڵەکەی و ببێتە هۆرتانس خانم زۆربە، بۆ ئەوەی هەرگیز لە یەکدری جیا نەبنەوە. ئەمجارەیان چاوە بچکۆڵە نمناکەکانی بە ڕاستی کەوتنە فرمێسک ڕشتن. ئەمە ئەوپەڕی بەختەوەری ئەو و ئەو بەندەرەش بوو کە بە تەواوی ئارەزوویەوە دەیویست پێی بگا. هەموو حەسرەتی ژیانی ئەو بوو خەیاڵی ئارام بێ و لەسەر پێخەفێکی حەڵاڵ ڕاکشێ و ئیتر هیچی دی. بە دەستی چاوی گرت و بە ویقار و تەوازوعێکی ژنێکی خانەدانانەوە وتی. باشە قبوڵمە، بەڵام تکایە بۆی بنووسە کە لێرە لەم گوندەدا تاجە گوڵی نارنج دەست ناکەوێ و پێویستە خۆی لە کاندییەوە بیهێنێ، دوو مۆمی سپیش بە قردێلەی گوڵڕەنگەوە، بادەمی برژاویش بێنێ، کراسێکی سپی بووکێنی و گۆرەوی ئاوریشم و دەمپاییەکی حەریرشم بۆ بکڕێ، لێفە و مەلافەی خۆمان هەیە، هەروا تەختی خەویشمان هەیە. لیستی داواکانی ڕێکخست و ئیدی لای وابوو کە بۆ لەوە و دوا مێردێکی پیاوی ماڵی دەبێ و هەموو داواکارییەکانی بەجێ دێنێ. لە پڕا هەستا و وەک ژنێکی مێردکردووی بە ویقار وتی. پێشنیازێکم بۆ تۆ هەیە، پێشنیازێکی جددی. تۆزێک شڵەژا و وەستا. بیڵێ هۆرتانس خانم، من لە خزمەتتدام. من و زۆربا پەیوەندیمان لەگەڵ تۆدا هەیە. تۆ پیاوێکی دڵسۆزیت و پشتمان لە زەوی نادەی. دەبیتە شایەتی مارە بڕینمان؟ من موچڕکێکم پیا هات. کۆن لە ماڵی ئێمەدا کارەکەرێکی پیر هەبوو، ناوی دیاماندۆلا بوو. تەمەنی لە 60 ساڵ تێپەڕی کردبوو. قەیرە کچ بوو. بەهۆی ئەوەوە کە هەر شووی نەکردبوو، نیوە شێت و ڕکن و لەشیشی تەواو داکەوتبوو. بێ سینگ و مەمک و سمێڵیشی لێ ڕوابوو. ئەم ژنە عاشقی میتسۆی شاگرد دوکاندارێکی گەڕەک بوو. میتسۆ مێردمنداڵێکی دێهاتی چڵکن بەڵام بە ڕەنگ و ڕوو بوو. هێشتا خەتی نەدابوو. ژنە هەموو یەکشەمووانێک لە کوڕەی دەپرسی. تۆ کەی لەگەڵ مندا زەماوەند دەکەی؟ زووکە، بمهێنە، تۆ چۆن خۆتت بۆ دەگیرێ؟ من ئیتر ناتوانم. شاگردەکە زۆڵانە سەری دەنایە سەری و نەیدەویست مشتەرییەکەی لێ دەست بچێ. لە وڵامدا دەیوت. منیش ئارامم لێ بڕاوە. دایماندۆللای خۆشەویستم، منیش لەمە زیاتر ناتوانم، بەڵام دەبێ تۆ خۆگر بی. ماوەیەک دان بە خۆتا بگرە تا منیش سمێڵم بێت. بەم جۆرە ساڵانێک تێپەڕین و دیاماندۆلای پیرەژن هەر چاوەڕوانی بوو. دەمارگیرییەکەی کەم بۆوە، سەرئێشەکەی هێور بوو، لێوە بەبارەکانی کە هەرگیز تامی ماچیان نەچەشتبوو، کەوتنە خەندە. ئیدی لە جاران چاکتر جلی دەشوشت، کەمتر قاپی دەشکاند و خواردنیشی نەدەسووتاند. شەوێک لە پەناوە پێی وتم. سەرۆکە چکۆڵەکەم، تۆ ئامادەیت ببیتە شایەتی مارە بڕینەکەمان؟ ئەمەندەم بەزەیی پیا هاتەوە، قوڕگم پڕ بوو لە گریان، پێم وت، بێگومان ئامادەم، دیاماندۆلا. ئەم ڕووداوە گەلێکی ئازار دابووم، بۆیە کە هۆرتانس خانم هەمان ڕستەی دووبارە کردەوە، موچڕکێکم پیا هات و وڵامیم دایەوە. بێگومان ئامادەم هۆرتانس خانم. ئەوە شانازییە بۆ من. هۆرتانس خانم هەستا، چەند تاڵە موویەک کە لە کڵاوەکەیەوە هاتبوونە دەرێ چاکی کردن. زمانی بە لچ و لێویا گێڕا و وتی. شەو باش هاوڕێم، شەو باش، هیوادارم هەرچی زووتر بگەڕێیتەوە لامان. چاوم لێ بوو بە لەنجەولار دوور دەکەوتەوە و قەد و باڵا کەنەفتەکەی وەک کچی 14 ساڵ با دەدا، شادومانی باڵی پێوە گرتبوو. دەمپاییە کۆن و هەڵگەڕاوەکانی چاڵی بچووک بچووک و قووڵیان بەسەر لمەکەوە جێ دەهێشت. هێشتا باریکە ڕێگاکەی نەبڕیبوو کە دەنگی شیوەن و هات و هاوار بەرز بۆوە. من هەستام و ڕامکرد. لە خوارەوە بەرامبەر کەناری دەریا ژنان دەگریان. وەک شەپۆڕ بۆ مردوویەک بگێڕن وابوو. چوومە سەر بەردێک و کەوتمە تەمەشاکردن. لە گوندەکەوە پیاو و ژن بە ڕاکردن دەهاتن و لە دواشیانەوە سەگەکان دەوەڕین. دووسێ سواریش لە پێشەوە دەیانئاژووت و هەورێکی تاریکی تۆز و خۆڵیان بەرز کردبۆوە. بە خۆم وت بێگومان کارەساتێک ڕوویداوە، بە پەلە بەرەو کەنارەکە داکشام. هەرا و زەناکە تا دەهات زیاتر دەبوو. لەو خۆر ئاوابوونەدا دووسێ پەڵە هەوری گوڵ ڕەنگی بەهاری بە ئاسمانەوە کڕ ببوون، گەڵای سەوز دار هەنجیری پاکیزەی پیرۆزی تەواو داپۆشیبوو. لە ناکاو هۆرتانس خانم بینی کە بە قژی ئاڵۆز و هەناسە بڕکێوە دەگەڕایەوە. تاکێک لە دەم پێیەکانی لە پێ هاتبووە دەرێ و بە دەستیەوە گرتبوو. بە دەم ڕاکردنەوە دەگریا و هاواری دەکرد. خواگەی من! خواگەی من! کە منی دی سڵەمیەوە و لەوەدا بوو بە سەرما بکەوێ. گرتم و لێم پرسی، بۆ دەگریەی؟ چی ڕووی داوە؟ یارمەتیم دا تا دەمپاییە کۆنەکەی لە پێ بکاتەوە. من دەترسم! دەترسم! لە چی؟ لە مردن! دۆخەکە بۆنی مەرگی لێ دەهات و ترسێک چۆکی لەسەر ئەو ناوە دانابوو. من باڵی شل و شادی هۆرتانسم گرت، بەڵام ئەو لەشە داکەوتە و پیرە، بەرگری دەکرد و دەلەرزی. دیسان هاواری لێ هەستا. نامەوێ! نامەوێ! ئەو داماوە زۆر لەو ناوچەیە دەترسا کە مەرگی لێ نزیک کەوتبۆوە. نەکا ئیزرائیل لەوێ نزیک بێتەوە و ئەمی بیر بکەوێتەوە. ئەویش وەک پیرەکانی دی دەیویست لە پاڵ گژ و گیاکاندا خۆی بشارێتەوە و ڕەنگی سەوز لە خۆی بگرێ. یان لە زەوییەکدا خۆی وەشارێ. ڕەنگە ئەسمەرە تۆخەکەی لە خۆی بگرێ، بۆ ئەوەی ئیزرائیل نەتوانێ لێکیان جیا بکاتەوە. سەری کێشابۆوە ناو دەفەشانە بەخۆ و کۆمەکەیەوە و دەلەرزی. تا نزیک دار زەیتوونەکە خۆی بەکێش کرد. باڵاپۆشە پیناوییەکەی کردەوە وتی. بیدە بە سەرما هاوڕێ، دامپۆشە، بڕوانە بزانە چی ڕووی داوە. سەرماتە؟ سەرمامە، دامپۆشە. هێندە شارەزایانە دامپۆشی کە لەگەڵ زەوییەکەدا جیا نەدەکرایەوە. پاشان ڕۆیشتم، وردە وردە لە کەنارەکە نزیک کەوتمەوە و وام لێهات شیوەنگێڕەکان بناسم. میمیتۆ بە دەم ڕاکردنەوە بە بەردەمما تێپەڕی، هاوارم لێ کرد، چی ڕوویدایە میمیتۆ؟ بێ وەستان وڵامی دامەوە. خۆی خنکاندووە، لە ئاودا خۆی خنکاندووە. کێ؟ پاڤڵی کوڕی مافراندۆنی. بۆ؟ بێوەژنەکە. ئەم وشەیە هەر بە ئاسمانی ئەو خۆراوابوونەوە بەستی و لە پڕا لەشی نەرم و پڕ لە مەترسی بێوەژن کەوتە بەرچاو. من گەیشتمە لای ئەو تاشەبەردانەی کە هەموو خەڵکی گوندی لێی کۆببوونەوە. پیاوان بە سەری ڕووتەوە بێدەنگ وەستابوون. ژنان لەچکیان لێ کەوتبووە سەر شان. قژیان دەڕنییەوە و هاوار و قیژەیان بوو. جەستەیەکی ڕەنگ بوردی هەڵاوساو لەسەر چەوەکە دانرابوو. مافراندۆنی پیر بێ جووڵە بەسەر لاشەکەوە بوو، تەماشای دەکرد. دەستی ڕاستی نابووە سەر دارەکەی دەستی و بە دەستی چەپیشی ڕیشە خۆڵەمێشیە لوولەکەی خۆی گرتبوو. لە پڕا دەنگێکی بەرز لە ناو خەڵکەکەوە هەستا وتی. نەفرەتت لێ بێ ژنی تاوانبار! خوا تۆڵەی ئەم تاوانەت لێ بکاتەوە! ژنێک گوڕی دایە خۆی و هەستایە سەر پێ. ڕووی لە پیاوەکان کرد و گوتی. یەعنی لە ناوتاندا پیاوێک نییە سەری ئەم ژنۆکەیە بخاتە سەر ئەژنۆی و وەک کارە کۆرپە گۆشاوگۆش سەری ببڕێ؟ ئەخ! ترسنۆکینە! پیاوەکان تەماشایان دەکرد، ئەویش بێدەنگ و هێدی تفێکی بۆ هەڵدان. کۆندۆ مانۆلیۆ کە چایەچی بوو، هاواری بەسەر ژنەکاندا کرد. سوکمان مەکە دیلکترینا، نابێ سوکمان بکەی، لە گوندەکەماندا پیاوی ئازا زۆرە، دەیبینی؟ من خۆم بۆ نەگیرا و دەنگم لێ هەڵبڕین. ئەمە شەرمە برادەران، ئەو ژنە داماوە چ تاوانێکی کردووە؟ ئەمە قەدەری خوایە، ئەی ئێوە لە خوا ناترسن؟ کەس وەڵامی نەداوە. مانولاکسی ئامۆزای خنکاوەکە لە شەکەتەکەی دانەواند و لاشەکەی هەڵگرت. یەکەم کەس بوو بەرەو گوندەکەیان بۆوە. ژنان دەیان لاواندەوە، دەم و چاوی خۆیان دەڕنی و قژیان دەسکەنە دەکرد. کە بینیان وا لاشەکە دەبەن، خێرا کەوتنە دوایان تا بیانگەنێ. بەڵام مافراندۆنی پیر دارەکەی دەستی هەڵبڕی و ئاماژەی دوور کەوتنەوەی کردن. ئەوان کەوتنە کەنار خۆی و بووە سەردەستەیان. ژنان هەر بەدەم شیوەن و گریانەوە کەوتنە دوای، پیاوان لە دواوە بێدەنگ دەڕۆیشتن. هەموو لەو دونیا نیوە تاریکەی ئێوارەدا ون بوون و جارێکی تر دەنگی هەناسەی ئارامی دەریا کەوتەوە بەر گوێ. من تەماشای ئەملا و ئەولای خۆم کرد، بە تەنیا مابوومەوە. بە خۆم وت، منیش دەگەڕێمەوە ماڵەکەم. ئەمڕۆش بەشی خۆم خەم و ئازارم هەبوو. بەدەم بیرکردنەوە و خەفەتەوە لاڕێکەم لەبەر گرتەوە. ئافەرینم لەو خەڵکە کرد کە ئاوا بە گەرمی و پەرۆشەوە تێکەڵی ئازارە مرۆڤایەتییەکان دەبن. هۆرتانس خانم، زۆربا، بێوەژنەکە و پاڤلی نەگبەتیش کە بۆ نەهێشتنی ئازارەکانی خۆی، خۆی فڕێدایە نێو دەریاوە. دیلیکترینا کە هاواری دەکرد بێوەژنەکە سەرببڕن، مافراندۆنیش کە نەیدەویست لەبەر چاوی خەڵکی بگری، یان تەنانەت قسەیش بکات. تەنانەت من بێ توانا و عاقڵ بووم. نە خوێنم جۆشا، نە کەسم لەبەر هەرا و زەناکەی خۆش دەویست و نە ڕقم لە کەس بوو. ئێستا پێم خۆش بوو گیروگرفتەکە هێور بکەمەوە و هەموو تاوانەکان نامەردانە بخەمە گەردەنی قەدەرەوە. لە نێو تاریک و ڕوونی خۆراوادا ئاپۆ ئاناگۆستیم بینی کە هێشتا لەوێ لەسەر بەردێک دانیشتبوو. چەناگەی نابووە سەر دارە درێژەکەی و تەماشای دەریای دەکرد. بانگم لێ کرد، گوێی لێ نەبوو. لێی نزیک کەوتمەوە بینیمی. سەری لەقاند و لەبەر خۆی وتی. مرۆی نەگبەت، ئەوا لاوێکی تریش لە دەست چوو. بەدبەخت. لەوە زیاتر نەیتوانی خەم و ئازار هەڵبگرێ. خۆی فڕێدایە ئاوەوە و خنکا. ڕزگاری بوو. ڕزگاری بوو؟ بەڵێ، ڕزگاری بوو کوڕم، ڕزگاری بوو. ئیدی ژیان بۆ ئەو چ کەڵکی هەبوو؟ ئەگەر بێوەژنەکەی بهێنایە، زۆری نەدەبرد قسە و قسەڵۆک دەستی پێ دەکرد و ڕەنگە سووک و ڕیسواشی بەدوادا بهاتایە. ئەم ژنە سووکە هەر دەڵێی مایینە. هەر کە چاوی بە پیاوێک دەکەوێ دەحیلێنێ. ئەگەر نەشیهێنایە ئەویش هەر دەبووە داخ و حەسرەتێکی ژیانی و وای بیر لێ دەکردەوە کە بەختەوەرییەکی گەورەی لە دەست چووە. پێشەوەی گەرداو و پشتیەوەی هەڵدێر. وا مەڵێ ئاپۆ، هەر کەسێک گوێی لەم قسانەت بێ ئومێدبڕ دەبێ. نا باوکە، مەترسە. بێجگە لە تۆ کەس لێرە نییە گوێی لەم قسانە بێ. تازە ئەگەر گوێشیان لێ بێ بڕوا ناکەن. بڕوانە، تا ئێستا کەس هەبووە لە من بەختەوەرتر؟ من خاوەنی کێڵگە، ڕەز، بێستانی زەیتوون و خانووی دووقات بووم. دەوڵەمەند بووم. ژنێکم خۆشویست و. زۆرم خۆشویست. چاک و گوێڕایەڵ و هەر کوڕیشی بۆ دەهێنام. هەرگیز نەمدیوە ئەو ژنە سەر هەڵبڕێ و ڕوو بە ڕوو تەماشام بکا. مناڵەکانیشم هەموو باوکێکی باشی خێزانەکانیانن. من هیچ گلەییەکم نییە. نەوەی زۆریشم هەن. ئیدی چیم بوێ؟ ڕەگی من لە قووڵاییدایە، بەڵام ئەگەر بڕیار بێ سەرلەنوێ ژیان دەست پێ بکەمەوە، وەک پاڤلی بەردێک لە ئەستۆم دەبەستم و خۆم دەهاومە دەریاوە. تەنانەت بۆ ئەوانەش کە بەختەوەرن، ژیان هەر سەختە، بەڵێ، بەڵێ. ئەم ژیانە سۆزانییە زۆر دڵڕەقە. بەڵام ئاپۆ، تۆ لە چیت کەمە و گلەیی لە چی دەکەی؟ پێم وتیت هیچ کەم و کەسرێکم نییە، بەڵام تۆ بڕۆ و لە دڵی مرۆڤ بپرسە. کەمێک بێدەنگ بوو، جارێکی تر لە دەریاکە ورد بۆوە، کە تاریکی چەتری لەسەر هەڵدابوو. پاشان بە دەم ڕاوەشاندنی دارەکەی دەستیەوە وتی. چاکە پاڤلی، تۆ کارێکی باشت کرد. لێگەڕێ با ژنان قیژە و هاواری خۆیان بکەن. ئەمانە ژنن و عەقڵ و هەستیان نییە. تۆ ڕزگارت بوو پاڤلی. باوکیشت ئەمە دەزانێ. هەر لەبەرئەوەشە کە ئاخت بۆ هەڵناکێشێ. تەماشای ئاسمان و چیاکانی کرد کە وردە وردە تاریکی هەمووی دادەپۆشین، وتی، ئەمەش شەو، چاکترە بگەڕێینەوە ماڵێ. کت و پڕ وەستا، وەک لە هەموو قسەکانی پەشیمان بووبێتەوە وابوو، یان پەردەی لەسەر ڕازێکی گەورە لابردبێ، ئێستا بیەوێ بەسەری بکاتەوە. دەستە ڕەق هەڵاتووەکانی نایە سەر شانم و بە زەردەخەنەوە گوتی. تۆ گەنجیت، گوێ لە قسەی پیرەکان مەگرە، ئەگەر دنیا گوێی بۆ قسەی پیرەکان ڕابدێرایە ئێستا وێران ببوو. کە بێوەژنێک هاتە سەر ڕێت، بپەڕە سەری، ژن بهێنە و نەوە بخەرەوە. هیچ لەمە دوودڵ مەبە. هەموو ئەم سەرێشانە بۆ لاوەکانە. کە گەیشتمەوە کوختەکەم، ئاگرم کردەوە و چای ئێوارەم لێنا. ماندوو و برسی بووم. چڵێسانە دەستم بە خواردن کرد، بە تەواوەتی خۆم دایە دەست ئەو چێژە ئاژەڵییە. لەناکاو میمیتۆم بینی سەرە بچووک و پانەکانی لە پەنجەرەکەوە هێنایە ژوورەوە. من لەو کاتەدا لەسەر ئەژنۆ دانیشتبووم و نانم دەخوارد. تەماشای کردم. زەردەخەنەیەکی زۆڵانەی بۆ کردم. بۆ هاتووی میمیتۆ؟ سەرۆک لای بێوەژنەکەوە شتێکم بۆ هێناوی شتێک، زەمیلەیەک پرتەقاڵ. وتی ئەمە دوا بەرهەمی باخەکەیەتی. من پەشۆکان پێم وت لای بێوەژنەکەوە؟ جا بۆ میوەم بۆ دەنێرێ؟ دەیوت لەبەر ئەو قسە باشانەی ئەم ئێوارە بە خەڵکی گوندی وتبوو. کامەیە قسەی باش؟ من ئیدی نازانم، من تەنیا ئەوەم لەسەرە ئەو چی وتووە دووبارەی بکەمەوە. زەمیلە پرتەقاڵەکەی ڕوو کردە سەر تەختەی نووستنەکەم. ناو کوختەکە پڕ بوو لە بۆنی خۆش. پێی بڵێ زۆر سوپاسی دیارییەکەی دەکەم. با ئاگاشی لە خۆی بێ. دەبێ ئاگای لە خۆی بێ و لە ناو دێدا دەرنەکەوێ، تێگەیشتی؟ پێی بڵێ تا ماوەیەک با هەر لە ماڵەوە بێ. تا ئەم پێشهاتە لە بیر دەکرێ. تێگەیشتی میمی تۆ؟ هەر ئەوەندە سەرۆک؟ بەڵێ هەر ئەوەندە بڕۆرەوە. میمیتۆ چاوێکی هەڵتەکاند وتی وتت هەر ئەوەندە؟ ئیدی وەلبا؟ ئەو ڕۆیشت، پرتەقاڵێکی ئاودارم پاک کرد کە بە شیرینی هەنجوین دەچوو. پاڵکەوتم و نوستم. لە خەوما هەموو شەوەکە لە ژێر دار پرتەقاڵدا پیاسەم دەکرد. گڕەیەک هەڵی دەکرد، سنگە ڕووتەکەم پڕ دەبوو لە هەوا. چڵە ڕیحانەکەم نابووە پشت گوێم. لاوێکی گوندی تەمەن 20 ساڵان بووم و لە باخی پرتەقاڵدا پیاسەم دەکرد و فیکەم دەکێشا و چاوەڕێ بووم. چاوەڕێی کێ بووم؟ نازانم. بەڵام لە خۆشیاندا دڵم دەیویست بوەستێ. سمێڵم بۆ سەرەوە بادەدا. بە درێژایی ئەو شەوە لە ژێر دار پرتەقاڵەکاندا گوێم بۆ دەریاکە ڕادێرابوو کە وەک ژنێک هەناسەی هەڵدەکێشا. ئەو ڕۆژە ڕەشەبایەکی گەرم و توند لەو بەری دەریاوە لە بیابانە لماوییەکەی ئەفریقاوە هەڵی کردبوو، هەورگەلێک کە لە وردە لم پێک هاتبوو، وەک گەردەلوول کەوتبووە ئاسمان و گەروو سییەکانی مرۆڤی پڕ دەکرد. ددانی بە جیڕەجیڕ دەهێنا و چاوی دەسووتاندەوە. دەبوو دەرگا و پەنجەرەکان خڕ دابخەین تا ئەو تیکەنانەی دەیخۆین تۆز و خۆڵی لێ نەنیشێ. هەوا خەفەکەر بوو. لەو ڕۆژانەدا کە ئاوگەی ڕووەک بەرەو سەرەوە دەهات و لەشی مرۆڤ تەمەڵی و داهێزران دایدەگرت، منیش کەوتبوومە ژێرباری تەمەڵی و بێتاقەتی وەرزی بەهارەوە. واتە دووچاری ماندووبوون، سنگگیران، مێروولەکردنی هەموو لەش هاتبووم و حەزم، حەز یان یادەوەری، لە خۆشێکی سادە و فراوان بوو. بە لاڕێ بەردەلانییەکەی نێو چیادا بەڕێکەوتم. لە پڕا حەزی ئەوەم لا جوڵا بڕۆمە شارۆچکە کۆنەکەی مینوان کە دوای سێ 4000 ساڵ تازە لە ژێر خاکەوە سەری دەرێنابوو. وا ئێستا لە ژێر خۆرە ئەویندارەکەی کریتا خۆی گەرم دەکاتەوە. بە خۆم دەوت ڕەنگە دوای پیادەڕەوییەکی سێ چوار سەعاتی ماندوێتی بتوانێ ئەم لەشگرانییەی بەهارم لە کۆڵ بکاتەوە. تاشە بەردە ڕەنگ خۆڵەمێشە ڕووتەکان، ڕووتێکی بریسکەدار و چیا و چۆڵ و هۆڵ بوو. ئەوەی من حەزی لێ دەکەم، کوندە پەپۆیەک کە تیشکە بەتینەکەی خۆر کوێری کردبوو، بە چاوە زەرد و خڕەکانیەوە لە سەر بەردێک هەڵنیشتبوو. حاڵەتێکی ئاغرانە و جوان ڕازئامێزی هەبوو. من لە سەر خۆ و هێور ڕێگاکەم دەبڕی، بەڵام کوندە بەبۆکە ترسا و بێدەنگ باڵی گرت و لە نێو بەردەکاندا ون بوو. هەواکە بۆنی پونگەی دەشتی لێ دەهات، یەکەمین گوڵی زەرد و جوانی لە نێو دڕکەکانەوە کرابوونەوە. کە گەیشتمە شوێن وێرانەی شارۆچکە کۆنەکە، بە سەرسامییەوە لە شوێنی خۆما وەستام. ڕەنگە ئەو کاتە نیوەڕۆ بووبێ، چونکە تیشکی خۆرەکە بە شێوەیەکی ستوونی داکەوتبووە سەر وێرانەکە و شوێنەوارەکەی تەواو ڕووناک کردبۆوە. ئەو سەعاتە، سەعاتێکی پڕ لە مەترسییە لە وێرانەی شارە کۆنەکاندا، چونکە هەواکەی پڕە لە هاوار و تارمایی. هەر ئەوەندەی چڵێک بچرچێت، مارمێلکەیەک بخشێت، هەورێک تێپەڕێ و سێبەر بکا، ترسێک دەکەوێتە دڵی مرۆڤەوە. هەر بستۆکە خاچێک پێی پیادەنێی گۆڕی مردوویەکە و دەست بە هاوار دەکا. وردە وردە چاوم بە تیشکە زۆرەکە ڕاهات. ئێستا لە نێو ئەم وێرانەیەدا هەست بە دەستی مرۆڤ دەکەم. دوو شەقامی پان کە بە بەردی سپی بەرد ڕێژ کرابوون، لە چەپ و ڕاستیانەوە کۆڵانی تەنگ و پێچاوپێچ جیا دەبوونەوە. لە ناوەڕاستە گۆڕەپانێکی بازنەیی هەبوو کە جێگای کۆبوونەوەی گشتی بوو. هەر لە پاڵیا و وەک پەیڕەوێک لە سیمای دیموکراتی، کۆشکی شاهانە و دوو ڕێز ئەستوون و پلیکانەی بەردینی پان و حەوشە و دیواری تر دروست کرابوون. لە ناوەڕاستی شاردا لەو شوێنەدا کە بەردەکان زیاد لە هەر جێگایەکی دی بە هۆی بەسەردا ڕۆیشتنی خەڵکەوە سوابوون، پێدەچوو پەرستگایەک هەبووبێ. گەورە خواوەندێک بە مەمکی بەرجەستەی دوور لە یەکدی و باسکی لەگەڵ ماراندا لوولخواردوو لە پەرستگاکەدا بووبێ. لە هەموو شوێنێکدا شوێنەواری دوکان و مەخزەنی ڕۆن و زەیتوون، هەروەها ئاسنگەری و دارتاشی و کارگەی گۆزەگەری دیار بوون. هێلانە مێروولەیەک بوو کە وەستایانە دەستێکی شارەزا و بەهرەمەند لە پەنایەکی ئەمیندا دروستی کردبوو. لە هەزاران ساڵی لەوەوبەرەوە مێروولەکان نابووت ببوون و نەمابوون. لە دوکانێکدا هونەرمەندێک سەرقاڵی هەڵکۆڵینی گۆزەیەکی دوودەست بووە لە بەردێکی ڕەگاویدا. بەڵام بواری تەواوکردنی نەبووە. قەڵەمی هەڵکۆڵینەکەی لەدەست کەوتووە و هەزاران ساڵ دوای ئەوە لە نزیک کارە ناتەواوەکەیدا دەرکەوتبۆوە. ئەو پرسیارانەی کە بێهودە و گەلۆرانە هەمیشە بەرۆکت پێدەگرن، بۆ؟ لەبەرچی؟ جارێکی دی دێنەوە سەرینی مرۆڤ و دڵ ژەهراوی دەکەن. ئەو گۆزە تەواونەکراوە کە توانا و شەوقی ئەو مامۆستا هونەرمەندە لە لووتکەی شادومانی و ئاسوودەیی خۆیدا بە سەریەوە ورد و خاش ببوو، منی کێشایە ناو خەم و ئازارێکی بێ ئەندازەوە. لە ناکاودا شوانێکی مناڵکار کە دەموچاوی خۆر سووتاندبووی و ئەژنۆی ڕەش داگەڕابوو، قژە لوولەکەی بە دەستەسڕێکی ڕیشوەدار بەستبوو. لە پاڵ ئەو کۆشکە کاولەدا بە سەر بەردێکەوە قوت بۆوە و هاواری کرد، هێی هاوڕێ! من حەزم بە تەنیایی بوو. خۆم لێ نەبان کرد، بەڵام شوانە مێردمنداڵەکە پێکەنینێکی گاڵتەئامێزی کرد و وتی، خۆت مەکە بە کەڕ هاوڕێ، جگەرەت پێیە؟ جگەرەیەکم دەرێ، چونکە لەم دەشتەدا خەم تەواو دڵی داگرتووم. ئەمەندە کاریگەرانە وشەکانی دوایی بە سەر زماندا ڕەت بوون کە دڵم پێ سووتا. جگەرەم پێ نەبوو، ویستم پارەی بدەمێ، بەڵام تاڵی لێ گوزەرا و هاواری لێ هەستا. پارەم بۆ چییە بۆ دۆزەخ، کەی پارە بە کاری من دەخوا؟ من پێم وتی خەم دایگرتووم و پێویستم بە جگەرەیەکە. نائومێدانە وتم پێم نییە، جگەرەم لا نییە. شوانەکە بە تووڕەییەوە نووکی دارەکەی دەستی بەسەر زەوییەکەدا کێشا و هاواری کرد، پێت نییە؟ پێت نییە؟ ئەی چی لە گیرفانەکانتایە وا هەڵئاوساون؟ من بە دەم دەرهێنانی هەموو شتەکانی ناو گیرفانمەوە پێم وت، کتێبێک، دەستەسڕێک، کاغەز و قەڵەم، چەقۆیەک، چەقۆت ناوێت؟ هەمە، هەموو شتێکم هەیە، نان، پەنیر، زەیتوون، چەقۆ، درەوش، چەرم بۆ پێڵاوەکانم و مەتارەیەکی ئاو، بە کورتی هەموو شتێکم هەیە، تەنیا جگەرە نەبێ. ئەمە وەک ئەوە وایە هیچم نەبێ. باشە ئەی تۆ لەناو ئەم وێرانەیەدا چی دەکەی؟ تەماشای شوێنە دێرینەکان دەکەم. چی لێ تێدەگەی؟ هیچ. منیش هیچیان لێ تێناگەم. ئەوان مردوون و ئێمە زیندووین. چاکتر وایە بچی بەلای کاری خۆتەوە. بڕۆ، خوات لەگەڵ. لەوە دەچوو ڕۆحی ئەو جێگایە بێ. بۆیە وا منی دەردەکرد. منیش بێ سێودوو پێم وت، چاکە، دەڕۆم. بە هەمان کوێرە ڕێدا بەرەو دوا گەڕامەوە. بۆ چرکە ساتێک ئاوڕم دایەوە. شوانە. ڕواڵەت خەم داگرتووەکەم بینییەوە کە لەسەر هەمان بەرد وەستابوو. قژە لوولەکەی لە ژێر دەستە سڕە ڕەشەکەوە هاتبووە دەرێ و لەگەڵ بای باشووردا چەپۆکانی بوو. لە تەوێڵیەوە تا نووکی پێی ڕووناکی لێ دەباری. وام هەست دەکرد لە پەیکەرێکی جۆش خواردووی جوانی ئەوتۆ ڕاماوم وا ئێستا داری شوانیەکەی لە سەر شانە و فیکە دەکێشێ. من ڕێگایەکی ترم لەبەر گرت و بەرەو کەناری دەریاکە لێژ بوومەوە. جار ناجارە نەسیمێکی گەرم و بۆنخۆش کە لە باخە نزیکەکانەوە دەهات بە سەرما تێ دەپەڕی. زەوی بۆنی عەتری دەدا، دەریا پێدەکەنی و ئاسمانی شینیش بریسک و هۆڕی پۆڵای هەبوو. زستان جەستە و گیانمان دەپووکێنێتەوە، بەڵام وا گەرمە کە سینگمان دەکاتەوە بە ڕێگاوەیە. من هەر بەدەم ڕۆیشتنمەوە لەناکاو بە ئاسمانەوە گوێم لە کۆمەڵێک دەنگی گڕی باڵندە بوو، دەنگەکان هەر لە غاکغاکی قەڵەڕەش دەچوون. سەرم بەرز کردەوە، ئەو دیمەنە سەرسوڕهێنەرەم بینی کە لە سەردەمی مناڵیمەوە تا ئێستا هەمیشە کاری لێ کردووم، قاز و قڵینگەکان وەک لەشکرێکی ڕێک و پێکی جەنگ لە ناوچەکانی گەرمیانەوە دەگەڕانەوە و وەک لە ئەفسانەشدا باس کراوە پەڕەسێلکە یان لەسەر باڵی خۆیان و لە نێو کونە قوڵەکانی لە ئیسکینییەکانیاندا هەڵگرتووە. ئەم ئاهەنگە ڕێک و پێک و هەڵە قبوڵ نەکەرەی ساڵ، ئەم چەرخ و فەلەکی گەردوونە، هەر چوار ڕووەکەی زەوی کە تیشکی خۆر بە دوای یەکدیدا ڕووناکییان دەداتێ، تێپەڕینی ژیان، هەموو ئەمانە، یەک بە دوای یەکدا خستمیانەوە ناو گەرووی خەم و پەژارەکانەوە. جارێکی دی، ئەم بەئاگاهێنانەوە سەرسوڕهێنەرە، دەنگ و زاڵەی قاز و قڵینگەکان، ئەوەیان لە مندا ورووژاند کە ئەم ژیانە تاقە ژیانی مرۆڤە و هیچ ژینێکی تر لە دوای ئەمەوە نییە. ئەگەر بمانەوێ تام و خۆشی بچێژین، تەنیا لەم دنیایەدایە و هیچی تر. چ دەرفەتێکی خۆشی ترمان لە دنیاکەی دیدا بۆ ناڕەخسێ. ئەو ڕۆحەی گوێی لەم بە ئاگاهێنانەوە دڵڕەقانە بێ کە لە هەمان کاتدا پڕیشە لە دڵسۆزی، بڕیار ئەدا کە بەسەر خراپی و لاوازییەکانی خۆیدا سەربکەوێ و تەمەڵی و ئومێدە بێ ئەنجامەکانی ببەزێنێ و هەردوو دەستی بە هەموو ئەو چرکەساتانەی ژیانیەوە بگرێ کە بەردەوام هەڵدێن و ناگەڕێنەوە. لە زەینی ئێمەدا گەلێک نموونەی گەورە و ئاشکرا هەن ئەوەمان بۆ دەردەخەن کە مرۆڤ بێجگە لە گیاندارێکی سەرلێشێواو چیتر نییە. تەمەنیشی بە لەزەتی زۆر بچووک و هەوڵی نادروست و قسەی بێمانا بەسەر دەبا. مرۆڤ دێتە سەر ئەوەی هاوار بکا ئای لەم ڕیسواییە و ئیدی لێوی خۆی بگەزێ. قاز و قڵینگەکان ئاسمانیان بڕی و لە باکووردا ون بوون. بەڵام لە هەموو فڕینی بەردەوامیاندا، لە هەر شوێنێکدا ئەوان باڵیان پێکدا بدایە، ئەو هاوار و ناڵەیەیان هەمیشە لە گوێی مندا دەزرینگایەوە. گەیشتمە سەر دەریاکە، لە کەناردا پێم هەڵگرت. چەند ناخۆشە بە کەنار دەریادا بڕۆیت و بە تەنیا بی. هەموو شەپۆڵ و باڵندەیەکی ئاسمان هاوارت لێ دەکەن و ئەرکەکانت بە یاد دەهێننەوە. کە لەگەڵ کەسانی تردا بڕۆی، هەموو پێکەوە پێ دەکەنن و دەدوێن. ئیتر ئەم دەنگانە لەوەت دەکەن گوێ بۆ دەنگی شەپۆڵ و باڵندەکان بگری و بزانی چی دەڵێن. ڕەنگە هیچیش نەڵێن و هەر ئەوەندە بتانبینن ئێوە لە ڕۆیشتن و چەنەبازیدان، تەنیا تەماشاتان بکەن و بێدەنگ بن. لەسەر وردە بەردەکان ڕاکشام و چاوم لێک نا. لەگەڵ خۆمدا وام بیر کردەوە کە ئەم ڕۆحە چییە و چ پەیوەندییەکی نهێنی لە نێوان ئەو و دەریا و هەور و بۆنە خۆشەکاندا هەیە. هەر دەڵێی خودی ڕۆحیش دەریا و هەور و بۆنی خۆشە. هەستام و کەوتمەوە ڕێ. وەک بڕیارێکم دابێ. چ بڕیارێک؟ نازانم. لەپڕا لە پشت سەرمەوە گوێم لە دەنگێک بوو. بۆ کوێ دەچی سەرۆک؟ بۆ دێڕ؟ ئاوڕم دایەوە، پیرەمێردێکی بە خۆی کورتە باڵا بوو. داری لە دەست نەبوو. دەستە سڕێکی ڕەشی بە قژە سپییەکەیەوە بەستبوو، پێدەکەنی و دەستی بۆ ڕادەوەشاندم. پیرێژنێک بە دوایەوە بوو. لە پشت ئەویشەوە کچە ڕەشتاڵە چاوگەورەکەیان کە لەچکێکی سپی بە سەرەوە بوو. پیرەمێردەکە دیسان پرسیەوە. بۆ دێر دەچیت؟ خۆشم ئەوەم هاتەوە یاد کە بڕیاری ئەوێم دابوو. چەند مانگێک بوو حەزم دەکرد بڕۆمە ئەو دێرە بچووکەی ڕەبەنانەوە کە لە نزیک دەریاکەوە دروست کرابوو، بەڵام تا ئەوسا نەمتوانیبوو ئەو خواستەم بهێنمە دی. وا لە ناکاو ئەم ئێوارەیە جەستەم بڕیارەکەی دابوو. لە وڵامدا وتم. بەڵێ دەچمە دێرێ تا گوێ لە سروودی مریەمی پاکیزە ڕاگرم. هیوادارم ئەو حەزرەتە دەستی بە باڵتەوە بێت. هەنگاوی هەڵگرت و گەیشتە لام. تۆ ئەو کەسەیت ئەوەی پێی دەڵێن کارگەی خەڵووز؟ بەڵێ خۆمم. چاکە، مریەمی پیرۆز خێرت بەسەردا بڕژێنێ. تۆ چاکە لەگەڵ خەڵکی ئەم گوندەدا دەکەی و هەژار و خێزاندار دەژیێنی، خوات لێ ڕازی بێ. دوای کەمێک. پیرەی زۆرزان کە بێگومان دەیزانی کاروبارمان ڕوو لە کەسادییە، بۆ دڵدانەوەم ئەم قسانەشی کرد. کوڕم، ئەگەر تۆ قازانجیشی لێ نەکەی دڵگران مەبە، ئەوە بزانە کە زەرەر ناکەی، یەکسەر ڕۆحت بۆ بەهەشت دەچێت. منیش هەر ئەمەم مەبەستە باوە گەورە. من ئەو خوێندەوارییەم نییە، بەڵام جارێک لە کڵێسا شتێکم لە پەیڤەکانی مەسیح بیست کە لە مێشکمدا هەڵکەنراوە و هەرگیز لە یادی ناکەم. مەسیح فەرموویەتی، چیت هەیە بیفرۆشە بۆ ئەوەی مەزنترین گەوهەر بکڕی. ئەو گەوهەرە مەزنەش کوڕم، ڕزگاری ڕووحە. تۆش بۆ بەدەستهێنانی ئەو گەوهەرە مەزنە ڕێگایەکی باشت لەبەر گرتووە. هەردووکمان، من و پیرە لە پێشەوە دەڕۆیشتین و ژنەکان لە دوامانەوە. ژنەکان دەستیان وەک خاچ لێ کردبوو. ئێمە جارجارە ڕستەیەکمان دەهاوێشت. چرۆی زەیتوون هەر دەبارێ؟ لەوەی دەکرد هەردووکمان برسیمان بێت، چونکە باسەکەمان هەر دەور و خولی خواردنی دەدا و نەماندەویست بیگۆڕین. تۆ چ خواردنێکت لە هەموو پێ خۆشترە باوە گەورە؟ هەموو خواردنەکان کوڕم، هەمووی. ئەوە گوناهێکی گەورەیە مرۆڤ بڵێ ئەم خواردنە باشە و ئەوەیان خراپە. بۆ مرۆڤ بۆی نییە هەڵبژێرێ؟ بێگومان نەخێر، هەقی ئەوەی نییە. ئاخر بۆ؟ لەبەرئەوەی خەڵکانێکی برسی هەن کوڕم. من شەرمم پێ هات و بێدەنگ بووم. هەرگیز دڵی من تا ئەو ڕادەیە گەورەیی و سۆزی بە خۆیەوە نەدیبوو. زەنگی دێرە بچووکەکە لێیدا. هێندە دەنگێکی دڵگیر و بەسۆز بوو، دەتوت دەنگی ناسکە ژنێکە. پیرەکە نیشانەی خاچی کێشا و لەبەر خۆیەوە گوتی. ئەو پاکیزەیەی بوو بە قۆچی قوربانی پشت و پەنامان بێ، چەقۆیەک لە گەردنی دراوە هەر خوێنی لێ دەچۆڕێ. لە سەردەمی دزەکانی دەریادا. پیرە لەبارەی مریەمی پاکیزەوە چیڕۆکی وای دروست دەکرد، وەک باسی ژنێکی ڕاستەقینە بکا وابوو. کچێکی جوان و ئاوارەی ئازارچەشتوو کە کافرەکان بەر خەنجەریان دابێ و ئەویش بە گریانەوە لەگەڵ کوڕە منداڵەکەیدا لە خۆرهەڵاتەوە هاتبێ. پیرەمێرد بەردەوام بوو. ساڵی جارێک خوێنێکی گەرم و ڕاستەقینە لە زامەکانیەوە دادەچۆڕێ. لە بیرمە جارێکیان لە ڕۆژی جەژنی ئەو حەزرەتەدا، ئەوسا کە هێشتا من سمێڵم نەکردبوو، خەڵکی بۆ زیارەتی ئەو لە هەموو گوندەکانەوە هاتبوون. ئەو ڕۆژە پانزەی مانگی ئاب بوو. ئێمەی پیاوان بۆ نووستن لە حەوشەکەدا ڕاکشابووین. ژنان لە ژوورەوەی دێرەکەدا بوون. من لە خەوەکەمدا مریەمی پاکیزەم بینی هاواری دەکرد، بە پەلە هەستام، گەیشتمە لای پەیکەرەکەی و دەستم نایە سەر ملی. تۆ بڵێ چیم دیبێ باشە؟ هەموو پەنجەکانم لە خوێن هەڵکشان. دیسان پیرە نیشانەی خاچی کێشایەوە. ئاوڕی دایەوە و سەیری ژنەکانی کرد. هاواری لێ کردن. دەی پێ هەڵگرن ژنگەل، وا گەیشتین! کەمێک دەنگی نزم کرد و دیسان وتی. ئەوسا من ژنم نەهێنابوو. لە بەردەم پەیکەرەکەی ئەو مەزنەدا لە سەر دەم کەوتم و بڕیارم دا لەم دونیا پڕ لە درۆ و دەلەسەیە واز لێ بینم و ببم بە قەشە. لێرەدا دەستی بە پێکەنین کرد. وتم بۆ پێدەکەنی باوەڵێ؟ ئاخر پێکەنینی گەرەکە، کوڕم. هەر ئەو ڕۆژی جەژنە شەیتان بە بەرگی ژنانەوە لە بەر دەممدا قوت بۆوە. ئا ئەوەتە. بێ ئەوەی ئاوڕ بداتەوە، تەنیا بە پەنجەکەڵەی ئاماژەی بۆ دواوە کرد. ئەو پیرێژنەی نیشان دام کە بێدەنگ بە دوامان کەوتبوو، وتی. ئێستا هەر کەس بیبینێ دڵی تێکەڵ دێ، تەماشای کە. ئەوسا کچێکی جوان بوو. وەک ماسی لە هەڵبەز و دابەز بوو. خەڵکی ناویان لێ نابوو جوانی پێڵ و درێژ. بە ڕاستیش ئەمە ناوێکی پڕ بە پێستی ئەو گەڕۆڵە بوو. ئێستاش ئاخ ئێمەی داماو. ئەو پێڵ و چاوانە چیان لێ هات؟ هەموویان وەرین. لەو چرکەساتەدا لە پشت سەرمانەوە پیرێژن وەک سەگێکی دڕ کە زنجیر کرابێ نووزەیەکی لێوە هات و هیچی نەوت. پیرەمێردەکە بە دەستی ئاماژەی کرد و وتی. ئەمەش دێرەکەیە. ئەو دێرە بچووکە سپیپۆشە کە لە کەناری دەریا و لە نێوان دوو تاشەبەردی گەورەدا دەبریسکایەوە، لە ناوەڕاستا گومەزی دێرەکە کە تازە سپیکارییان کردبوو، وەک مەمکی ژن بچووک و خڕ بوو. لە دەوری دێرەکە پێنج شەش ژووری دەرگا شین هەبوون. لە حەوشەشدا سێ داری سەرووی گەورە و بە درێژایی دیوارەکانیش دار هەنجیری گەورەی کێوی دەکەوتنە بەرچاو. ئێمە هەنگاومان داگرت. لاوژەی سروودە ڕووحانیەکان لە پەنجەرە کراوەکانی دێرەوە دەگەیشتە لامان. هەواش لێوان لێو بوو لە بۆنی خۆشی جەوی و شێی دەریا. دەرگای دەرەوەی گومەز بە سەرەکەی کە کەوتبوە ناوەڕاستی دێرەکەوە بە سەر حەوشە پاکژ و بۆن خۆش و بە بەردی سپی و ڕەش و فەرش کراوەکەدا کرابۆوە. بە درێژایی دیوارەکانی لای ڕاست و چەپ ڕێزە گوڵدانێکی گەڵای پەژم و گۆشەملە و ڕیحانە دانرابوون. چ هێوری و شادییەک، وا ئێستا خۆر بەرەو ئاوابوون دەچێ و دیوارە سپییەکانیش ڕەنگی گوڵ دەگرن. دێرە بچووکەکە گەرم و کەمێکیش ڕووناک و بۆنی مۆمی لێ دەهات. ژن و پیاو پێچرابوونە دووکەڵی بخوورەوە. پێنجشەش ڕاهیبەی ژنیش کە خۆیان لە بەرگی ڕەش و درێژی تەنکەوە پێچابوو، بە دەنگی نزم و خۆشەوە سروودی خودای مەزن و بەتوانایان دەوت. ئەمانە زوو زوو ئەژنۆیان دەکوتا و دەنگی خشەخشی داوێنیان لە دەنگی باڵگرتنی مەل دەچوو. ساڵانێک بوو من گوێم لە سروودەکانی مریەمی پاکیزە نەبووبوو. لە گوڕ و فیزی لاویدا ڕکم لە کڵێسا دەبۆوە و کە بەلایدا دەڕۆیشتم بە چاوی سووکەوە لێم دەڕوانی. بەڵام زەمان نەرمی کردبووم. تەنانەت هەندێک جار دەچوومە ئاهەنگە شکۆمەندە ئایینییەکانی وەک لەدایکبوون و فیجیل و ژیانەوەی مەسیح و وەک ئەوەی جارێکی دی منداڵێک لە ناوەوەی مندا زیندوو بووبێتەوە و خۆشیم وەردەگرت. تەزووە سۆفییانەکەی ساڵانی پێشتر گۆڕابوون بە چێژێکی جوانناسی. مرۆ وەحشیەکان بڕوایان وایە هەر کاتێک سازێک لە سازەکانی مۆسیقا بە کەڵکی سروتە ئایینیەکان نەخوا ئەوە هێزە خواییەکەی لە دەست دەدا و ئاهەنگەکەی خۆش دەبێ. لە منیشدا پلەی ئایین هاتبوە خوارێ و ببوە هونەر. چوومە سوچێکەوە، پاڵم دایە ئەو کورسیە بریقەدارەوە کە ئاییندارەکان هێندە دەستیان پێ هێنابوو وەک عاج سفت و سۆڵ ببوو. وەک ئەفسوونلێکراوێک گوێم لە سروودەکانی سەردەمی بێزەنتی گرتبوو کە لە قووڵایی زەمانەوە دەهات، سڵاو ئەی ئەو شکۆمەندەی کە بیری مرۆڤانت ناگاتێ. سڵاو ئەی ئەو قووڵاییە بێکۆتاییەی کە چاوی فریشتەش ناتوانێ بتبینێ. سڵاو ئەی ژنی خوا کە هەر بە کچی ماویتەوە. ئەی ئەو گوڵە سوورەی کە هەرگیز هەڵناوەرێ. دیسان ڕاهیبەکان کڕنۆشیان دەبرد و خشەخشی جلەکانیان لە دەنگی باڵی مەل دەچوو. دەقیقە بە دوای دەقیقە تێدەپەڕی. وەک ئەو فریشتانەی باڵیان بۆنی عەتری جەوی گرتووە و خونچە نەکراوەکانی گوڵە سۆسنیان لە دەست دایە و دروود بۆ جوانی مریەم دەنێرن. خۆراوابوون ئێمەی لە ناو شەفەقێکی مەخمەڵی و شیندا بەجێ هێشت. نازانم چۆن خۆمان لە ناو حەوشەکەدا دییەوە. من لەگەڵ پیرە دایکی ڕوحانی کە سەرپەرشتی دێرەکەی دەکرد و دوو کچە ڕاهیبەی تردا لە ژێر بەرزترین داری سەروودا بە تەنیا مابوومەوە. کچە ڕاهیبەیەکی تازەکار هات، کەوچکێک مڕەبا و ئاوی سارد و قاوەیەکی دامێ و لەسەرخۆ کەوتینە قسەکردن. باسی موجیزەکانی حەزرەتی مریەم و خەڵووزی بەرد و ئەو باڵندە ماڵیانەی کە لە بەهاردا دەکەونە هێلکەکردن. هەروا باسی خوشکی ڕوحانی ئۆدۆکسیا کە نەخۆشی فێی لەگەڵدا بوو. ئەو بێچارەیە لەسەر بەردڕێژی دێڕەکە کەوتبوو، وەک ماسی هەڵدەبەزیەوە، گازی لە دەستی خۆی دەگرت و جلەکانی دادەدڕی. دایکە ڕوحانییەکە هەناسەیەکی هەڵکێشا و گوتی، تەمەنی 35 ساڵە، ئەمە تەمەنێکی سەخت و مەلعوونە، سەعاتەکانی ناخۆش تێدەپەڕن، بەڵکو خانمی شەهید حەزرەتی مریەم بە فریای بکەوێ چاک بێتەوە، تا دە پانزە ساڵی تر چاک دەبێتەوە. من بە سەرسامی و لە ژێر لێوە وتم، دە پانزە ساڵ! دایکی ڕۆحانی تەنگە گرتی و گوتی، بۆ دە پانزە ساڵ چییە؟ تۆ بیر لە نەمری بکەرەوە. وەڵامیم نەدایەوە. دەمزانی نەمری ئەو دەقیقانەن کە تێدەپەڕن. دەستە گۆشتن و سپییەکەی دایکی ڕۆحانیم ماچ کرد کە بۆنی بخووریان لێ دەهات. ئینجا ڕۆیشتم. شەو داکەوتبوو. دووسێ باڵندە بە پەلە بۆ هێلانەکانیان دەگەڕانەوە. کوندە بەبۆکان بۆ خواردن لە کلۆرەدارەکانەوە دەهاتنە دەرێ. هێلکە شەیتانۆکە کرمی تر و درەخت، کرومشکەکانی دەشت لە خاک وەدەر دەکەوتن تا ببنە خۆراکی کوندە بەبۆکان. مارێکی بە نهێنی کە کلکی خۆی دەگەزێ تێم ئاڵابوو. زەوی دەزێ و بێچووەکانی خۆی دەخوا. پاشان بەچکەی تری دەبێ و ئەوانیش هەر بەو جۆرە دەخوا. تەماشای ئەملاو ئەولای خۆم کرد. دنیا تەواو تاریک بوو. دوا کەسی گوندەکە ڕۆیشتبوو. تەنیاییەکی زۆر و. کڕ و کەس منی نەدەبینی. پێڵاوم داکەند، پێم لە ناو ئاوەکەدا نوقم کرد. لە سەر زیقەکە ڕاکشام. هەستم دەکرد لەشی ڕووتم پێویستی بەوەیە بەر بەرد و ئاو و هەوا بکەوێ. وتەی دایکە ڕۆحانیەکە نەمری ڕقی داگیرساندبووم. وای لێدابووم هەستم دەکرد. ئەو کەمەندەیە کە ئەسپی کێوی پێ دەگرن. ڕاپەڕیم تا لە کۆڵ خۆمی بکەمەوە، هەستم کرد پێم خۆشە بە لەشی ڕووت و سنگ بە سنگەوە زەوی و دەریا هەست پێ بکەم و بگەمە ئەو یەقینەی کە ئەم شتە کاتی و خۆشەویستانە وجوودیان هەیە. لە قوڵایی دەروونمدا هاوارم لە خۆم کرد، تەنیا تۆی بوونت هەیە ئەی زەوی، من دوا منداڵی خۆتم کە شیری مەمکت دەمژم و بەری نادەم. تۆ ناهێڵی زیاد لە چرکە ساتێک من بژیم، بەڵام هەر ئەو چرکە ساتە دەبێتە مەمک و من دەیمژم. موچڕکێکم پیا هات، وەک ڕووبەڕووی مەترسیەک بووبێتمەوە وابوو. دەمزانی کە وشەی مرۆڤ خۆری، نەمری، بەرەو خۆیم کێش دەکا. ئەوە لە بیری خۆم هێنایەوە کە زەمانی ڕابردوو کەی، ڕەنگە ساڵی پار بێ، بە پەرۆشەوە، بە چاوی بەستراو و چاوی کراوەوە بەسەر ئەو وشەیەدا دەچوومەوە و هەر بە شەوق و ئارەزووەوە خۆم فڕێ دەدایە ناویەوە. کە لە قوتابخانەی گوند لە پۆلی یەکەمی سەرەتاییدا بووم، لە بەشی دووەمی کتێبی ئەلفوبێکەمدا بەشی خوێندنەوەی چیڕۆکێکی فریشتەکانی تیا بوو. منداڵێکی بچووک کەوتبووە بیرێکەوە، لەوێدا شارێکی سەرسوڕهێنەری دیبوو کە پڕ بوو لە باخی پڕ لە گوڵی بۆنخۆش و دەریاچەیەکی هەنجوین و گردێک شیر برنج و بووکۆڵەی یاری جۆراوجۆری منداڵانە. من کە لەسەرخۆ وشەکانم حێنجە دەکرد، لەگەڵ هەر حێنجەکردنێکدا زیاتر دەچوومە ناو قووڵایی چیڕۆکەکەوە. تا نیوەڕوانێک کە لە قوتابخانە بۆ ماڵ گەڕامەوە، چوومە پاڵ بیری ناو حەوشەکەمان کە لەژێر کەپرێکی مێوەدا بوو. زۆر بە شەوق و تاسەوە کەوتمە تەمەشاکردنی ئەو ئاوە پاک و بێگەردەی، زۆری نەبرد وا هاتە پێش چاو کە من ئەو شارە سەرسوڕهێنەرە بە خانوو و کۆڵان و منداڵان و ئەو کەپرە پڕ لە ترێیەوە دەبینم. ئیدی خۆم بۆ نەگیرا. سەرم بۆ ناو بیرەکە لار کردەوە، باڵم کردەوە و پێم بە زەوییەکەدا کێشا تا بەرز ببمەوە و خۆم فڕێبدەمە بیرەکەوە. بەڵام لەو کاتەدا دایکم بینیمی، قیژاندی و ڕایکردە سەرم و پشتێنی گرتم. کە منداڵ بووم خەریک بوو بکەومە بیرەوە، کە گەورە بووم خەریک بوو بکەومە ناو واژەی نەمری و واژەگەلێکی تری وەک خۆشەویستی و ئومێد و نیشتیمان و خواوە. کە لە هەر وشەیەکیان تێدەپەڕیم هەستم دەکرد لە مەترسییەک ڕزگار بووم و هەنگاوێک چوومەتە پێشێ، بەڵام نا، من تەنیا وشەکانم دەگۆڕی و ئەمەم بە ڕزگاربوون دەزانی. وا دوو ساڵی تەواویشە کەوتوومەتە دوای واژەی بووداوە و پێوەی بەستراومەتەوە، بەڵام چاک هەست بەوە دەکەم کە بەهۆی بوونی زۆرباوە، بوودا دوا بیر و دوا وشەی هەڵدێر دەبێ و ئیتر لەمەودوا بۆ هەمیشە ڕزگار دەبم. بۆ هەمیشە؟ ئەمە هەمان ئەو قسەیەیە کە هەموو جارێک بە خۆمانی دەڵێین. لە جێگاکەم ڕاپەڕیم، لە تەوقی سەرمەوە تا نووکی پێم شاد و دڵخۆش بووم. جلەکانم لەبەر داکەند و خۆم دایە نێو دەریاوە. شەپۆڵە شۆخ و شەنگەکان شێتانە یارییان دەکرد. منیش هەر شێتانە گەمەم لەگەڵ دەکردن. کە ماندوو بووم هاتمە دەرێ. لەبەر شەوبا لەشم وشک کردەوە و. پاشان بە هەنگاوی گەورە و هێور کەوتمە ڕێ. بەو هەستەوە کە لە مەترسییەکی گەورە ڕزگارم بوو، لە جاران توند و تۆڵتر بە مەمکی زەوییەوە نووسام. هەر ئەوەندەی چاوم بە کەناری لینیت کەوت، لە ناکاودا وەستام. چرای کۆختەکە داگیرسابوو، لەگەڵ خۆمدا بیرم کردەوە، بێگومان زۆربا گەڕاوەتەوە. ویستم ئەو ماوەی ڕێگایە بە ڕاکردن ببڕم، بەڵام بە خۆم گوت، دەبێ شادییەکەم دەرنەخەم، دەبێ خۆم تووڕە بکەم و سەرەتا لەگەڵیا بە شەڕ بێم. من ئەوم بە کاری پەلە نارد بۆ ئەوێ و ئەو هەموو پارەکەی لە هەوەس و ئارەزووی خۆیدا خەرج کردووە و داویەتە کچانی گۆرانیبێژی مەیخانە، وا ئێستاش دوای ئەوەی دوانزە ڕۆژ دوا کەوتووە گەڕاوەتەوە. دەبێ خۆم تووڕە بکەم، بەڵێ دەبێ وا بکەم. هەنگاوی هێورم نا تا ڕکەکەم پێ بگا. هەوڵم دا خۆم تووڕە نیشان بدەم. ناوچاوم پێک دادا و مشتم گرێ کرد. ویستم هەموو هەڵسوکەوتی مرۆڤێکی تووڕە لە خۆ بگرم، بەڵام سەرنەکەوتم، بە پێچەوانەوە، چەندە لە کۆختەکە نزیکتر دەکەوتمەوە، شادومانتر دەبووم. وردە وردە نزیک کەوتمەوە و لە پەنجەرە بچووکە ڕووناکەکەوە تەماشای ژوورەوەم کرد. زۆربا کەوتبووە سەر ئەژنۆ، ئاگری نابووە وەجاخەکەوە و قاوەی دروست دەکرد. دڵم خۆی نەگرت و هاوارم کرد، زۆربا! کت و پڕ دەرگاکە کرایەوە و زۆربا هاتە دەرێ و پێ پەتی و بێ کراس سەری کێشایە تاریکیەکە و چاوی پێم کەوت. باوەشی کردەوە، بەڵام زوو خۆی گرت و دەستی شل بوو. بە دەنگێک کە دوودڵی تیا دەبینرا، کاتێک سەر و چاوی هێنابووە پێشێ و بەرامبەرم بێ جوولە وەستابوو وتی، دڵخۆشم بە بینینەوەت سەرۆک. ویستم دەنگم گڕتر بێ، بە تەوسێکەوە پێم وت، منیش دڵخۆشم. کە ئاخری زەحمەتی گەڕانەوەت کێشا. نزیک مەکەوە، بۆنی سابوونی عەتراویت لێ دێ. لەبەر خۆیەوە وتی، ئاه سەرۆک، خۆزگە دەتزانی چەندم خۆشتووە، چەندە خۆم ساویوە پێش ئەوەی بگەمە لای جەنابت، چەندم لفکە لەم پێستە نەعلەتییە داوە، بڕوانە. سەعاتێکە دەمەوێ خۆمی لێ پاک بکەمەوە، بەڵام ئەم بۆنە نەعلەتییە بە هەر حاڵ چی لێ بکەم؟ ئەمە یەکەم جاری نییە، بەڵام بیەوێ و نەیەوێ هەر دەبێ بڕوا. من کە لەوەدا بووم بدەمە قاقەی پێکەنین پێم وت، با بچینە ژوورێ. چووینە ژوورەوە، ژوورەکە بۆنی عەتر و پۆدرە و سابوون و بۆنی ژنی لێ دەهات. کە لەسەر سندووقەکە چاوم بە ڕێزێک جانتای دەستی ژنانە و قاڵبە سابوونی عەتری و گۆرەوی و چەترێکی سووری خۆر ڕەنگ و شووشە عەترێکی بچووک کەوت، هاوارم لێ هەستا. باشە! باشە بیڵێ، ئەم شتانە بۆ چین؟ زۆربا سەری داخست و لە ژێر لێوە وتی. دیارییە دیاری. من کە دەمویست بە تووڕەییەوە قسە بکەم وتم، دیاری؟ دیاری چی؟ پێت ناخۆش نەبێ سەرۆک، دیارییە بۆ بۆبۆڵینای داماو. ئاخر جەژنی پاک نزیکە و ئەو داماوەش. جارێکی تر بەرم لە پێکەنینەکەم گرت و وتم، تۆ ئەو شتەت بۆ نەهێناوە کە لە هەموو ئەمانە گرینگترە. چی؟ حەو، تاجی بووکێنی. چی؟ تێت ناگەم. ئەوسا هەموو ئەو ڕووداوەم بۆ گێڕایەوە کە بۆ ئەو پیرە فریشتە عاشقەم دروست کردبوو. زۆربا سەری خوراند و کەمێکی بیر کردەوە پاشان وتی، نەدەبوو کاری وا بکەی سەرۆک، بمبوورە، کارێکی چاکت نەکردووە. گاڵتەی ئاوا سەرۆک گیان، خۆت دەزانیت کە ژن بوونەوەرێکی لاوازە و زوو دەڕەنجێ. چەند جار دەبێ ئەوەت بۆ بڵێمەوە؟ وەک قاپی چینی وایە دەبێ بە ئاستەم دەستی بۆ بەری. من هەستم بە تەریقی کرد، پەشیمان بوومەوە، بەڵام تازە کار لە کار ترازابوو. باسەکەم گۆڕی و لێم پرسی. ئەی سیمەکە؟ ئامێرەکان؟ هەموویم هێناوە، هەر هەمووی، خۆت تێک مەدە، سیمی گوێزانەوە، لوولە، بۆبۆلینە، بەڵێ سەرۆک، هەموو شتێک ئامادەیە. دزوەی قاوەکەی لەسەر ئاگرەکە داگرت، فنجانەکەی منی پڕ کرد. نانە کونجی کە لەگەڵ خۆی دەهێنابووی و حەلوای هەنجوین کە دەیزانی زۆری حەز لێ دەکەم دایمێ و بە میهرەبانییەوە گوتی. قوتوویەکی گەورەش حەلوام بە دیاری بۆ تۆ هێناوە، بزانە من تۆم لەبیر ناچێ. بۆ تووتییەکەش کیسەیەک بادامی کێویم هێناوە. من کەسم لە یاد نەکردووە. وەک دەمبینی تەواو لەسەر خۆمم سەرۆک. من هەر بەو جۆرەی لەسەر زەویەکە دانیشتبووم لە نانە کونجی و حەلواکەم خوارد و قاوەشم خواردەوە. زۆرباش قاوەی هەڵدەدا و جگەرەی دەکێشا. تەماشای دەکردم و چاوی وەک چاوی مار ڕایدەکێشام. لەسەر خۆ لێم پرسی. بەڕاست شەیتانی پیر، ئەو مەسەلەی ئازاری دەدای توانیت چاری بکەی یان نا؟ کامە مەسەلە سەرۆک؟ کە ئایا ژنیش مرۆڤە یان نا؟ زۆربا دەستە زلەکانی ڕاوەشاند وتی، لەوە گەڕێ! ئەوە چار کراوە، بەڵێ ژنیش مرۆڤە، بوونەوەرێکە وەک ئێمەی پیاو و خراپتر. کە چاوی بە جزدانی پارەکەت دەکەوێ، سەری جێژ دەخوا و خۆت پێوە دەنووسێنێ. ئازادی خۆی لە دەست دەدا و ئەو لە دەستدانەشی پێ خۆشە. چونکە وەک دەبینی لە پشت ئازادییەکەوە ئەو جزدانە پارەیە دەدرەوشێتەوە، بەڵام بە زوویی. ئاه! وەلیان کە سەرۆک، وەلیان کە! هەستا و جگەرەکەی لە پەنجەرەکەوە فڕێدایە دەرێ. ئینجا وتی، ئێستا قسەی پیاوانە دەکەین. وا هەفتەی پیرۆز لە پێشمانەوەیە و ئێمەش سیممان کڕیوە. کاتی ئەوەیە بڕۆینە دێرەکە. ئەو بەرازە پیسانە بدۆزینەوە، پێش ئەوەی تەلەفریکەکە ببینن و لووتیان بکەنە کەلەشاخ. ئەو بەڵێنانەیان پێ ئیمزا بکەین کە پەیوەندییان بە دارستانەکانەوە هەیە. تێدەگەی؟ کات بەسەر دەچێت سەرۆک. ئەمە لەو کارانە نییە مرۆڤ سستی تیا بکا. تا تەنوور گەرمە نانی پێوەدا. دەبێ کەشتییەکان بێن و دارەکان بار بکەن بۆ ئەوەی چیمان خەرج کردووە بیهێنینەوە جێگای. ئەم سەفەرەی من بۆ کاندی زۆری تێچووە. دەبینی کە شەیتان. بێدەنگ بوو. دڵم پێی سووتا. لە منداڵێک دەچوو لاسارییەکی کردبێ و نەزانێ چۆنی پینە بکا. بە هەموو دڵە چکۆڵەکەیەوە بلەرزێ. لە ناوەمدا لە خۆم خوڕی، تەریق نابیتەوە پیاو. چۆن دڵت دێنێ بهێڵێ گیانێکی وا چەلەنگ لە ترسا بلەرزێ. هەستە. تۆ ئیتر لە کوێ دەتوانی یەکێکی وەک زۆربا پەیدا بکەی؟ هەستە و ئیسفەنجەکە هەڵگرە و هەموو گوناهەکانی بسڕەوە. بە دەنگی بەرز وتم، زۆربا، گوێ بە شەیتان مەدە، چونکە ئێمە کارمان بەو نییە، ئەوەی چوو چوو، تۆش لە بیر خۆتی بەرەوە، سەنتوورەکەت هەڵگرە و دەست پێ بکە. زۆربا ئامێزی کردەوە، وەک ئەوەی بیەوێ دیسان لە باوەشم بگرێ، بەڵام ئەمجارەش دوودڵ بوو، باڵە کراوەکانی داگرتەوە. بە هەنگاوێک خۆی گەیاندە دیوارەکە. لەسەر پەنجەی پێی خۆی بەرز کردەوە و سەنتوورەکەی هێنایە خوارێ. لەو کاتەدا کە بەرامبەر ڕووناکی چرا زەیتیەکە وەستابوو، من مووی سەریم بینی کە وەک بۆیاخ ڕەش بوو. پێم گوت، پێم بڵێ پیرە سەگ، ئەم قژەت چییە؟ ئەم قژە ڕەشەت لە کوێوە هێناوە؟ زۆربا کەوتە پێکەنین و وتی. بۆیەم کردووە سەرۆک! بێتاقەت مەبە، ئەو بەدمەزەبانەم بۆیە کردووە. بۆ؟ چونکە ئابڕوویان شکاندم. ڕۆژێک کە لەگەڵ لولادا پیاسەمان دەکرد و من دەستیم گرتبوو، نەک بە تەواوی دەستیم گرتبێ، هەر ئاوا بە سەری پەنجە، لە پڕا هەتیو کارێکی نەعلەتی کە باڵای نەدەگەیشتە ئەژنۆم، کەوتە ئازاردانمان. دای قەحپەیە هاواری کرد، هۆی! پیرەمێرد! هۆی! پیرەمێرد! تۆ بە باپیرەی دەشێی، ئەو کچە بۆ کوێ دەبەی؟ باشە سەرۆک، لۆلا تەریق بۆوە و منیش هەروا، جا بۆ ئەوەی لەوەو دواو کە پێکەوە گەڕاین تەریق نەبێتەوە هەر ئەو شەوە چوومە سەرتاشخانە و قژم ڕەش کردەوە. پێکەنیم، زۆربا بە تووڕەییەوە لێم ڕوانی وتی. بەلای تۆ ئەمە پێکەنینی دەوێ سەرۆک؟ لەگەڵ ئەوەشدا گوێ بگرە و بڕوانە مرۆڤ چ گیاندارێکی سەیرە. من لەو ڕۆژە بەدوا تەواو بوومەتە مرۆیەکی دی، وەک ئەوەی کە بە ڕاستی قژم ڕەشە و خۆشم بڕوام بەمە هێنا. بڕوانە، مرۆڤ هەر شتێک کە لە بەرژەوەندییا نەبێ بە ئاسانی لە بیری دەکا. منیش سوێندت بۆ دەخۆم کە لەو ڕۆژەوە تین و توانای لەشم زیاتر بووە و لولاش هەستی بەمە کردبوو. تۆ دەزانی سەرۆک کە من لێرە بەردەوام پشتم دێشا، ئەو ئازارەش لە خۆیەوە ڕەویەوە و نەما. دەزانم بڕوا بە قسەکانم ناکەی، چونکە کتێبەکانی تۆ ئەم شتانە نانووسێ. پێکەنینێکی گاڵتەئامێزی کرد و زوو پەشیمان بۆوە وتی. ببورە سەرۆک، تاقە کتێبێک کە من لە تەواوی ژیانما خوێندبێتمەوە سەندیباتی بەحرییە. تاقە ئامانجێکیش کە لێم وەرگرتبێ. سەنتورەکەی هێنایە خوارێ و لەسەرخۆ، ئارام، لە توربەکەی دەرهێنا، پاشان وتی. بچینە دەرێ؟ لێرە لەناو ئەم چواردیوارەدا سەنتور دڵی خۆش نابێ. ئەویش گیانلەبەرێکی کێوییە و حەزی لە دەشت و دەرە. چووینە دەرەوە. ئەستێرەکان چاوبڕکێیان بوو. ڕێگای کاکێشان لەم سەرەوە تا ئەو سەری ئاسمانی گرتبوو. دەریا هەڵدەچوو. لەسەر زیخەڵانی کەنار دەریا کە دانیشتین، شەتاوەکان ژێرپێیان دەلێساینەوە. زۆربا وتی. کە تەنگانە دەرکی پێگرتیت، تۆ بەرکی شادومانی بگرە. ئەی چۆن؟ ڕەنگە تەنگانە وابزانێ لە پێمان دەخا. وەرە پێشێ سەنتور گیان. وتم زۆربا ئاهەنگێکی ماکدۆنیایی وڵاتەکەی خۆت بژەنە. زۆربا وتی. ئاهەنگێکی کریتی وڵاتەکەی تۆ دەژەنم. ئاهەنگێکە لە کاندی فێربووم. لەوساوە کە ئەم گۆرانییە فێربووم ژیانم گۆڕاوە. بۆ کەمێک کەوتە بیرکردنەوە و پاشان وتی. نا، ژیانم نەگۆڕاوە، بەڵام ئێستا ئەوە دەزانم کە من لەسەر حەق بووم. پەنجە زلەکانی نایە سەر سەنتورەکە و ملی درێژ کرد، بە دەنگە کێوی و گڕە پڕ لە خەم و خەفەتەکەیەوە چریکاندی، کە بڕیارت دا مەترسە و بڕۆ پێشێ. جڵەو بۆ لاویەتیت شل بکە، چونکە جارێکی تر نایبینیتەوە. خەمەکان پەڕاگەندە بوون. ناخۆشیە بچووکەکان هەڵاتن و ڕۆح گەیشتە لوتکەی بەرزی خۆی. لوولە، خەڵووزی بەرد، تەلەفریک، نەمری و نیگەرانیە درشت و وردەکان هەموو بوونە دووکەڵی شین و لە هەوادا بڵاو بوونەوە. بێجگە لە باڵندەیەکی پۆڵایین کە گیانی مرۆڤێک بوو، گۆرانی دەوت، هیچی تر نەمایەوە. کە گۆرانیە غرور ئامێزەکەی کۆتایی هات، هاوارم لێ هەستا، زۆربە! هەموویم پێ بەخشیت. ئەو کارانەی کردووتە حەڵاڵتن، ژنە گۆرانیبێژەکە، قژە بۆیەکراوەکەت، ئەو پارانەی خەرجت کردوون، هەموویم پێ بەخشیت. دەی، دەست پێ بکەرەوە. ملە لاوازەکەی درێژ کردەوە و کەوتەوە گۆرانی وتن. ئازابە و پشت بە خوا ببەستە، چی دەبێ با ببێ. یان نیشانەکەت ناپێکیت یان بە مەبەست دەگەی. دە دوانزە کرێکاری نزیک بە کانەکە کە لەوێدا دەنووستن، گوێیان لە ئاهەنگەکە بوو. هەستان، بە پەلە دابەزینە خوارێ و بە دەورماندا دانیشتن. گۆرانییەکەیان لا خۆش بوو. لەشیان کەوتە مێروولە. لە ناکاوێکدا وەک ئیتر نەتوانن خۆ بگرن، نیوە ڕووت و. بە هەمان پانتۆڵی فشوفۆڵیانەوە لە تاریکییەوە ڕابوون. ئەڵقەیان لە دەوری زۆربا و سەنتوورەکەی بەست. لەسەر بەردە گەورەکانی کەنارەکەدا کەوتنە سەماکردن. منیش لە ناوەوەی خۆمدا هاتبوومە جۆش و بە بێدەنگی لێم دەڕوانین. بیرم دەکردەوە. ئەمەیە ئەو دەمارە ڕاستەقینەیەی کە من بەدوایدا وێڵم، چ دەمارێکی ترم ناوێ. بەیانی ڕۆژی دوایی پێش خۆرکەوتن، لە داڵانەکانی نێو تونێڵەکەوە دەنگی قازمە لێدان و هاواری زۆربا دەهات. کرێکارەکان لە جۆش و خرۆشەوە کاریان دەکرد. تەنیا زۆربا دەیتوانی بەو جۆرە بیانخاتە گەڕ. لەگەڵ زۆربادا کارکردن دەبووە شەراب و گۆرانی و خۆشەویستی و ئەوانی مەست دەکرد. خاک لە دەستی زۆربادا گیانی وەبەر دەهات. بەرد، خەڵووز، دار، کرێکار، هەموو لەگەڵ بزاوتی ئەودا هاوئاهەنگییان دەکرد. لە نێو داڵانەکەدا لەبەر ڕووناکیە سپیەکەی چرا ئاستیلەکاندا دەبووە جەنگ و زۆربا لە پێشیانەوە دەڕۆیشت و تەن بە تەن دەجەنگی. هەموو داڵان و دەمارێک ناوێکی لێ دەنان، سیمای دەبەخشیە هێزە بێ سیماکان، ئەوسا کەسیان لە ژێر دەستی قوتار نەدەبوون. دەیوت. کە دەزانم ئەمە داڵانی کاناڤارۆیە. یەکەم داڵانی وا ناو نابوو. ئیتر خەیاڵم ئاسوودە دەبێ. بە ناو دەیناسم و ئیدی ئەو پڕکێشی ئەوە ناکات خۆیم لێ بگۆڕێ. هەروا دایە گەورە و لارۆ گەوێر و دەڵەمێزیش بڕوا بکە من هەموویان بە ناویشەوە دەناسم. ئەو ڕۆژە بێ ئەوەی زۆربا بزانێ من هاتبوومە ناو تونێڵەکەوە. ئەو وەک جاران کە تەواو لەسەر خۆی بوو هاواری بەسەر کرێکارەکاندا دەکرد و دەیوت. دەی کوڕینە هیمەت کەن، هیمەت بۆ پێشەوە، دەبێ ئەم شاخە بێنینە سەر چۆک، ئێمە پیاوین وانیە؟ هەموو گیانداری دڕندەین، خواش بە بینینمان دەلەرزێ، ئێوە کریتی و من مەکدۆنی، دەبێ بە یارمەتی یەکتری بەسەر ئەم چیایەدا سەرکەوین، نەک ئەو پاکۆمان بدا. ئێمە هەر ئەو کەسانەین کە شکستمان بە تورکی عوسمانی دا، دەشێ لەم چیا گەنیلەیە بترسین؟ دەی، بۆ پێشەوە! یەکێک لە کرێکارەکان بە ڕاکردن هاتە لای زۆربە. من لەبەر ڕووناکی چرا ئاستیلەکەدا دەم و چاوە لەڕ و لاوازەکەی میمیتۆم ناسی. بە دەنگە تیژەکەیەوە کە باش دانی بە پیتەکاندا نەدەنا هاواری کرد. زۆربە! زۆربە! زۆربە ئاوڕی دایەوە کە میمیتۆی بینی تێگەیشت مەسەلەکە چییە. دەستە گەورەکانی هەڵبڕی و هاواری لێ کرد. بڕۆ گوم بە! گوم بە لەبەر چاوم! دەی وەل بە! بەڵام ئەو گەمژەیە پێی داگرت وتی. من لای خانمەوە هاتووم. پێم وتیت بڕۆ وەل بە کارمان هەیە. میمیتۆ بەرەو دواپێ لێی هەڵکرد. زۆربا بە بێزاریەوە تفی ڕووکردە سەر زەویەکە وتی. ڕۆژ بۆ کارکردنە، چونکە ڕۆژ بۆ پیاوە، شەو بۆ ڕابواردنە، چونکە شەو ژنە، نابێ شتەکان بە یەکدی تێکەڵ بکرێن. لەو کاتەدا من چوومە پێشەوە وتم، هاوڕێیان، وا نیوەڕۆیە و کاتی نان خواردنە، دەست لە کار هەڵگرن. زۆربا سەری وەرگێڕا، چاوی بە من کەوت و ناو چاوی پێکدادا، وتی. ببوورە سەرۆک، تۆ هەقت بەسەر ئێمەوە نەبێ. بڕۆ نانی خۆت بخۆ. ئێمە دوانزە ڕۆژە لە کار دواکەوتووین، دەبێ هەقی بکەینەوە. تۆ نۆشی گیانت بێ. لە تونێڵەکە هاتمە دەرێ و بەرەو دەریا داکەوتم. کتێبەکەی دەستم کردەوە، برسیم بوو، بەڵام برسێتییەکەم لەبیر کرد. بە خۆم وت، تێڕامانیش بۆ خۆی کانزایەکە. دەی، کەوتمە نێو تونێڵە گەورەکانی بیرەوە. کتێبەکە گران و ماندووکەر بوو. باسی لە کێوە بەفرینەکانی تبت دەکرد. باسی پەرستگا پڕ لە نهێنییەکان و ڕاهیبە بێدەنگ و زەردپۆشەکان، ئەوانەی ئیرادەی خۆیان لە نوختەیەکدا خەست بکەنەوە، شێوەکەی دەگۆڕن بۆ شتێکی تر. ترۆپکی چیا و ئەو هەوایەی لێوان لێوە لە ڕوحانیتەکان. ئەو شوێنە ژاوەژاوە بێهودەیەی دونیا نایگاتێ. زاهیدی مەزن شاگردەکانی کە تەمەنیان لە نێوان شانزە و 18 ساڵیدایە هەڵدەگرێ و لە نیوەشەودا بەرەو کەنار دەریاچە بەستووەکەی سەر کێوەکەیان دەبا. شاگردەکان ڕووت دەبنەوە، سەهۆڵەکە دەشکێن و جلەکانیان دەخەنە ناو ئەو سەهۆڵاوەوە. پاشان جلەکانیان لەبەر دەکەنەوە تا هەر بە لەشیانەوە وشک دەبێتەوە. دیسان دایدەکەننەوە و دەیخەنە ناو سەهۆڵاوەکەوە. جارێکی تر هەر لەبەر خۆیاندا وشکی دەکەنەوە. حەوت جار ئەم کارە دووبارە دەکەنەوە. پاشان بۆ نوێژی بەیانی دەگەڕێنەوە پەرستگاکە. بە لووتکەیەکی پێنج 6000 مەتریدا سەردەکەون. ئاسوودە دادەنیشن. هەناسەی قووڵ و ڕێکوپێک دەدەن. لەگەڵ ئەوەشدا کە سەروسنگیان ڕووتە، سەرمایان نابێ. جامێک سەهۆڵیان بەدەستەوەیە، لێی ڕادەمێنن. ڕامانێکی قووڵ، تەواوی توانای ڕۆحی خۆیانی لەسەر ڕادەگرن، ئاوەکە دێتە کوڵ و چای پێ لێ دەنێن. زاهیدی مەزن شاگردەکانی لە دەوری خۆی کۆ دەکاتەوە و پێیان دەڵێ، بەدبەخت ئەو کەسەیە کە سەرچاوەیەکی شادومانی لە ناوەوەی خۆیدا نییە. بەدبەخت ئەو کەسەیە کە دەیەوێ خەڵکی خۆشیان بوێ. بەدبەخت ئەو کەسەیە هەست بەوە ناکا کە ژیانی ئەم دنیا و ئەو دنیا هەردووکیان وەک یەک وان. شەو داکەوتبوو، ئیتر نەمدەتوانی شتێک بە چاکی بخوێنمەوە. کتێبەکەم هەڵگرت و کەوتمە تەماشاکردنی دەریا، بە خۆم وت، دەبێ خۆم لە شەڕی ڕوحانیەتەکان ڕزگار بکەم. بەدبەخت ئەو کەسەیە کە ناتوانێ خۆی لە چنگی بووداکان، خواکان، نیشتیمانەکان، بیروباوڕەکان ڕزگار بکا. لە پڕا دەریا ڕەش داگەڕا. مانگی نوێ بەرەو ئاوابوون داخزا. لە دوورەوە، لە باخەکاندا سەگەکان وەڕینێکی ئومێدانەیان دەکرد و بە تەواوی شیو و دۆڵەکاندا دەنگی دەدایەوە. زۆربە بە لەشی قوڕاوی و لیتەی پیسەوە دەرکەوت. پارچە پارچەی کراسە دڕاوەکەی بە لەشیەوە تەکەی دەهات. لە پاڵما دانیشت و بە شادومانیەوە پێی وتم. کاری ئەمڕۆمان باش ڕۆیشت و زۆرمان ئیش کرد. گوێم لە قسەکانی زۆربا بوو، بەڵام لە مانایان تێنەدەگەیشتم. دیسان خەیاڵم لای تاشە بەردە دوور و پڕ لە نهێنییەکان بوو. لێی پرسیم. بیر لە چی دەکەیتەوە سەرۆک؟ مێشکت لە کوێیە؟ هاتمەوە سەر خۆم و ڕووم تێکرد. تەماشای هاوڕێکەمم کرد، سەرم لەقاند. لە وڵامدا وتم، زۆربا. تۆ وا لە خۆت دەگەی کە سەندیبادێکی بەحری گەورەیت و قسەی زلیش دەکەی، لەبەر ئەوەی کە زۆر گەڕاوی و زۆر جێت بینیوە، بەڵام بەدبەخت تۆ هیچت نەدیوە، هەر هیچ، هیچ، وا تازە منیش وەک تۆم، وەک تۆم بەسەر هاتووە. دنیا زۆر لەوە گەورەترە کە من و تۆ تێیگەیشتووین. ئێمە سەفەر دەکەین، زەوی و دەریا بە پێوە دەدەین، بەڵام هێشتا سەری لووتمان نەگەیشتۆتە ئەو دیو دەرگای ماڵەکانمانەوە. زۆربا لچ و لێوی گرمۆڵە کرد و هیچی نەوت، بەڵام وەک سەگی بەوەفا کە لێی درابێ، لە ژێر لێوەوە بۆڵەیەکی لێوە هات. من لەسەر قسەکانم ڕۆیشتم. زۆر چیای مەزن و بڵند هەن پڕن لە پەرستگا، لەو پەرستگایانەدا ڕاهیب گەلێک هەن بە بەرگی زەردەوە، ئەمانە مانگێک، دوو مانگ، شەش مانگ، چوار مەشقی دادەنیشن، تەنیا بە قووڵی لە شتێک ڕادەمێنن، یەک شت، تێدەگەی؟ نەک دوو شت. یەک شت. ئەوان وەک ئێمە بیر لە ژن و کانی و خەڵووز و کتێب یان کتێب و کانی خەڵووز ناکەنەوە. ئەوان هەموو هەست و هۆشیان لە سەر شتێک خەست دەکەنەوە و ئەوسا موجیزە دەنوێنن. موجیزە ئاوا ڕوو دەدا. تۆ زۆر با. دیوتە کە وردبینێک لە بەر خۆردا ڕادەگری، هەموو شەوقی خۆرەکە لە نوختەیەکدا کۆ دەکاتەوە چی ڕوو دەدا؟ زۆر نابات ئەو نوختەیە ئاگر دەگرێ. بۆ؟ چونکە هێزی خۆر هەروا نەڕۆیشتووە و هەمووی لەسەر نوختەیەک کۆبۆتەوە. بیری مرۆڤیش هەروایە، مرۆڤ دەتوانێ بۆ کۆکردنەوەی هۆش و هەستی خۆی لە تاقە شتێکدا موجیزە دروست بکا. تێدەگەی زۆربا؟ زۆربا هەناسەی لە گیر کەوتبوو، وەک بیەوێ هەڵێت تەکانێکی دایە خۆی، بەڵام خۆی گرت و لە ژێر لێوەوە کەوتە ورتە ورت. باشە بەردەوام بە. لە پڕا هەستایە سەر پێ، ڕاستە و وەستا و دەنگی بەرز کردەوە. بێدەنگ بێدەنگ! بۆ ئەو قسانەم بۆ دەکەی سەرۆک؟ بۆ بیرم ژەهراوی دەکەی؟ من بۆ خۆم ئاسوودەم، تۆ دەتەوێ تێکم دەی؟ کە برسیم بوو خوا، شەیتان، بە قوڕدا چم ئەگەر جیاوازی لە نێوان ئەم دووانەدا بکەم. پارچەیەک ئێسکێڵیان هاوێشتە بەردەمم و منیش کەوتمە کڕاندنەوەی. کلکە سۆتێم کرد و بە دەنگی بەرز وتم سوپاس سوپاس بەڵام وا ئێستا تۆ. پێی بە زەویدا کوتا، پشتی تێکردم و وا خۆی نواند کە بیەوێ بگەڕێتەوە کوختەکە. بەڵام هێشتا تووڕە بوو. وەستا و کەوتە نا سزا کردن. تف! ئەم خوا شەیتانە چ ئێسکێکی خستۆتە بەردەمی من؟ پیرێژنە گۆرانیبێژێکی نەگریس، کۆنە بەلەمێکی پۆخڵ. چنگێکی بە زیخەکەدا کرد و هەڵیدایە ناو دەریاکەوە، بە دەنگی بەرز وتی. وەلێ ئاخر ئەو کێیە؟ ئەوە کێیە؟ ئەوە کێیە ئێسقانێک فڕێ دەداتە بەردەممان؟ کەمێک وەستا، کە هیچ وەڵامێکی نەبیست، گڕی گرت. تۆ هیچ ناڵێی سەرۆک؟ ئەگەر ئەیزانی پێم بڵێ با منیش ناوەکەی بزانم، ئیدی تۆ هەقت نەبێ، دەزانم چۆن تۆڵەی لێ دەکەمەوە، بەڵام هەر ئاوا، بێ ئەوەی بزانم بۆ کوێ دەچم، ئاوا سەر و گوێی خۆم دەشکێنم. وتم برسیمە، بڕۆ خواردنێک دروست بکە، با لە پێشدا شتێک بخۆین. یەعنی نابێ؟ یەعنی نابێ شەوێک شێو نەکەین سەرۆک؟ من مامێکی ڕاهیبم هەبوو، هەموو ڕۆژانی هەفتە بێجگە لە نان و خوێ چیتری نەدەخوارد، ڕۆژانی یەکشەممە و جەژنەکان کەمێک کەپەکی دەخستنە سەر، دەزانی ئەم پیاوە 120 ساڵ ژیا؟ 120 ساڵ ژیا، چونکە بڕوای هەبوو زۆر بە. خوای خۆی دۆزیبۆوە ئیدی خەمێکی نەبوو، وەلێ ئێمە خوایەکمان نییە کە خۆراکمان بداتێ، کەواتە بێزەحمەت ئاگرەکە بکەرەوە. چەند ماسییەکمان هەیە، شۆربایەکی خەست و خۆڵ بە پیاز و بیبەری زۆرەوە کە هەردووکمان حەزی لێ دەکەین لێ بنێ. دوایی با بزانین. زۆربا بە تووڕەییەوە وتی، چی بزانین؟ کە ورگ پڕ بوو، هەموو ئەو شتانە لە بیر دەچن. باشە، منیش هەر ئەمەم دەوێ. بەڕاستی خۆراک هەر ئەم کەڵکەی هەیە زۆربا. دەی لەسەرخۆ. بڕۆ سوبێکی چاکی ماسی دروست بکە. ئەگینا سەرمان دەتەقێ. زۆربا لە شوێنی خۆی نەجوولا. لە جێگایەکدا مت ببوو. تەماشای کردم و وتی. گوێ بگرە سەرۆک. دەمەوێ شتێکت پێ بڵێم. من دەزانم تۆ دەتەوێت چی بکەی، بڕوانە، ئێستا کە قسە لەگەڵ دەکەم، یەکسەر بروسکەیەک لە سەری دام و هەموو شتەکانم بینی. ڕاست بوومەوە وتم، باشە، بیڵێ. بیڵێ با بزانم زۆربا. من چیم دەوێ؟ تۆ دەتەوێ دێرێک دروست بکەی، بەڵێ. لە باتی ڕاهیب چەند لەنگە نووسەرێکی وەک خۆت پەیدا بکەی، شەو و ڕۆژ ئیش و کارتن کاغەز ڕەشکردنەوە بێ. پاشان وەک ئەو قەدیسانەی کە لە وێنەدا دەیانبینین لە دەمتانەوە شریتی چاپکراو بێتە دەرەوە، ها؟ بۆی چووم؟ سەری خەفەتباریم دانەواند. ئەمە لە خەمە دێرینەکانی گەنجی من بوون. هەر تەواو وەک ئەو باڵە گەورانەی پەڕیان پێوە نەمابێ، مەیلە سادە و ڕەسەن و ڕەواکان. دامەزراندنی ئەنجومەنێکی مەعنەوی کە دە هاوڕێی یەکدڵ لە مۆسیقاژەن و نیگارکێش و شاعیری تیابێ. هەموو ڕۆژەکە کار بکەین و شەوانە یەکتر ببینین. پێکەوە بخۆین و گۆرانی بڵێین و کتێب بخوێنینەوە و پرسیارە گەورەکان بکەین و خەتی ڕاست و چەپ بەسەر وەڵامە کۆنەکاندا بهێنین. من پەیڕەو و پرۆگرامێکیشم بۆ ئەنجومەنەکە نووسیبوو. تەنانەت بارەگاکەشم لە سنت جان لۆشاسوار کە دەکەوێتە گوزەرگایەکی چیای هیمتۆس پەیدا کردبوو. زۆربا کە منی وا بە بێدەنگی بینی بە خۆشییەوە گوتی. بڕوانە چۆنم زانی؟ زۆر باشە، کەوایە ئەی سەرۆکی دێری پیرۆز، منیش داواکارییەکم لێت هەیە، بمکە بە دەرگاوانی دێرەکە، بۆ ئەوەی بکەومە قاچاخچیەتی و جارجارە هەندێک شتی سەیری وەک ژن و ماندۆلین و بوتلە عەرەق و بەچکە بەرازی برژاو بهێنمە ئەو شوێنە پیرۆزەوە، هەموو ئەمانەش تەنیا بۆ ئەوەی کە تۆ تەمەنی خۆت لە کاری هیچ و پووچدا خەسار نەدەی. زۆربا پێکەنی و خێرا بەرەو کوختەکە کەوتە ڕێ، منیش بە دوایدا هەنگاوی گورجم نا، بێ ئەوەی قسە بکات، ماسییەکانی پاک کرد. منیش دارم هێنا و ئاگرم کردەوە. کە سوبەکە پێ گەیشت، کەوچکمان هەڵگرت و هەر لە ناو مەنجەڵەکەدا دەستمان بە خواردن کرد. کەسمان نەدەدواین. بە درێژایی ئەو ڕۆژە هیچمان نەخواردبوو، بۆیە بە تەواوی ئیشتیهاوە چێشتەکەمان دەخوارد، شەرابیشمان نۆشی و بووژاینەوە. زۆربا. کەوتە قسەکردن و وتی. ئێستا سەرۆک، سەیرە بێ بۆبۆڵینا خانم بگاتە ئێرە. هەر جێگای ئەو خاڵیە، بە هەر حاڵ سەرۆک، بەینی خۆمان بێ، بیری ئەو نەعلەتیە دەکەم. دیارە تۆ ئیتر ناپرسی کێ ئەو پارچە ئێسقانەی بۆ فڕێ داوی. ئای سەرۆک! جا کەی ئەوە شیاوی باسە؟ ئەوە وەک ئەسپێیەکە لە ناو بارێک کادا. ئێسقانەکە هەڵگرە و گوێ بەو دەستە مەدە کە بۆی هەڵداوی. مەسەلەی سەرەکی ئەوەیە کە تامی هەیە یان نا. کەمێک گۆشتی پێوەیە یان نا. ئیدی ئەوی تریان. من بەدەم پشتاکێشانی زۆرباوە وتم. خواردنەکە موجیزەی خۆی نواند. کە لەشی برسی هێور بۆوە، ڕوحیش کە جاران دەیپرسی ئارام دەگرێ. دە سەنتوورەکەت بێنە. لەو ساتەدا کە زۆربا لە جێگاکەی هەستا، گوێمان لە دەنگی پێیەک بوو کە بەسەر بەردەکاندا هەنگاوی خێرای دەنا. پەڕەی لووتە مواوییەکەی زۆربا بە لەرە کەوتن. بە ڕانی خۆیدا کێشا و لەسەر خۆ وتی. دەڵێی مووی دێوت بۆ هەڵکڕوزاندووە، خۆیەتی، ئەو دێڵە سەگە بۆنی زۆربای لە هەوادا کردووە وا بۆ ئێرە دێ. من هەستام وتم من دەڕۆم، حەزم پێی نییە، دەچمە گەڕان و با ژنەکەش لای تۆ بێ. شەوباش سەرۆک. لەبیری نەکەی. زۆربا، تۆ بەڵێنت داوەتێ بیهێنی، بە درۆم نەخەیتەوە. زۆربا هەناسەیەکی هەڵکێشا وتی. یانی دیسان ژن بێنمەوە؟ بۆ حەوت پشت من بەسمە. بۆنی سابوونی عەتری تا دەهات نزیکتر دەبۆوە. وتم ئازابی زۆربا. بە پەلە چوومە دەرێ، گوێم لە دەنگی هەناسەی پیرە فریشتەی دەریا بوو. بەیانی ئەو شەوە لە سپێدەدا دەنگی زۆربا لە خەو هەڵیساندم. ئەرێ چییە بەم بەیانی زووە؟ ئەم دەنگە دەنگەت لە چییە؟ ئەو بە دەم پڕکردنی کیسەکەیەوە لە خۆراک وتی. دەبێ کار بە جددی بکرێ سەرۆک. من دوو هێسترم هێناوە، هەستە با بڕۆین بۆ دێر و بەڵێننامەکان مۆر بکەین بۆ ئەوەی تەلەفریکەکە بخەینە کار. شێر تەنیا لە شتێک دەترسێ ئەویش ئەسپێیە. ئەسپێ دەمانخوات سەرۆک. پێکەنیم و وتیم، بۆ بە بۆڵینای بەسزمان دەڵێی ئەسپێ؟ بەڵام زۆربا خۆی لە قسەکانم کەڕ کرد و پاشان وتی، با بڕۆین پێش ئەوەی خۆر زیاتر سەربکەوێ. من زۆر بە تاسەوە بووم بە ناو چیادا بگەڕێم و بۆنی دار کاژەکان بکەم. سواری هێسترەکان بووین و بە چیادا سەرکەوتین. لای کانەکەوە کەمێک وەستاین. زۆربا ڕاسپاردەکانی بە کرێکارەکان گەیاند و پێی وتن، دایە گەورە زیاتر قووڵ کەن، جۆگەڵەیەک بۆ دەڵەمیز لێدەن با ئاوی تیا نەمێنێتەوە، کاناڤارۆ پاک بکەنەوە. خۆر وەک ئەڵماسی ڕەسەن دەبریسکایەوە، تا سەردەکەوتین ڕۆحیش بڵند و بێگەردتر دەبوو. من بۆ جارێکی دی لە ڕۆحما هەستم بە هەوای پاک و هەناسەی ئاسوودە و ئاسۆی کراوە کرد. هەر دەتگوت ڕۆحیش گیاندارێکی خاوەن سیپەلە و لووتە و پێویستیی زۆری بە ئۆکسجین هەیە. چەندە لە ناو تۆز و گەرد هەناسەی ئاپۆرەدا بێت، زیاتر خەفە دەبێ. کە گەیشتینە ناو دارستانەکە، خۆر گەیشتبووە بەرزی. لەوێدا هەوا بۆنی هەنجوینی لێ دەهات. با بە سەرماندا گڤەی دەکرد و دەنگی لە دەنگی دەریا دەچوو. زۆربا بە درێژی ڕێگاکە لە نشێوی کێوەکەی دەکۆڵیەوە. بە خەیاڵ هەرچەندە مەترێک و مێخێکی بە زەویەکەدا دادەکوتا، سەری بەرز دەکردەوە و تەلەفریکەکەی دەبینی وا لە بەر خۆرەکەدا دەبریسکێتەوە و یەکسەر بەرەو کەناری دەریا دێتە خوارێ. ئەو دارە گەورە بڕاوانەش کە بە تەلەفریکەکەوە بەسترابوونەوە دەنگیان لێوە دەهات و دەکەوتنە نشێوی. ئەوسا زۆربە هەردوو دەستی هەڵدەگوڵفت و دەیوت. بەه بەه چ کارێکی جوانە، چ سەرمایەکە، دەبێ بەم زوانە کیسەی بۆ هەڵدوورین و هەموو کارەکانیشمان بە ئەنجام دەگەن. من بە سەرسامییەوە لێم دەڕوانی، وتی. ها، لەبیرت نەچێ بڕیارەکەمان وایە پێش دروستکردنی دێرەکە بڕۆینە سەر ئەو کێوە بەرزە. وتت ناوی چییە؟ تب؟ تبت. زۆر با تبت، بەڵام ئێمە تەنها دوو کەسین، تۆ ناتوانیت ژن ببەیتە ئەوێ. ئێستا کێ وتوێتی ژن بەرمە ئەوێ؟ ئەگەرچی دوور لە هەر شتێک ژنی داماو کەڵکی زۆرە و نابێ تۆ لێیان بخۆیەنی، ئەو کاتەی کە پیاو کارێکی پیاوانەی وەک خەڵوز دەرهێنان یان پەلاماردانی شار و داگیرکردنی یان ڕاز و نیازی لەگەڵ خوادا نییە، ژن زۆر بەکەڵکە. لەو کاتانەدا پیاو بۆ ئەوەی دیق نەکا دەبێ چی بکا؟ دەبێ مەی بخواتەوە، یاری نەردێن بکا، ژنبازی بکا و چاوەڕێ بێ. چاوەڕێ بێ تا نۆرەی دەگاتێ، ئەویش ئەگەر بیگاتێ. ماوەیەک بێدەنگ بوو، پاشان بە ڕکەوە دووبارەی کردەوە، ئەگەر نۆرەی تۆ بێ، چونکە لەوانەیە هەر سەرەی نەگاتێ. دوای کەمێکی تر وتی، نابێ ئەم حاڵە هەروا بمێنێتەوە سەرۆک، یان دەبێ دنیا بچووکتر بێتەوە، یان من گەورەتر بم، ئەگەر وا نەبێ من تیا چووم. ڕاهیبێک لای دارکاژەکانەوە دەرکەوت. قژی سوور و ڕووی زەرد بوو. قۆڵی سەر خستبوو، شەوکڵاوێکی خڕی ئاوریشمینی لە سەردا بوو. گۆچانێکی ئاسنی بە دەستەوە بوو کە لە کاتی ڕۆیشتندا بە زەوییەکەیدا دەکێشا. کە ئێمەی دی وەستا، گۆچانەکەی بەرز کردەوە و پرسی. بۆ کوێ دەڕۆن بەڕێزینە؟ زۆربا وڵامی دایەوە، دەڕۆینە پەرستگاکە بۆ نوێژ کردن. ڕاهیبەکە چاوە شینەکانی سوور هەڵگەڕابوون هاواری کرد، لە کوێوە هاتوون هەر بەوێ ڕێدا بگەڕێنەوە. مەسیحیەکان، بگەڕێنەوە و بشزانن کە من ئەم قسانە لە بەرژەوەندی ئێوە دەکەم. ئەم پەرستگایە باخی مریەمی پاکیزە نییە، بەڵکو باخی شەیتانە. دەڵێن هەژاری و گوێڕایەڵی و داوێنپاکی تاجی سەری قەشەکانە. هەی هەی! ئەمانە قسەگەلێکی مفتن. من پێتان دەڵێم بڕۆن بەلای کارتانەوە. پارە، خۆبەزلزانین، مناڵبازی، سێکوچکە پیرۆزەکەیانە. زۆربا بە خۆشییەوە بە گوێیدا چرپاندم، یارۆ، باڵۆڵێکی تەواوە سەرۆک. لە ڕاهیبەکە نزیک کەوتەوە پرسی، بەڕاست هاوڕێ، ناوت چییە و لێرە چی دەکەی؟ ناوم زەکەریایە. هەرچییەکم هەیە کردوومەتە بوخچەیەکەوە و دەڕۆم، دەڕۆم! چونکە لێرە لەمە زیاتر خۆم پێ ناگیرێ. فەرموو تۆش ناوی خۆتم پێ بڵێ و خەڵکی کوێیت؟ کاناڤارۆ. کەس ئێرەی پێ قبوڵ ناکرێ هاوڕێ کاناڤارۆ. هەموو شەوێک مەسیح بە ئاه و ناڵەوە دێت و ناهێڵێ بنوو. منیش لەگەڵیا دەناڵێنم. ئینجا سەرۆکی دێڕەکە خوا لە ناو دەمی کوتێ. ئەم بەیانییە بانگی کردم و پێی وتم، چاکە زەکەریا تۆ ناهێڵی هاوڕێ ڕۆحییەکانی ئێمە خەویان لێ بکەوێ. بۆیە دەتکەمە دەرەوە. وتم من ناهێڵم بنوون، من یان مەسیح. ئەوە مەسیحە هەموو شەوێک دەست بە ئاه و ناڵین دەکا. ئیدی ئەو پیاوە دوژمن بە مەسیحە گۆچانەکەی هەڵگرت و بڕوانە، بڕوانە. شەوکڵاوەکەی سەری لابرد و پەڵەیەک خوێنی پیشانداین کە بە قژی سەریەوە وشک هەڵاتبوو وتی، منیش تۆزێ پێڵاوەکانم تەکاند و بۆی دەرچووم. زۆربا وتی، لەگەڵماندا بگەڕێوە، من لەگەڵ سەرۆکی دێرەکەدا ئاشتان دەکەمەوە. وەرە لەگەڵماندا و ڕێگاشمان پیشان بدە، خوا تۆی بۆ ئێمە ناردووە. ڕاهیبەکە کەمێک بیری کردەوە، چاوی بریسکایەوە پاشان وتی، چیم دەدەنێ؟ چیت گەرەکە؟ کیلۆیەک ماسی خوێکراو و قاپێک کۆنیاک. زۆربا دانەویەوە و تەماشای کرد و وتی، ناشێ شەیتان چووبێتە لاشەتەوە زەکەریا. ڕاهیب مچڕکێکی تێگەڕا و بە سەرسامیەوە وتی، چۆنت زانی؟ زۆربا وڵامی دایەوە، من لە چیای ئاتۆسەوە دێم و ئەم شتانە دەزانم. ڕاهیب سەری دانەواند، بە ئاستەم گوێمان لە دەنگی بوو کە وتی، بەڵێ، من شەیتانێکم تیایە. کەواتە ئەوە داوای ماسی خوێکراو کۆنیاک دەکا؟ بەڵێ، سێ جار بە نەعلەت بێ. زۆر باشە، قبووڵمانە. بێگومان جگەرەش دەکێشێ. زۆربا جگەرەیەکی بۆ هەڵدا و ئەویش بە شەوقەوە گرتیەوە وتی، بەڵێ، جگەرەش دەکێشێ، سندانی لێدا. بەردەستێ و پووشوەکەی لە گیرفانی دەرێنا و جگەرەکەی داگیرساند. مژێکی قووڵی لێدا و دیسان وتی، بە ناوی عیسای مەسیح. گۆچانە ئاسنینەکەی دەستی بەرز کردەوە و بەرەو دواوە وەرگەڕا و پێشمان کەوت. زۆربا چاوی لێ داگرتم و لە ڕاهیبی پرسی، باشە ئێستا ئەم شەیتانەی تۆ ناوی چییە؟ ڕاهیبەکە بێ ئەوەی ئاوڕ بداتەوە وتی، ناوی یوسفە. من بە هاوڕێیەتی ئەم ڕاهیبە نیمچە شێتە دڵخۆش نەبووم. مێشکێکی نەخۆش وەک لەشێکی نەخۆش لە یەک کاتدا هەم هەستی بەزەییم تیا دەجولێنێ هەم هەستی نەفرەت. بۆیە من هیچ قسەم نەکرد و زۆربام سەرپشک کردبوو لەوەی دەیکات و دەیڵێ. هەوا پاک و بێگەردەکە ئیشتیهای خواردنی کردینەوە. لە ژێر دارکاژێکی گەورەدا دانیشتین. توێشە بەرەکەمان ڕاخست. ڕاهیب بە هەڵە داوان دانەوی و چاوی پێدا گێڕا. زۆربا پێی وت، ها زەکەریا، هەر لە ئێستاوە لیک بە دەمتا نێتە خوارێ. ئەمڕۆ دووشەمەی پیرۆزە، ئێمە فراماسۆنین و بۆمان هەیە هەندێک گۆشت و مریشک بخۆین، خوا لێمان خۆش دەبێ، بەڵام بۆ تۆی پیرۆز حەلوا و زەیتوونمان هەیە، وەرە. ڕاهیبەکە دەستی بە ڕیشە چڵکنەکەیدا هێنا و بە دەنگێکی پڕ لە خۆشەویستییەوە وتی، منی بەندەی بچووکتان زەکەریا ڕۆژوو دەگرم و تەنیا زەیتوون و نان دەخۆم و ئاوی ساردی بەسەردا دەکەم، بەڵام هاوڕێیان، ئەم شەیتانە نەعلەتیەی کە ناوی یوسفە تۆزێک گۆشت دەخوا و زۆریشی حەز بە مریشکە. شەرابی نێو مەتارەکەشتان دەخواتەوە. نیشانەی خاچی کێشا، بە شەوق و خۆشیەکی زۆرەوە زەیتون و حەلوای ماشیەوە، بە پشتی دەستی دەمی سڕی و ئاوی خواردەوە. پاشان وەک ئەوەی لە خواردن بووبێتەوە جارێکی تر نیشانەی خاچی کێشا و وتیەوە، ئێستا نۆرەی ئەو سێ جار نەعلەتیەیە، یەعنی یوسف. ئینجا پەلاماری گۆشت و مریشکەکەی دا. بە دەم گلاندنی تیکەی گەورە گەورەوە، تووڕە و تڕۆ لەبەر خۆیەوە دەیوت، دە بخۆ، دەی لەعنەتی بخۆ! زۆربا زۆر بە دڵگەرمییەوە پێی وت، ئافەرین ڕاهیب، ئافەرین! من پێ بزانم تۆ لە دوولا مەست و حەیرانیت. پاشان ڕووی لە من کرد و وتی، بە ڕای تۆ چۆن پیاوێکە سەرۆک؟ پێکەنیم و وتم، هەر لە خۆت دەچێ. زۆربا مەتارە شەرابەکەی دایە ڕاهیب و وتی، وەرە، وەرە یوسف قومێکی لێدە. ڕاهیب مەتارەکەی گرت و وتی، بخۆرەوە، بخۆرەوە نەعلەتی. یەکسەر دەمی بە دەمی مەتارەکەوە نا. خۆرەکە تەواو گەرمی کردبوو، ئێمە زیاتر خۆمان کوتایە ژێر سێبەرەکان. ڕاهیبەکە بۆنی ئارەقی ترشاو و بخوور و جەوی لێ دەهات. لە ژێر هەتاوە بەتینەکەدا ئارەقەی لێ دەتکا و دەتوت خەریکە دەتوێتەوە. زۆربا ڕایکێشایە ژێر سێبەرەکەوە تا لەوە زیاتر بۆنی ناخۆش نەبێ. زۆربا کە لە خواردن مڕ ببوو، هاتە سەر چەنەبازی و پرسی، تۆ چۆن بووی بە ڕاهیب؟ ڕاهیب پێکەنینێکی تەوساوی کرد و وتی، ڕەنگە وابزانی لەبەر پیرۆزی ئەم کارەم هەڵبژاردووە؟ نەخێر، لە هەژاریدا هاوڕێ، لە هەژاریدا، لەبەرئەوەی هیچم نەبوو بیخۆم، بە خۆم وت، هیچ چارەیەک نییە، بێجگە لە چوونە دێڕ، ئەگینا لە برساندا دەمرم. ئێستا باشیت؟ لە خوا بە زیاد بێ، بێگومان هەمیشە ئاه و ناڵەمە، بەڵام گرینگ نییە، ئاه و ناڵەکەم بۆ شتە دنیایەکان نییە، من لەو شتانە دەڕیم، بمبوورن. بەڵێ، هەموو ڕۆژێک تێیان دەڕیم. ئاه و ناڵەکەم تەنیا بۆ ئەو دنیایەیە. من جوک دەگێڕمەوە و قسەی خۆش دەکەم و ڕاهیبەکانی تر دەهێنمە پێکەنین. ئەوان پێم دەڵێن شەیتان چۆتە لەشمەوە، جوێنم پێ دەدەن، بەڵام من بە خۆم دەڵێم ئەمە ڕاست نییە و من لەوە دڵنیام کە خوا گاڵتە و گەپی پێ خۆشە. ڕۆژێک لە ڕۆژان پێم دەڵێ وەرە ژوورێ، لێبووکەکەم وەرە ژوورێ و بمخەرە پێکەنین. بۆیە دەبینی کە من وەک لیبووکی خوا دەچمە بەهەشتەوە. زۆربا بە دەم هەستانەوە وتی، هاوڕێ، من لەو باوڕەدام کە بە حەق سەرت بە شانتەوەیە. دەی با بڕۆین تا شەومان بەسەردا نەهاتووە. جارێکی تر ڕاهیب پێشکەوت. کە بە چیاکەدا سەردەکەوتین هەستم دەکرد منیش لە ناوەوەی خۆمدا بەرەو دنیای ڕۆح هەڵدەکشێم. لە خەمە ناچیزەکانەوە بەرەو خەوە باڵاکان و لە حەقیقەتە سادەکانەوە بەرەو گریمانە قوڕسەکان. لەپڕا ڕاهیبەکە وەستا. پەرستگایەکی گومەزخڕی بچووک و جوانی پیشانداین و گوتی، ئەمەیش مەزاری تۆڵە خانمی ئێمەیە. سڵاوێکی کرد و نیشانەی خاچی کێشا. من دابەزیم و چوومە میحرابە فێنکەکەی پەرستگاکەوە. لە سووچێکدا پەیکەرێکی کۆنم بینی دووکەڵ ڕەشی کردبوو. گەلێ شتی نەزرکراوی لەسەر کەڵەکە بوون. نەزرەکان بریتی بوون لەو پارچە ناسکە زیوییانەی کە ناشیانە وێنەی پێ، دەست و چاو و دڵیان لەسەر هەڵکەنرابوو. بەرامبەر بە پەیکەرەکە بەردەوام مۆمدانێکی زیوین دەسووتا. زۆر بە بێدەنگی نزیک کەوتمەوە. پەیکەری مریەمی پاکیزەم بە ڕوویەکی ترسناکی شەڕەنگێز و گەردنێکی گیر و نیگای تووڕە و نیگەرانەوە بینی کە لە باتی کوڕی خوا ڕمێکی ڕاست و درێژی بەدەستەوە بوو. ڕاهیبەکە بە سەرسامییەوە گوتی. قوڕ بەسەر ئەو کەسەی دەستکاری پەرستگا بکا. حەزرەتی مریەم هێرشی بۆ دێنێ بە ڕمەکەی لەشی کون کون دەکا. لە زەمانی کۆندا جەزائیریەکان هاتبوون ئاگریان لەم دێرە بەردابوو، بەڵام بڕوانە چی بەسەر ئەو کافرانەدا هاتووە. هەر لەو کاتەدا کە بە بەردەم دێرەکەدا تێدەپەڕن، کت و پڕ مریەمی پیرۆز لە پەیکەرەکە ڕادەبێ، لە پەرستگا دەچێتە دەرێ، بە ڕمەکەی تێیان دەکەوێ و هەموویان دەکوژێ. باپیرم باشی لە بیر بوو کە دارستانەکەی پڕ ببوو لە ئێسکی ئەو کافرانە. لەوە بەدوا ناویان نا تۆڵە خانمی ئێمە. پێشان ناوی بەزەیی خانم بوو. زۆربا پرسی. بەڕاست باوە زەکەریا، پێش ئەوەی کافرەکان دێرەکە بسووتێنن، بۆ ئەم حەزرەتە موجیزەی نەنواند؟ ڕاهیبەکە سێ جار نیشانەی خاچی کێشا و وەڵامی دایەوە. ئیرادەی خوا وابوو. زۆربا بەدەم سواربوونی هێسترەکەوە لەبەرخۆیەوە گوتی. بە ساقەی خوا و ئیرادەی وابم، دەی با بڕۆین. دوای کەمێک بە سەربەرزییەکەوە کە دەوروبەرەکەی بە تاشەبەرد و داری کاژ گیرابوو، پەرستگای مریەمی پیرۆز دەرکەوت. دێرێکی هێور و خۆش و چەپەک، لە ئامێزی لووتکەیەکی سەوزی سەرکەش و دەشتێکی جوان و فراواندا گونجانێکی تەواو قووڵی دروست کردبوو. بە لای منەوە ئەو دێرە چاکترین و چەپەکترین شوێن بوو کە مرۆڤ بتوانێ لە خەڵوەتدا ڕامێنێ و بیر بکاتەوە. بیرم کردەوە لێرەدا گیانێکی ئارام و ڕەند دەتوانێ باڵای مرۆڤ بگەیەنێتە ئاستی بڵندی ئایینێک، نە لووتکەیەکی هێند سەخت و عاسێیە کە مرۆڤ نەتوانێ بیگاتێ و نە دەشتێکی زۆر ئاسان و خۆشڕەوە، بەڵکو تەواو وەک ئەوەی کە ڕوح دەیەوێ تا بێ ئەوەی جوانییە مرۆڤەیەتییەکەی خۆی لە دەست بدا پیایدا سەربکەوێ. بە خۆم وت، ئەم شوێنە نە قارەمان دروست دەکا و نە کەسانی بەراز سیفەت، بەڵکو مرۆڤ دروست دەکا. ئەگەر لێرەدا دێڕێکی قەشەنگی کۆنی یۆنانی یا مزگەوتێکی پاکژی ئیسلامی هەبوایە، ڕێی تێدەچوو خوا بە بەرگی سادەی مرۆڤەوە بهاتایەتە ئێرە. بە پێی پەتی بەسەر سەوزەگیای بەهاردا تێپەڕیایە و قسەی لەگەڵ خەڵکیدا کردایە. لەبەر خۆمەوە وتم، چ شوێنێکی چاک، تەریک، خۆش! لە وڵاخەکان دابەزین و بە پێ کەوتنە ڕێ. لە دەرگای دێرەکە تێپەڕین و بەرەو ژووری میوان سەرکەوتین. لەوێ ژەمە خواردنێکی ئاسایی لە خواردنەوە و مڕەبا و قاوەیان داینێ. خانەخوێیەکەمان کە پیاوێکی ڕووحانی بوو هات. ڕاهیبەکان دەوریان داین و کەوتینە قسە. چاویان ناجۆر و لێویان تینوو بوو. ڕیش و سمێڵ و بن باخەڵیان بۆنی سابرێنی لێ دەهات. ڕاهیبێک بە نیگەرانییەوە لێی پرسین. ڕۆژنامەتان لەگەڵ خۆتاندا نەهێناوە؟ من بە سەرسامیەوە وتم ڕۆژنامە؟ ئێرە و ڕۆژنامە؟ دووسێ ڕاهیبی تر کە قسەی منیان بەدڵ نەبوو دەنگیان لێ هەڵبڕی. هاوڕێ بەڵێ ڕۆژنامە بۆ ئەوەی بزانین چی لە دنیادا ڕووی داوە. لەبەر هەیوانەکەدا وەستابوون و دەستیان بە شیشەکانەوە گرتبوو. وەک قەڵەڕەشکە دەیانقیڕاند. بە حەماسەتەوە باسی ئینگلیز و ڕووس و ڤینزیلۆس و پاشاکانیان دەکرد. دنیا ئەوانی وێڵ کردبوو، کەچی ئەوان وازیان لە دنیا نەدەهێنا، چاویان پڕ بوو لە شاری گەورە و پیشانگا و ژن و ڕۆژنامە. ڕاهیبێکی قەڵەوی کوڵکن بە مشەمش لە جێگاکەی هەڵسا و پێی وتم، شتێکم هەیە پێم خۆشە پیشانی تۆی بدەم تا باری سەرنجی خۆتم پێ بڵێی. ئێستا دەڕۆم و دەیهێنم. دەستە کورت و توکنەکانی نایە سەر سکی. دەم پادڕاوەکانی بەسەر زەویەکەدا کێش کرد و لە پشت دەرگاکەوە ون بوو. ڕاهیبەکانی دی پێکەنینێکی زۆڵانەیان کرد. باوکە خانەخوێیەکەمان وتی. باوە دۆمەتیۆس دیسان چوو پەیکەری گڵینی ژنە ڕاهیبەکەی خۆی بێنێ. ئەو پەیکەرە شەیتان لە ژێر خۆڵدا بۆی شاردبۆوە تا ڕۆژێک دۆمەتیۆس لە کاتی کێڵانی باخدا دۆزییەوە. بردیە ژوورەکەی و ئیتر لەوە بەدووە ئەم نەگبەتە خەو نەچووە چاوی و لەوانەشە تێک چووبێ. زۆربا لە جێگاکەی هەستا. لەوەدا بوو بخنچێ وتی. ئێمە بۆ ئەوە هاتووین بەڕێز سەرۆکی دێر ببینین و بەڵێننامەیەک مۆر بکەین. ڕاهیبی خانەخوێمان وتی. سەرۆک لێرە نییە، ئەم بەیانییە چوو بۆ گوند، دەبێ چاوەڕێی بکەن. دۆمەتیۆس گەڕایەوە، هەردوو دەستی بە جووتکراوی بۆ پێشەوە درێژ کردبوو. دەدوت جامی پیرۆزی بە هەردوو دەستی گرتووە. لەسەرخۆ دەستی لە یەکدی کردنەوە وتی، ئەمەیە! من لێی نزیک کەوتمەوە، پەیکەرێکی زۆر بچووکی تاناگرایی بوو، شەرمن و نیوەڕووت، لە نێو دەستە قەڵەوەکانی ڕاهیبدا پێدەکەنی. بە تاقە دەستکێشێکەوە کە هەر ئەوەی مابۆوە ئاماژەی بۆ سەری خۆی کردبوو. دۆمەتیۆس وتی. ئەم ئەم دەست بۆ سەر بردنەی مانای ئەوەیە کە گەوهەرێکی بە نرخی وەک ئەڵماس یان مرواری لە نێو سەردایە. تۆ چی دەڵێی؟ ڕاهیبێک بە تێسپێکردنەوە خۆی تێ هەڵقورداند و وتی، من وای بۆ دەچم سەری ژان بکا. بەڵام دۆمەتیۆسی قەڵەو بەلچە شۆڕەکەیەوە کە لە لچی سابرێن دەچوو لە منی دەڕوانی و بۆ وڵامێک ئۆقرەی لێ بڕابوو. خۆی وتی. من وای بۆ دەچم کە پێویستە ئەم پەیکەرە بشکێ، شەوانە خەوی لە چاوم تەراندووە، ئەگەر ئەلماسێکی لە نێو سەردا بوو چی؟ من تەماشای ئەو کچە جوانەم کرد کە بە مەمکە بچووک و قوتەکانیەوە لەم تاراوگەیەدا، لە نێو ئەم بۆنی بخوور و جەوی و ئەم خوا لە خاچدراوانەدا کە نەفرەت لە لەش و پێکەنین و ماچ دەکەن، وەستابوو. ئاه، خۆزگە دەمتوانی ڕزگاری بکەم. زۆربا پەیکەرە بچووکە گڵینەکەی بە دەستەوە گرت. دەستی بە لەشی جوان و ژنانەیدا هێنا و پەنجەی نایە سەر مەمکە قوت و گۆپکە تیژەکانی، وتی. تۆی ڕاهیبی چاک، نابینی کە ئەمە شەیتانە؟ ئەرێ، ئەمە خودی شەیتانە و چ گومانێک لەمەدا نییە. نیگەران مەبە، من ئەو مەلعوونە باش دەناسم. تەماشای مەمکی خڕ و قوت و تەڕ و تازەی بکە. باوکە دۆمەتیۆس، مەمکی شەیتانیش هەر وایە، من ئەمە چاک دەزانم. ڕاهیبێکی گەنج لە دەرگاوە دەرکەوت. خۆر قژی ئاڵتونی و دەموچاوی خڕ و گەنەموو و دەرکردووی ڕووناک کردەوە. ڕاهیبێک کە زمانی وەک زمانی مار ژەهراوی و لە پێشدا قسەی دەکرد، چاوی لە باوکی ڕووحانی و خانەخوێکەمان داگرت و هەردووکیان پێکەنینێکی شەیتانانەیان بۆ یەکتری کرد. وتیان، باوە دۆمەتیۆس، ئەوە گابریلی شاگردتانە. دۆمەتیۆس بە پەلە پەیکەری گڵینی ژنەکەی هەڵگرت و وەک بەرمیل بەرەو دەرگای دەرەوە غلۆر بۆوە. شاگردە جوانچیلەکە هێور و لەسەرخۆ لە پێشیەوە دەڕۆیشت و هەردووکیان لە ڕاڕەوە درێژ و ڕووخاوەکەدا ون بوون. من ئاماژەم بۆ زۆربا کرد و هەردووکمان لە ژوورەکە چووینە دەرێ، هەواکە گەرمییەکی خۆشی هەبوو. لە ناوەڕاستی حەوشەکەدا بۆنی دارنارنجێکی گوڵگرتوو هەموو ئەو ناوەی پڕ کردبوو. لە نزیک دارەکەوە، لە دەمی بەرانێکی لە مەڕمەڕ دروستکراوەوە ئاو فوارەی دەبەست. من سەرم خستە بەری و هەستم بە فێنکی کرد. زۆربا بە بێزارییەوە گوتی. ئەمانە چ جۆرە مرۆڤێکن؟ نە پیاون نە ژن. هێسترن هێسترن ئاخ مردنیان لەم حاڵەیان چاکترە. زۆر باش سەری خستە ژێر ئاوە ساردەکەوە و دەستی بە پێکەنین کرد پاشان وتی ئا بۆ مردن چاکن هەر یەکەو شەیتانێکی تایە یەکێک ژنی دەوێ و یەکێکی تر ماسی ئەویان پارە و ئەمیان ڕۆژنامە کۆمەڵێکی کەر و بێعەقڵن ئەمانە بۆ نایەنە ناو خەڵکەوە تا لەو شتانە تێر بن کە دەیانەوێ و ئیدی سەری خۆیان نەیەشێنن. جگەرەیەکی داگیرساند و لەژێر دار نارنجە گوڵکردووەکەدا لەسەر کورسیەک دانیشت و وتی. دەزانی کە من حەزم لە شتێک دەبێت چی دەکەم؟ ئەمەندەی لێ دەخۆم کە لە دڵم بدا و ئیتر جارێکی دی ئارەزووی نەکەم. یان ئەگەر ئارەزووشی بکەم دڵم تێکەڵ بێ. من لە منداڵیمدا شێتی گێلاس بووم، ئەوەندەشم پارە نەبوو کە ژەمێکی باشی لێ بکڕم، بۆیە چەندە گێلاسم بکڕیایە و بخواردایە دیسان حەزم لێ دەکردەوە. شەو و ڕۆژ لە بیری گێلاسدا بووم و ئازارم پێوە دەکێشا، تا ڕۆژێک ڕقم هەستا یان شەرم گرتمی نازانم کامیان بوو، بەڵام بە ڕاستی هەستم بەوە کرد کە من بەندەی گێلاسم. هەر ئەمەش منی کردبووە جێی پێکەنینی خەڵکی. جا چیم کرد؟ شەوێک هەستام و لەسەرخۆ گیرفانەکانی باوکم گەڕام. مەجیدیەکی زیوم دۆزیەوە و هەڵم گرت. بەیانی زوو چوومە لای باخەوانێک و زەمیلەیەک گێلاسم کڕی. چوومە پەنایەکەوە و دەستم بە خواردنی کرد. ئەوەندەم خوارد، ئەوەندەم خوارد تا ورگم هەڵاوسا. دوای کەمێک گەدەم دایە ئێش و کەوتمە ڕشانەوە. بەڵێ سەرۆک، ڕشامەوە و ڕشامەوە. ئیتر لەو ساوەوە نەچوومەوە سەر گێلاس خواردن و حەزەکەم تیا مرد. بە جۆرێک تەنانەت ئەگەر وێنەی گێلاسیشم بدیایە تێک دەچووم. ئیدی بە تەواوی ڕزگارم بوو. تەماشام دەکرد و دەموت ئیتر پێویستم پێت نەماوە. پاشان ئەم کارەم لەگەڵ خواردنەوە و تووتنیشدا کرد. هەڵبەتە هێشتاش شەراب دەخۆمەوە و جگەرە دەکێشم، بەڵام هەر کاتێک بمەوێ وازیان لێ دێنم و ئیتر ئەوە نەما ئارەزوو هەموو شتێکم پێ بکا. بۆ نیشتیمانیش هەروا. زۆرم حەز پێ بوو. ئەمەندەم خوارد تا لێی تێر بووم، پاشان دڵم تێکەڵ هات و لە شەڕی ئەویش ڕزگارم بوو. پرسیم، ئەی لەگەڵ ژندا؟ نۆرەی ئەو سۆزانیانەش دێ، بەڵێ نۆرەیان دێ، بەڵام کە تەمەنم بووە 70 ساڵ. کەمێک بیری کردەوە، بەڵام لەبەرئەوەی ئەو ژمارەی بە کەم زانی، چاکی کردەوە و گوتی، 80 ساڵ سەرۆک، 80 ساڵ، 80 ساڵ. ئەزانم پێکەنینت بەم قسەیە دێ، با وا بێ. چەندە توانی پێ بکەنە. مرۆ وا ڕزگاری دەبێ. گوێ لە من بێ سەرۆک. ئەوەش بزانە کە ڕێگای تر بۆ ڕزگار بوون نییە بێجگە لەوەی کە مرۆڤ ئارەزووی چی کرد تێری لێ بخوا. نەک ئەوەی بە تەواوی خۆی لێ مەحرووم بکا. بەڵێ هاوڕێ، تۆ چۆن دەتوانی خۆت لە شەڕی شەیتان ڕزگار بکەی ئەگەر خۆت نەبیتە شەیتان و نیوێکیش؟ دۆمەتیۆس. بە هەناسە بڕچێ لە حەوشەکەدا دەرکەوت. ڕاهیبە جوان و قژ زەردەکەی بە دواوە بوو. زۆربا لە جوانی و سەنگینیەکەی ورد بۆوە و لەبەر خۆیەوە وتی. دەڵێی فریشتەیەکی تووڕەیە. بە جووتە لەو پلیکانە بەردینانە نزیک دەکەوتنەوە کە دەیگەیاندنە ژوورەکانی سەرەوە. دۆمەتیۆ سەری وەرگێڕا. تەماشای ڕاهیبە شاگردەکەی کرد و شتێکی پێ وت. شاگردەکە وەک ئەوەی داوایەک ڕەت بکاتەوە سەری ڕاوەشاند، بەڵام زوو سەری قایلبوونی دانەواند. دەستی لە کەمەری پیرە ڕاهیب ئاڵاند و بە پلیکانەکاندا سەرکەوتن. زۆربا پرسی. دەبینی سەرۆک، دەبینی؟ کارەساتی سادوم و عامورایە. دوو ڕاهیب سەریان کێشا، چاویان لێک داگرت، بە چرپە شتێکیان بە گوێی یەکدا دا و دایانە پێکەنین. زۆربا بەڕکەوە وتی. چ بەدڕەگەزێکن! گورگ یەکتری ناخۆن بەڵام ڕاهیب بەڵێ. تەماشایان بکە چۆن گاز لە یەکدی دەگرن. ئایا دیوتانە ژن لەگەڵ ژن داوا بکا؟ پێکەنیم و وتم بەڵام ئەمانە پیاون. لێرە سەرۆک جیاوازی لە نێوان ژن و پیاودا نییە من پێت دەڵێم ئەمانە هەموو هێسترن تۆ کەیفی خۆتە چ ناوێکیان لێ دەنێی گابریل یان گابرێللا دۆمەتیۆس یان دۆمەتیا با بڕۆین. سەرۆک، تا زووە بەڵگەنامەکان مۆر بکەین و بڕۆن بە پێی کاری خۆمانەوە. تا لێرە زیاتر بمێنینەوە هەرچی ژن و پیاوە لەبەر چاومان دەکەوێ. دەنگی نزمتر کردەوە و دووبارە وتی، منیش پڕۆژەیەکم هەیە. دێوانەی یەکی تر زۆر بە؟ تۆ بیر لەوە ناکەیتەوە کە بەشی خۆت شێتیەتیت کردووە؟ دەی فەرموو، بزانم چ پڕۆژەیەکە؟ زۆر با شانی هەڵتەکاند و وتی. جا چۆن پێت دەڵێم سەرۆک، بمبوورە، تۆ پیاوێکی چاکی و چەند بتوانی یارمەتی خەڵکی دەدەی، ئیتر هەر کەسێک بێ، بۆ نموونە، ئەگەر زستان ئەسپێیەک بەسەر لێفەکەتەوە ببینی، ئەیخەیتە ژێر لێفەکەوە تا سەرمای نەبێ، بۆیە من بڕوا ناکەم لە قسەی چەتەیەکی پیری وەک من تێبگەی. من ئەگەر ئەسپێیەک ببینم، دەیپلیشێنمەوە، ئەگەر مەڕێکم دەست بکەوێ سەری دەبڕم. لە شیشی دەدەم و لەگەڵ برادەرەکانمدا دەیخۆم. بێگومان تۆ بە من دەڵێی ئەمە مەڕی تۆ نییە، ڕاست دەکەی. بەڵام سەرۆک گیان، هەڵمەچۆ. تۆ هەوەڵ جار لێگەڕێ با مەڕەکە بخۆین، پاشان لەسەر خۆ دابنیشین و قسە لەسەرەوە بکەین کە ئەوە مەڕی منە یان هی تۆیە. ئەو کاتەی کە من بە دنکە شقارتە سەرگەرمی پاکردنەوەی بن دانەکانمم، تۆ هەرچی ئەڵێی بیڵێ. دەنگی قاقای پێکەنینی زۆربا ناو حەوشەکەی پڕ کرد. زەکەریا ترسی لێ نیشت و گەڕایەوە، پەنجەی لەسەر لێوی دانا و بە ئەسپایی و لەسەر پەنجەی پێی لێمان نزیک کەوتەوە وتی، وس، پێ مەکەنن! لە سەرەوە لە پشت ئەو پەنجەرە بچووکە کراوەیەوە گەورە قەشە کار دەکا. ئەوێ کتێبخانەیە، دەنووسێ. ئەو پیاوە پیرۆزە بە درێژایی ڕۆژ دەنووسێ. دەنگتان بەرز مەکەنەوە. زۆربا قۆڵی گرت و وتی، ها باوە یوسف، بەڕاست من دەمویست بتبینم، با بڕۆینە ژوورەوە پێکەوە هەندێک قسە بکەین. پاشان ڕووی لە من کرد و وتی، تۆ لەم بەینەدا سەرۆک، بڕۆ سەرێک لە کلێسا بدە و تەماشای پەیکەرە کۆنەکان بکە. من چاوەڕێی سەرۆکی دێرم. ڕەنگە بۆ هاتنەوەی زۆری نەمابێ، بە تایبەتی تۆ خۆت مەخەرە هیچ مەسەلەیەکەوە، چونکە تێکی دەدەی. کارەکان بخەرە ئەستۆی من، چونکە من پرۆژەم هەیە. زۆربا سەری نایە بن گوێم و وتی، بە نیوە قیمەت دارستانەکەمان دەست دەکەوێ، هەقت نەبێ. قۆڵی بە قۆڵی ڕاهیبە شێتەکەدا کرد و بە پەلە بۆی دەرچوو. بە بەر دەرگای پەرستگاکەدا تێپەڕیم و چوومە ناو فەزای نیوە تاریک و سارد و بۆنی خۆشیەوە. پەرستگاکە چۆڵ و هۆڵ بوو. مۆمدانە برۆنزییەکان کز دەگڕان. پەیکەربەندێکی دارین کە بە وردی و تایبەتی دروست کرابوو، هەموو پشتەوەی پەرستگاکەی داگیر کردبوو. هەر دەتگوت کەپرێکی لە زێڕ دروست کراوە. هێشوە ترێی پێدا هاتۆتە خوارێ. لە سەرەوە تا خواری دیوارەکان بە وێنە و نیگاری نیوە کوژاوە ڕازابوونەوە. وێنەی ئەو زاهیدە بە سامانەی لە پەیکەری ئێسکین دەچوون. باوە ڕووحانیە پیرۆزەکان دیمەنی ئازاردانی مەسیح، فرشتەی توند و تووڕە کە قژیان بە شریتی پان بەستبوو، شریتەکان ڕەنگی شین و سووری خۆیان بواردبوو. لە سەرەوە بە تاقێکەوە مریەمی پاکیزە بە ئامێزی واڵایەوە دەگری و دەپاڕێتەوە، لە بەردەمیا چراوگێکی قوڕسی زیوین دەسووتێ. شەوقێکی پەرت لە دەم و چاوی ڕەنجدیوی مریەم دەدات و نەوازشی دەکا. من هەرگیز چاوی پڕ لە خەم و ئازار و دەم و لێوی چین تێکەوتوو چەنەی هەڵکەوتوو کە مانای بە ورەی ئەوی دەبەخشی لە یاد ناکەم. بە خۆم وت، ئەمە ئەو دایکەیە کە لە ناخۆشترین و تەنگەژەترین ڕۆژانی تەمەنیا دڵخۆش و بەختەوەر بووە. چونکە هەست دەکات لە ڕەحمی ئەوەوە کە نەمر نییە، شتێک لە دایک بووە کە نەمرە. کە جارێکی تر بە بەردەمی دەرگای پەرستگاکەدا تێپەڕیم، خۆر لە ئاوابووندا بوو. بە خۆشییەوە لە ژێر دارنارنجەکاندا دانیشتم. گومەزی پەرستگاکە ڕەنگی گوڵی گرتبوو، دەتوت گزنگی بەیانییە. ڕاهیبەکان بۆ حەسانەوە چووبوونە ژوورەکانیانەوە. ئەوان بە شەو نەدەنووستن و دەبوو هێزێکیان بە بەردا بێتەوە. ئەو شەوە جارێکی دی مەسیح لە خاچی جۆڵجۆ بەسەر دەکەوت و دەبوو ئەوانیش لەگەڵیدا بۆ ئاسمان هەڵکشێن. دوو بەرازی مێچکە ڕەش بە گوانی پەمەییانەوە لە ژێر دار خڕنووکی شامیە کەوتبوون و وەنەوزیان دەدا. کۆترەکانیش بە سەر سەربانەکانەوە بە سەر یەکتردا دەفسین. لەگەڵ خۆمدا بیرم لەوە کردەوە کە تاکەی دەتوانم بژیم و هەست بە دلۆڤانی زەوی و هەوا و بێدەنگی و ئەم بۆنە خۆشە بەهارییەی نارنج بکەم. پەیکەری باخۆسی پیرۆز کە لە پەرستگاکەدا بینیبووم دڵمی لێوان لێو کردبوو لە خۆشی و شادومانی. هەموو ئەو شتانەی بە قووڵی دەچنە دڵەوە، لە سووربوون لەسەر عەشقەوە بیگرە تا بەردەوامی لەسەر هەوڵدان دیسان بۆ من ئاشکرا بوون. دروود لەو پەیکەرە بچووک و جوانەی لاویەتی مەسیح کە ئەڵقە ئەڵقەی قژی وەک هێشوە ترێی ڕەش بەسەر تەوێڵیا هاتبووە خوارێ. دیۆنسیۆسی خوای جوانی و خەڵوەت و باخۆسی پیرۆز لە مندا تێکەڵ بە یەکتری دەبوون و دەبوونە یەک. لە ژێر گەڵای مێو، لە ژێر بەرگی ڕاهیبیدا، ئەو لەشەی خۆر سووتاندبووی و بەردەوام بۆ خۆشویستنی ژیان لە هەڵچوون و نەسرەوتندا بوو، ئەوە تەنیا جەستەی یۆنان بوو. زۆربا گەڕایەوە، هەر لە دوورەوە هاواری کرد. سەرۆکی دێر هات و کەمێک قسەمان پێکەوە کرد. دەبێت تا ڕاددەیەک دڵنەوایی بکەین. دەڵێ ئامادە نییە هەر ئاوا مفت دارستانەکە لە کیس بدا. کابرایەکی ناقۆڵایە و زۆر داوا دەکا، بەڵام هێشتا نەکەوتووینەتە دانوستانەوە. بێگومان خۆم بەلایەکیدا دەخەم. جا دڵنەوایی بۆ بۆ بکەین؟ ئێمە پێشان ڕێک نەکەوتبووین؟ زۆربا پاڕایەوە وتی، تکا لێ دەکەم سەرۆک، تۆ خۆتی لێ هەڵمەقورتێنە، دەزانم کارەکە دەشێوێنی، تۆ تازە بە تازە باس لە ڕێکەوتنی کۆن دەکەی، ئەوە خوای لێ خۆش بێ ناوچاوت بەیەکدا مەدە، وتم خوا لێی خۆش بوو، ئێمە دارستانمان بە نیوە قیمەت دەست دەکەوێ؟ دیسان چ فڕوفێڵێکت لە ژێر سەردایە زۆر بە. تۆ عەقت بەسەرەوە نەبێ، ئەمەیان کاری خۆمە. من چەرخەکە ڕۆنەکەم و ئەیخەمە گەڕ، تێدەگەی؟ ئاخر بۆ؟ من تێناگەم. لەبەر ئەوەی لە کاندی من لەوە زیاترم خەرج کرد کە پێویست بوو، چونکە لولا گیرفانی هەڵتەکاندم. مەبەستم ئەوەیە گیرفانی تۆی هەڵتەکاند. تۆ وا دەزانی من ئەوانەم لەبیر کردووە؟ مرۆڤ ئابڕووی هەیە. تۆ چۆنی تێدەگەی؟ برامان برایی و کیسەمان جیایی. من پارەم خەرج کردووە و دەبێ بیدەمەوە. حیسابیشم کردووە، لولا 7000 دراخمای تێچووە و دەبێ ئەو بڕە پارەیە لەم دارستانە دەربێنم. دەبێ سەرۆکی دێڕ، پەرستگا حەزرەتی مریەمی پاکیزە ئەو قەرزانەی لولا بدەنەوە. ئەمەیە پرۆژەی من. ئێستا دڵت ئاوی خواردەوە؟ هەرگیز. بۆ دەبێ حەزرەتی مریەم بەرپرسیار بێت لە زیادە خەرجی تۆ؟ بەرپرسیارە و زیاتریش. خودی ئەو حەزرەتە کوڕێکی بووە خوای ئێمەیە. ئەم خوایەش منێکی زۆربای دروست کردووە و ئامێرێکی داومەتێ کە خۆت دەیزانی. ئەم ئامێرە نەعلەتییە هەر ئەوەندەی من چاوم بە ژنێک بکەوێ ئیتر هەراسم لێ هەڵدەگرێ. وام لێ دەکات سەری کیسەی پارەکەم بکەمەوە ئەزانی؟ بۆیە ئەو حەزرەتە بەرپرسیارە و لە بەرپرسیاریش زیاترە و ناچاریشە بیداتەوە. زۆربا. من حەز بەم قسانە ناکەم. ئەوە شتێکی ترە سەرۆک. لێگەڕێ با جارێ ئەو 7000 لیرە کەمە ڕزگار بکەین، دوای ئەوە قسەی لێ دەکەین. تۆ گۆرانیت بیستووە کە دەڵێ ئازیزەکەم وەرە جارێ ئەوینم لەگەڵدا بکە، پاشان من دەبمەوە بە پوورت؟ باوە ڕوحانیە قەڵەوەکەی خانەخوێمان بە دەنگێکی لەسەرخۆی ڕاهیب ئاسا وتی، بفەرموون بۆ ژوورێ. شێو ئامادەیە. بۆ ژووری نانخواردن چووینە خوارێ. ژوورەکە گەورە و کورسی و مێزی درێژ و باریکی تیا بوو. هەوای ناو ژوورەکە بۆنێکی توندی پاشماوەی ڕۆنی لێ دەهات. بەسەر دیواری ژوورەکەوە وێنەی دوا شێوی مەسیح کرابوو. یانزە هاوڕێی دڵسۆزی وەک مەڕ لە دەوری مەسیح مۆڵیان خواردبوو. بەرامبەریان تەنیا یەهوودای قژخورمایی، ناوچاو قۆقز، هەڵۆلووت، وەک مەڕی گەڕی ڕانەکە پشت لەوان بە تەنیا وەستابوو. مەسیحیش هەر تەماشای ئەوی دەکرد. باوە ڕاهیبی خانەخوێمان دانیشت. من لای ڕاستیەوە و زۆربا لای چەپیەوە دانیشتین. وتی، ئێمە بە ڕۆژووین، ببوورن، کە نە ڕۆن زەیتمان هەیە نە شەراب، تەنانەت بۆ ئێوەی موسافیریش، هەرچۆنێکە بەخێر بێن. ئێمە نیشانەی خاچمان کێشا و بێ دەنگ زەیتوون و تەڕەپیاز و لۆبیا و حەلوامان کردە قاپەکانمانەوە. هەرسێکمان وەک کەروێشک لە سەر خۆ و هێور کەوتینە خواردن. باوەی خانەخوێ وتی، ژیانی ئەم دنیایە ئەمەیە، خاچ و ڕۆژوو. بەڵام سەبرتان هەبێ، برایان، سەبرتان هەبێ. وا ڕۆژی قیامەت نزیکە و بەهەشتی خواش هەر نزیکە. من کۆکیم. زۆربا بۆ ئەوەی بێدەنگم بکا، پێی بە پێم دانا. بۆ گۆڕینی باسەکەش وتی، من باوە زەکەریام بینی. باوەی ڕووحانی خانەخوێمان ڕاپەڕی و بە دوودڵییەوە گوتی، ئەو شێتە نەعلەتییە شتێکی پێتان وتووە؟ ئەو بۆتە گاڵتەجاڕی حەوت شەیتان، ئێوە گوێ لە قسەی مەگرن، گیانی پیسە و لە هەر شوێنێکیشدا بڵاوی دەکاتەوە. زەنگی کڵێسا ئاوازێکی غەمگینی لێ بەرز بۆوە کە نیشانەی دەستپێکردنی هەفتەی ماتەمینییە. باوەی ڕووحانی خانەخوێمان نیشانەی خاچی کێشا. لە جێگاکەی هەستا و گوتی. دەبێ من بڕۆم. ڕێوڕەسمی ئازارکێشانی مەسیح دەستی پێ کرد. دەبێ ئێمە خاچەکەی لەگەڵدا هەڵگرین. ئێوە ئەمشەو هەر لێرە بمێننەوە. دیارە سەفەر ماندووی کردوون، بەڵام بەیانی زوو بۆ نوێژ ئامادە بن. هەر کە ڕاهیب پێی هەڵگرت، زۆربا لەبەر خۆیەوە کەوتە پرتە و بۆڵە. بەدڕەگەز، پیس، درۆزن، هێستر. چیتە زۆربا؟ زەکەریا شتێکی پێ وتوویت؟ وەلی کا سەرۆک، کارت پێوە نەبێ، ئەگەر ڕێکەوتن نامەکانمان مۆر نەکەن، دەزانم چیان بەسەر دێنم. چووینە ئەو ژوورەی بۆیان ئامادە کردبووین. لە سووچێکدا پەیکەری مریەمی پاکیزە دانرابوو. ڕوومەتی نووساندبووە ڕوومەتی کوڕە ئاسمانییەکەیەوە و چاوە گەورەکانی پڕ بوون لە فرمێسک. زۆربا سەرە زلەکەی ڕاوەشاند و وتی. سەرۆک، دەزانی حەزرەتی مریەم بۆ دەگری؟ نا. چونکە هەموو ئەو ڕێکەوتنانەی کە لێرەدا جێبەجێ دەکرێن ئەو بە چاوی خۆی دەیبینێ. ئەگەر من پەیکەری پیرۆزم دروست کردایە، وێنەی حەزرەتی مریەمم بێ چاو و گوێ و لووت دەکرد، چونکە دڵم پێی دەسووتێ. لەسەر پێخەفە زبر و ناخۆشەکان ڕاکشاین. کۆڵەکەکانی بن میچەکە بۆنی دارکاژیان لێ دەهات. بۆنی گوڵە بەهارە لە پەنجەرە کراوەکەوە دەهاتە ژوورێ. جار جارە دەنگی غەمگینی شین و شەپۆڕ وەک شەپۆڵی با لە حەوشەکەوە دەهات. هۆزارێک لە نزیک پەنجەرەکەوە کەوتە خوێندن. یەکێکی کەمێک لەو دوورتر بۆی سەندەوە. یەکێکی تریش. هەموو کەوتنە خوێندن. ئەو شەوە لێوان لێو بوو لە خۆشەویستی. من خەوم لێ نەدەکەوت. دەنگی هۆزار و ناڵەی مەسیح تێکەڵ ببوون. منیش لە نێو دار نارنجە بە گوڵ داپۆشراوەکاندا دەمویست بکەومە دوای ئاسەواری پەڵە خوێنەکانی مەسیح و بەسەر جوڵجوڵەکاندا سەرکەوم. لەو شەوە شینە بەهارییەدا ئارەقەی ساردی مەسیحم دەبینی کە بەسەر جەستە شەکەت و ماندووەکەیدا دەڕژا. دەستە لەرزۆکەکانیم دەبینی چۆن درێژی کردبوون وەک بپاڕێتەوە یان سواڵ بکا. خەڵکی بێدەسەڵاتی جەلیل بە پەرۆشەوە کەوتبوونە دوای و هاواریان دەکرد، هۆشیعان! هۆشیعان! ئەوان چڵی درەختیان لە دەستا و جلەکانیان لە بەرپێی مەسیحدا ڕادەخست. مەسیح تەماشای ئەوانی دەکرد کە خۆشی دەویستن. بەڵام هیچ کەسێکیان ئاگایان لە دەرد و ئازاری ئەو نەبوو. تەنیا خۆی دەیزانی کە بەرەو کوشتارگەی دەبەن. لە ژێر ئەستێرەکاندا بێدەنگ دەگریا. دڵخۆشی دڵە ئینسانیەکەی خۆی دەدایەوە کە پڕ بوو لە هەراس و هەڵچوون دەیوت، تۆ دڵی من، دەبێ تۆش وەک دەنکە گەنم بچیتە ژێر خاک و بمری، مەترسە، ئەگینا چۆن دەبیتە گوڵە گەنم، چۆن دەتوانی ئەو کەسانە تێر بکەی کە خەریکن لە برساندا بمرن؟ بەڵام دڵە ئینسانیەکەی ئەو خۆ بە خۆ لە بزاوت و لەرزیندا بوو. نەیدەویست بمرێ. زۆری نەبرد کە دارستانی دەوری دێرەکە پڕ بوو لە دەنگی هوزار، لە نێوان لق و گەڵا ئاونگ لێکەوتووەکاندا ئاوازێکیان دەخوێند، تێکەڵ لە خۆشەویستی و ئارەزوو. لەگەڵ ئەو دەنگانەدا دڵی بێچارەی مرۆڤ دەلەرزی و دەگریا و دەماسی. منیش وردە وردە، بێ ئەوەی هەست بە خۆم بکەم، لەگەڵ ئازاری مەسیح و گۆرانی هۆزاردا وەک ڕۆحێک بیەوێ بڕواتە بەهەشتەوە، خەوم لێ کەوت. هێشتا سەعاتێکم خەو نەکردبوو کە ڕاپەڕیم، هاوارم کرد، زۆربا! گوێت لێ بوو؟ دەنگی دەمانچە بوو، ها؟ زۆربا لەسەر تەختەی نووستنەکەی دانیشتبوو، جگەرەی دەکێشا. لەو کاتەدا کە ڕکەکەی خۆی دەخواردەوە، وتی. دڵت هیچ نەکا سەرۆک، لێیان گەڕێ، با ئەم بەرازانە لە یەکتر بەرین. لە ڕاڕاوەکەدا دەنگی ئاه و ناڵە پەیدا بوو. دەنگی دەمپا دەهات کە بەسەر زەوییەکەدا ڕادەکێشرا. دەنگی کرانەوە و داخستنی دەرگاکان و کەمێک دوورتر دەنگی پیاوێکی بریندار. لە تەختە خەوەکە هاتمە خوارێ و دەرگام کردەوە. پیرەمێردێکی لاوازی وشکەڵاتوو لە بەردەممدا ڕوا. هەردوو دەستی کردەوە، وەک بیەوێ ڕێگاکەمان لێ بگرێ. شەو کڵاوێکی سپی و نوکتیژی لەسەردا و کراسێکی سپی کە تا سەر ئەژنۆی دەهات لەبەردا بوو. وتم، تۆ کێی؟ لە وڵامدا وتی، قەشەی گەورە و بەڕێزم. خەریک بوو بدەمە قاقای پێکەنین. گەورە قەشە، ئەی کوا کاڵای ڕازاوەی، بەرگی سورمەچینی، تاجی قەشایەتی، عەسای دەستی، گەوهەری گرانبەهای، ئەمە یەکەم جار بوو گەورە قەشەیەک بە بەرگی خەوەوە ببینم. ئەو دەنگی دەمانچەیە چی بوو بەڕێز؟ لەسەر خۆ ئێمەی بۆ لای ژوورەکە برد و لەبەر خۆی وتی، نازانم بەڕێز، نازانم. زۆربا هەر لەسەر ڕایەخەکەیەوە قاقایەکی کرد و وتی، دەترسیت؟ وەرە ژوورێ پیرەمێرد، هەر لای ئێمەش بمێنەوە، ئێمە ڕاهیب نین، لێمان مەترسە. من لەسەر خۆ وتم، زۆربا، ڕێزی زۆری بگرە و قسەی لەگەڵدا بکە، یارۆ گەورە قەشەیە. باوکە، گەورە قەشەیی بە کراسی خەوتنەوە ناکرێ، پێم وتی وەرە ژوورێ. زۆربا خۆی هەستا، قۆڵی گرت و هێنایە ناو ژوورەکەوە و دەرگای بەست. لە کیسەکەی قاپێک ئارەقی ڕۆمی دەرێنا، پەرداخێکی بچووکی لێ پڕ کرد و وتی، بینۆشە هاوڕێ، ئەمە توانا بە دڵت دەدا. پیرەمێردەکە پێکەکەی هەڵدا و هاتەوە سەر خۆی. لەسەر جێگاکەی من ڕاکشا و پاڵی بە دیوارەکەوە دا. وتم، گەورە و بەڕێز، ئەو تەقەی دەمانچەیە چی بوو؟ نازانم کوڕم، من تا نیوەی شەو لە کار بووم و ڕۆیشتبوومەوە بنووم، لەپڕا لە ژوورەکەی تەنیشتم، ژووری بابا دۆمەتیۆس، گوێم لە دەنگێک بوو. زۆربا بەدەم قاقای پێکەنینەوە وتی، ئا ئا، تۆ زۆر ڕاستت کرد زەکەریا، ئەم بەرازە پیسانە. گەورە قەشە سەری داخست و لە ژێرەوە گوتی، لەوە دەچێ دز بووبێ. دەنگی هاوار و ناڵەی ناو ڕاڕاوەکە نەمابوو. دێرەکە جارێکی تر کەوتبووە نێو باوەشی بێدەنگی. گەورە قەشەکە بە چاوی میهرەبانی و ترسەوە وەک بپاڕێتەوە تەماشای کردم و پرسی. کوڕم، خەوت نایەت؟ هەستم دەکرد نایەوێ بڕوا و بە تەنیا لە ژوورێکدا بێت. دەترسا. لە وڵامدا وتم، نا، خەوم نایە، لێرە بە. دەستمان بە قسان کرد. زۆربا پاڵی دابۆوە سەرینەکەیەوە و جگەرەی دەپێچایەوە. گەورە قەشەکە پێی وتم، وات دەبینم لاوێکی خوێندەوار و تێگەیشتوو بیت. من لێرە کەسم چەنگ ناکەوێ قسەی بۆ بکەم. من سێ بۆچوونم هەیە کە ژیانم شیرین و خۆش دەکەن. حەز دەکەم ئەو سێیانە بە تۆش بڵێم کوڕم. بێ ئەوەی چاوەڕێی وەڵامی من بێ دەستی پێکرد. یەکەمین بۆچوونم ئەوەیە کە شێوەی گوڵ کار دەکاتە سەر ڕەنگی و ڕەنگیشی کار دەکاتە سەر ئەدگارەکانی. بۆیە هەر گوڵێک کاریگەرییەکی جیاوازی هەیە لەسەر لەشی مرۆڤ و پاشانیش لەسەر ڕوحی. هەر لەبەرئەوەیە ئێمە کە بە گوڵجاڕێکدا تێدەپەڕین دەبێ زۆرمان ئاگا لەو گوڵانە بێ کە تازە خونچەیان کردووە. بێدەنگ بوو. لەوە دەچوو چاوەڕێی ڕای من بێ. من لە خەونمدا ئەو پیرەمێردەم لە گوڵزارێکدا دەبینی کە بە ترسەوە لە زەوی ڕادەما و بە دوای گوڵ و شێوە و ڕەنگەکانیدا دەگەڕا. لەوە دەچوو ئەو پیرەمێردە داماوە ترسێکی سۆفیانە بە لەرزی هێنابێ. چونکە وای دەزانی گوڵزارەکانی بەهار پڕن لە فریشتە و شەیتانی ڕەنگاوڕەنگ. با بێینە سەر بۆچوونی دووەم، هەر بیرێک کاریگەرییەکی حەقیقی بووبێ، وجودێکی حەقیقی هەیە، واتە لێرەدا هەیە و زیندووە، نەک شتێک بێت و بچێت و کەس نەیبینێ. ئەو بیرە لەشێکە چاو و دەم و پێ و سکی هەیە، یان نێرە یان مێ. بۆیە یان دوای پیاو دەکەوێ یان ژن. هەر لەبەر ئەمەیە کە ئینجیل دەڵێ وشە دەبێتە لەش. جارێکی تر بە نیگەرانییەوە تەماشای کردمەوە، لەبەر ئەوەی بەرگەی بێدەنگییەکەی نەگرتم، بە پەلە دەستی پێکردەوە. سێیەم بۆچوونم ئەمەیە، لەم ژیانە کە کاتییە، هەر دەبێ بمری، نەمری وجوودی هەیە، بەڵام زۆر ئەستەمە ئێمە بە تەنیا پەی بەو وجوودە بەرین. ژیانی ڕۆژانەی ئێمە گومڕا و سەرگەردان دەکا. تەنیا چەند کەسێکی هەڵبژاردە دەتوانن تەنانەت لەم ژیانەدا هەست بەو نۆمریە بکەن. لەبەر ئەوەشە کە دەشیا ئەوانی دی گومڕا بن خوا بەزەیی پێیاندا هاتەوە و دینی بۆ ناردن. ئێستا کۆمەڵانی خەڵکیش دەتوانن دەرکی نەمری بکەن. گەورە قەشە کۆتایی بە قسەکانی هێنا، پێدەچوو ئاسوودە بووبێ. چاوە بچووک و بێ پێڵووەکانی بەرز کردەوە و بە زەردەخەنەیەکەوە لێی ڕوانیم وەک بڵێ ئەوەتا هەرچییەکم هەبوو پێم دای. تۆش بۆ خۆتیان بەرە. هەڵوێستی ئەو پیرەمێردە لە ڕوو لاوازە کە نە دی و نە ناسی و هەموو ئەزموونی تەمەنی خۆی بە ڕاستگۆییەوە پێ بەخشیم، کاری زۆری لێ کردم. فرمێسک کەوتە ناو چاوم. دەستمی خست بۆ ناو هەردوو دەستیەوە و تەماشای دەکردم و لێی پرسیم، حەز دەکەم بیر و ڕات دەربارەی بۆچوونەکانم بزانم. ئەو دەیویست وەڵامێکی بدەمەوە کە ئاخۆ ئەو کەلکی لە بەرهەمەکانی تەمەنی خۆی دیوە یان نا. من دەمزانی کە لە سەرووی حەقیقەتەوە ئەرکێکی زۆر گرینگتر و زۆر ئینسانیتر هەیە. لە وەڵامیدا وتم، دەشێ ئەو بۆچوونانەی تۆ گەلێک گیان ڕزگار بکەن. گەورە قەشە ڕووی کرایەوە، ئەم وتەیە پاساو بوو بۆ هەموو تەمەنی. بە خۆشییەوە دەستی گوشیم و لەسەرخۆ وتی، سوپاست دەکەم کوڕەکەم. لەو کاتەدا زۆربا لە گۆشەیەکەوە ڕاپەڕی و هاواری کرد. منیش بۆچوونی چوارەمم هەیە. شڵەژام و لێم ڕوانی، قەشە ڕووی تێکرد و وتی، بیڵێ کوڕم، خوا پیرۆزی بکا، بۆچوونەکەی تۆ چییە؟ زۆربا زۆر بە جددی گوتی، دوان و دوان دەکاتە چوار. گەورە قەشە بە سەرسامییەوە لێی ڕوانی. زۆربا لەسەر قسەکانی ڕۆیشت. بۆچونی پێنجەمیشم هەیە پیرەمێرد ئەویش ئەوەیە کە دوان و دوان ناکاتە چوار ئێستا تۆ لەم دوو بۆچوونە کامیانت لا چاکە بۆ خۆتی دابنێ. گەورە قەشەکە بە نیگایەکی پرسیارئامێز و دەنگێکی کزەوە وتی، من تێناگەم. زۆربا دایە پڕمەی پێکەنین و وتی، منیش تێناگەم. ڕووم لە پیرەمێردە لاواز و پەشۆکاوەکە کرد و بابەتی قسەکانم گۆڕی. لێم پرسی، تۆ باوکی پیرۆز لێرە لەم پەرستگایە لە چ بوارێکدا کار دەکەی؟ پاکنووسی ئەو دەستنووسە کۆنانە دەکەم کە پەیوەندی بێرەوە هەیە کوڕم. ئەم ڕۆژانەش سەرقاڵی کۆکردنەوەی ئەو نازناو و سیفەتانەم کە کڵێسەکەمان بە ناوی مریەمی پاکیزەی بەخشیوە. هەناسەیەکی هەڵکێشا وتی. پیر بووم و کاری ترم بۆ ناکرێ. لە پێڕیزکردنی ئەو هەموو نازناوانەی مریەمی پاکیزەدا هەست بە ئاسوودەیی گیانم دەکەم و بەدبەختییەکانی ئەم دنیایەم لە بیر دەچێتەوە. ئانیشکی دادایە سەر سەرینەکە، چاوی لێک نا، کەوتە ورتە ورت، وەک ئەوەی وڕێنە بکا. گوڵی سووری نەژاکاو، زەوی بە پیت، دار مێو، کانی. کانی موجیزەساز، پەیژەی ئاسمان، کەشتی ڕزگاربوون، کلیلی بەهەشت، کازیوە، چرای نەمری، مەشخەڵان، قەڵای بەرگری، ئاسوودەیی و بێخەمی، شادومانی، ڕووناکی ڕێگای کوێران، دایکی هەتیوان، سفرەخوان، ئاشتی، دڵنیایی. عەتر، شایی، شیر و هەنجوین. زۆربا بە ئەسپایی وتی. کەوڵە کۆنە وڕێ نەدەکا، دایپۆشم تا سەرمای نەبێ. لە جێگاکەی هەستا، پەتووەکەی پیادا و سەرینەکەی بۆ چاکرد، وتی. وەک بیستوومە 77 جۆر شێتی هەیە، ئەمەیان 78مە. سەر لە بەیانی بوو، دەنگێکمان هاتە گوێ، هەر لە دەنگی سەرنج دەچوو. من خۆم دانەواندبوو، لە پەنجەرە بچووکەکەوە تەماشای دەرەوەم دەکرد. لە گزنگی ئەو بەیانییەدا ڕاهیبێکی لەڕ و لاوازم بینی. پەردەیەکی ڕەش و درێژی بەسەر خۆیدا کێشابوو. بە هێمنی بە دەوری حەوشەکەدا دەگەڕا و بە چەکۆشێکی بچووک بە پارچە دارێکی درێژدا دەیکێشا و ئاوازێکی لێ هەڵدەستا. دەنگی ئەو پارچە دارە پڕ لە خۆشەویستی و ئاهەنگ و ئاواز بوو. هەموو ئەو ناوەی بەو بەیانییە داگیر کردبوو. هۆزارەکان بێدەنگ و باڵندەکانی بەیانیش لە نێو درەختەکانەوە کەوتبوونە خوێندن. من بە تەواوی ئەفسونگیری ئەو ئاهەنگە خۆش و دڵڕفێنە بووبووم کە لەو ئامێری سەنجەوە دەهاتە گوێم. بە خۆم وت، ئاهەنگە گەورە و گرانەکانی ژیان تەنانەت لەو کاتەشدا کە دادەتەپن، دەتوانێ تەواوی شێوەی خۆی بە گشت ویقار و ڕەسەنایەتییەکەوە بپارێزێ. ڕۆح هەڵدێ، بەڵام مەنزڵگاکەی خۆی بە سەلامەتی دەپارێزێ. مەنزڵگایەک کە بە درێژایی چەند سەدە وەک سەدەف کە بە جۆرێکی فراوان و ئاڵۆز دروستی کردووە تا بە ئاسوودەیی تیا بژی. بیرم کردەوە کڵێسا گەورە و شکۆمەندەکان کە لە شاری گەورە و ئاپۆرای خوانەناسەکاندا دەیانبینین وەک ئەو سەدەفانە بەتاڵن، وەک گیاندارەکانی پێش مێژوو کە بێجگە لە پەیکەرێکی ئێسکین هیچیان لێ بەجێ نەماوە و باران و خۆر تووشی لووسی و داخۆرانی کردوون. لە دەرگای ژوورەکەیان داین. دەنگی نەرمی باوەی ڕۆحانی خانەخوێمان بوو کە وتی. دەی برایان هەستن بۆ نوێژی بەیانی. زۆربا لە جێگاکەی ڕاپەڕی و بێ ئاگا هاواری کرد. ئەو دەنگی دەمانچەیە چی بوو؟ کەمێک گوێ قوڵاخ بوو، کڕ و بێدەنگ، هێشتا ڕاهیبەکە لە پشت دەرگاکەوە بوو، چونکە دەنگی هەناسە گیرەکەی دەهات. زۆربا پێی داگرت و ئەمجارەیان زۆر بە ڕکەوە پرسی. وتم ئەم دەنگی دەمانچەیە چی بوو؟ گوێمان لە دەنگی ئەو هەنگاوانە بوو کە خێرا دوور دەکەوتنەوە، زۆربا بە تەکانێک خۆی گەیاندە دەرگاکە و کردیەوە، تفێکی بەرەو لای ڕاهیبەکە هەڵدا وتی. گەمژەکان، قەشەکان، ژن و پیاوانی ڕاهیب، کارمەند و خزمەتکارانی کڵێسا، تف لە ڕووی هەمووتان، هەمووتان هیچ و پووچن. وتم با بڕۆین زۆربا، ئێرە بۆنی خوێنی لێ دێ. زۆربا لە ژێر لێوە وتی. خۆزگە هەر بۆنی خوێن بایە، تۆ سەرۆک ئەگەر پێت خۆشە بۆ نوێژی بەیانی بڕۆ منیش دەڕۆم، سەر و بنێک دەکەم، گوێیەک هەڵدەخەم بزانم شتێک تێدەگەم. خەریک بوو لەو حاڵە دڵم تێکەڵ دەهات، پێم وتەوە، با بڕۆین تکات لێ دەکەم. شت ئەوەندە بە گران مەگرە. خۆت لە شتێکەوە مەگلێنە کە چ پەیوەندییەکی بە تۆوە نییە. زۆربا دەنگی لێ هەڵبڕی وتی، دەمهەوێ خۆم لە شتێک هەڵقورتێنم کە پەیوەندی پێمەوە نییە. کەمێک بیری کردەوە پاشان زەردەخەنەیەکی زۆڵانەی کرد وتی، وای بۆ دەچم کە شەیتان بیەوێ کارێکی گەورەمان بۆ ڕێک بخا و ئەنجامی بدا. تۆ دەزانی سەرۆک، دەشێ ئەو فیشەکی دەمانچەیە لەسەر ئەم دێرە چەند بکەوێ؟ 7000 دراخمە. دابەزینە ناو حەوشەکە، ئەو شوێنەی بۆنی درەختە گوڵکردووەکان و خۆشی ئەو بەیانییە و شادییە ئاسمانییەکەی تیا هەست پێ دەکرا. زەکەریا چاوەڕێمان بوو. بە پەلە هات و قۆڵی زۆربای گرت، بە دەم لەرزینەوە دەمی نایە پەنا گوێی وتی، کاناڤارۆی برا، با بڕۆین. دەنگی دەمانچەکەی ئەمشەو چی بوو؟ کەسیان کوشتووە؟ دەی بیڵێ. ڕاهیبین. ئەگینا دەتخنکێنم. چەناگەی ڕاهیب کەوتە لەرزین. تەماشای ئەملا و ئەولای خۆی کرد، کەس لە حەوشەکەدا نەبوو. دەرگای ژوورەکان بەسترابوون. شەپۆڵی دەنگی مۆسیقای لە دەرگای کراوەی پەرستگاوە بۆ دەرەوە دەهات. ڕاهیب ورتە ورتێکی کرد. هەردووکتان، هەردووکتان بە دوای مندا وەرن. ئێرە سادوم و عامۆرایە. بە ماتەماتە و بە پاڵ دیوارەکاندا حەوشەکەمان جێهێشت و لە باخەکە چووینە دەرێ. گەیشتینە ئەو گۆڕستانەی کە سەد مەترێک لەو لای پەرستگاکەوە بوو. هەنگاومان بەسەر گۆڕەکاندا نا. زەکەریا پاڵی بە دەرگا بچووکەکەی پەرستگاوە نا و ئێمەش لە دوایەوە چووینە ژوورێ. لە ناوەڕاستی پەرستگاکەدا لەسەر حەسیرێک، لاشەیەک بە بەرگی ڕاهیبییەوە پێچرابۆوە و لەوێدا کەوتبوو. مۆمێک لە ژوور سەری و یەکێکی تر لە خوار قاچیەوە دەسووتا. من خۆم بەسەر مردووەکەدا لار کردەوە، تەزوویەک هەموو لەشی داگرتم، لەبەر خۆمەوە وتم. منداڵە ڕاهیبەکە، قوتابیە جوان و قژ ئاڵتوونیەکەی باوە دۆمەتریۆسە. بە دەرگای پەرستگاکەوە پەیکەری میکائیلی فریشتە بە باڵی کراوە و شمشێری هەڵکێشراوەوە. بە دەمپایی سوورەوە ئاگری لێ دەباری. ڕاهیبەکە هاواری کرد. ئەی میکایلی فریشتە، بڵێسە و ئاگر ببارێنە، هەموویان بسووتێنە، ئەی میکایلی فریشتە، شەقێک بهەوە و لە وێنەکەت بێرە دەرێ. شمشێرەکەت بڵند کە و بیوەشێنە، ئەی بۆ گوێت لە دەنگی دەمانچەکە نەبووە؟ کێ کوشتویەتی کێ؟ دۆمەتیۆس، دە بیڵێ! ڕاهیبەکە خۆی لە دەست زۆربا دەرباز کرد و لەبەر پێی پەیکەری میکایلی فریشتەدا لەسەر دەم کەوت. ماوەیەک بە سەری بەرز و چاوی دەرپەڕیوی دەمی کراوەیەوە بێ جووڵە مایەوە. وەک سووسەی شتێک بکا وابوو. لە پڕا بە تەواوی خۆشحاڵییەوە هەستا. وەک بڕیارێکی سەختی دابێ وابوو. وتی. دەڕۆم، هەموویان دەسووتێنم. میکایلی فریشتە جوولە. خۆم بینیم. ئاماژەشی بۆ من کرد. لە پەیکەرەکە نزیک کەوتەوە. لێوە ئەستوورەکانی بە شمشێری فریشتەکەوە نا وتی، سوپاس بۆ خوا، من دڵنیا بوومەوە. زۆربا ژێر باڵی ڕاهیبی گرت و وتی، وەرە ئێرەوە زەکەریا. من چیت پێ دەڵێم دەبێ بیکەی. ڕووی لە من کرد و وتی، سەرۆک! پارەم دەرێ. من خۆم بەڵێن نامەکەم مۆر دەکەم. ئەوانەی ناو ئەم دێڕە هەموویان گورگن و تۆش بەرخی. ئەوان دەتخۆن. واز بێنە بۆ خۆم. پێت قەڵس نەبێ کە من ئەم بەرازە چەپەڵانە بەی دەست بکەم. نیوەڕۆ کە دارستانەکە دەکەوێتە نێو گیرفانمانەوە دەڕۆین. دەی با بڕۆین. با بڕۆین زەکەریای هاوڕێم. ئەوان یەکسەر بەرەو پەرستگاکە چوون و من لە ژێر دارکاژەکاندا کەوتمە گەڕان. خۆر کەوتبووە ناوەڕاستی ئاسمان و شەونم بەسەر گەڵاکانەوە دەبریسکایەوە. قومرییەک لە بەردەممدا هەڵفڕی، بەسەر دارهەرمێ کێوییەکەوە نیشتەوە. کلکی هەڵتەکاند و دەمی کردەوە، تەماشای منی کرد و دووسێ جار دەنگێکی گاڵتەئامێزی لێوە هات. من لای دارکاژەکانەوە ڕاهیبەکانم لە حەوشەکەدا دەبینی بە ڕێز بۆ دەرێ دەهاتن. هەموو کووڕ و پارچەیەکی ڕەشیان بە شانەوە بوو. نوێژ تەواو ببوو. بەرەو هۆڵی نانخواردن دەچوون. بە خۆم وت، حەیف ئەم خەڵوەتکێشی و ئەم گەورەییە بێ گیانە. ماندوو بووم، چونکە شەو نەنووستبووم. لەسەر گیاکە ڕاکشام، بۆنی گوڵە وەنەوشەی کێوی، گوڵە تاوز، گیاپەژم، گوڵە مریەمە، ئەو ناوەیان عەتراوی کردبوو. مێرووی برسی بە گیزەگیز، وەک دەست دەچوونە نێو گوڵەکانەوە و شیلەکەیان دەمژین. لە دوورەوە چیای شەفاف و ئارام وەک تەمێکی بزۆکی بەر تیشکی خۆر دەبریسکایەوە. من هەستم بە هێوری خۆم کرد و چاوم لێک نا. هەستێکی شارەوە، نهێنی خۆشم بەسەردا هات. دەتوت هەموو ئەم موجیزە سەوزەی کە دەوری منی تەنیبوو، خودی بەهەشت بوو. ئەو تەڕ و تازەیی و سووکبارییە، ئەو خوماربوونە کەمە خوا بوو بۆ خۆی. بەردەوام خوا خۆی دەگۆڕێ، بەختەوەر ئەو کەسەیە بتوانێ خوا هەر دەمامکێکی کردبێ بیناسێتەوە، خوا جارێک پەرداخێک ئاوی ساردە، جارێک منداڵێکە خۆی دەهاوێژێتە سەر ئەژنۆت، یان ژنێکی ئەفسوونگەرە، یان تەنیا لە گەڕانێکی کورتی بەیانیان دەچێ. هێدی هێدی هەموو شتەکانی دەوروبەرم بێ ئەوەی شێوەیان بگۆڕێ دەبوونە خەون. من بەختەوەر بووم. ئیدی ئەوی و بەهەشت ببوونە یەک. ژیان لە بەرچاوما ببووە گوڵێکی دەشت و دڵۆپێکی درشت هەنجوینی تیا بوو. ڕۆحی منیش ببووە مێش هەنگ و شیلەکەی دەمژی. لەناکاو لەو دۆخە خۆش و پڕ ئارامییەیان کردم. لە پشت سەرمەوە گوێم لە دەنگی پێ و چرپەچرپێک بوو. لە هەمان کاتدا دەنگێکی خۆش هات و وتی، سەرۆک! ئیتر ئێستا دەڕۆین! زۆربا لە بەردەمما وەستا. چاوە بچووکەکانی پڕشنگێکی شەیتانانەیان دەدا. زۆر بێ دەربەستانە پرسیم، بڕۆین؟ تەواو؟ زۆربا دەستی بە گیرفانی سەرەوەی چاکەتەکەیدا کێشا و وتی، بەڵێ تەواو، دارستانەکە لە گیرفانماندایە و هیوادارم بۆمان سەربەخێر بێ، ئەوەیش 7000 دراخمایی کە بۆ لولام خەرج کرد. بەستەیەک پارەی لە گیرفانی چاکەتەکەی دەرێنا وتی، بیگرە، ئەمە ئەو قەرزەیە کە دەتدەمەوە و ئیدی خەجاڵەتت ناکێشم، بەڵام پارەی گۆرەوی، جانتا، عەتر و چەتری خانوو بۆ بۆڵینای تیایە، هەروەها بستەی تووتی و بێجگە لەمانە پارەی ئەو حەلوایەش کە بە دیاریی بۆم هێنابووی. وتم، من پێشکەش بە خۆتی دەکەم زۆربە. بڕۆ و مۆمێکی بە ئەندازەی باڵای خۆت بۆ ئەو پاکیزەیە دابگیرسێنە کە سووکایەتیت پێ کرد. زۆربا سەری وەرگێڕا. باوە زەکەریا بە بەرگێکی چڵکنی سەوزدا گەڕا و جووتێ پێڵاوی دڕاوەوە بەرەو لای ئێمە دەهات. هاوساری دوو هێستری بە دەستەوە بوو ڕایدەکێشان. زۆربا بەستەیەک پارەی پیشان دا وتی، ئێمە ئەم پارەیە لە بەینی خۆماندا دابەش دەکەین، باوکە یوسف. تۆ سەت کیلۆ ماسی خوێکراو دەکڕی، ئەوەندەی لێ دەخۆیت تا ورگت دەتەقێ و دەیهێنیتەوە و ئیسراحەت دەکەیت. وەرە. وەرە دەستت بێنە. ڕاهیب پارەکەی وەرگرت، خستیە باخەڵی وتی، نەوتی پێ دەکڕم. زۆربا سەری نایە بن گوێی ڕاهیب و پێی وت، دەبێ چاوەڕێ بکەیت تا شەو دادێ هەموو ئەم ڕیش بزنانە بخەون و بایەکی توندیش هەڵبکا، ئەوسا نەوت بە هەر چوارلای دیوارەکاندا دەکەی. پاشان هەرچیەکت دەستکەوت لە پەڕ و پیتاڵی کۆن لە نەوتی هەڵکێشە و ئاوری بدە. تێگەیشتیت؟ ڕاهیب موتڕکی هاتێ. بۆ دەلەرزی هاوڕێ؟ مەگەر فریشتە ئەم فەرمانەی پێ نەکردووی؟ کەواتە نەوت بکڕە، نەوتی زۆر! خوات لەگەڵ. سواری وڵاخەکان بووین. من بۆ دواجار تەمەشای دێرەکەم کرد. پرسیم، هیچ تێگەیشتی زۆر بە؟ دەربارەی دەنگی دەمانچەکە دەڵێی سەرۆک؟ من پێم وتیت خۆت ناڕەحەت مەکە، زەکەریا ڕاست دەکا، ئێرە سادوم و عامورایە. دۆمەتیۆس ئەو ڕاهیبە منداڵە جوانەی کوشتووە. وایە. دۆمەتیۆس؟ بۆ؟ سەرۆک پێت دەڵێم دەستی تێوە مەدە با بۆنەکەی زیاد نەکا. زۆربە ڕووی بەرەو دێرەکە وەرگێڕا. ڕاهیبەکان سەریان داخست بوو، دەستیان کرد بۆ خاچ. لە هۆڵی نانخواردنەکە دەردەکەوتن و دەچوونە ژوورەکانیانەوە. زۆربا هاواری کرد، نەعلەتی هەمووتان لە من بێ، ئەی باوکانی پیرۆز! شەو داکەوتبوو، لای کوختی کەنار دەریاکەمان دابەزین، یەکەم کەس کە لەبەردەم کوختەکەدا بە گرمۆڵەیی بینیمان بۆبۆلینا بوو، کە چرامان داگیرساند و دەم و چاویم بینی، زۆر سەرسامی کردم. چیتە هۆرتانس خانم؟ خوا نەکردە نەخۆشیت؟ ئەو داماوە فریشتەکەی دەریا لەو کاتەوەی کە هیوای گەورەی شووکردن کەوتبووە دڵیەوە بە تەواوی گۆڕابوو. هەموو ناسکی و دڵڕفێنیە بێوێنەکەی خۆی لە دەست دابوو. ئەو دەیویست گشت ڕابردووی خۆی بکوژێنێتەوە و ئەو پەڕە ڕەنگاڵەییانەی کە لە پاشا و بەگ و دەریاسالارەکانی وەرگرتبوون و خۆی پێ ڕازاندبوونەوە فڕێیان بدات. ئیتر چ ئارەزوویەکی نەبوو بێجگە لەوەی ببێتە مرۆڤێکی جددی و بەڕێز و پاک و شەریف. خۆی لە ئارایشت و خۆ ڕازاندنەوە دەپاراست. ژنێکی سادە و ستەمدیدەی خوا کە تاقە مەبەستی شووکردن بوو. زۆربا ورتەی لێوە نەدەهات، سمێڵە تازە بۆیەکراوەکەی بە ڕکەوە بادەدا. دانەویەوە، مەقەڵییەکەی ئاگردا و بۆ دروستکردنی قاوە ئاوی خستە سەر تا گەرم بێ. لە ناکاودا گۆرانیبێژی پیر بە دەنگێکی گڕەوە هاتە قسە وتی. ئەی دڵڕەقی بێ بەزەیی! زۆربا سەری بڵند کرد و تەماشای کرد. چاوی میهرەبانتر بوو. هەرگیز نەدەبوو بەرامبەر بە خۆی گوێی لە دەنگێکی بە سۆزی ژنێک بێت و بتوانێ خۆی بگرێ. دڵۆپێک فرمێسکی ژن دەیتوانی لە خۆیدا نوقمی بکا. زۆربا هیچی نەوت. قاوە و شەکری لە جزوەکە کرد و تێکی دا. پیرە فریشتەی دەریا بە ناز و نووکەوە وتی. بۆ پێشەوەی بمهێنی بە درێژای ئەو هەموو وەختە خەم و ئازارم پێ دەچێژی؟ من ناوێرم لە گوندا دەربکەوم، شەرەف و ئابڕووم چووە، ئاخریەکەی خۆم دەکوژم. من لەبەر ئەوەی ماندوو بووم لەسەر تەختەکە لێی ڕاکشام، ئانیشکم دادایە سەر سەرینەکە و تەماشای ئەو دیمەنە پێکەنیناوی و دڵتەزێنەم دەکرد. ئەی بۆ تاجە گوڵینەی بووکێنیت نەهێناوە؟ زۆربا هەستی بە لەرزینی دەستە گۆشتنەکەی بۆبۆڵینا کرد بەسەر ئەژنۆیەوە. ئەم ئەژنۆیە ئەو چڵە دارە وشکە بوو کە بۆبۆڵینای دوای 1001 جار نوقومبوون دەیویست پێی بگاتە وشکانی. زۆربا هەستی بە ئازاری ژنە دەکرد و دڵی نەرم دەبوو، بەڵام ئەم جارەش هیچی نەوت. قاوەکەی کردە سێ فنجانەوە. ژنە بە دەنگێکی لەرزۆکەوە دووبارەی کردەوە، ئازیزم! بۆچی تاجە گوڵینەت بۆ من نەهێناوە تاجە گوڵینەی بووکێنی؟ زۆربا بە لالووتییەکەوە وەڵامی دایەوە. کاندی گوڵی جوانی تیا نەبوو. هەریەکە و فنجانێک قاوەی داینێ و خۆی چووە سووچێکەوە و لەسەر قسەکانی ڕۆیشت. نامەم بۆ ئاسینە ناردووە گوڵی جوانمان بۆ بنێرن، هەروەها ڕامسپاردووە مۆمی سپی و قوتووی نوقڵ و بادامی شیریمان بۆ بێ. لەگەڵ قسەکردندا خەیاڵی زۆربا زیاتر هەڵدەگیرسا و چاوی پڕشنگی دەدا، وەک شاعیر کە لە چرکەساتی داهێناندا بەرەو ئاسمانێک باڵ دەگرێ کە لەوێدا خەون و حەقیقەتەکان تێکەڵی یەکتر دەبن و وەک دوو خوشک پێک شاد دەبنەوە. هەر بەو جۆرەی کە چوارمشقی دانیشتبوو دەحەسایەوە. قاوەی هەڵدەدا و جگەرەیەکی تریشی پێ کرد. بۆ زۆربا ئەو ڕۆژە ڕۆژێکی خۆش بوو، چونکە پەیماننامەی دارستانەکەی لە گیرفاندا بوو. قەرزەکانی دابۆوە، ئێستا خۆشحاڵ بوو. لە پڕا تێ هەڵچۆوە. بۆ بۆڵی ناژی کەڵەکەم، دەبێ زەماوەندەکەمان دەنگ بداتەوە. دەبینی چ بەرگێکی جوانی بووکێنیم بۆ ڕاسپاردووی، ئەوینەکەم. بڕوا بکە من تەنیا ئەو بۆ ئەو مەبەستە ئەو ماوەیە لە کاندی مامەوە. دوو خەیاتی ژنانەی ناودارم لە ئەسیناوە هێنا و پێم وتن ئەو ژنەی دەمەوێ بیکەمە هاوسەری خۆم لە خۆرهەڵات و خۆرئاوا دەگمەنە. پاشای چوار دەوڵەتی مەزن بوو ئێستا بێوەژنە، چونکە چوار دەوڵەتەکە مردن و ئەو ئێستا بەوە قایلە شوو بە من بکا. بۆیە داواکارم کە کراسی بووکێنییەکەشی دەگمەن بێ، کراسێکی ئاوریشم کە بە مرواری و ئەستێرەی زێڕین ڕازاررابێتەوە. خەیاتەکان هاواریان لێ هەستا و وتیان، کراسێکی لەو جۆرە بێ ئەندازە جوان دەردەچێ و سەرنجی میوانەکان ڕادەکێشێ. وتم، باشتر، من ئەویانم مەبەست نییە، گرنگ ڕازیبوونی خۆشەویستەکەی خۆمە. هۆرتانس خانم پاڵی دابووە دیوارەکە و گوێی گرتبوو. زەردەخەنەیەکی گران و کراوە بەسەر دەم و چاوە چکۆڵە و چرچاوییەکەیدا بڵاو بۆوە. قردێلەکەی گەردنی لەوەدا بوو بکرێتەوە. نیگایەکی وشکی لە زۆربا گرت و بە ئەسپایی وتی. دەمەوێت شتێکت بە گوێدا بچرپێنم. زۆربا چاوی لێ داگرتم و سەری لێ نزیک خستەوە. هاوسەری ئایندە کە زمانە بچووکەکەی خزاندبووە ناو گوێچکە گەورە و تووکنەکەی زۆرباوە بە چرپە وتی. ئەمشەو شتێکم بۆ هێناویت. دەسەسڕێک کە سووچێکی گرێدابوو لە بەڕکی دەرێنا و بۆ زۆربای ڕاکرد. زۆربا بە دوو پەنجە دەسەسڕەکەی گرت و خستیە سەر ئەژنۆی خۆی. ئینجا سەری بۆ لای دەرگاکە وەرگێڕا و کەوتە تەماشاکردنی دەریاکە. ژنە پرسی. گرێکە ناکەیتەوە زۆربا؟ دەڵێی پەلەت نییە؟ زۆربا وەڵامی دایەوە. با جارێ قاوەیەک بخۆمەوە، جگەرەیەک بکێشم؟ پێویست بە کردنەوەی ناکا، خۆم دەزانم چی تیایە. پیرە فریشتەی دەریا لێی پاڕایە وتی. بیکەرەوە، گرێکە بکەرەوە. وتم با جارێ جگەرەکەم بکێشم. زۆربا تەماشایەکی وای کردم کە پڕ بوو لە سەرکۆنەکردن، وەک بڵێ ئەمە هەمووی پەتی تۆیە. لەسەر خۆ کەوتە جگەرە کێشان، لەگەڵ ئەوەشدا کە لە دەریاکە ڕامابوو، دووکەڵی جگەرەکەی لە هەردوو کونی لووتیەوە بۆ دەرەوە ڕادەدا، وتی. سبەینێ بای بیابان هەڵدەکا. ئاو و هەوا دەگۆڕێ، درەختەکان پڕ دەبن و مەمکی کچانیش بەرز دەبنەوە، بە جۆرێک کە لە مەمکداندا خۆیان ناگرن. داخ لە دەست ئەم بەهارە نەگریسە کە شەیتان دروستی کردووە. بێدەنگ بوو، دوای کەمێک کەوتەوە قسە. سەرۆک! لەوە ورد بوویتەتەوە کە هەموو شتە جوانەکانی ئەم دنیایە شەیتان دروستی کردوون؟ ژنی جوان، بەهار، گۆشتی برژاوی بەچکە بەراز، شەراب و هەموو ئەوانەی کە شەیتان دروستی کردوون. بەڵام خوا چی دروست کردووە؟ قەشە، ڕۆژوو، بەیبوونی کوڵاو، ژنی ناشرینی دروست کردووە. ئەخ! ئەمەی وت و خێسەیەکی لە هۆرتانس خانمی داماو کرد. هۆرتانس لە گۆشەیەکدا کزۆڵەی کردبوو. گوێی بۆ قسەکانی هەڵخستبوو. زوو زوو دەپاڕایە و دەیوت. زۆربا! زۆربا! بەڵام زۆربا جگەرەیەکی تری پێ کرد و کەوتە تەماشاکردنی دەریا. دیسان وتیەوە. لە بەهاردا شەیتان فەرمان ڕەوایە. پشتێن شل دەکا، دوگمەی کراس دەکاتەوە و پیرێژن دەکەوێتە ئاه و ناڵە. هێی بۆ بۆڵینا خانم، دەستت لادا! ژنی بێچارە دیسان کەوتەوە پاڕانەوە. زۆربا، زۆربا! نووشتایەوە و دەستە سڕەچکۆڵەکەی هەڵگرت و نایەوە ناو دەستی زۆربا. جا زۆربا جگەرەکەی فڕێدا و گرێکەی کردەوە. وا دەستی کرایەوە و دەڕوانێ، بە بێزارییەوە وتی. ئیدی ئەمە چییە بۆ بۆڵینا خانم؟ پیرە فریشتەی دەریا بە دەم لەرزینەوە لە بەرخۆیە وتی. ئەنگوستیلەن ماڵەکەم، ئەنگوستیلەی دەست جیرانی، ئێرە شایەتە و شەوەکەی خۆشە و خواش لێمان دەڕوانێ، وەرە یەکدی دیاری بکەین، زۆر باکەم. زۆربا تاوێک تەماشای من و جارێک هۆرتانس و جارێکی دی تەماشای ئەنگوستیلەکانی خۆی دەکرد. لە ناوەوەیدا گەلێک شەیتان لە کێشمەکێشدا بوون. بەڵام کەسیان بەسەر ئەوی تردا سەرنەدەکەوت. ژنی داماو بە ترس و لەرزەوە سەیری دەکرد و بە نازەوە دەیگوت. زۆر باکەی خۆم، زۆر باکەم. من لەسەر تەختی خەوەکەم دانیشتبووم و چاوە چاوی ئەوە بووم بزانم زۆربا لەم هەموو ڕێگانەی کە لە بەردەمیدا کرابوونەوە کامیان لە پێش دەگرێ. لە ناکاوێکدا سەری ڕاوەشاند. دیار بوو بڕیاری خۆی دابوو. دەم و چاوی ڕووناک بۆوە، دەستی پێکدادا و بەرزەپێ لە جێگاکەی هەستا. با بڕۆینە دەرێ، بچینە ژێر ئەستێرەکان تا خوا بمانبینێ سەرۆک. تۆ ئەنگوستیلەکان بێنە. بەڕاست دەزانیت وێردەکان بخوێنی؟ من پێکەنین گرتبوومی لە وڵامدا وتم، نا، بەڵام گرینگ نییە. من لەسەر تەختە خەوەکە هاتبوومە خوارێ، دەمویست لە هەستاندا یارمەتی ئەو ژنە میهرەبان و بێچارەیە بدەم. زۆربا وتی، بەڵام من خۆم دەیزانم. لەبیرم نەبوو پێت بڵێم من ماوەیەک لەناو ئەو منداڵانەدا بووم کە سروودی کڵێسایان دەخوێند. لەگەڵ قەشەدا دەچوومە ئاهەنگ و تەعمید و مردوو ناشتن و سروودەکانی کڵێسام لەبەر بوو. وەرە، وەرە بۆ بۆڵیناکەی خۆم. وەرە باڵندەکەم، بجولێ. وەرە پاپۆڕە فەڕەنسییەکەم. لە لای ڕاستمەوە بوەستە. لە هەموو شەیتانەکانی ناوەوەی زۆربادا، ئەو شەیتانەیان سەرکەوتوو بوو کە گەپباز و دڵساف بوو. زۆربا کە ئەو ژنە بێچارەی بینی وا بە چاوە کەمتینەکانیەوە بە شەوق و تاسەوە لێی دەڕوانێ، بەزەیی تێگەڕا و دڵی بەو گۆرانیبێژە سووتا کە بڕیارەکەیدا لەبەرخۆیەوە دەیوت، قیڕ و سیا! من کە بتوانم ڕەگەزی مێ ڕازی بکەم بۆ نەیکەم؟ دەی با بڕۆین. بە درێژایی کەنار دەریاکەدا بەڕێکەوت. قۆڵی هۆرتانس خانمی گرت، ئەنگوستیلەکانی دایە دەستم. ڕووی لە دەریا کرد و کەوتە دروود خوێندن، خوای گەورە تا ماوین لێمان پیرۆز بکا. ئامین. پاشان ڕووی تێکردم و وتی، تۆش ئەرکی خۆت بەجێ بێنە سەرۆک. وتم، ئەمشەو سەرۆک و مەرۆک نییە، من شایەتی مارەبڕینەکەم. کەواتە ئاگادار بە کە هاوارم کرد هوهی هوهی، تۆ ئەنگوستیلەکەمان لە دەست کە. بەو دەنگە ناقۆڵایەوە کە هەر لە زەڕین دەچوو، دیسان کەوتەوە دروود خوێندن. بۆ بەندەی خوا ئالیکسیس و کەنیزەکی خوا هۆرتانس، کە بۆ یەکدی دەستنیشان کراون و بۆ ئەوەی ئاسوودە بژین، ڕوو لە دەرگای خوا دەکەین. من کە بە زۆر ڕێگام لە پێکەنین و فرمێسکەکانم دەگرت، لە وڵامی دوعاکانی ئەودا، منیش کەوتمە نزاکردن. خوا بەزەییت پێماندا بێتەوە. خوا بەزەییت پێماندا بێتەوە. زۆربا وتی. ئەمانە دروودی تریان لەگەڵدایە، بەڵام خوا بمگرێ ئەگەر هیچم لەبیر مابێ. بە هەر حاڵ با بچینە ناو کڕۆکی باسەکەوە. وەک ماسی بازرەقەی بەست و هاواری کرد، هۆهی! هۆهی! دەستە زل و زبرەکەی بۆ درێژ کردم. بە دەستگیرانەکەی وت، تۆش دەستت بێنەرە پێشێ. هۆرتانس دەستە قەڵەو و لەرزۆکەکەی کە جل شۆردن ڕێی ڕێی کردبوو، بۆ پێشەوە درێژ کرد. من ئەنگوستیلەکانم لە پەنجەیان کرد. زۆربا کە ئاگای لە خۆی نەمابوو، وەک دەروێش هەرایەکی کرد و وتی، بەندەی خوا ئالیکسیس دەبێتە هاوسەری کەنیزەکی خوا هۆرتانس، بە ناوی باوک و کوڕ و ڕوح القدس. پیرۆز بێ ئامین. کەنیزەی خوا هۆرتانس دەبێتە هاوسەری بەندەی خوا ئالیکسیس. باشە ئیدی تەواو، وەرە باڵندەکەم. تۆ بۆ یەکەمین جار لە هەموو تەمەنتا ماچێکی حەڵاڵت بکەم. بەڵام هۆرتانس خانم خۆی بە زەویدا دابوو، هەردوو قاچی زۆربای لە باوەش گرتبوو، دەگریا. زۆربا بە هەستی پڕ لە بەزەییەوە سەری ڕاوەشاند وتی، ژنی بێچارە چ داماوێکن. هۆرتانس خانم هەستا، داوێنی کراسەکەی تەکاند و ئامێزی کردەوە. زۆربا هاواری لێ هەستا، هێی! هێی دەستت لادا، ئەمڕۆ سێشەمەی پیرۆزە و ڕۆژی ڕۆژوو گرتنە. ژنە لەبەر خۆیەوە کەوتە ورتە ورت. زۆرباکەی خۆم. پەلە مەکە خۆشەویستم، پەلە مەکە تا ڕۆژی جەژنی پاک، گۆشت دەخۆین و هێلکەی سوور دەشکێنین. ئێستا کاتی ئەوەیە بگەڕێیتەوە ماڵێ، ئاخر ئەگەر بەم شەوە خەڵکی لێرەدا بتبینن چیت پێ دەڵێن؟ بۆ بۆڵینا نیگایەکی پاڕانەوە ئامێزی کرد، زۆربا وتی، نا، نا، ڕۆژی جەژنی پاک، سەرۆک، لەگەڵمان وەرە. زۆربا سەری هێنایە لای گوێم و وتی، بیکە بە خاتری خوا سەرۆک، بە تەنیا جێم مەهێڵە، من هیچ تاقەت و حەوسەڵەیەکم نییە. بەرەو گوندەکە بەڕێکەوتین، ئاسمان دەدرەوشایەوە، بۆن و بەرامەی دەریا هەموو لایەکی داگیر کردبووین و باڵندەکانی شەو جریوە و جووکەیان بوو. پیرە فریشتەی دەریا شادومان و دڵتەنگیش، خۆی ئاوێزانی باسکی زۆربا کردبوو، لە دوامانەوە پەلکێش دەکرا. بۆ بۆڵینا بۆ دواجار گەیشت بۆ ئەو بەندەرەی کە مەبەستی بوو. ئەو هەموو ژیانی لە گۆرانی وتن، سەما، گاڵتە پێکردنی ژنانی نەجیبدا بەسەر بردبوو. بەڵام هەرگیز بەختەوەر نەبووبوو. جاران کە عەتری لە خۆی دەدا و دەم و چاوی لە سووراو و سپیاو دەنا، بەرگی ڕەنگاوڕەنگی دەپۆشی و بە شەقامەکانی ئەسکەندەریە و بەیرووت و قۆستەنتینیەدا تێدەپەڕی، ژنانی دەبینی کە شیریان بە منداڵەکانیان دەدا، سنگی مێروولەی دەکرد و دەپەنما، گۆی مەمکی ڕاست دەبۆوە و تەواو ئارەزووی لەوە بوو کە خۆزیە دەمی زارۆکێک مەمکی ئەویشی دەمژی. ئەو بە درێژایی تەمەنی، هەناسەی هەڵدەکێشا و حەسرەتی ئەوە بوو جووتەیەکی هەبێ، شوو بکا و منداڵێکی ببێ. بەڵام هەرگیز باسی ئەو خەم و خەفەتەی لای کەس نەکردبوو. وا ئێستا سوپاس بۆ خوا، هەرچەندە درەنگ کەوتووە، بەڵام لەمە چاکتر نابێ. چونکە ئەگەرچی شەپۆڵەکان کوتاویانە و لە هەموو شتێک ڕووت بۆتەوە، بەڵام وا ئێستا گەیشتۆتە ئەو بەندەرەی کە هەمیشە ئارەزووی دەکرد. بۆبۆڵینا جارجارە سەری هەڵدەبڕی، لە ژێرەوە تەماشای ئەو چەتەوڵەی دەکرد کە لەگەڵیا دەڕۆیشت. لەگەڵ خۆیدا بیری دەکردەوە، ئەمە ئەو پاشایە نییە کە تەڕبووشی گوڵینگە زێڕی لەسەردا بێ. کوڕە بەگێکی جوانیش نییە، بەڵام هەرچییەکە لە هیچ باشترە، سوپاس بۆ خوا، دەبێتە مێردم، مێردی ڕاستەقینەم. زۆربا هەستی بە قورسی لەشی بۆ بۆڵینا دەکرد. بە دوای خۆیدا بە کێشی دەکرد و پەلەی ئەوەی بوو زووتر بگاتە گوند و لە شەڕی ڕزگاری بێت. ژنی بێچارە بەسەر بەردەکاندا هەڵدەنووتا، نینۆکی پێی هەڵکەنرابوون، مێخەکەکانی پێی ئازاریان دەدا. وەلێ هیچی نەدەوت. جا بۆ بیڵێ؟ بۆ سکاڵا بکا؟ هەموو شتەکان بە مەیلی ئەو شکاونەتەوە. ئێمە لە دار هەنجیری کیژ و باخی بێوەژن تێپەڕیبووین، کە خانووە بەراییەکانی گوندمان بینی وەستاین. پیرە فریشتەی دەریا کە لەسەر نووکی پێی خۆی بەرز کردبۆ تا دەمی بگاتە دەمی دەستگیرانەکەی، بە هێمنی و نازەوە وتی. شەو باش ماڵەکەم. بەڵام زۆربە سەری دانەنەواند. ژنە لەوەدا بوو بکەوتە سەر زەویەکە وتی. دەی باشە با خۆم بخەمە بەر پێت و ماچیان بکەم ئەوینەکەم. زۆربە هەڵوێستی ژنەکە زۆری کار لێ کرد، نەیهێشت ئەو کارە بکا، لە باوەشی گرت و وتی. نا نا دەبێت من ماچ بکەم، خۆشەویستم من، بەڵام ماندووم و ناتوانم، شەو باش. ئێمە لێی جوێ بووینەوە، هێور و بێدەنگ، بە قووڵی هەوای پاک و بۆنی خۆشمان هەڵمژی و بەرەو دوا گەڕاینەوە. لە ناکاوێکدا زۆربا ڕووی تێکردم و پرسی. چی بکەم سەرۆک؟ پێبکەنم یان بگریم؟ تۆ ڕێگایەکم بۆ دابنێ. من وەڵامیم نەدایەوە، نەشم زانی بۆ گەرووم گیرابوو، لەبەر گریان یان لەبەر پێکەنین بوو. لە پڕا زۆربا وتی. بەڕاست سەرۆک، ئەو خوا ناقۆڵا کۆنەی کە هەرگیز نەیدەیە ژنێک بکەوێتە گلەیی و گازاندە ناوی چییە؟ من هەندێک شتم لەبارەی ئەو خوایەوە بیستووە، گوایە ئەویش ڕیشی خۆی لە بۆیە دەنا، وێنەی دڵ و تیر و فریشتەی دەریایی لەسەر باڵی دەکوتا، شێوەی خۆی دەگۆڕی و خۆی دەکردە گا، قوو یان بەران و دوور لە ڕووت بە گوێ درێژیش، ناوی چی بوو؟ ما کاما؟ ئا، ئا، وابزانم مەبەستت زیۆسە. چی بە بیرت هێناوە؟ زۆربا کە دەستی بەرەو ئاسمان هەڵبڕیبوو وتی، گیانی شاد بێ، دیارە ئەم خوایە ڕۆژانی سەختی بەسەر بردووە و ڕەنج و ئازاری چەشتووە. بڕوا بکە سەرۆک شەهیدێکی ڕاستەقینە بووە بۆ خۆی. من شتێک لەو بارەیەوە دەزانم. تۆ گشت قسەی ناو کتێبەکانت قووت دەدەی. وەلێ ئەوە بزانە ئەوانەی ئەم کتێبانە دەنووسن قسە گەلێک داهاون کە مایەی پێکەنینە، بەڕاست ئەو کەسانە چی لە ژن و ئەو پیاوانە دەزانن کە دوای ژن دەکەون؟ هیچ. بە گاڵتە و پێکەنینەوە پێم وت، زۆر بە. تۆ خۆت بۆ کتێبێک نانووسیت و هەموو نهێنییەکانی دنیامان بۆ لێک بدەیتەوە؟ بۆ؟ تەنیا لەبەرئەوەی کە ئەو نهێنیانەی تۆ باسیان لێوە دەکەی من بەردەوام لەگەڵیاندا دەژیم و کاتی ئەوەم نییە بیاننووسمەوە، جارێک شەڕ، جارێک ژن، جارێک شەراب و جارێکی تر سەنتوور، ئیتر کەی فریای ئەوە دەکەوم قەڵەم لە دەست بگرم و قسەی بێمانا بنووسم؟ هەر لەبەرئەوەش کە قەڵەم کەوتۆتە دەست نووسەری بێکار، ئەوانەی لەناو نهێنییەکاندا دەژین کاتی نووسینیان نییە، ئەوانەش کە کاتیان هەیە بە دوای نهێنییەوە نین، تێگەیشتی؟ باشە با بگەڕێینەوە سەر باسەکەی خۆمان لەبارەی زیۆسەوە دوای. زۆربا هەناسەیەکی هەڵکێشا وتی، ئاخ ئەو بێچارەیە تەنیا من دەزانم چ جەخارێکی کێشاوە. بێگومان ئەو زۆری ژن خۆش ویستووە، بەڵام نەک وەک ئەوەی کە ئێوەی نووسەر خەیاڵی لێ دەکەن، نا، بە هیچ جۆرێک. ئەو دڵی بە ژن دەسووتا، ئاگای لە گشت ئازار و مەینەتەکانیان بوو. خۆی بۆ بەخت دەکردن. لە هەر شوێنێکی ئەم سەرزەمینە کچێکی قەیرەی بدیایە کە تاسە و ئارەزووی لە چککردندان، یان ژنێکی جوان یان ناشرین و تەنانەت دزێویشی بدیایە کە لە دووری مێردە بەسەفەرچووەکەیان خەوی لێ ناکەوێ، ئەوا ئەو خوا دڵ نەرم و بەبەزەییە نیشانەی خاچی دەکێشا، جلەکانی دەگۆڕی، دەچووە شێوەی ئەو کەسەوە کە ئەو ژنە دەیویست و دەچووە ژوورەکەیەوە. ئەو زۆر گوێی بە خۆشەویستییە بچووکەکان نەدەدا، هەندێک جاریش شکستی تیا دەخواردن، ئەمە بۆ؟ ئاخر ئەو نێرییە داماوە کەی دەتوانێ لەگەڵ ئەم هەموو مێچکەیەدا جووت بێ؟ هەندێک جار ماندوو دەبوو، سەر و دڵی دەگیرا. تۆ نێریت دیوە دوای جووت بوونی لەگەڵ چەند بزنێکدا چی بەسەر هاتووە؟ ئاو بە دەمیا دێتە خوارێ و چاوی لێڵ دەبێ و کۆکە دەیگرێ و بە حاڵەحاڵ خۆی بە پێوە دەگرێ. چاکە. زیۆسی داماویش هەمیشە لەم بارەیەوە وەزعی ناخۆش بووە. بەیانیان زوو دەگەڕایەوە ماڵێ و دەیوت ئاه خواکەی من، باشە کەی دەتوانم تێر بخەوم؟ من خۆم بەسەر پێوە ناگرم. بەردەوام ئاویش بە دەمیا دەهاتە خوارێ. بەڵام لە ناکاوێکدا گوێی لە ناڵەیەک دەبوو لە خوارەوە لەسەر زەوی ژنێک پێخەفەکەی لەسەر خۆی فڕێداوە. هاتۆتە هەیوانی ماڵەکە و تا ڕادەیەک ڕووت و قووتە، هاوار و ناڵەیەتی. زیۆسەکەمان دڵی پێی دەسووتێ و بەدەم ناڵینەوە دەڵێ، هەی داماو! دەبێ دیسان بگەڕێمەوە سەر زەوی. لەوێ ژنێک هاوار و ناڵەیەتی. دەڕۆم بۆ ئەوەی ئاسوودەی بکەم. ئەمەندە ئەم کارە دووبارە بووەوە تا هەرچی ئاوی ژیانی تیا بوو ژنان هیچیان تیا نەهێشت. پشتی شکا و کەوتە ڕشانەوە. شەپڵە لێیدا و گیانی دەرچوو. لەو کاتەدا میراتگەرەکەی کە عیسای مەسیح بوو لەدایک بوو. کە خوای پیری بەو داماوییەوە بینی، هاواری لێ هەستا و وتی، خۆتان لە ژن دوور بخەنەوە، خۆتان لە ژن دوور بخەنەوە. من لەم سروشتە خۆشەی زۆربا دەستخۆشیم کرد و لە پێکەنیندا لوول بووبووم. تۆ ئازادیت پێبکەنی سەرۆک، بەڵام ئەگەر خوا شەیتانە ڕەونەقێک بداتە کار و کاسبییەکەمان، ئەگەرچی بڕوا ناکەم بیکا، بەڵام بەهەرحاڵ دەزانی بەتەمای کردنەوەی چ بنکەیەکم؟ بنکەی دەڵاڵی ژنهێنان. هەموو ئەو ژنە بەدبەختانەی نەیانتوانیوە شوویەک لە تۆڕی خۆیان بنێن و ئێستا خۆیان تاقی دەکەنەوە، قەیرە کچەکان، ناشرینەکان، شەل و گێڕ و چەپ و خێلەکان، قەموورەکان، لە ژوورێکدا پێشوازی لە هەموو ئەمانە دەکەم، دیواری ژوورەکە بە وێنەی کوڕی جوان دەڕازێنمەوە و پێیان دەڵێم، دەی خانمە جوانەکان هەڵبژێرن کام لەم پیاوانەتان دەوێ، من وا دەکەم ببنە مێردتان. ئینجا لاوێک دەدۆزمەوە کە کەم و زۆر لە وێنەی سەر دیوارەکە بچێ، بەرگێکی لەبەر دەکەم کە لە هەمان بەرگی نا وێنەکە بکا. پارەی دەدەمێ و پێی دەڵێم، لە فلانە کۆڵان، فلان ژمارە ژنێکی لەم حاڵە و لەم ڕەنگە هەیە، بڕۆ لەگەڵیا دەرگای ئەوین بکەرەوە. گوێ مەدەیە پارەکەی خۆم دەیدەم. لەگەڵیان بنوو. ئەو وتە خۆشانەی کە ئاسایی مێرد بە ژنی دەڵێ و تا ئێستا بەر گوێی ئەو بەدبەختە نەکەوتووە، تۆ پێی بڵێ. سوێندیشی بۆ بخۆ کە بەم زووانە دەیخوازی. تۆزیش. تۆزێ لەزەتیش بەو نەگبەتە بگەیەنە. لەو لەزەتانەی کە تەنانەت بزن و کیسەڵ و هەزارپێش چەشتوویانە. خۆ گەر بزنە پیرێکی وەک بۆبۆڵیناش پەیدا بوو کە کەس ئەگەر زێڕی دنیاشی بدەیتێ نەتوانێ دڵی بداتێ ئەوسا ئەم بەندە دڵسۆزەتان زۆربە بەڕێوبەری بنکەی دەڵاڵی ژنهێنان نیشانەیەکی خاس دەکێشم و هەر خۆم ئەو ئەرکە دەکێشم. پاشان تۆ دەبیستیت کە هەموو بێ عەقڵەکانی ئەم دەوروبەرە دەڵێن تەماشای ئەم پیرەمێردە حەشەریە بکەن یەعنی چاوی نابینێ لوتی بۆن ناکا. بۆ بۆ ئەی کەرینە من چاوم هەیە بۆ ئەی دڵ ڕەقینە من لوتم هەیە بەڵام خۆ دڵیشم هەیە و دڵم بەم ژنە دەسوتێ کە مرۆڤ دڵی هەبوو ئیتر هەموو چاو و لوتی دنیاشی هەبێ بێ نرخە و گوێیان پێ نادا. کاتێک کە ئەم هەرزەییەم چک دەکا و ماڵی سەفەری ئەو دنیام دەپێچمەوە، حەزرەتی بوتڕس دەرکەوانی بەهەشت دەرگای بەهەشتم لێ دەکاتەوە پێم دەڵێ، فەرموو زۆربای داماو، فەرموو زۆربای شەهیدی هەرە گەورە، بڕۆ لە پاڵ زیۆسی هاوڕێتا لێی ڕاکشێ، بحەسێوە گیانەکەم، تۆ ئەرکەکانی سەر زەویت بە چاکترین شێوە ئەنجام داوە، ڕەحمەتی منت لێ بێ. زۆربا هەر دەیوت. بە خەیاڵ داوی دادەنا و خۆی تێ دەکەوت. وردە وردە بڕوای بە چیڕۆکەکانی خۆی دەکرد، چێژی وەردەگرت و پێی خۆش بوو. لەو کاتەدا کە بە بەردارهەنجیری کیژێدا تێدەپەڕین، هەناسەیەکی هەڵکێشا و وەک بیەوێ سوێند بخوا، دەستی درێژ کرد و وتی. خەم مەخۆ بۆ بۆڵیناکەی خۆم، ئەی کۆنە کەشتی پیر و تێکشکاوم، خەم مەخۆ، من دڵت ئاسوودە دەکەم، ئەگەرچی چوار دەوڵەتی گەورە دەستیان لێ بەرداویت، جوانی وازی لێ نەهێناویت و خواش هەروا، بەڵام من زۆربا دەستت لێ بەرنادەم. کە گەیشتینە کوختەکەی کەنار دەریامان، شەو لە نیوە تێپەڕیبوو. با هەڵی کرد. لە باژێڕەوە لە ئەفریقاوە، بای گەرمی باشوور کە درەخت و مێو و مەمکی کچانی کریتی پێ دەگەیاند، هەموو دوورگەکە، کە بە پاڵ دەریادا ڕاکشابوو، بە ترس و لەرزەوە هەناسەی گەرمی بایان وەردەگرت کە ئاوجی ڕووەکیان دەجووڵاند. زیۆس زۆربا بای باشوور تێکەڵ بە یەکدی دەبوون. من لەو شەوە، لەو شەوە تاریکەدا، بە ڕوونی دەم و چاوێکی بە دەماری پیاوانەم دەبینی کە بە سەر و ڕیشێکی ڕەشی ڕۆن لێدراوەوە، بە لێوی سوور و گەرمیەوە بە سەر هۆرتانس خانمی زەویدا دەنووشتایەوە. هەر کە گەیشتین لە سەر جێگاکانمان ڕاکشاین. زۆربا بە دڵخۆشیەوە دەستی هەڵگوڵفت و وتی. ئەمڕۆ ڕۆژێکی خۆش بوو سەرۆک. بێگومان لێم دەپرسی مەبەستم لە خۆشی چییە؟ زۆر شتە. کەمێک بیر بکەرەوە. سەر لە بەیانی ئەمڕۆ چەند کیلۆمەترێک دوور لێرە لە پەرستگا بووین. حیسابمان بۆ سەرۆکی دێڕ کە ئێستا لەعنەتمان بۆ دەنێرێ کرد. پاشان بۆ ئێرە، بۆ کوختەکەی خۆمان گەڕاینەوە. بۆ بۆڵینا خانممان بینی و بووینە دەستگیرانی یەکتر. فەرموو، ئەمەش ئەنگوستیلەی دەستگیرانی کە زێڕی 18 عەیارە. خۆی دەیوت. دوو لیرەی ئینگلیزی لەو لیرانەی کە دەریاسالاری ئینگلیزی لە کۆتایی سەدەی ڕابردوودا داویەتی و هێشتا لای ماوە. بە قسەی خۆی ئەو دوو لیرەیەی بۆ ڕێوڕەسمی کفن و دفنەکەی هەڵگرتبوو، بەڵام وا ئێستا ئەمەی زیاتر لا پەسند بووە کە بیداتە زەڕەنگەرێک تا ئەم ئەنگوستیلانەی لێ دروست بکا. بەڕاستی مرۆڤ نهێنییەکی سەیرە. وتم زۆر با، بخەوە و بحەسێوە، ئیتر ئەمڕۆ بەسە. سبەی ڕێوڕەسمێکی شکۆمەندانەمان لە پێشە، دەبێ یەکەمین مێخی تەلەفریکەکە دابکوتین. بە ئیستیفیانی قەشەشم وتووە بێ. چاکت کرد سەرۆک، ئەمە بیرێکی باشە. با ئەو قەشە ڕیش بزنییە بێت و پیاوماقوولانی گوندیش هەر بێن. مۆمی بچووکیان دەدەینێ دایگیرسێنن. ئەم ڕێوڕەسمە کاریگەریی چاکی دەبێ و لە بەرژەوەندی کارەکانمانە. تۆ تەمەشای کاری من بکە. من خوایەکی تایبەتی و شەیتانێکی تایبەتی خۆم هەیە، بەڵام خەڵکی. دەستی بە پێکەنین کرد. خەوی لێ نەدەکەوت و سەری هات بۆ جۆش. دوای کەمێک وتی، ئاه، باوە گەورەم! باوە گەورەم چەند سەیر بوو. خوای لێ خۆش بێ. داوێن پیسێکی هەرزە بوو. هەر وەک خۆم. لەگەڵ ئەوەشدا ئەو پیرەمێردە بەدڕەگەزە چوو بۆ زیارەتی مەزاری پیرۆز و ببووە حاجی. خوا خۆشی دەزانێ بە چ مەبەستێک چووبوو. کە گەڕایەوە ناو گوند، یەکێک لە هاوکارەکانی کە پیاوێکی دز و لە هەموو تەمەنیا کارێکی باشی نەکردبوو، پێی وت. باشە هاوڕێ، تۆ لەو مەزارە پیرۆزەوە پارچەیەک خاچی پیرۆزت بۆ نەهێنام؟ باوە گەورەی فێڵباز لە وڵامدا وتی. چۆن بۆم نەهێناوی؟ بۆ تۆ وا دەزانی لە بیرم چووبێ؟ ئەمشەو وەرە ماڵی و قەشەش لەگەڵ خۆتدا بێنە کە بەرەکەتمان پێ ببەخشێ. ئەوسا منیش ئەو پارچە خاچەت دەدەمێ. بزەڵە بەرازێکی برژاو و شەرابیش لەگەڵ خۆتا بێنە تا ڕێوڕەسمەکە ببێتە ئاهەنگ. ئەو شەوە باوەگەورەم گەڕایەوە ماڵێ، لە تاکێکی دەرگا کۆن و کرم خواردووەکەی خانووەکەی، پارچەیەکی زۆر بچووکی هەر بە ئەندازەی دەنکە برنجێک لێ کردەوە، بە تۆزێک لۆکەیەوە پێچا، دڵۆپێک ڕۆن زەیتوونی بەسەردا کرد. چاوەڕێمە، دوای ماوەیەک کابرا و قەشە و بەچکە بەراز و شەراب گەیشتن. قەشە شاڵەکەی لە ملی کردەوە و پیرۆزبایی لێ کردن. کابرا ئەو پارچە تەختە بە قیمەتەی وەرگرت و پاشان هەرسێکیان پەلاماری گۆشتە برژاوەکەی بزەڵە بەرازیان دا. جا سەرۆک، بڕوام پێ بکە، ئەو پیاوە لە بەردەم ئەو پارچە تەختەیەدا کەوتە سەر ئەژنۆ و کردیە ملی. لەو ڕۆژە بە دواوە بووە مرۆڤێکی تر و تەواو گۆڕا، دایە کێو، چووە ناو ئاراماتۆڵ و ڕێگرە چیانشینەکان و کەوتە سووتاندنی گوندی تورکەکان. جوامێرانە بەناو دەستڕێژی گوللەباراندا تێدەپەڕی و نەدەترسا. جا بۆ بترسێ، ئەو پارچەی خاچی پیرۆزی پێوەیە گوللە نەیدەبڕی. مەسەلەی سەرەکی بڕوایە، کە بڕوات بوو پارچە تەختەیەک کە لە دەرگایەکی کۆنت کردبێتەوە دەبێتە شتێکی پیرۆز، کە بڕواشت نەبوو هەرچی خاچی پیرۆز هەیە تاکە دەرگایەکی کۆن ناهێنێ. لای من ئەم پیاوە کەم عەقڵی بەم بڕوا بەخۆبوون و ئازایەتیەوە کاری تێکرد و ڕۆحیشی لە هەر شوێنێکەوە دەستت لێبدایە دەکەوتە تەقینەوە و پزیشک هاوێشتن جێگای ئافەرین و دەست خۆشی لێکردن بوو. زۆربا، تۆ قەت چویتەتە شەڕەوە؟ دەم و چاوی گرژ کرد و لە وڵامدا وتی. بڵێم چی؟ لە بیرم نییە. چ شەڕێکت مەبەستە؟ مەبەستم ئەوەیە کە هیچ کاتێک لە شەڕی نیشتیماندا بەشداریت کردووە؟ ناکرێ باس لە شتی ترەوە بکەی؟ چاک وایە واز لەو لەو کەربازاڕییە بێنی. ئەوە کەربازاڕی ڕابردوو بوو سەرۆک. تۆ بەمە دەڵێی کەربازاڕی زۆربا تەریق نابیتەوە؟ تۆ باسی نیشتیمان وا دەکەی؟ زۆربا سەری بەرز کردەوە و سەیری کردم. من لەسەر تەختەی خەوەکە ڕاکشابووم و چرا نەوتیەکە لە لای سەرمەوە دەگڕا. ماوەیەکی زۆر هەروا مۆڕەی لێ کردم و پاشان دەستی خستە ناو هەردوو لای سمێڵی وتی. ببورە سەرۆک، تۆ کابرایەکی ساکاریت و قسەت لە قەبارەی خۆتدا نییە. ئەم هەموو قسانەی من بۆ تۆم کردووە لەوە دەچێ با بووبێتن و بەلای گوێتا تێپەڕیبن. من بەرپەرچیم دایەوە وتم، چی؟ هەڵە نەکەی، زۆربا، من زۆر باش تێدەگەم. بەڵێ، تۆ بەسەر تێدەگەی، تۆ دەڵێی فڵانە شت باشە، فڵانە شت خراپە، وایە یان وانییە، تۆ هەقتە یان هەڵەی. بەڵام ئەمەی تۆ بۆ کوێمان دەگەیەنێ؟ ئەو کاتەی تۆ قسە دەکەی من تەماشای باسک و سنگت دەکەم. باشە، ئەو ئەندامانەی لەشی تۆ چی دەکەن؟ لاڵن و هیچ ناڵێن. دەڵێی دڵۆپێک خوێنیان تیا نییە، کەواتە تۆ دەتەوێ بە چی تێبگەی؟ بە سەرت؟ حای حای! من بۆ ئەوەی زیاتر بیجولێنم گوڕەیەکم لێ کرد. ڕوونتر بدوێ زۆربە. باز بەسەر وڵامدا مەدە. من لەو بڕوایەدام کە تۆ هەرگیز خەمی وڵاتت نەخواردووە، وانییە نامەرد؟ زۆربە زۆر تووڕە بوو. مستەکۆڵەیەکی وای بە دیوارەکەدا کێشا. کە دەنگ لە تەنەکەکان بەرز بۆوە، بەڕکەوە وتی. منێک کە ئێستا لە بەردەمی تۆدا دانیشتووم، ڕۆژێک لە ڕۆژان بە قژی سەرم وێنای کلیسای سان سۆفیام لەسەر پارچە قوماشێک چنیوە و وەک چاوەزار لە ملم کردووە و بەسەر سنگما هاتۆتە خوارێ. بەڵێ سەرۆک! من بەم دەستە زبر و بەم قژەمەوە کە ئەوسا وەک خەڵووزی ڕەش وابوو ئەوم چنی. هەر من کە ئێستا لە بەردەمتام و قسەت لەگەڵدا دەکەم، لەگەڵ پاوڵۆملاس لە چیاکانی مەکدۆنیا ڕاکە ڕاکەم بوو. ئەوسا دلێرێکی بە هەیکەل بووم، باڵام لەم کوختە بەرزتر بوو. بە بەرگی تایبەتی نەتەوەییەوە، بە تەڕبووشی سوور و شاوری زیوین و چاوەزار و چێرد و فیشەکدان و دەمانچەوە، سەرتاپای لەشم نوقمی ئاسن و زیو و بزمار بوو. کە بە ڕێگادا دەڕۆیشتم، دەنگی خرینگ و هۆڕی شتەکانم ئەوەندە بەرز بوون، دەتوت لەشکرێک بەڕێوەیە. وەرە تەمەشا کە! تەماشا ئیدی! دوگمەی کراسەکەی کردەوە، پانتۆڵەکەی بردە خوارێ و فەرمانی دا، ئەو چرایە بێنەرە پێشێ! چراکەم لە جەستە لاواز و لەبەر خۆر سووتاوەکەی نزیک خستەوە. لەشی پڕ بوو لە جێزامی قووڵ و شوێنەواری فیشەک و شمشێر. لەشی بێژینگێک بوو بۆ خۆی. ئێستا وەرە لاوە تەمشا بکە! وەرچەرخا، پشتی نیشان دام و وتی، بڕوانە! پشتم تاقە ڕووشانێکی پێوە نییە، تێدەگەی؟ چراکە بەرەوە جێگای خۆی. بە تووڕەیی و بۆڵەبۆڵەوە وتی، کەربازاڕە ئیدی، حەیا چوونە، ئاخر ئەم ئادەمیزادە کەی دەبێتە مرۆڤ؟ مرۆڤ پانتۆڵ لە پێ دەکا، یەخە و بۆینباخ دەبەستێ، کڵاو لەسەر دەکا، کەچی هێشتا هێسترە، گورگە، ڕێوییە، بەرازە. ئێمەی مرۆڤ خۆمان بە وێنەی خوا دەزانین. کێ؟ ئێمە؟ ئای لەو قسە پڕوپووچانە! دەتوت یادەوەرییەکی ترسناکی هاتۆتەوە بەر زەین، چونکە تا دەهات تووڕەتر دەبوو. لە بەینی ددانە تاق و لۆق و خوارەکانیەوە هەندێک وشە دەردەپەڕین تێیان نەدەگەیشتی. لە جێگاکەی هەستا، گۆزە ئاوەکەی نا بەسەرەوە و بینی پێوەنا. لەوە دەچوو فێنک بووبێتەوە. ماوەیەک هێور بوو. وتی. تۆ دەست لە هەر شوێنێکمەوە بدەی دەناڵێنێ. سەرتاپای لەشم بێجگە لە زام و برین شتێکی تر نییە. تۆش ئەوسا باسی ژنم لەگەڵدا دەکەی. من لەو کاتەوەی کە بەڕاستی هەستم کرد بوومەتە پیاوێکی واقعی، ئیتر بۆ تەماشاکردن سەرم بەلای ژندا وەرنەگێڕا. تەنیا بۆ چرکەساتێک وەک کەلەشێر هەستم دەکردن و دەڕۆیشتم بەلای کاری خۆمەوە. بە خۆم دەوت ئەم مەکربازە پیسانە دەیانەوێ ئاوی گیانم بمژن، ئای هەرچی ژن هەیە بۆ دۆزەخ، با بڕۆن! ئینجا تفەنگەکەم کردە شانم و بەڕێکەوتم، وەک سەربازێکی ملی دامە نێو کەژ و چیا. ڕۆژێک لە بوڵێلدا گەیشتمە گوندێکی بولگاریا. لە گەوڕی ماڵە قەشەیەکی بولگاریدا کە ئەویش بەرگری ملی و خوێنڕێژێکی سەرسەخت بوو، خۆم شاردەوە. ئەو شەوانە جلی قەشایەتیەکەی دادەکەند و بەرگی شوانی لەبەر دەکرد. چەکی هەڵدەگرت و دەچووە نێو گوندی یۆنانییەکانەوە، بەیانی زوو پێش خۆرهەڵاتن دەگەڕایەوە گوندەکەی خۆی. هەموو لەشی خوێن و لیتە بوو. پاشان بۆ نوێژی بەیانی بەرەو کڵێسا دەبۆوە. چەند ڕۆژێک پێش گەیشتنی من، لە کاتێکدا کە مامۆستایەکی یۆنانی لە ناو جێگادا خەوتبوو، قەشە کوشتبووی. ئیدی منیش چوومە گەوڕی قەشەوە. لە دوای دوو مانگاکەیەوە لەسەر تەختێک لەسەر پشت لێی ڕاکشام و چاوەڕێم کرد. نزیکی عەسر بوو کە قەشە بۆ ئالیکدانی مانگەکان هاتە گەورەکەوە. زوو خستمە ژێر و وەک مەڕ گۆشاوگۆش سەرم بڕی. هەردوو گوێم لە بنا هەڵکەند و خستمنە گیرفانمەوە. ئەوسا من گوێی بڕاوی بولگارییەکانم کۆ دەکردەوە. تێدەگەی؟ بۆیە گوێی قەشەشم هەڵگرت و بۆی دەرچووم. دوای چەند ڕۆژێک لە قرچەی نیوەڕۆدا وەک دەستگێڕێک گەڕامەوە هەمان گوند. چەکەکەم لە چیا شاردبۆوە. خۆم بە نیازی کڕینی نان و خوێ و پێڵاو بۆ هاوڕێیان هاتبوومە خوارێ. لە بەردەم ماڵێکدا پێنج مناڵی ڕەشپۆش و پێ پەتیم بینی کە دەستی یەکتریان گرتبوو سواڵیان دەکرد. مناڵەکان سێ کچ و دوو کوڕ بوون. تەمەنی هەرە گەورەکەیان لە دە ساڵ تێنەدەپەڕی. بچووکترینیشیان ساوایەکی شیرەخۆر بوو. کچە گەورەکەیان ساواکەی کردبۆوە باوەشی، ماچی دەکرد و دەیلاواند تا نەگری. نەمزانی چۆن، بەڵام وەک لە غەیبەوە پێم وترابێ، وام بەسەردا هات کە لێیان نزیک بکەومەوە. بە زمانی بولگاری لێم پرسین ڕۆڵەکانم، ئێوە منداڵی کێن؟ کوڕە گەورەکە سەرە بچووکەکەی بەرز کردەوە وتی، ئێمە منداڵی ئەو قەشەیەین کە چەند ڕۆژێک پێش ئێستا لە گەوڕەکەماندا سەریان بڕی. هەردوو چاوم پڕ بوون لە فرمێسک و زەویش وەک بەرداش بە دەوری سەرما خولی خوارد. پاڵم بە دیوارەکەوەدا تا وردە وردە سەرە چێژەکەیم ڕەویەوە. وتم منداڵان، منداڵان وەرنە پێشەوە، وەرنە نزیکمەوە. کیسە پارەکەم کە پڕ بوو لە لیرەی تورکی و مەجیدی دەرێنا. بە چیچکانەوە دانیشتم و هەرچی لە کیسەکەدا بوو ڕووم کردە سەر زەویەکە پێم وتن دەی هەڵگرن چەندتان دەوێ بیبەن. مناڵەکان خۆیان خستە سەر زەویەکە و کەوتنە کۆکردنەوەی لیرە و مەجیدیەکان. من هەر هاوارم لێ دەکردن کە هەمووی بۆ ئێوەیە، هەمووی بەرن بۆ خۆتان. پاشان زەمیلەکەشم کە پڕ بوو لە خرتکە و پرتکە، بۆم بەجێ هێشتن و وتم ئەمانەش هەر بۆ ئێوەیە، هەمووی بۆ خۆتان بەرن. ئینجا کەوتمە لاڕێ و لە گوندەکە دەرچووم. دوگمەی کراسەکەمم کردەوە. ئەو وێنەی کڵێسای سان سۆفیا کە خۆم نەخشم لەسەر کردبوو، لەملم کردەوە. پارچە پارچەم کرد و دامە دەم باوە. زۆر خێرا کەوتمە ڕێ. واتە ئێستاش هەر بەڕێوەم. زۆربا پاڵی بە دیوارەکە دا و ڕووی تێکردم و وتی، بەم جۆرە لە شەڕی ئەو ڕزگار بووم. لە شەڕی نیشتیمان زۆربا بە دەنگێکی هێور بەڵام سوور لەسەر وتەکانی وتی. بەڵێ لە شەڕی نیشتیمان. دوای چرکەساتێک وتی. ڕزگاری لە شەڕی نیشتیمان، لە شەڕی قەشە، لە شەڕی پارە. وردە وردە کەوتمە لە بێژینگدانی هەموو شتەکان. چەندە لە مەندا هەڵکشام. زیاتر لە بێژینگم دەدا و شتەکانم جیا دەکردەوە تا بارەکەم سووک بوو. چۆنت پێ بڵێم؟ خۆم ڕزگار کرد و بووم بە مرۆڤ. چاوی زۆربا پڕشنگی دەدا و دەمە کراوەکەشی لە خۆشیاندا پێدەکەنی. دوای کەمێک بێدەنگی دیسان دەستی پێکردەوە. هێند دڵی پڕ ببوو نەیدەتوانی بەری لێ بگرێ. سەردەمانێک دەموت ئەمە ئەمە تورکە، ئەمە بولگارییە و ئەمە یۆنانی سەرۆک. من کاری وام بۆ وڵاتەکەم کردووە ئەگەر بۆت باس بکەم تووکی سەرت ڕاست دەبێتەوە. سەری خەڵکم بڕیوە، دزیم کردووە، دێم سووتاندووە، دەستدرێژیم کردۆتە سەر ژن و خێزانم لەناو بردووە، بۆ؟ بە بیانووی ئەوەوە کە ئەمانە تورکی یان بولگارین، تف لە خۆم! زۆر جار جوێن بە خۆم دەدەم و دەڵێم بڕۆ ون بە بیژوو بۆ دۆزەخ کەر پیاو! بەڵام ئێستا بە خۆم دەڵێم ئەمە پیاوێکی باشە، ئەمەیان پیاوێکی دزێوە. ئیتر بولگارییە یان یۆنانی، بۆ من جیاوازی ناکا، چاکە یان خراپ. ئەمە تاقە شتێکە کە من ئێستا لەبارەی خەڵکەوە دەیپرسم. تەنانەت لە ئێستادا کە ڕوو لە پیریم، سوێند بەو نانەی کە دەیخۆم وام لێهاتووە کە ئەو پرسیارەش نەکەم. بەڵێ هاوڕێ، مرۆڤ چاک بێ یان خراپ، دڵم پێی دەسووتێ. بە هەموویان. کە بەدبەختێک دەبینم، ئەگەرچی وا خۆشم نیشان بدەم کە پەیوەندیم پێوە نییە، بەڵام دڵم دەسووتێ و بە خۆم دەڵێم ئەم بێچارەیە دەخوا، دەخواتەوە، خۆشەویستی دەکا، دەترسێ. ئەویش خوایەک و شەیتانێکی هەیە، ئەویش دەمرێ. لە ژێر خاکدا دەنوێ و دەبێتە خۆراکی مار و مێروو. ئەی داماو! ئێمە هەموومان براین و هەموو دەبینە خۆراکی کرمەکان. خۆ گەر ئەو کەسە ژن بێ، ئاه! دڵم پێم دەڵێ بگریم، گریانی بە خوڕ. بەڕێزت تاوە ناتاوێک سەر دەنێیتە سەرم و دەڵێی من ژنم زۆر خۆش دەوێ. ئاخر سەرۆک، چۆنم خۆش نەوێ؟ ئەوانە مرۆڤگەلێکی لاوازن و خۆشیان نازانن چی دەکەن. هەر ئەوەندەش کە دەست بکوتیتە سنگیان، ئیتر خۆیانت دەدەنە دەستەوە. جارێکیان چوومە گوندێکی بولگارییەکانەوە، کوێخای گوندەکە پیاوێکی نامەردی یۆنانی بوو. لە دەمیەوە دام، خەڵکی گوندەکە گەمارۆی ئەو خانوویان دا کە منی تیا بووم. من خۆم گەیاندە باڵەخانەی سەرەوە. لەوێوە سەربان بە سەربان کەوتمە بازدان. مانگە شەویش بوو، وەک پشیلە لە بانێکەوە بۆ بانێکی تر بازرەقەم دەبەست، بەڵام ئەوان دوای سێبەرەکەم کەوتبوون. کەوتنە سەربان و دامیانە بەر تەقە. جا من چی بکەم باشە؟ خۆم هەڵدایە حەوشی ماڵێکەوە ژنێکی بولگاری بە جلی خەوەوە نوستبوو. کە منی بینی دەمی کردەوە بقیژێنێ، بەڵام من دەستم بۆ درێژ کرد و لەسەرخۆ پێم وت. بەزەیی، بەزەیی، دەنگ مەکە. مەمکیم گرت. ڕەنگی لە ڕوو پەڕی و تێکچوو. زۆر لەسەرخۆ وتی، وەرە ژوورێ، با نەمانبینن. چوومە ژوورەوە، ئەو دەستی گوشیم و پرسی، تۆ یۆنانیت؟ وتم، بەڵێ، یۆنانیم، ئاشکرام مەکە. خۆم بە کەمەریەوە چەسپاند، هیچی نەوت. چوومە ناو جێگاکەی و لە خۆشیا دڵم کەوتبووە لەرزین، بە خۆم دەوت، تەماشای زۆر بای نەعلەتی، ئەمەش ژن، ئەم گیانلەبەرە ئینسانییە ئێستا چییە و کوێیە؟ بولگاری، یۆنانی، پاپو چ فەرقێکی هەیە؟ ئەم ئێستا مرۆڤێکە، مرۆڤێک دەم و مەمکی هەیە و حەز لە خۆشەویستی دەکا. تۆ تەریق نابیتەوە بوونەوەرێکی وا بکوژی، هەی نامەرد! ئەمە هەموو ئەو قسانە بوون کە بە درێژایی ئەو ماوەیەی لە ئامێزی گەرمی ئەو ژنەدا بووم لەگەڵ خۆمدا دەمکرد، بەڵام ئاخۆ ئەم نیشتیمانە بە قوڕ گیراوە هێشتی هەروا ئاسوودە بم؟ بەیانی زوو هەر بەو جلانەوە کە ئەو ژنە بولگارییە پێیدام ڕۆیشتم. بێوەژن بوو، جلەکانیشی خوالێخۆشبووی مێردی بوو. لە سندووقی دەرێنا و دایە من. ئەژنۆی ماچ کردم و لێم پاڕایەوە کە جارێکی تر بچمەوە لای. بەڵێ، بەڵێ. شەوی داهاتوو چوومەوە. ئاخر من پیاوێکی نیشتیمان پەروەر بووم. تێدەگەی؟ دڕندەیەکی کێوی. گەڕامەوە. بەڵام بە تەنەکەیەک نەوتەوە، ئاگرم لە گوندەکە بەردا. بێگومانم کە ئەو ژنە بێچارەیەش لەگەڵ ئەوانی تردا سووتاوە. ناوی لۆدمیلا بوو. زۆربا هەناسەیەکی هەڵکێشا، جگەرەیەکی داگیرساند و دوای ئەوەی دووسێ مژی لێدا، فڕێی دا. تۆ دەڵێی نیشتیمان؟ باوڕت بە وڕێنەی ناو کتێبەکانتە. دەبێ تۆ بڕوا بە قسەی من بکەی، مادامەکێ نیشتیمان هەیە، مرۆڤیش ئەو دڕندەیە کە هەیە، دڕندەی کێوی. بەڵام من لە خوا بە زیاد بێ ڕزگارم بوو. تەواو! ئەی تۆ؟ من وەڵامیم نەدایەوە. ئەم پیاوەی کە بەرامبەرم دانیشتووە و لەگەڵ خوێن و گۆشتی خۆیدا لە شەڕ و خەڵک و کوشتن و خۆشویستندا. واتە هەموو ئەو شتانەی کە من بەهۆی کاغەز و مەرەکەبەوە دەمویست بیزانم ژیاوە، من ئیرەییم پێ دەبرد. گشت ئەو مەسەلانەی کە من دەمویست بە گۆشەگیری خۆم و لە پشت کورسییەوە گرێکانی بکەمەوە، ئەم پیاوە لە ناو چیادا لە هەوای ئازاد و بە شمشێری خۆی چارەسەری کردبوون. بێ ئەوەی هەست بە ئاسوودەیی بکەم، پێڵووم نانە سەر یەک. زۆربا ماندوو بوو، پرسی. خەوتی سەرۆک؟ منی بێ عەقڵیش قسەت بۆ دەکەم. بەدەم بۆڵەبۆڵەوە پاڵ کەوت و دوای کەمێک کەوتە پرخەپرخ. بە درێژایی ئەو شەوە من نەمتوانی چاو لێک بنێم. هۆزارێک بۆ یەکەمین جار ئەو شەوە دەنگی هاتە بەر گوێ. تەنیاییەکەی ئێمەی پڕ کرد لە خەمێک کە بەرگەی نەدەگیرا و من لە پڕا هەستم کرد کە فرمێسک بە چاوما دێتە خوارێ. گەرووم گیرابوو. بەیانی زوو هەستام و لە پاڵ دەرگاکەوە تەماشای دەریا و وشکانیم کرد. هەستم کرد کە دنیا لە ماوەی تاقە شەوێکدا گۆڕاوە. بەرامبەرم، بە سەر زیخەکەوە، پنچکە گیایەکی دڕکاویم بینی کە تا دوێنێ گیایەکی چکۆڵەی نابووت بوو. کەچی ئەمڕۆ نوقمی نێو گوڵی وردی سپی ببوو. لە دوورەوە بۆنێکی خۆشی دارلیمۆ و نارنجە گوڵکردووەکان هەوایان پڕ کردبوو. چەند هەنگاوێک چوومە پێشێ. لە تەماشاکردنی ئەو موجیزەیەی کە بەردەوام لە نوێبوونەوەدا بوو، تێر نەدەبووم. لە ناکاوێکدا لە دواوە گوێم لە بانگێکی شادی بوو. ئاوڕم دایەوە، زۆرباش نیوە ڕووت لە خەو هەستابوو. هاتبووە بەردەم دەرگاکە. وەک نیمچە پەشۆکاوێک سەیری بەهارە نوێکەی دەکرد. بە سەرسامییەوە پرسی. ئەمە چییە سەرۆک؟ ئەمە موجیزەیە؟ ئەو پانتاییە شینەی کە لەو دامێنەوە دەجمێ ناوی چییە؟ دەریا؟ دەریا؟ ئەی ئەمەی کە بارهەڵبێنەیەکی سەوزی لە گوڵ و گیای لەخۆ بەستووە چییە؟ زەوی؟ ئەمە کام هونەرمەندە ئەمانەی دروست کردووە و دەستی پێدا هێناون؟ سوێند دەخۆم سەرۆک، من یەکەم جارمە ئەمانە دەبینم. چاوی ئاوی تێزابوو. من گوڕەیەکم لێ کرد، ها زۆربە، شێت بووی؟ بۆ پێدەکەنی سەرۆک، بۆ نابینی ئەو خوارە ئەفسوناوی بووە؟ ئیدی زۆربا دەرپەڕی و کەوتە سەماکردن، ئینجا وەک جوانوویەکی بەهار لە ناو گیاکەدا کەوتە تەپوتل. خۆر کەوت. من ناولەپم لە بەردەم هەتاوەکەدا ڕاگرت تا گەرم ببنەوە. چڵەکان لە چرۆکردندا بوون. سنگەکان هەڵدەئاوسان. ڕۆحیش وەک درەخت دەپوشکووت. مرۆڤ وای هەست دەکرد کە گیان و لەش و ڕۆحی لە یەک ماددە پێکهاتوون. زۆربا بە قژە پڕ لە شەونم و خۆڵاوییەکەیەوە لەسەر زەوییەکە هەستابوو، هاوارێکی کرد، زووکە! زووکە سەرۆک بڕۆین خۆمان بگۆڕین، ئەمڕۆ ڕۆژی پیرۆزباییکردنەکەیە. قەشە و پیاوماقووڵانی گوند زوو دێن، ئەگەر بمانبینن چۆن لەناو ئەم گژوگیایەدا تەپاوتلمانە، ئابڕووی پڕۆژەکەمان دەچێ. بایەخە و بۆینباخ دەرکەین و سیمایەکی جددیمان هەبێ، گرنگ نییە مرۆڤ سەری نەبێ، بەڵام دەبێ کڵاوی هەبێ. بە خوا سەرۆک، ئەم دونیا قێزەونە هەر شیاوی ئەوەیە تف لە دەموچاوی بکەی. بەرگمان پۆشی، کرێکارەکان گەیشتن و پیاوماقووڵانی گوند پەیدا بوون. خۆت قوڕس ڕاگرە سەرۆک، پێمەکەنە، نابێ کارێک بکەین پێمان پێ بکەنن. لە پێش هەموویانەوە قەشە ئیستیفان بە بەرگە چڵکنەکەیەوە کە گیرفانەکانی شێوەلۆکێک بوون بۆ خۆیان، دەڕۆیشت. لە ڕێوڕەسمی پیرۆزیدا، مردوو ناشتندا، مارە بڕین و زەماوەند و تەعمید کردندا، هەرچیەکیان بدایەتێ لە مێوژ، ناشرینی، کێکی پەنیر، لە سەر و خەیار و گۆشت و جل و نوقڵ و شتی دی، هەمووی بەسەر یەکدا دەکرد و دەیقڵپاندنە ناو ئەو شیوە تۆکانەوە. شەو، پیرێژنەکەی هاوسەر پاپا دیار چاویلکەی لە چاو دەکرد و هەموو ئەو خواردەمەنیانەی بە دەم کاوێژی خۆیەوە لێک جیا دەکردەوە. لە دوای قەشە ئیستیفانەوە پیاو ماقووڵانی گوند بوون. کندۆ مانۆلیۆی چایەچی و دنیادیدە، چونکە تا کانە ڕۆیشتبوو شازادە جۆرجی بینیبوو، ئاپۆ ئاناگۆستنی بە کراسی سپی و قۆڵی هەراویەوە کە لەسەر خۆ و دەم بە پێکەنین بوو، مامۆستای قوتابخانە بە ویقار و شکۆمەندی و داری دەستیەوە، دوا کەسیش ماڤراندۆنی بە هەنگاوی لەسەرخۆ و گرانیەوە دەهات. دەسەسڕێکی ڕەشی بە سەریەوە بەستبوو. کراسێکی ڕەش لە بەردا و چەکمەیەکی ڕەشی لە پێدا بوو. لە ژێر لێوەوە سڵاوێکی تاڵ و مۆنی کرد و پشت بە دەریا لە لایەکەوە وەستا. زۆربا بە دەنگێکی پڕ لە ویقارەوە وتی. بە ناوی پەروەردگارمان عیسای مەسیحەوە. کەوتە پێش کۆمەڵەکە و هەموو بە ویقارێکی ئایینییەوە دوای کەوتن. یادەوەری کۆنی سازدانی ڕێوڕەسمی ئەفسوناوییەکان جارێکی دی لە سنگی گوندنشینەکاندا سەری هەڵدایەوە. هەموو چاویان لە قەشەکە بڕیبوو. دەدوت چاوەڕێی بینینی ئەوە بوون کە قەشە لەگەڵ هێزە نادیارەکاندا تێهەڵبچێ و دەریان بکا. هەزاران ساڵ پێش ئێستا جادووکەر دەستی بەرز ڕادەگرت، ئاوی پیرۆزی بە هەوادا دەپژاند، وێرد و دوعای بە نهێنی و زۆر کاریگەری لە ژێر لێوەوە دەخوێند. ڕوحە نەگریسەکان هەڵدەهاتن، هەر لەو کاتەدا ڕوحە پاکەکان کە لە ئاو و خاکەوە وەدەردەکەوتن دەهاتنە کۆمەکی مرۆڤ. هەموو گەیشتینە ئەو چاڵەی کە نزیک بە دەریا بۆ دانانی یەکەم مێخی تەلەفریکەکە هەڵکەنرابوو. کرێکارەکان قەدی دارکاژێکیان بەرز کردەوە و ستوونی لە نێو چاڵەکەیان نا. ئیستیفانی قەشە ملوانکە خاچەکەی لە گەردن کرد. بخووردانەکەی لە دەست گرت. لەگەڵ تەمەشاکردنی مێخەکەدا دەستی کرد بە خوێندنی ئەو دروودانەی کە ڕوحە نەگریسەکان ڕاودەنێن. خوا بکات ئەم مێخە بەسەر بەردێکی سەختەوە خۆی بگرێ و با و بۆران نەتوانن بیجوڵێنن. ئامین. زۆربا نیشانەی خاچی کێشا و بە دەنگی بەرز وتی، ئامین! پیاو ماقوڵانی گوندیش لەبەر خۆیانەوە وتیان، ئامین. کرێکارەکانیش کە لە دوای هەمووەوە بوون وتیان، ئامین. قەشە ئیستیفان دوعای کرد و وتی. خوای گەورە کارتان لێ پیرۆز بکا و خێر و بەرەکەتی ئیبراهیم و ئیسحاقتان بداتێ. زۆربا کاغەزێکی سەدراخمایی خستە دەستیەوە. قەشەکە تەواو شادومان بوو وتی. بەرەکەتی خۆمت پێشکەش دەکەم. گەڕاینەوە کوختەکە و زۆربا شەراب و پێشخۆراکی ڕۆژانی ڕۆژووگرتن کە قڕژاڵی برژاو و ڕۆبیانی سوورەوەکراو و پاقلەی لە ئاوکراو و زەیتوونی داینێ. دوای ئەوە پیاو ماقووڵانی گوند لەسەرخۆ بە درێژایی کەنار دەریادا گەڕانەوە ماڵی خۆیان. ڕێوڕەسمی ئەفسوونایی گەیشتبووە کۆتایی. زۆربا بە دەم دەست هەڵگوڵفتنەوە وتی. ڕێوڕەسمەکە زۆر باش بەڕێوە چوو. ئەو جلانەی داکەند و جلی کاری لەبەر کرد، قازمەکەی هەڵگرت. پاشان ڕوو بە کرێکارەکان وتی، دەی کوڕینە با بڕۆین، نیشانەی خاچ بکێشن و بەڕێ کەون. بە درێژایی ئەو ڕۆژە زۆربا سەری بڵند نەکرد و بە شەوقەوە کاری دەکرد. کرێکارەکان لە بەینی 50 مەتردا چاڵێکیان هەڵدەکەند و دارمێخیان تیا دەکوتا. ڕێزی دارمێخەکان بە هێڵێکی ڕاست ڕوو بە لووتکەی کەژەکە دەچوو. زۆربا بەردەوام ئەندازەی دەگرت و حسابی دەکرد و فەرمانی دەدا. بە درێژایی ئەو ڕۆژە نە خۆراکی خوارد، نە جگەرەی کێشا و نە پشووی دا. هەموو هۆش و هەستی بە لای کارەکەوە بوو. هەندێک جار پێی دەوتم. ئۆی! ئەوەی کە ئەم دنیایەی ئێستا کەوتۆتە ئەم حاڵە ناخۆشەوە ئەوەیە کە هەموو کاریان بە نیوە ناچڵ دەکەن. نیوەی بیروباوڕیان دەردەبڕن، نیوە تاوانبار و نیوە چاکن. ئیتر هەروا بڕۆ تا کۆتایی و مەترسە، سەردەکەوی. خوا ڕقی لە نیوە شەیتان زیاترە وەک لە شەیتانی تەواو. ئێوارە کە لە کارکردن گەڕایەوە، ماندوو مردوو لەسەر زیخەکە لێی ڕاکشا و وتی. من لێرەدا دەنووم و تا سبەی بەیانی هەڵناسم. پاشان دەڕۆینەوە بۆ کارکردن. بۆچی ئەوەندەت پەلەیە زۆربە؟ کەمێک داما و پاشان وتی. بۆچی؟ چاکە مەعلوومە، بۆ ئەوەی بزانم ئەو لێژییەم ڕاست کردۆتەوە یان نا، ئەگەر هەڵەمان کردبێ ئەوا حسابمان فت، سەرۆک. من چەند زووتر لەو مەسەلەیە بگەم چاکترە. خێرا و بە ئیشتیهاوە کەوتە خواردن. دوای کەمێک دەنگی پرخە پرخەکەی ئەو ناوەی پڕ کرد، بەڵام من تا ماوەیەکی زۆر خەوم لێ نەکەوت و چاوم بڕیبووە ئەستێرەکانی ئاسمان. ئاسمانم بە هەموو هەسارەکانیەوە دەبینی کە هێدی هێدی لە جێگۆڕکێدا بوون و کاژەڵاکی منیش وەک ڕوانگەیەک لەگەڵ ئەستێرەکاندا جێگای خۆی دەگۆڕی. ئەم ڕستەیەی مارکۆس ئۆرۆلیۆس کە وتویەتی، تەماشای گەڕانی ئەستێرەکان بکە، دەڵێی تۆیش لەگەڵیاندا دەگەڕێی، دڵی پڕ کردم و لە کێش و ئاهەنگ. ڕۆژی جەژنی پاک بوو. زۆربا خۆی گۆڕیبوو. گۆرەوی ئاوریشمینی ئەستووری ڕەنگ باینجانی لە پێ کردبوو، دەیوت یەکێک لە کیژە هاوڕێکانی مەکدۆنیا بۆی ناردووە. لەسەر تەپۆڵکەیەکی نزیک بە کۆختەکەمان بە دوودڵییەوە هەر دەهات و دەچوو. دەستی نابووە پشت برۆ پڕەکانی تا خۆر لە چاوی نەدا. تەماشای دەور و بەری گوندەکەی دەکرد. ئەم پیرە ورچی دەریایە نەهات، ئەم نەگبەت و پیسە نەهات، ئەم ئاڵا کۆن و دڕاوە نەهات. پەپوولەیەکی بچووک بە باڵ پێکدادان گەیشت و ویستی بەسەر سمێڵی زۆرباوە بنیشێتەوە. ئەو ختووکەی هاتێ و بە لووتی فوویەکی لێ کرد. پەپوولەکە بە هێوری ڕۆیشت و لە ناو تیشکی خۆرەکەدا ون بوو. ئەو ڕۆژە ئێمە چاوەڕێی هۆرتانس خانم بووین تا پێکەوە جەژنی پاک بکەین. بەرخێکمان بۆ برژاندن لە شیشدا بوو، سفرەیەکی سپیمان لە سەر لمەکە ڕاخستبوو. هێلکەمان ڕەنگ کردبوو. بڕیارمان وابوو کە نیوە گاڵتە و نیوە جدی ئەو ڕۆژە میواندارییەکی گەورە لە سەر شەرەفی ئەو ساز بکەین. ئەم پیرە فریشتە خەپەتۆڵە و عەتراوی و کەمێک پواوەمان لەو کەنارە چەپەکەدا هێزێکی سەیری هەبوو. کاری تێکردبووین و کەلامان نەدەبوو وامان هەست دەکرد شتێکمان لێ ون بووە. بۆنی کۆڵۆنیا، پەڵەی سوور، ئاوێزەیەک، لەنجەی مراوییەک، دەنگێکی دووتوخم، دوو چاوی تیژی ئاوتێزاو. چەند چڵە دارمۆرد و غارێکمان بڕی و تاقێکی سەرکەوتنمان دروست کرد بۆ ئەوەی بە ژێریا تێپەڕێ. بەسەر تاقەکەوە چوار ئاڵای ئینگلیزی و فەڕەنسی و ئیتاڵی و ڕووسی لە ناوەڕاست و کەمێک سەرووتردا پارچەیەکی سپیی کەنارشینمان هەڵکردبوو. بێگومان لەبەر ئەوەی کە ئێمە دەریاسالار نەبووین، تۆپمان نەبوو بیتەقێنین، بەڵام بڕیارمان دابوو کە بەسەر بەرزییەکەوە بمێنینەوە و بە دوو تفەنگی خوازراوەوە کە بینیمان پیرە ورچی دەریا خەرامان بە کەنارەکەدا بەرەو لامان دێ بیانتەقێنین. بۆ ئەوەی پاداشتێک لە شکۆمەندی و گەورەیی ڕابردووی ئەو لەو کەنارە تەریکەدا زیندوو بکەینەوە. تا ئەو بەدبەخت و هەژارە بۆ ترکە ساتێک بکەوێتەوە خەونەکانەوە و وابزانێ هێشتا ژنێکی جوان و سوور و سپی و مەمک سفت و سۆڵە و پێڵاوەکانی هەر دەبریقێنەوە و گۆرەوی حەریری لە پێدایە. ئاخر ئەگەر زیندووبوونەوەی دوای مەرگی مەسیح مزگێنییەک نەبێ بۆ گەڕانەوەی لاویەتی و توانای ئێمە و پیرێژنێکی بەناز و نووکیش تەمەنی نەگەڕێتەوە بۆ 20 ساڵی، ئیتر ئەو زیندووبوونەوەیە چ کەلکێکی هەیە؟ زۆربا بەدەم هەڵکێشانەوەی گۆرەوییە ڕەنگ بادامییەکانییەوە کە بەردەوام دادەکشانە خوارێ، لەبەر خۆیەوە هەر دەیبۆڵان و دەیوت، ئەم پیرە ورچەی دەریا نەهات، ئەم پیس و نەگبەتە نەهات، ئەم ئاڵا کۆن و دڕاوە نەهات. وەرە دانیشە زۆربا، وەرە لە سایەی ئەم دارخڕنووکەدا جگەرەیەک بکێشە، ئێستا دەردەکەوێ. ئەو بۆ دواجار تەماشایەکی پڕ لە چاوەڕوانی ڕێگاکەی کرد، ئینجا هات و لە ژێر دار خڕنووکەکەدا دانیشت. نیوەڕۆ نزیک دەبۆوە و هەوا گەرم دادەهات. لە دوورەوە دەنگی زەنگەکانی جەژنی پاک شاد و پڕ نەزم دەهاتە گوێ. جار نا جارێکیش با دەنگی چەنگێکی کریتی بۆ دەهێناین. لە هەموو گوندەکەدا وەک شانەی هەنگ لە وەرزی بەهاردا ببووە ژاوەژاو و هەرا. زۆربا سەری ڕاوەشاند و وتی. ئیدی ئەو سەردەمە تێپەڕی کە لە هەموو جەژنێکی پاکدا گیانی منیش لەگەڵ مەسیحدا زیندوو دەبۆوە. ئەوە نەما. ئێستا تەنیا لەشم زیندوو دەبێتەوە. یەکێک کە میوانداری دەکرێ یەکەم جار خواردنێکی بۆ ڕادەگرن، پاشان خواردنی دووەم و سێیەم، داوای لێ دەکەن ئەم تیکەیە بخۆ، ئەمەش بخۆ، ئەوانی دی دوای ئەویش هەروا. تا ورگی پڕ دەبێ لە خۆراکی زۆر و بەتام، بەڵام ئەو هەموو خۆراکە نابێتە پاشماوە و پیسی، بەڵکو شتێکی لێ دەمێنێتەوە کە هەروا بە فیڕۆ ناڕوا و دەبێتە خۆشمەشرەبی و سەما و گۆرانی و تەنانەت دڕدۆنگیش. هەر ئەو تۆزە خواردنەیە کە من ناوی زیندووبوونەوەی لێ دەنێم. دیسان ڕاست بۆوە، تەماشایەکی ئاسۆی کرد و برۆی پێک دادا، وتی. مێردمنداڵێک بە ڕاکردن بەرەو ئێرە دێت. خۆشی بەرەو لای تەتەرەکە چوو، مێردمنداڵەکە لەسەر نووکی پێی خۆی بڵند کرد و چرپەیەکی دا بە گوێی زۆربادا. ئەو تەکانێکی خوارد و تووڕە بوو، لەبەر خۆیەوە وتی. نەخۆشە؟ نەخۆشە؟ دەی بڕۆ وەلبە، ئەگینا کاژیلەت دەهاڕم. گەڕایەوە لام و وتی. سەرۆک، من سەرێکی ئاوایی دەدەم بزانم ئەو پیرە ورچی دەریایە چیەتی. تۆ کەمێک سەبر بکە، دوو هێلکەی سوورم بدەرێ تا پێکەوە بیشکێنین. زوو دێمەوە. دوو هێلکە سوورەکەی خستە گیرفانی، گۆرەوییە بادامی ڕەنگەکەی هەڵکێشایەوە و بەڕێکەوت. من لە سەرەوە هاتمە خوارێ و لەسەر زیخە فێنکەکە ڕاکشام، شەماڵێکی خۆشی هەڵکردبوو، چینی ورد ورد دەکەوتە سەر ڕووی دەریاکە، دوو نەورەس بەسەر شەپۆڵە هێورەکانەوە نیشتنەوە، پەڕی گەردنیان جیف کردبوو، بەدەم تەکانی شەپۆڵەکانەوە لار و لەنجەیان بوو، دیار بوو چێژێکی پڕ لە ئارەزوویان لە شەپۆڵە ساز و گونجاوەکانی دەریا وەردەگرت. من وام هەست دەکرد کە شادومانی و خۆشی ئەو باڵندانە لەوەدایە کە ئاوە ساردەکە بەسەر سینگ و سکیان دەکەوێ. هەر بەدەم تەماشاکردنی ئەو باڵندانەوە لەگەڵ خۆمدا کەوتمە بیرکردنەوە. ئەمە ئەو ڕێگایەیە کە دەبێ پێیدا بڕۆی، واتە دەبێ ئەو ئاهەنگە سەرەکییە بدۆزیتەوە و بەو پەڕی دڵنیاییەوە پەیڕەوی لێ بکەی. دوای سەعاتێک، لە کاتێکدا کە زۆربا بە خۆشحاڵییەوە سمێڵی بادەدا، گەڕایەوە و گوتی. بێچارەیە سەرمای بووە. گرینگ نییە، ئەم ژنە فەرەنجییە لەم ڕۆژانەی دواییدا، واتە لە هەفتەی پیرۆزدا، وەک خۆی دەڵێ، لەسەر شەرەفی من، بۆ بەجێهێنانی ڕێوڕەسمی نوێژ و دوعای نیوەشەو چۆتە کڵێسا و لەو بەینەدا سەرمای بووە. من بای پشتیم گرت و بە ڕۆن چرا لەشیم هەنوو. پەرداخێکی بچووکیش ئارەقی نەیشەکرم دەرخوارد دا. بێگومانم سبەی بەیانی چاک دەبێتەوە. بەڕاستی ئەم پیرە ماینە لە خۆیدا مرۆڤێکی خۆشە. خۆزگا لەوێ دەبووی گوێت لێ دەبوو کە لەشیم چەور دەکرد چۆن وەک کۆتر دەیگماند. وەک ختووکەی بدەی وابوو. لەسەر سفرە دانیشتین و زۆربا لێوانەکانی پڕ کرد، بە خۆشەویستیەوە وتی. بە خۆشی ئەو، هیوادارم مەرگ درەنگ دەستی بیگاتێ. ماوەیەک خواردمان خواردمانەوە و بێدەنگ بووین. باکە دەنگی دوور ئارەزووبەخشی چەنگی وەک گیزەگیزی هەنگ بۆ دەهێناین. جارێکی تر مەسیح بەسەر هەیوانی ماڵەکانەوە زیندوو دەبۆوە و بەرخی قوربانی و نانی شیرینی جەژنی پاک دەبوونە ئاوازێکی عاشقانە. کە زۆر لە خواردن و خواردنەوە مڕ بوو، گوێچکە پڕ لە مووەکانی گرت و لەبەر خۆیەوە وتی، دەنگی چەنگە، لە ناو دێدا سەمایە! ڕاپەڕی. شەراب سەری گەرم کردبوو، هاواری کرد، باشە پێم بڵێ ئێمە وەک دوو چۆڵەکەی تەنیا لێرە چی بکەین؟ با ئێمەش بیکەینە سەما. تۆ دڵت بەو بەرخە ناسووتێ کە خواردمان، یەعنی دەتەوێ ئەو بەرخە هەر ئاوا بە بەلاش بڕوا؟ با وەڵێ، هەستە با بڕۆین بیکەین بە سەما و گۆرانی. زۆربا زیندوو بۆتەوە. کەمێک ئارام بە زۆربای لەعنەتی، شێت بووی؟ بە شەرەفم سەرۆک، بۆ من جیاوازی نییە، بەڵام دڵم بۆ بەرخ و هێلکەی سوورەوەکراو و نانە شیرینی پاک و سەرشیر و پەنیر دەسووتێ. سوێند دەخۆم ئەگەر من تەنیا نان و زەیتوونم خواردایە، دەموت، دەی با بڕۆین بخەوین، جەژن بە من چی؟ نان و زەیتوون هیچ نییە، چییە؟ نان و زەیتوون لەوە زیاتر ناهێنێ، بەڵام ئێستا دڵنیابە کە خوا هەڵناگرێ بهێڵین ئەم خۆراکە باشەی ئەمشەو هەروا ئاوا بە هاوەنتە بڕوا، هەستە، هەستە با بڕۆین بیکەینە جەژنی زیندووبوونەوە سەرۆک. من ئەمڕۆ لەسەر خۆم نیم، تۆ بڕۆ لە باتی منیش سەما بکە. زۆربا قۆڵی گرتم و هەڵیساندم. دەی هاوڕێ، مەسیح زیندوو بۆتەوە، ئەگەر من وەک تۆ لاو بوومایە، بەسەر بۆ هەموو شوێنێک دەچووم، بەسەر ڕۆیشتن بۆ هەموو شوێنێک، بۆ کار، بۆ خواردنەوە، بۆ خۆشەویستی کردن، نەترسانیش نە لە خوا و نە لە شەیتان، ئەمەیە مانای گەنجی. ئەوە بەرخەکەیە لە لەشی تۆدا دەدوێ زۆربا. ئەو وەک کێوی لێ هاتووە و بووە بە گورگ. نا گیانە نا، ئەوە بووە بە زۆربا و ئەمەش زۆربایە کە لەگەڵ تۆدا دەدوێ. تۆ بە ڕاستی گوێ لە قسەی من بگرە. پاشان چیت بە دەمدا هات بیڵێ. من سەندەبادی بەحریم. بێگومان مەبەست ئەوە نییە کە هەموو دونیام بە پێوە داوە، نا، بە هیچ شێوەیەک. بەڵام من دزیم کردووە، پیاوم کوشتووە، درۆم کردووە، بێ ئەژمار لەگەڵ ژناندا نووستووم و سەرپێچیم لە گشت فەرمانەکان کردووە. بۆ نموونە چەندن؟ دە فەرمانن؟ خۆزگە 20 و 50 و سەدیش بوونایە تا سەرپێچیم لە هەر هەمووی بکردایە. بەم ئاکارەشەوە گەر خوایەک هەبوایە من ناترسم لە ڕۆژی قیامەتدا بەرەو ڕووی ببمەوە. نازانم چۆنی بڵێم کە تۆ تێبگەی؟ من بڕوا ناکەم هیچ شتێک لەمانە بایەخێکیان هەبێ. یەعنی خوا هەموو هۆش و هەستی خۆی دابێتە ئەم کرمانەی زەوی و حیساب و کتابی هەموو شتێکیان لەگەڵدا بکا کە دەیکەن؟ یەعنی ئەگەر کرمێکی نێر سواری کرمێکی مێی پاڵ خۆی ببێ یان لە هەینی پیرۆزدا تیکەیەک گۆشت بخوا خوا بەو سەرەوە تووڕە دەبێ دەیکاتە هەراوزەنا و دنیای لێ تاڵ دەبێ ئاه بڕۆن وەل بن ئەی مێمڵەکانی سەر سفرە قەشە ورگ هەڵاوساوەکانی شۆرباخۆر. من بۆ ئەوەی زیاتر تووڕەی بکەم پێم وت، باشە زۆر با، دەشێ خوا لەسەر ئەوەی کە خواردووتە لێت نەپرسێتەوە، بەڵام لەسەر کردەوەکانت ئەوە گومانی تێدا نییە. من پێت دەڵێم لەو لایەنەشەوە ناپرسێتەوە، بێگومان پێم دەڵێی تۆ زۆربای نەخوێندەوار ئەمە لە کوێ دەزانی، بەڵام لە زانینی دڵنیام. چونکە بۆ وێنە ئەگەر من دوو کوڕم هەبێ یەکێکیان عاقڵ و ڕێک و پێک و پاشەکەوتکەر و خواپەرست، ئەوی دی پیسکە و چڵێس و دز و ژنانی. بێگومان هەردووکیانم لەسەر خوانی خۆم قبوڵە. ناشزانم تەنانەت بۆ دووەمیانم لا چاکترە، دەشێ لەبەر ئەوە بێ کە ئەمیان زیاتر لە خۆم بچێ، بەڵام کێ ناڵێ من لە قەشە ئێستیفان زیاتر کە شەو و ڕۆژ خەریکی خواپەرستی و پارە کۆکردنەوەیە لە خوا ناچم؟ خوا خۆشی باش دەژی، مرۆڤ دەکوژێ، ناعەدالەتی دەکا، عەشقبازی دەکا، کار دەکا، حەزی لە شتی قەدەغەیە، تەواو وەک من. حەز لە هەر شتێک بکا دەیخوا، هەر ژنێکی بوێ دەستی دەخا، بۆ نموونە تۆ ژنێک دەبینی کە لە جوانیدا دەڵێی ئاوی زوڵاڵ و ڕەوانە، کە دەیبینی دڵت وەک گوڵ دەپشکوێ، کەچی لە پڕا زەوی دەم دەکاتەوە و هەڵی دەڵووشێ. ئەو ژنە بۆ کوێ چوو؟ کێ بردی؟ ئەگەر ژنێکی چاک و خانەدان بێ دەڵێن خوا بردوێتی، ئەگەر ژنێکی بەدکار بێ دەڵێن شەیتان فڕاندوێتی، بەڵام من سەرۆک. پێشان پێم وتووی، ئێستاش دووبارەی دەکەمەوە، کە خوا و شەیتان هەر یەکن. من بێدەنگ بووم و لێوی خۆم گەست، وەک ئەوەی بەر لە وشەیەک بگرم کە دەیویست بێتە دەرێ. هەم وشە و هەم هاوارێکی بەرز. پاشان ئەو هاوارە چ مانایەک دەبەخشێ؟ نەفرەت، خۆشی، نائومێدی یان ڕزگاری؟ نازانم. زۆربا داردەستەکەی هەڵگرت. شەو کڵاوەکەی لە سەر نا. وەک بەزەیی پێمادا بێتەوە، تەماشای کردم و بۆ چرکە ساتێک لێوی جووڵا. وەک بیەوێ شتێکی تر بخاتە سەر قسەکانی، بەڵام بێدەنگ مایەوە و بە سەری بەرز و هەنگاوی خێراوە بەرەو گوندەکە کەوتە ڕێ. من لەبەر ڕۆناکی ئەو سەر لە ئێوارەیەدا سێبەری زەبەلاحیم بەسەر چەوەکەوە دەبینی کە دەجووڵا و داردەستەکەی ڕادەوەشاند. هەموو کەنارەکە لەگەڵ ڕۆیشتنەکەی زۆربادا دەژیا. ماوەیەکی زۆر گوێ قوڵاخ بووم و گوێم لە دەنگی پێی گرت کە وردە وردە نەدەما. لە ناکاوێکدا وەک هەستم بە تەنیایی کردبێ لە جێگاکەم ڕاپەڕیم. بۆ؟ تا بۆ کوێ بچم؟ نازانم. گیانم چ بڕیارێکی نەدابوو، بەڵکو ئەوە لەشم بوو کە هەستابووە سەر پێ. تەنیا ئەو بوو کە بێ ئەوەی ڕاپرسیم بکا بڕیاری خۆی دابوو. لەشم وەک ئەوەی فەرمانم پێ بدا بە توندی وتی بۆ پێشەوە. منیش بە هەنگاوی پتەو و چوستەوە بەرەو گوندەکە هەنگاوم نا. جار ناجارێک دەوەستام و بۆنی بەهارم دەکرد. زەوی بۆنی بەیبوونی لێ دەهات. کە وردە وردە لە باخەکان نزیک دەکەوتمەوە، وەک شەپۆڵ بۆنی دارلیمۆ و نارنج و نەستەرەنی گوڵگرتووم بەسەردا دەهات. لە خۆرئاواوە ئەستێرەی سەرلەئێوارە شاد و دڵخۆش دەستی بە سەما کرد. لە ڕێگادا بێ ئەوەی ئاگام لە خۆم بێ، وتەکانی زۆربام دووبارە دەکردەوە. دەریا، ژن، مەی، کاری گران. دەریا، ژن، مەی، کاری گران. سەر بە نێو کار و مەی و عەشقدا بکەی، نە لە خوا و نە لە شەیتان بترسی، ئەمەیە تەمەنی لاوی. ئەم قسانەم بۆ خۆم دەکرد و دووبارەم دەکردنەوە، وەک بمەوێ تاوێک بدەمە دڵم و لە ڕۆیشتن بەردەوام بم. لە پڕا وەک گەیشتبێتمە جێ مەبەستەکەم وەستام. کوێ بوو؟ سەیری ئەولا و ئەولای خۆم کرد، لە بەردەم باخی بێوەژنەکەدا بووم. لە پشت پەڕژینی قامیش و هەنجیرە چێویلەوە دەنگی زوڵاڵی گۆرانی ژنانەیەک دەهات. چوومە پێشێ و گەڵاکانم لادا. لە ژێر دارپرتەقاڵێکدا ژنێکی ڕەشپۆشی مەمقوت وەستابوو. بە دەم گۆرانی وتنەوە چلە گوڵ گرتووەکانی دەبڕی. لەو تاریک و ڕوونی ئێوارەیەدا سنگی نیوە ڕووتیم بینی چۆن دەبریسکایەوە. هەناسەم گیرا. بە خۆم وت، ئەمیش گیانلەبەرێکی دڕندەیە و خۆشی دەزانێ ئەم پیاوانە لە بەردەمیدا چ بوونەوەرێکی هەژار و بێ سەر و بێ ئاگا و زەلیلن. دەبێ ئەمیش وەک هەندێک مێروو، ئاخونی پیرۆز، کوللە، جاڵجاڵۆکە، لە بەرەبەیاندا نێرەکەی بخوا. ئایا بێوەژنەکە ئاگای لەوە بوو کە من لەوێدام؟ لە پڕا گۆرانیەکەی بڕی و ڕووی وەرگێڕا. لە چاوتروکانێکدا چاومان بە یەکتری کەوت. هەستم بە ئەژنۆ سستی خۆم کرد. وەک لەو دیو قامیشەکانەوە پڵنگێکی مێم دیبێ وابوو. بە دەنگێکی گیراوەوە پرسی. ئەوە کێیە لەوێ؟ سەرپۆشەکەی دا بە سەریدا و سنگی داپۆشی. دەم و چاوی تێکچوو. من ویستم بڕۆم. بەڵام کت و پڕ قسەکانی زۆربا دڵیان پڕ کردم و هێزم دایە بەر خۆم. دەریا، ژن، مەی. لە وڵامدا وتم منم، منم. دەرگا بکەرەوە. دوای ئەم وشانە ترس هەموو گیانی داگرتم و ویستم ڕابکەم، بەڵام تەریق بوومەوە و بەسەر خۆمدا زاڵ بووم. تۆ کێی؟ لەسەر خۆ و بە پارێز و بێدەنگییەوە هاتە پێشێ. ملی درێژ کرد، چاوی نیوە نووقاو کرد تا چاکتر بزانێ کێیە. دیسان خۆی بۆ پێشەوە چەماندەوە. چاوە چاوێکی تری کرد و هەنگاوێکی دی بۆ پێشەوە نا. دەم و دەست ڕووی کرایەوە، سەری زمانی بە لێویەوە هێنا، بە دەنگێکی نەرمتر وتی سەرۆک! هەر بەو جۆرەی کە خۆی جۆر کردبوو ئامادەی بازدان بوو، هاتە پێشێ و جارێکی تر لەسەر خۆ وتی سەرۆک! بەڵێ! وەرە ژوورێ. بەیانی دابوو، زۆربا گەڕابۆوە، لە بەردەمی کوختەکەدا دانیشتبوو. جگەرەی دەکێشا و لە دەریای دەڕوانی. وەک چاوەڕێی من وابکات وابوو. هەر کە دەرکەوتم سەری بڵند کردم و لێم ڕاما. پەڕەی لووتی وەک پەڕەی لووتی تاژی دەلەرزی. ملی درێژ کرد. هەناسەیەکی قووڵی هەڵکێشا. بۆنی پێوە کردم و دەم و دەست ڕووی گەشایەوە. لەوە دەچوو بۆنی بێوەژنەکەی لە لەشی کردبێت. بە ئەسپایی هەستا، پڕ بە پڕی هەموو لەشی پێکەنی. باوەشی بۆ کردمەوە وتی. دەتپەرستم، دەتپەرستم سەرۆک. من پاڵکەوتم و چاوم لێک نا. گوێم لە هەناسەی هێوری دەریا گرت کە ئاهەنگێکی گونجاو بوو. هەستم کرد خۆشم وەک باڵندەی دەریا بەسەر شەپۆڵەکانەوە دێم و دەچم. هەر بەدەم ئەو دابەزین و سەرکەوتنە ئارامەوە خەوم لێ کەوت و خەونم بینی. ژنێکی زەلامی ڕەش لەسەر زەوییەکە دانیشتبوو، وەک پەرستگایەکی گەورەی کۆنم هاتە بەرچاو کە لە مەڕمەڕی ڕەش دروست کرابێ. بە نیگەرانییەوە بە دەوریدا دەگەڕام تا دەرگای چوونە ژوورەوەکەی بدۆزمەوە. بەڵام بە زەحمەت دەگەیشتمە درێژی پەنجە بچکۆڵەی قاچی. لەو دەمەدا کە بە دەوری پاژنەی پێیدا دەگەڕام، دەرگایەکی ڕەشم بینی کە لە دەرکی ئەشکەوت دەچوو. دەنگێکی ناخۆشم گوێ لێ بوو کە فەرمانی دا. وەرە ژوورەوە. منیش چوومە ژوورێ. نزیک نیوەڕۆ لە خەو هەستام. خۆرەکە لە پەنجەرەکەوە هات بۆ ژوورێ و جێخەوەکانی نوقمی ڕووناکی کردبوو. تیشکەکەی هێند توند لەو ئاوێنە چکۆڵەی دەدا کە بە دیوارەکەوە هەڵواسرابوو، دەتوت دەیەوێ بیکاتە هەزار پارچەوە. خەونی ژنە زنجیە زەلامەکەم بیر کەوتەوە. دەریا ورتە ورتی بوو. دیسان چاوم لێک نایەوە و هەستم بە شادومانی کرد. وەک ئاژەڵێکی دڕندە کە دوای خواردنی نێچیرەکەی لەبەر خۆر ڕادەکشێ و دەست بە لیستنەوەی دەست و دەمی دەکا، لەشم سووک و حەساوە بوو، ڕۆحیشم وەک لەشم تێر و هێور بوو. دەدوت وەڵامێکی زۆر ئاسانی بۆ ئەو پرسیارە دژوارانە دۆزیوەتەوە کە ئازاری پێوە دەکێشان. هەموو خۆشیەکانی شەوی ڕابردوو لە ناخی بوونی مندا بازرەقەیان دەبەست. وەک ئاوی ساردی جۆگاکان بڵاو دەبوونەوە و ئەو گڵەیان تێرئاو دەکرد کە منی لێ دروست کرابوو. هەر بەو شێوەی کە ڕاکشابووم و چاوم لێک نابوو، وام دەهاتە بەرچاو کە دەنگی چرکەچرک و کرانەوەی وجوودی خۆم دەبیسم. ئەو شەوە یەکەم جارم بوو بە ڕوونی هەستم بەوە کردبێ کە ڕووحیش جەستەیە. ڕەنگە جەستەیەکی بزۆزتریش بێ، ناسک و ئازاتر، بەڵام هەر ئەو جەستەیەیە و جەستەش ڕووحە، ڕووحێکی کەمێک خەواڵوو، ماندووی ڕێگای دوور و شەکەتی ئەو بارە قوڕسانەی بە میراتی بۆی ماونەتەوە. بەسەر سەرمەوە هەستم بە سێبەرێک کرد، چاوم کردەوە، زۆربا لەبەر دەرگاکە وەستابوو، بە خۆشییەوە لێی دەڕوانیم. بە زمانی خۆش و شیرینی دایکانە پێی وتم. هەڵمەستە کوڕم، هەڵمەستە، ئەمڕۆش هەر جەژنە، بنوو. بەدەم خۆ ڕاستکردنەوە وتم، خەوی تەواوم کردووە. زۆربا بە پێکەنینەوە گوتی، با هێلکەیەکت بۆ دروست بکەم. هێلکە هێزی تازەت وەبەر دێنێتەوە. بێ وڵامدانەوە خێرا بەرەو کەنار دەریا چووم. مەلەم کرد و لەبەر هەتاوەکە لەشم وشک کردەوە. هێشتا بۆنێکی خۆش و توندم لە کونە لووت و سەر لێو و بن پەنجەکانم هەست پێ دەکرد. بۆنی گوڵی پرتەقاڵ یان ڕۆنی درەختی غاز کە ژنانی کریتی بە قژیاندا دەسوون. بێوەژنەکە پێش ڕۆژێک باقەیەک گوڵە نارنجی چنیبوو، تا ئەو شەوە و لەو کاتەدا کە خەڵکی گوند لە ژێر سپیدارەکاندا خەریکی سەما و هەڵپەڕکێ دەبن و کڵێسا چۆڵە بۆ مەسیحی بەرێ. پەیکەری پیرۆزی سەر قەڵەوێرەی نووستنەکە چەپکێ گوڵی لیمۆی بە سەرەوە بوو. وێنەی غەمگینی مریەمی پاکیزە بە چاوی گەورە و بادامییەوە لە نێو گوڵەکانەوە دەردەکەوت. زۆربا هات و ئەو هێلکەیەی بۆ کردبوومەوە ناو کوپێکەوە لەگەڵ دوو پرتەقاڵ و پارچەیەکی کێکی جەژنی پاکی لاوە دانام. بە شادی و هێمنیی دایکێکەوە کە بە دەوری کوڕە لە شەر گەڕاوەکەیدا بێت و بچێت ئاوا دەیلاواندم. خۆشەویستانە تەماشای کردم و ڕۆیشت. وتی. دەڕۆم چەند دار مێخێکی تر دەچەقێنم. من لەبەر تیشکی خۆرەکەدا لەسەرخۆ کەوتمە خواردن و ئەوەندە بە قووڵی هەستم بە بزاوتی لەشم کرد وەک ئەوەی بەسەر دەریایەکی سارد و سەوزەوە بم وابوو. نەمدەهێشت زەینم ئەو چاڵاکی لەشم قۆرخ بکا و لە ئاشەکەی خۆیدا بمهاڕێ و بیرۆکەی لێ دروست بکا. سەرتاپای جەستەم دابووە دەست لەزەتێکی حەیوانی. تەنیا هەندێک جار لە دەور و بەری خۆم و ناوەوەم لە موجیزەی ئەم دونیایە ڕادەمام و بە خۆم دەوت، چییە؟ چییە وا دونیا بەم جۆرە لەگەڵ پێی دەست و گەدەماندا ڕاهاتووە؟ دیسان چاوم دەنایەوە سەر یەک و کڕ دەبووم. لە پڕا لەسەر جێگاکەم هەستام. چوومە ناو کوختەکەوە، دەستنووسەکەی بوودای خۆم هەڵگرت و گەیشتبوومە کۆتای نووسینەکە. ئەو شوێنەی کە بوودا لە ژێر دارە پڕ لە گوڵەکەدا ڕاکشاوە. دەستی بڵند کرد و بەو پێنج ڕەگەزەی کە خودی خۆی پێکهێناوە، یەعنی خاک و ئاو و با و ئاگر و ڕۆح، فەرمانی داوە کە لە یەکتری بترازێن. من ئیدی پێویستم بەوە نەبوو وێنای دەرد و ئازاری خۆم بکەم، چونکە لەوە تێپەڕیوم و کاری خۆم لەگەڵ بودادا گەیاندبووە کۆتایی. بۆیە دەستم بەرز کردەوە و فەرمانم بە بودا کرد کە لە ناو جەستەی مندا بتوێتەوە. زۆر بە پەلە، بە یارمەتی وشە و هێزی ئەفسووناوییەوە جەستە و ڕوح و بیری بودام وێران کرد. بێ ڕەحمانە دوا وشەی خۆم نووسی، دوا هاوارم کرد و ناوی خۆم بە قەڵەمی سوور و گەورە نووسی. ئیتر تەواو ببوو. بە پەتێک دەستنووسەکەم بەست، هەستم بە شادییەکی سەیر دەکرد، وەک ئەوەی دەست و پێی دوژمنێکی مەترسیدارم بەستبێ، یان بووبمە ئەو وەحشیانەی کە دەست و پێی مردووە ئازیزەکانیان دەبەستن تا نەتوانن لە گۆڕ بێنە دەرێ و ببن بە گیانە وێڵەکان. لە ناکاوێکدا کچۆڵەیەکی پێپەتی بە ڕاکردن گەیشت، کراسێکی زەردی لەبەردا و هێلکەیەکی سووری توند بە دەستەوە گرتبوو. وەستا و بە واق و ڕماوییەوە لێی ڕوانیم. من بۆ ئەوەی هانی بدەم بە دەمیەوە پێکەنیم و لێم پرسی، ها؟ چییە؟ چیت دەوێ؟ لووشەیەکی کرد و بە هانکاهانکەوە وتی، خانم، خانم منی ناردووە پێت بڵێم بچیتە لای. ئەو لە جێدا کەوتووە. تۆ زۆربای؟ وتم، زۆر باشە، زۆر باشە، زۆر باشە، دێم. هێلکەیەکی سوورم خستە دەستەکەی تریەوە. کچۆڵەکە دەستی گڕمۆڵە کرد و ڕایکرد. هەستام و کەوتمە ڕێ. دەنگی ژاوەژاوی گوند وردە وردە نزیک دەبۆوە. ئاوازی دڵنەوازی چەنگ و قیژە و هاواری خەڵک و دەنگی تفەنگ و گۆرانی و شادی. کە گەیشتمە گۆڕەپانی گوندەکە، کوڕ و کچانی ژێر سپیدارە تازە گەڵاکردووەکە کۆببوونەوە و ئامادەی سەماکردن بوون. پیرەمێردەکان بە ئەڵقە لەسەر کورسی دانیشتبوون، چەناگەیان نابووە سەر داردەستەکانیان و تەماشایان دەکردن. پیرێژنەکان لە دوای ئەوانەوە دانیشتبوون. لە ناوەڕاستی سەماکەراندا فانۆریۆی چەنگژەنی ناودار دانیشتبوو. گوڵاڵە سوورەیەکی بەهاری لە پشت گوێچکەی دانابوو. بە دەستی چەپی ڕاست چەنگەکەی خستبووە سەر ئەژنۆی، بە دەستی ڕاستیشی ڕیشە زەنگوڵە دارەکانی پێ دێنا. من کە بەوێدا تێدەپەڕیم بە دەنگی بەرز وتم. ڕۆژی زیندووبوونەوەی مەسیحە! شەپۆڵێک دەنگ بە خۆشییەوە وڵامیان دامەوە، بەڕاستی ڕۆژی زیندووبوونەوەی مەسیحە! چاوێکی خێرام بە نێو کۆمەڵەکەدا گێڕا، کوڕانی قەد و باڵا جوانی باریکەڵە، پانتۆڵی فش و فۆڵ لە پێ، دەستەسڕێکیان لە سەریانەوە پێچابوو، کەنارەکانی وەک قژی لوول تاڵەکانی بەسەر لاجانگ و تەوێڵیاندا هاتبووە خوارێ. کچۆڵەکانیش بە ملوانکەی پڵپە زێڕی گەردنیان و دەسماڵی سپی گوڵگوڵیەوە سەریان دانەواندبوو، دڵیان لە چاوەڕوانیدا کەوتبووە لەرزین. چەند دەنگێک ڕوو لە من وتیان، سەرۆک، فەرموو لامان دانیشە. بەڵام من تازە تێپەڕیبووم. هۆرتانس خانم لەسەر قەڕەوێڵەی خەوەکەی تەنیا شتێک کە بۆ ئەو بە وەفاداری مابۆوە ڕاکشابوو. تا ڕوومەتی سوور داگێڕابوو، دەکۆکی. هەر کە چاوم پێی کەوت هەناسەیەکی پڕ لە ئازاری هەڵکێشا و پرسی. ئەی، ئەی زۆربا کوا؟ سەرۆک، زۆربا لە کوێیە؟ زۆربا حاڵی باش نییە. لەو ڕۆژەوە تۆ کەوتوویت، ئەویش نەخۆشە. وێنەکەتی بە دەستەوەیە، تەماشای دەکا و هەناسە هەڵدەکێشێ. پیرە فریشتەی داماو لە خۆشیا چاوی لێک نا و لەسەرخۆ وتی، بیڵێرەوە. منی ناردووە تا بزانم چیت پێویستە. خۆشی هەرچەندە تەندروستی باش نییە و ناتوانێ بە ئاسانی بە ڕێدا بڕوا، بەڵام پێی وتم ئەمشەو دێتە لات. لەوە زیاتر خۆی لەبەر دووری تۆ ناگرێ. بۆم بڵێرەوە، بیڵێرەوە، بیڵێرەوە. لە ئەسیناشەوە بروسکەیەکی پێ گەیشتووە، تیا نووسراوە بەرگی بووکێنی ئامادەیە و تاجە گوڵینەش. هەمووشیان بە کەشتی ناردووە، بەم زووانە دەگەن. مۆمی سپی و شریتی گوڵڕەنگیشیان ناردووە. بەردەوام بە، بەردەوام بە. خەو گرتبووی، ڕیتمی هەناسەدانەکەی گۆڕا و کەوتە وڕێنەکردن. ژوورەکە بۆنی کۆڵۆنیا و ئامۆنیاک و ئارەقەی لەشی لێ دەهات. لە پەنجەرە کراوەکەوە بۆنێکی ناخۆشی پاشماوەی مریشک و کەروێشکی حەوشەکە دەهاتە ژوورێ. هەستام و لە ژوورەکە چوومە دەرێ. لەبەر دەرگاکەدا میمیتۆم تووش هات کە ئەو ڕۆژە پێڵاو و پانتۆڵی تازەی لەبەر کردبوو. چڵێک ڕەیحانەشی خستبووە پشت گوێی. پێم وت، میمیتۆ، بە پەلە بڕۆ بۆ گوندی کاڵۆ پزیشک لەگەڵ خۆتدا بێنە. پێش ئەوەی قسەکەم تەواو بکەم، میمیتۆ پێڵاوە تازەکانی داکەند، خستیە بن دەستی تازە لە ڕێگا نەدڕێن. زوو بڕۆ پزیشکەکە بدۆزەرەوە، بە ناوی منەوە سڵاوی لێ بکە و پێی بڵێ سواری ماینەکەی بێ و هەر ئێستا بگاتە ئێرە. پێی بڵێ خانم زۆر نەخۆشە. بڵێ دامەوە سەرمای بووە. تای لێ هاتووە و خەریکە دەمرێ. لەبیرت نەچێ هەموو ئەم قسانەی پێ بڵێ ها. ڕابکە بتبینم. بەسەرچاو! بەسەرچاو دەڕۆم! تفی لە ناو لەپی کرد و بە خۆشحاڵییەوە هەردوو دەستی پێکدا ساوین. بەڵام لە جێی خۆی نەبزووت. لەسەر خۆ تەماشای دەکردم. پێم وتی بڕۆ دەی! دیسان لە جێی خۆی نەبزوو. چاوێکی لێ داگرتم و زەردەخەنەیەکی شەیتانانەی کرد. وتی. سەرۆک! من شووشەیەک گوڵاوی پرتەقاڵم بە دیاری بۆ هێناوی. هەر وەستا. دەیویست لێی بپرسم کێ ئەوەی بۆ ناردووم. بەڵام من دەنگم نەکرد. بە پێکەنینەوە پرسی. چاکە سەرۆک، ناپرسی کێ بوو؟ کێ ئەوەی بۆ ناردی؟ دەتەوێ یان نا؟ دەیوت بیکات بە سەر و قژیا تا بۆنی خۆش بێ. بێدەنگ بە زووکە بڕۆ. دیسان تفی لە ناو هەردوو لەپی کردەوە بە دەنگێکی بەرز وتی. بەسەر چاو، بەسەر چاو، مەسیح زیندوو بۆتەوە، بەسەر چاو. لە چاوان ون بوو. سەمای جەژنی پاکی ژێر دارسپیدارەکان لەو پەڕی جۆش و خرۆشدا بوو. سەرچۆپی کێش لاوێکی کەتە و تۆکمە ئەسمەرێکی تەمەن نزیک 20 ساڵ بوو. ڕوومەتی بە گەنەموو داپۆشراو و هێشتا گوێزانی لێ نەکەوتبوو. لە درزی کراسەکەیەوە قژە پڕ و لوولەکەی سەرسنجی وەک پەڵەیەکی ڕەش دەینواند. سەری بە پشتا خستبوو. وەک دوو باڵی باڵندە هەردوو قاچی بە سەر زەوییەکەدا دەهێنا و دەبرد. جارجارە تەمەشای کچێکی دەکرد. سپیاتی چاوی بە جۆرێکی هێور و نیگەرانکەر لە نێو دەموچاوە ئەسمەرەکەیەوە دەدرەوشایەوە. من لە لایەکەوە شاد و لە لایەکی ترەوە سەرم سوڕمابوو. لە ماڵی هۆرتانس خانمەوە دەگەڕامەوە. بۆ ئاگالێبوونی ژنێکم ڕاسپاردبوو، وا ئێستا بە خەیاڵی ئاسوودە و بۆ تەماشاکردنی سەمای کریتییەکان دەچووم. لە ئاپۆ ئاناگنوستی نزیک کەوتمەوە و لە پاڵیا لەسەر کورسییەک دانیشتم. بە گوێما چرپاند، ئەو لاوە سەرچۆپی کێشە کێیە؟ ئاپا ئاناگونستی دایە پێکەنین و وەک دەستخۆشی بکا وتی. ئەم ناقۆڵایە لە ئیزرائیلی گیانکێشان دەچێ، ئەمە سیفاکاسی شوانە. بە درێژایی ساڵ لە نێو چیاکاندا ڕان دەلەوەڕێنێ. لە ڕۆژانی جەژنی پاکدا دێتە خوارێ تا چاوی بە خەڵک بکەوێ و هەڵپەڕێ. پیرەمێرد هەناسەی هەڵکێشا و لەبەر خۆیەوە وتی. خۆزگە، خۆزگە لە تەمەنی ئەودا دەبووم. بە شەرەفم ئەگەر وەک ئەو گەنج بوومایە، پەلاماری قوستەنتینیەم دەدا. کوڕە لاوەکە سەری ڕاوەشاند، بانگی لێ بەرز کرد و وەک بەرانێک لە وەرزی جووتبەستن بێت، مڕقەیەکی ئاژەڵیانەی کرد و هاواری لێ هەستا. لێدە، لێدە فۆنارایۆ، لێدە تاوەکو مەرگ بمرێ! بەڕاستیش بەردەوام مەرگ دەمرد و پاشان زیندوو دەبۆوە. ئەوە هەزاران ساڵە کوڕ و کچ لە ژێر درەختە گەڵا تەڕەکاندا وەک سپیدار و سنەوبەر و بەڕوو و چنار و خورمای بڵنددا سەما دەکەن. پاشان هەزاران ساڵی تر بە هەوەس و ئارەزووێکی داگیرساوەوە سەما دەکەنەوە، دەم و چاوەکان دەگۆڕێن، دەبن بە خاک و دەگەڕێنەوە لای زەوی. بەڵام لە جێگای ئەوان ڕووی تر لە خاک دەدرێن. لە ڕاستیا سەماکەر یەکێک زیاتر نییە و دەمامکی زۆری هەیە و نەمرە و هەمیشە تەمەنی 20 ساڵە. لاوەکە دەستی بڵند کرد تا سمێڵی بابدا، بەڵام سمێڵی نەبوو. جارێکی تر گۆڕاندی. لێدە ڤۆناریۆ، لێدە، گینا دەتەقم! چەنگ لێدەرەکە باڵی ڕاوەشاند. دەنگی ئامێرەکە بەرز بۆوە، ژێیەکان تاویان سەند. لاوەکە بازرەقەی بەست و سێ جار لە هەوادا و بە بەرزی باڵای یەکێک پێی پێکدا دا و بە نووکی پێڵاوەکەی دەستە سڕەکەی سەری ئەوی لە پاڵیدا بوو مانولاکسی پاسەوانی دارستانەکەی لە سەری کردەوە. هەموو قریوەیان لێ هەستا. ئافەرین، ئافەرین سیفاکاس! کچان موچڕکیان پیا هات و سەریان داخست. بەڵام لاوەکە هێدی هێدی و بێ ئەوەی سەیری کەس بکا دەستی نابووە سەر کەمەری و توند و باریکی و چاوی شەرمی لە زەوییەکە بڕیبوو هەر هەڵدەپەڕی. لە پڕا هەڵپەڕکێکە وەستا. ئاندرۆلیۆی نۆکەری پیری کڵێسا لە کاتێکدا کە هەردوو دەستی بەرەو ئاسمان بەرز کردبۆوە بە ڕاکردن دەهات بە زمانی تێکەڵ و پێکەڵەوە هاواری دەکرد، بێوەژنەکە! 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 یەکەمین کەس کە شاییەکەی تێکدا و بەرەو ڕووی چوو، مانۆلاکسی پاسەوانی دارستانی گوند بوو. لە گۆڕەپانی گوندەوە، کڵێساکە کە هێشتا بە چڵی مۆرد و غارە ڕازابۆوە، لە دامێنەوە دەبینرا. سەماکەران کە خوێن بەری چاوی گرتبوون وەستان و پیرەکانیش لەسەر کورسییەکانیان ڕاست بوونەوە. فانۆریۆ چنگەکەی لەسەر ئەژنۆی ڕاکێشا. گوڵی سووری جەژنی پاکی لە پشت گوێی کردەوە و بۆنی کرد. هەموویان لە حاڵێکدا کە ڕق بە جۆشی هێنابوون هاواریان کرد، لە کوێیە؟ ئاندۆریلیۆ لە کوێیە؟ لە کڵێسایە نەفرەت لێکراوە، بە باقەیەک گوڵ و لیمۆوە هاتۆتە ناو کڵێساوە. پاسەوانەکە کەوتە پێشی و بانگی کرد، کوڕینە با بڕۆین. لەو کاتەدا بێوەژن کە دەسماڵێکی ڕەشی بە سەریدا دابوو، لە بەر دەرگای کڵێساکەوە دەرکەوت و نیشانەی خاچی کێشا. لە گۆڕەپانەکەوە کۆمەڵێک دەنگ کردیانە هەرا. بەدبەخت، قەحپە، تاونبار، بە چ ڕوویەکەوە هاتوویتە دەرێ؟ سۆزانیا ئابڕووی گوندی بردووە. هەندێک بە دوای پاسەوانەکەدا بەرەو کڵێسا چوون و هەندێکیش لە سەرەوە کەوتنە بەردباران کردنی. بەردێک بەر شانی ژنەکە کەوت، هاواری لێ هەستا. بە هەردوو دەستی دەم و چاوی گرت. لە کاتێکدا کە خۆی چەماندبۆوە، هەنگاوی بەرەو پێشەوە دەنا تا هەڵبێ، بەڵام تازە لاوەکان گەیشتبوونە بەردەم کڵێساکە و مانۆلاکس چەقۆی هەڵکێشابوو. بێوەژن کە لە ترسا کەوتبووە قیژە و هاوار بۆ دواوە گەڕایەوە. خۆی کووڕ کرد و بەدەم کەوتن و هەستانەوە بەرەو کڵێسا هەڵات تا لەوێدا خۆی پەنا بدا، بەڵام لەوێ لە بەردەرکی کڵێسادا ماڤراندۆنی پیر وەستابوو، هەردوو دەستی کردبووە خاچ و دەرگاکەی پێ گرتبوو. بێوەژن بازێکی بەرەو لای چەپ دا و قەدی دارسەروویەکی گەورەی ناو مەیدانەکەی لە باوەش گرت. بەردێک لە هەوادا وژەی هات. بەر سەری کەوت و دەسماڵەکەی کەوتە خوارێ. قژی کرایەوە و ڕژایە سەر شانی. دارسەروەکەی توند لە ئامێز گرت و هاواری دەکرد بۆ خاتری خوا، بۆ خاتری خوا! کچەکان لە سەرەوە لە ناوەڕاستی مەیدانەکەدا بە ڕێز وەستابوون و گۆشەیەکی سەرپۆشە سپییەکەیان بە ددانیان گرتبوو. بە پەرۆشەوە لە دیمەنەکەیان دەڕوانی. پیرێژنەکان کە بە دیوارەکانەوە قرسابوون، هاواریان دەکرد. بیکوژن! دەی بیکوژن! دوو گەنج پەلاماریان دا و گرتیان. فانیلە ڕەشەکەی دڕا و مەمکە سپییەکانی کە دەتوت بەفرن بریسکانەوە. خوێن لە تەپڵی سەریەوە بە تەوێڵ و گۆنا و گەردنیا دەهاتە خوارێ. بە دەم هانکەهانکی ماندووبوونەوە هەر هاواری بوو، بۆ خاتری خوا! بۆ خاتری خوا! ڕژانی خوێن و بریسکەی مەمکەکانی لاوەکانی هێنابووە جۆش. چەقۆکانیان لە پشتێنەکانیان کردەوە. مانۆلاکس هاواری لێ کردن. دەست ڕابگرن! ئەمە هی منە! ماڤراندۆنی کە پێش دەرگای کڵێساکەی گرتبوو دەستی بەرز کردەوە. هەموو دەستیان ڕاگرت. بە دەنگێکی قەبەوە وتی. ئێی! مانۆلاکس خوێنی ئامۆزاکەت هاوارت لێ دەکا، دەی ئاسوودەی کە! من لەسەر دیوارەکەوە کە خۆم چووبوومە سەری بازم دا، هاتمە خوارێ و خێرا بەرەو کڵێساکە چووم. پێم لە بەردێک هەڵکەوت و بە دەما ڕەهێڵ بووم. لەو کاتەدا سیفاکسی شوان بەوێ دەهات، چەمایەوە و وەک چۆن لە پشتی پشیلەیەک دەنەون، ئاوا پشتی گرتم و خستمیە سەر پێ و وتی. هەستە، شلە شاری! تۆ چیت لەم گێژاوە داوە؟ بڕۆ بەلای کاروباری خۆتەوە. پێم وت سیفاکس، تۆ دڵت بەو ژنە ناسوتێ، بەزەیت پێیدا نایەتەوە؟ کێویە پێکەنینێکی وەحشیانەی کرد و وتی. من ژن نیم تا دڵم بسووتێ، من پیاوم. بە چەند قەڵەمبازێ خۆی گەیاندە مەیدانی دەوری کڵێساکە، منیش کەوتمە دوای. بەڵام هەناسەم لێ بڕابوو. ئێستا بە هەموو دەوری بێوەژنیان گرتبوو. بێدەنگییەکی کڕ ئەو ناوەی داگیر کردبوو. بێجگە لە هەناسە بڕکێی قوربانییەکە چ دەنگێکی تر نەدەهاتە گوێ. مانولاکس نیشانەی خاچی کێشا. هەنگاوێک چووە پێشێ و چەقۆکەی بەرز کردەوە. پیرێژنەکان لە سەرەوە و بە سەر دیوارەکانەوە لە خۆشیا کەوتبوونە قاژ و قیژ. کچەکانیش دەسماڵەکانیان کێشایە خوارێ و دەم و چاوی خۆیانیان داپۆشی. بێوەژنەکە سەری بەرز کردەوە، دەمی چەقۆکەی بە سەر سەری خۆیەوە بینی. ناڵەیەکی لێوە هات و هەر لە ناڵەی پارێن دەچوو. لە بن دار سەروەکەدا کەوت و سەری نایە نێوان هەردوو شانیەوە. زوڵفی سەر زەویەکەی داپۆشی و لە دواوە گەردنە سپیەکەی بریسکایەوە. ماڤراندۆنی پیر دەنگی هەڵبڕی وتی. من چاوەڕێی دادپەروەری خوام. نیشانەی خاچی کێشا. هەر لەو چرکەساتەدا لە دوامانەوە دەنگێکی قەبە بەرز بۆوە. چەقۆکەت دانێ مرۆڤ کوژ! هەموو بە سەرسامییەوە ئاوڕمان دایەوە. مانولاکس سەری بەرز کردەوە، زۆربا بەرامبەری ڕاوەستابوو. لە ڕقا بازووی بەملا و ئەولادا هەڵدەسووڕاند، هاواری کرد، پێم بڵێن، ئێوە شەرم و حەیاتان نییە؟ ئەمە چ ئازایەتییەکە بۆ کوشتنی ژنێک هەموو خەڵکی گوندێک کۆ ببنەوە؟ نەکەن ئابڕووی کریت بەرن! ماڤراندۆنی گۆراندی. زۆربا! تۆ بڕۆ بە پای کاری خۆتەوە، خۆت لە ئیشی ماڵ مەقورتێنە. ڕووی لە برازاکەی کرد و دیسانەوە پێی وت. دەی مانولاکس، بە ناوی مەسیح و مریەمی پاکیزەوە بیوەشێنە! مانولاکس ڕاپەڕی، بێوەژنی گرت و دای بە زەویدا. ئەژنۆی لەسەر سکی دانا و چەقۆکەی هەڵبڕی. لە چاوتروکانێکدا زۆربا قۆڵی مانولاکسی گرت و هەر بەو جۆرەی کە دەستە سڕە گەورەکەی لە دەوری دەستی خۆی ئاڵاندبوو، هەوڵی دا چەقۆکەی لە دەست دەربێنێت. بێوەژن کەوتە سەر ئەژنۆ و بۆ ڕاکردن سەیری ئەملا و ئەولای خۆی کرد، بەڵام دێهاتیەکان بەردەمی دەرگاکەیان گرتبوو. لە دەوری حەوشە و لەسەر کورسیەکان ئەڵقەیان بەستبوو کە بینیان بێوەژن بە تەمای هەڵاتنە، هەنگاوێکی دی هاتنە پێشێ و ئەڵقەکەیان تەنگتر کرد. لەو میانەیەدا زۆربا هێور و چاڵاک و بڕوا بەخۆ بوو، خوێن سارد لە شەڕدا بوو. من کە لە نزیک دەرگاکەوە وەستابووم بە نیگەرانییەوە تەمەشای ئەنجامی شەڕەکەم دەکرد. دەم و چاوی مانۆلاکس لە ڕق شین ببۆوە. سیفاکاس و چەتەوڵێکی دی هاتنە پێشەوە بۆ ئەوەی یارمەتی پاسەوانەکە بدەن، بەڵام مانۆلاکس زۆر بە تووڕەیی چاوی سووڕاند و تێی خوڕین. بۆ دواوە! بۆ دواوە! کەس نزیک نەکەوێتەوە! جارێکی تر بە ڕکەوە پەلاماری زۆربای دایەوە و وەک گا کەوتە سەر هاوێشتن. زۆربا بێ ئەوەی هیچ بڵێ لێوی خۆی گەست. بازووی ڕاستی پاسەوانی بادا و بۆ ئەوەی خۆی لەسەر هاوێشتنەکەی ڕزگار بکا، لەشی بە لای ڕاست و چەپدا نووشتاندەوە. مانۆلاکس کە قین شێتی کردبوو، هەڵبەزییەوە و گوێچکەی زۆربای بە دەما برد و بە هەموو هێزی گازی لێ گرت. خوێن لە گوێچکەیەوە فیچقەی کرد. من ترسام و هاوارم کرد، زۆربا! چوومە بەرەوە تا کۆمەکی بکەم. ئەو بە دەنگی بەرز وتی. بڕۆ ئەولاوە سەرۆک، تۆ عەقڵت نەبێ! زۆربا مشتێکی توندی بە ژێر سکی مانۆلاکسدا کێشا، ئەو کێوییە یەکسەر بەری دا و ددانی لێک کرانەوە. گوێی زۆربا کە تا نیوەی بڕابوو بەر بوو. ڕەنگی شینهەڵگەڕاوی گۆڕا، زۆربا کتوپڕ وای لێدایەوە لە سەر زەوییەکە خستی، چەقۆکەی لە دەست سەند و کردی بە دوو کەرتەوە. بە دەستە سڕەکەی خوێنی گوێچکەی سڕی. دەموچاوە ئارەقاوییەکەشی پێ وشک کردەوە و هەموو دەموچاوی بوو بە خوێن. ئینجا خۆی ڕاست کردەوە و تەماشای ئەولا و ئەولای کرد. چاوی ئاوسا و سوور داگەڕابوون. بە دەنگی بەرز بە بێوەژنەکەی وت، هەستە و لەگەڵما وەرە! بەرەو دەرگای حەوشی کڵێسا کەوتە ڕێ. بێوەژن هەستا، بۆ ڕۆیشتن هەموو توانای خۆی بەکار برد، بەڵام دەرفەتی نەبوو. ماڤراندۆنی پیر وەک هەڵۆی ڕاو پەلاماری ژنەکەی دا و لەسەر دەم بە زەویدا کێشا. پرچە درێژ و ڕەشەکەی سێ جار بە دەوری دەستی خۆیدا بادا و بە زەبری چەقۆیەک سەری بڕی و هاواری کرد. من ئەو تاوانەم لە ئەستۆی خۆم دەگرم. سەری قوربانییەکەی فڕێدایە بەردەرکی کڵێساکە و پاشان نیشانەی خاچی کێشا. زۆربا سەری وەرگێڕا کە ئەم دیمەنە سامناکەی بینی، مشتێک لە سمێڵی خۆی ڕنییەوە. من چووم بەلایەوە و قۆڵم گرت. ئەو سەری لار کردەوە و چاوی تێبڕیم. دوو دڵۆپ فرمێسکی گەورە بەلای پێڵوەکانیەوە قەتیس مابوون. بە دەنگێکی نزم وتی. با بڕۆین سەرۆک، با بڕۆین. زۆربا ئەو شەوە هیچی نەخوارد و نەخواردەوە، دەیوت. ڕق گەرووی گرتم و هیچی پیا ناچێتە خۆرێ. گوێی بە ئاوی سارد شت. پارچەیەک لۆکەی لە ئارەق هەڵکێشا و برینەکەی پێ بەست. لەسەر دۆشەکەکەی دانیشتبوو، سەری نابووە نێو هەردوو دەستی و بیری دەکردەوە. لەسەر زەویەکە پاڵکەوتبووم و پاڵم دابۆوە دیوارەکەوە. هەستم دەکرد لەسەرخۆ فرمێسکی گەرم بە گۆنامدا دێتە خوارێ. مێشکم کاری نەدەکرد و بیرم لای هیچ نەبوو. وەک گیرۆدەی خەمێکی منداڵی قووڵ هاتبم، دەگریام. لەپڕا زۆربا سەری بڵند کرد و وەک تەرەقە تەقیەوە. دەستی بە هاوار کرد و قسەکانی ناوەوەی خۆی خستە سەر زمانی. من پێت دەڵێم سەرۆک، هەرچیەک لەم دونیایەدا ڕوودەدات ناعەدالەتیە، ناعەدالەتی، ناعەدالەتی! منی کرمی خاک، منی زۆربای هێلکە شەیتانۆکە، بەمە قایل نیم. بۆ دەبێ لاوەکان بمرن و ئەم کەوڵە کۆنانە بمێنن؟ بۆ دەبێ منداڵی بچووک بمرێ؟ من کوڕێکم هەبوو، دیمتری چکۆڵەم، لە تەمەنی سێ ساڵیدا مرد. هەتا ماوم، گوێت لێمە؟ هەتا ماوم لەو زوڵمەی خوا خۆش نابم. ئەو ڕۆژەی دەمرم، ئەگەر خوا ڕووی ئەوەی هەبێ خۆیم بۆ دەربخا، ئەگەر خوایەکی ڕاستی بێ دەبێ لە تەریقیا ببێ بە ئاو. بەڵێ، ئەو بەرامبەر بە من، منی، منی هێلکە شەیتانۆکە، زۆربا نا، تەریق دەبێتەوە. وەک ئازارێکی هەبێ دەم و چاوی تێکچوو. دیسان خوێنی زامەکەی بەربوو، بۆ ئەوەی هاوار نەکا لێوی خۆی گەست. وتم زۆر بە ئارام بە. من ئێستا برین پێچەکەت دەگۆڕم. جارێکی تر گوێچکەیم بە ئارەق شت. شووشە گوڵە پرتەقاڵەکەم کە بێوەژنەکە بۆی ناردبووم لەسەر قەرەوێڵەکەم دۆزیمەوە و هەڵم گرت و کەمێک لۆکەم پێ تەڕ کرد. زۆربا کە زۆر بە تاسەوە بۆنی دەکرد وتی، گوڵاوی پرتەقاڵ، باه باه، گوڵاوی پرتەقاڵ. بیکە قژیشمەوە، ئاوا، زۆر باشە، بیکەرە ناو دەستیشمەوە، هەمووی تێکە دەی! زۆربا گەڕابۆوە نێو جەرگەی ژیان، من مات و سەراسیمە تەماشام دەکرد، وتی. واز دەکەم، دەچمە نێو باخی بێوەژنەکەوە. دەستی کردەوە بە ناڵە و زاری لەبەر خۆیە وتی، چەندان ساڵ، چەندان ساڵی پێچووە تا زەوی توانیوێتی لەش و لارێکی وا دروست بکا. هەر کەسێ سەیری بکردایە بە خۆی دەوت ئاه، خۆزگە من تەمەنم 20 ساڵ بوایە، بە تەنیا لەگەڵیا بژیامایە و منداڵمان ببوایە و دنیامان پڕ کردایە. ئەویش نەک منداڵ، بەڵکو خوای ڕاستەقینە، بەڵام تازە. بەرزەپێ هەستا، چاوی پڕ ببوون لە فرمێسک، وتی. سەرۆک، من ناتوانم خۆم ناگرم، دەبێ بڕۆم، دەبێ ئەمشەو دوو سێ جار بە کێودا هەڵگەڕێم و بێمەوە خوارێ، بۆ ئەوەی ماندوو بم و کەمێک هێور ببمەوە. ئاخ، ئەی بێوەژنی نازدار! حەزم لێیە شیوەنێکت بۆ بگێڕم. چووە دەرێ، ڕووی لە چیا کرد و لە تاریکییە لە چاوان ون بوو. لەسەر قەرەوێڵەکەم ڕاکشام، چراکەم کوژاندەوە و جارێکی تر هەر بەو نەریتە ناشرین و نامرۆییەی خۆم کەوتمەوە گۆڕینی واقیع و داماڵینی لە خوێن و گۆشت و ئێسقان و گۆڕینی بۆ بیرۆکەیەکی ڕووت و بەستنەوەی بە یاسا گشتیەکانەوە تا گەیشتمە ئەو ئەنجامە نەفرەتلێکراوە کە هەرچی ڕوویداوە زەروورەتی خۆی هەبووە و لەوەش زیاتر بۆ سەقامگیربوون و هاوسەنگی ڕاگرتنی دونیا بە کەڵکیش بووە. لە دواجاریشدا گەیشتمە ئەو خۆتەفرەدانە پۆخڵ و دزێوەی کە هەرچی ڕوویداوە حەق بووە و دەشبوو ڕووبدا. سەربڕینی بێوەژن لە کەللەی دام، سەرم. کە کوورە هەنگێک بوو، ساڵانێک هەموو ژەهرەکانی تیا دەگۆڕا بە هەنگوین و ئاوەژوو بوو، بەڵام دەم و دەست فەلسەفەکەم ئەم ئاگادارکردنەوە ترسناکەی قۆستەوە. بە کۆمەڵێک وێنە و فڕوفێڵەوە پێچا و جووڵەی لێ بڕی. مێشهەنگەکانیش کە زەردەواڵەیەکی برسی بۆ تاڵانکردنی هەنگوینەکەیان خۆ بە کوورەکەیاندا دەکا و هەر ئاوا لە مۆمەکەیەوە دەپێچن. دوای چەند سەعاتێک بێوەژن ببووە سەمبوڵێک و ئارام و دەم بە پێکەنین لە یادەوەریمدا قەراری گرتبوو. لە ناو دڵما خۆی پێچابووەوە بە مۆمێکەوە و ئیتر نەیدەتوانی لە مندا ترسێک دروست بکا و مێشکم بۆ خۆی بەرێ. ڕووداوە ترسناکەی ئەو ڕۆژە دەکشا و لە کات و شوێندا بڵاو دەبۆوە. لەگەڵ ئەو شارستانییە گەورانەدا کە لە ناو چوون یەکسان دەبوو، شارستانیەتەکان لەگەڵ چارەنووسی زەویدا دەبوونە یەک و زەویش لەگەڵ چارەنووسی دنیادا، هەر بەو جۆرە کە دەگەڕامەوە لای بێوەژن، بە ملکەچ و گوێ ڕایەڵی یاسا گەورەکان دەمبینی. هێور و بێ جوڵە لەگەڵ بکوژەکانیدا ئاش دەبۆوە. زەمان لە وجودی مندا مانا ڕاستەقینەکەی خۆی دۆزیبۆوە. بێوەژنەکە هەزاران ساڵ پێش شارستانیەتی ئیجە مردبوو. چانی کنوسوسیش بە زوڵفی لولیانەوە هەر ئەم بەیانیە لە پاڵ ئەم دەریا دەم بە پێکەنینەوە مردبوون. خەو بردمیەوە، وەک چۆن ڕۆژێک لە ڕۆژان مەرگیش ئەوە دەکا، جا شتێک لەوە هەقیقەتتر؟ من لەسەرخۆ کەوتمە ناو تاریکستانەوە. نازانم زۆربا کەی گەڕاوەتەوە یان هەر گەڕاوەتەوە یان نا. بەیانی بەسەر کێوەکەوە بینیم کە هاواری دەکرد و بەسەر کرێکاراندا دەیشیڕاند. ئەو کارانەی کرێکارەکان ئەنجامیان دابوو هیچی بەدڵ نەبوون. سێ کرێکار کە سەرپێچیان لە ڕوویدا کردبوو دەری کردن. خۆی قازمەی لە دەست گرت و کەوتە کردنەوەی ڕێگایەک کە بۆ هەڵگرتنی دارمێخەکان لە ناوەڕاستی بۆتەی دڕک و بەردەکاندا نیشانە کرابوو. بە کێوەکەدا سەرکەوت. داربڕەکانی بینی دار سنەوبەرەکانیان دەبڕیەوە. بە گژیاندا چوو. یەکێکیان بە تەوسەوە پێکەنی و لە ژێر لێوەوە منمنێکی کرد، زۆربا پەلاماری دایە. لە خۆرئاوادا شەکەت و ماندوو بە جلی دڕاوەوە هاتە خوارێ و لە کەنار دەریاکە لە پاڵما دانیشت. بە زەحمەت دەیتوانی دەمی بکاتەوە. کە کەوتە قسەکردن وەک بەڵێندەرێک کە دەیەوێ بە پەلە ناوچەکە سەروبن بکا تا کەمترین کات زۆرترین قازانج بکا و پاشان بڕوا، هەر ئاواش. زۆربا سەری زمان و بنی زمانی بریتی بوو لە باسی داری خانوو سیم و خەڵووزی لینیت. لە چرکەساتێکدا کە من ئاسوودەییم تێگەڕابوو، ویستم دەربارەی بێوەژنەکە قسە بکەم، کەچی زۆربا دەستە زلەکەی درێژ کرد و نایە سەر دەمم، بە دەنگێکی نزم وتی، بێدەنگ بە! من شەرم دایگرتم و بێدەنگ بووم، لە کاتێکدا کە ئیرەییم بە دەرد و ئازاری زۆربا دەبرد بە خۆم وت، ئەمەیە پیاوی ڕاستەقینە، پیاوێکی خوێن گەرم، ئێسک پتەو، کە خەم دایدەگرێ فرمێسکی درشتی ڕاستەقینە دەڕژێ، کە شادیش دەبێ نایەوێ شادومانیەکەی لە بێژنگی بیروباوڕە میتافیزیکیەکان بدا. سێ چوار ڕۆژێک بەو جۆرە تێپەڕی، زۆربا بێ ئەوەی هەودا بدا و بخوات و بخواتەوە بەردەوام کاری دەکرد. سەرگەرمی چەقاندنی دارمێخەکان بوو. شەوێک پێم وت، خاتوو بۆبۆڵینا هێشتا نەخۆشە و دکتۆریش نەهاتۆتە سەری. بێچارەیە وڕێنە دەکا و هەمیشە ناوی تۆی لەسەر زمانە. دەستی گرمۆڵە کرد و وتی، زۆر باشە! لە بەرەبەیانی ڕۆژی ئایندەدا چوو بۆ گوند و زووش گەڕایەوە. پرسیم بینیت؟ چۆن بوو؟ وتی، هیچی نییە، دەمرێ! بە هەنگاوی فراوان بەرەو چیاکە بۆوە. هەر ئەو شەوە بێ ئەوەی شێو بکا، دار دەستەکەی هەڵگرت و چووە دەرەوە. لێم پرسی، بۆ کوێ دەڕۆی زۆربا؟ بۆ گوندەکە؟ نا، دەڕۆم پیاسەیەک دەکەم، زوو دێمەوە. بە هەنگاوی فراوان بەرەو گوندەکە پێی لێ داگرت. من ماندوو بووم و چوومە ناو جێ، دیسان مێشکم کەوتەوە گەڕان بە دونیادا. یادەوەرییەکان هاتنەوە بەر زەینم. خەمەکان گەڕانەوە. خەیاڵم بەسەر دوورترین بیرۆکەدا فڕی و لە دواییدا دیسان بەسەر زۆرباوە نیشتەوە. لەگەڵ خۆمدا بیرم کردەوە، بەڕاست، ئەگەر زۆربا لە ڕێگادا تووشی بە تووشی مانۆلاکسەوە بێ، ئەو دێوە کریتییە، ئەو شێتە ڕق ئەستوورە پەلاماری زۆربا دەدا. دیارە لە ماوەی ئەم چەند ڕۆژەدا هەر لە ماڵەوە ماوەتەوە و خۆی خواردۆتەوە. شەرم دەکا لە ناو دێدا دەربکەوێ، بەڵێنی داوە ئەگەر زۆربای دەست بکەوێ وەک ماسی ساردین پارچە پارچەی بکا. دوێنێ شەو لە نیوەی شەودا یەکێک لە کرێکارەکان دیویەتی بە چەکەوە بە دەوری کوختەکەماندا گەڕاوە. ئەگەر ئەم ئێوارەیە ئەم دوانە ڕێکەوتی یەکدی بکەن، خوێن دەڕژێ. ڕاپەڕیم لە جێگاکەم هەستام، جلم لەبەر کرد و بە پەلە ڕێگای ئاواییم لەبەر گرت. شەو هێور و شێدار و بۆنی شەوبۆی لێ دەهات. دوای کەمێک لە تاریکیدا زۆربام بینی وەک مرۆیەکی ماندوو هێواش هێواش دەڕۆیشت. جارجارێک دەوەستا، تەماشای ئەستێرەکانی دەکرد و گوێی دەگرت. پاشان خێراتر دەکەوتەوە ڕێ. من گوێم لە دارەکەی دەستی بوو کە بەر بەردەکان دەکەوت. لە باخی بێوەژن نزیک کەوتەوە. هەوا بۆنی لیمۆ و لاولاوی لێ دەهات. لەو کاتەدا لە پاڵ دار نارنجەکانی نێو باخەکەوە دەنگی دڵنەوازی هۆزار وەک خوڕەی ئاوی شیرین بەرز بۆوە. هۆزار لە تاریکییەکەدا دەیخوێند و دەیخوێندەوە. بە جۆرێک کە هەناسەی لە سنگی مرۆڤدا گیر دەدا. زۆرباش کە ئەو هەموو هەوا خۆش و بێگەردە هەناسەی بە گیر هێنابوو، یەکسەر وەستا. لە ناکاوێکدا قامیشە پەرژینەکانی باخەکە جووڵان و لە گەڵا تیژەکانیانەوە دەنگێک هات کە لە دەنگی دەمی تیژی پۆڵا دەچوو. دەنگێکی ڕقاوی و ناخۆش بەرز بۆوە. ئەی کابرا، پیرەمێردی خەڵەفاو، ئاخری هاتیتە بەر دەستم؟ من لە جێگاکەمدا وشک بووم، دەنگەکەم ناسی. زۆربا هەنگاوێک چووە پێشەوە، دارەکەی دەستی بەرز کردەوە و پاشان وەستا. من لەبەر ڕووناکی ئەستێرەکاندا هەموو جموجۆڵێکم دەبینی. گەنجێکی زەلام بە بازێک لە ناو قامیشەکانا هاتەوە دەرەوە. زۆربا ملی درێژ کرد و هاواری لێ کرد، تۆ کێی؟ من مانۆلاکسم. ڕێگای خۆت بگرە و بڕۆ. تۆ ئابڕووی منت بردووە زۆربا. من ئابڕووی تۆم نەبردووە مانۆلاکس. پێم وتی بڕۆ بە پەی کاری خۆتەوە. تۆ کوڕێکی بە توانای بەڵام بەخت یاری نەکردی. بەخت کوێرە. بۆ تۆ ئەمە نازانی؟ مانولاکس من گوێم لە دانە جیڕەکەی بوو وتی. بەخت یا بێ بەختی، کوێر یان چاوساغ، دەبێ من ئەو پەڵەی خەوشە بشۆرمەوە، هەر ئەمشەویش، تۆ چەقۆت پێیە؟ زۆربا وڵامی دایەوە، نا، من ئێرە تەنیا ئەم داردەستەم پێیە. زۆربا لە جێگاکەی نەجوڵا. دەنگی گاڵتەپێکردنی مانولاکس بەرز بۆوە کە وتی. دەترسی؟ پێم وتی بڕۆ دەی! زۆربا کە کەم کەم تووڕە دەبوو وتی. چەقۆم بۆ چی هاوڕێ؟ چی لە چەقۆ بکەم؟ لەبیرتە لە کلێسا کە تۆ چەقۆت پێ بوو من هیچ، وا نییە؟ لەگەڵ ئەوەشدا وابزانم فریای خۆم کەوتم. مانۆلاکس گۆڕاندی. ئا، هێشتا گاڵتەم پێ دەکەی؟ تۆ بۆ ئەم کارە کاتێکی خراپت هەڵبژاردووە، چونکە من چەکدارم و تۆ نا. بڕۆ چەقۆکەت بێنە، مەکدۆنی پیس، با دەست و پەنجەیەک پێکەوە گەرم بکەین. زۆربا لە داخە دەنگی لەرزی و پێی وت. تۆ چەقۆکەت فڕێ بدە و منیش دارەکەم، ئەوسا پێکەوە دەست و پەنجەیەک گەرم دەکەین، دەی کریتی پیس! زۆربا دەستی هەڵێنا و دارەکەی فڕێدا. من لە ناو قامیشەکاندا گوێم لە دەنگی داکەوتنی بوو. دیسان زۆربا هاواری کرد، چەقۆکەت فڕێدە! من بە هێواشی و لەسەر نووکی پێ نزیک کەوتبوومەوە. لەبەر ڕووناکی ئەستێرەکاندا توانیم بریسکەی چەقۆکە ببینم کە ئەویش کەوتە ناو قەمیشەکانەوە. زۆربا تفی لە ناو دەستی خۆی کرد. وەک سەرەتای خۆئامادەکردن هەڵبەزەیەکی کرد و وتی، یاڵڵا! وەرە پێشێ! مانولاکسیش تەکانێکی بە خۆی دا و گوڕڕەیەکی کرد، بەڵام پێش ئەوەی دەستیان بە یەکتری بگا، من خۆم خستە ناوەڕاستیان و بەسەریاندا خوڕیم. بوەستن! تۆ مانۆلاکس، وەرە ئێرە! تۆش زۆربە وەرە! شەرم ناکەن؟ دوو نەیارەکە هێدی هێدی لە یەکتر نزیک کەوتنەوە. دەستی ڕاستی هەردووکیانم گرت و. دەست بدەنە یەکدی. ئێوە هەردووکتان دوو مرۆی چاک و ئازان لەگەڵ یەکتردا ئاشت بنەوە. مانۆلاکس لە کاتێکدا کە هەوڵی ئەوەی بوو دەستی بکێشێتەوە دواوە وتی. ئەوە ئابڕووی منی بردووە. وتم مانۆلاکسی ئازا، کەس ناتوانێ بە ئاسانی ئابڕووی تۆ بەرێ. خەڵکی گوند هەموو دەزانن تۆ کوڕێکی ئازا و دلێری. ئیتر بیر لە ڕووداوەکەی ئەو ڕۆژەی کلێسا مەکەرەوە. ئەوە ساتەوەختێکی شووم بوو تێپەڕی و تەواو بوو. لە لایەکی ترەوە لە بیرت نەچێ کە زۆربا پیاوێکی ئاوارەی خەڵکی مەکدۆنیایە. لای ئێمەی کریتی زۆر شوورەییە دەست لە ڕووی میوانێکدا بەرز بکەینەوە کە هاتبێتە وڵاتەکەمانەوە. دەی، دەستت بێنە، ئەمەیان جوامێرییەکی ڕاستەقینەیە. پاشان دەڕۆینە کوختەکە، جامێک شەراب دەخۆینەوە و مەترێک سوسیسیش دەبرژێنین تا پەیوەندیی هاوڕێتیمان کۆکتر بێ. بەڵێ، مانۆلاکسی دلێر. کەمەری مانۆلاکسم گرت، کەمێک دوورم خستەوە، بە گوێیدا چرپاندم. لە بیرت نەچێ کە ئەو پیرە، جوان نییە بۆ لاوێکی بەهێزی وەک تۆ لەگەڵ ئەودا تێبکەوێ. مانۆلاکس خاو بۆوە وتی. باشە، لەبەر خاتری تۆ وازی لێ دێنم. هەنگاوێکی بەرەو لای زۆربا نا و دەستە گەورە و گرانەکەی هێنایە پێشێ وتی. ها هاوڕێ، هاوڕێ زۆربا، ئەوەی چوو چوو، دەستت بێنە. زۆربا وتی، تۆ گوێی منت بریندار کرد، خوا لێت خۆش بێ، باشە، ئەوە دەستم. هەردووکیان ماوەیەکی زۆر دەستی یەکتریان گوشی، هەر توندتر دەیانگوشی و لە یەکدی ڕادەمان، من ترسام نەکا پەلاماری یەک بدەنەوە. زۆربا وتی، تۆ زۆر توند دەست دەگوشی، مانولاکس، دیارە مرۆیەکی بەهێز و توانای. تۆش هەر وای، ئەگەر دەتوانی با لەسەر دەست گوشین بەردەوام بین. هاوارم لێ کردن، بەسە با بڕۆین، هاوڕێیەتیەکەمان بە شەراب تێراو بکەین. من لە ناوەڕاستا بووم، زۆربا لای ڕاست و من و مانولاکس لای چەپەوە. گەڕاینەوە کۆختەکەی کەنار دەریامان. بۆ گۆڕینی باسەکە وتم، ئەمساڵ دەغڵ و دان باش دەبێ، باران زۆر باریوە، بەڵام هیچ کامێکیان وەڵامیان نەدامەوە، هێشتا قینێکیان هەر تیا مابوو. هەموو ئومێدێکی ئایندەم بە شەراب بوو. گەیشتینە کوختەکە وتم، مانولاکسی ئازا، خۆش هاتیت بۆ کوختەکەمان. تۆ زۆر بە سوسیسەکان ببرژێنە و شەرابێک بێنە. مانولاکس لە بەردەم کوختەکەدا لەسەر بەردێک دانیشت، زۆربا گۆزەیەک سپیداری هەڵگرت، سوسیسەکانی برژاند و سێپێک شەرابی تێکرد. من پەرداخەکەمم بەرز کردەوە وتم، بە خۆشی هەردووکتان، بە خۆشی تۆ مانۆلاکسی ئازا، بە خۆشی تۆ زۆربا، پێکەکانتان لێک بدەن. هەردووکیان پەرداخەکانیان بەرز کردەوە و لێکی دان. لێکیان دان. هەردووکیان پەرداخەکانیان بەرز کردەوە و لێکیان دان. مانۆلاکس. چەند دڵۆپێک شەرابی ڕژانە سەر زەوییەکە و بە دڵنیاییەوە دووجار وتی. وەک ئەم شەرابە خوێنم بڕژێ، ئەگەر هەرگیز لە ڕووی تۆدا دەست بەرز بکەمەوە زۆربا. زۆرباش چەند دڵۆپێکی ڕژانە سەر زەوییەکە و وتی. خوێنی منیش وەک ئەم شەرابە بڕژێ، ئەگەر ئەو گوێچکەیەم کە تۆ بریندارت کردووە تا ئێستا لە بیر خۆمم نەبردبێتەوە، مانۆلاکس. لە سپێدەدا زۆربا هەستا، لەسەر قەرەوێڵەکەی دانیشت و ئێمەی هەستاند. خەوتووی سەرۆک؟ چی هەیە زۆربە؟ خەوم دیوە، خەوێکی سەیر، وابزانم زۆری پێناچێ سەفەرێک دەکەین، گوێ بگرە و پێبکەنە. لێرە لە بەندەرەکەدا کەشتییەکی گەورەی بە قەد شارێک وەستابوو، شووتی لێ دەدا و ئامادەی ڕۆیشتن بوو، منیش بە ڕاکردن لە گوندەکەوە دەهاتم کە پێی بگەم. تووتیەکەم بە دەستەوە بوو، گەیشتم و سواری کەشتیەکە بووم، بەڵام کەشتیەوانەکە هات و بەسەرمانا ڕاندی، بلیت! من پڕ بە مشتێک پارەی کاغەز لە گیرفانم دەرێنا و وتم، چەند دەکات؟ وتی، هەزار دراخمە. وتم، ئای باوکە، قورسی مەکە. ئەی 800 دراخمە چۆنە؟ وتی، نەخێر، هەزار دراخمە، بەڵام من هەر هەشتسەدم پێیە. وەریگرە، یەک دینار کەمتر ناخوا، ئەگینا فەرموو زوو دابەزە. من ڕک گرتمی وتم، گوێ بگرە کەشتیوان، بۆ خۆت چاکە ئەم 800 دراخمایەی کە دەتدەمێ وەری بگری، ئەگینا ڕادەبم و تۆی بێچارە پارەکەت لە کیس دەچێ. زۆربا قاقا پێکەنی و بە سەرسامیەوە وتی، مرۆڤ چ مەکینەیەکی سەیرە! تۆ پڕی دەکەی لە نان و مەی و ماسی و توور و لەوانە ئاه و پێکەنین و خەون دێتە دەرەوە. کارگەیە ئیتر. من وا هەست دەکەم لە مێشکی ئێمەدا سینەمایەکی دەنگی هەیە وەک ئەو سینەمایانەی کە قسەی تیا دەکەن. زۆربا لە ناکاودا لەسەر قەرەوێڵەکەی هاتە خوارێ و بە نیگەرانیەوە وتی، بەڵام بۆچی تووتی؟ ئەو تووتیەی کە لەگەڵ خۆمدا دەمبرد چ مانایەک دەدا؟ ئای دەترسم کە. هێشتا قسەکەی تەواو نەکردبوو کە تەتەرێکی کورتە باڵای قەڵەوی قژ سوور وەک شەیتانێکی ڕاستەقینە بە هەناسە بڕکێ لە دەرگاکە هاتە ژوورێ وتی. مۆخاتری خوا، خانمی داماو هەر هاواریەتی تا پزیشکێکی بێننە سەر، دەڵێ خەریکە بمرێ و مەرگی ئەویش ویژدانتان دەهێنێتە ژار و ژەنگ. هەستم بە شەرمەزاری کرد. ئەو تەنگوچەڵەمەیەی بەهۆی بێوەژنەوە تووشمان هات، ئێمەی بە یەکجاری لەو هاوڕێ کۆنەمان دابڕی. تەتەری قژ سوور خۆش قسە بوو، دیسان وتی. ئەو خانمە هەژارە ئازار دەکێشێ. کۆکەیەک دەیگرێ، میوانخانەکە دەخاتە لەرزین، بەڵێ بەڵێ، وەک کۆکەی چوارپێ. هەموو گوندی هەژاندووە. من هاوارم لێ کرد، پێمەکەنە، بێدەنگ بە! پارچە کاغەزێکم هەڵگرت و شتێکم نووسی، وتم، بە ڕاکردن ئەم نامەیە بگەیەنەرە پزیشک، تا بە چاوی خۆشت نەیبینی سواری ماینەکەی بووە و کەوتۆتە ڕێ نەگەڕێیتەوە. تێگەیشتی؟ دەی ڕاکە! تەتەرەکە نامەکەی وەرگرت، نایە بەر پشتێنەکەی و لە چاوان ون بوو. زۆربا هەستابوو، بە پەلە و بێ ئەوەی قسەیەک بکا جلی لەبەر کرد. پێم وت، کەمێک ڕابوەستە، منیش لەگەڵتا دێم. وتی، پەلەمە و کەوتە ڕێ. دوای کەمێک منیش بەرەو گوندەکە کەوتمە ڕێ، باخی بێوەژن بۆنی خۆشی لێ دەهات و چۆڵ بوو. میمیتۆ کز و مۆن وەک سەگی لێدراو لەبەر دەرگاکە دانیشتبوو. لەڕ و لاواز، چاو بە قوڵاچوو سوورداگەڕاو ئاوڕی دایەوە. منی بینی و بەردێکی هەڵگرت. من خەمبارانە تەماشای باخەکەم کرد و لێم پرسی، لێرە چی دەکەی میمیتۆ؟ یادەوەری دوو باسکی گەرم و بەتین لە خۆی گرتم. بۆنی گوڵی لیمۆ و ڕۆنی درەختی غار لە هەوادا شەپۆڵی دەدا، لە تاریک و ڕوونی ئێوارەدا دوو چاوی جوان و ڕەشی بێوەژنم دەبینی کە گڕی ئارەزوو دەیسوتاندن و ددانە تیژ و سپییەکانی کە بە گەڵاگوێز ساوی بوونی دەبریسکانەوە. میمیتۆ ورتە ورتێکی کرد و وتی. بۆ دەپرسی؟ بڕۆ، بڕۆ بە لای کاری خۆتەوە. جگەرەت دەوێت؟ من لەمەودوا جگەرە ناکێشم، ئێوە هەمووتان پیس و بیژوون، هەمووتان، هەمووتان. کەوتە هانکەهانک و بێدەنگ بوو. وەک بە دوای وشەیەکدا بگەڕێ دەستی نەکەوێ. هەمووتان ڕیسوا و بەدبەخت و درۆزن و مرۆڤکوژن. وەک لە کۆتاییدا ئەم وشەی دۆزیبێتەوە کە بە دڵیەتی و ئاسوودەی دەکا. دەستی پێکدا دا. بە دەنگی بەرز وتی. مرۆڤکوژینە! مرۆڤکوژینە! دەستی بە پێکەنین کرد. دڵم گیرا و بە هەنگاوی گورج دوور کەوتمەوە، لەبەر خۆمەوە وتم، حەقتە میمی تۆ، حەقتە. پێش ئەوەی بگەومە ناو دێ، ئاپۆ ئانەگنوستی پیرم بینی کە بەسەر داردەستەکەیدا چەمابۆوە. زەردەخەنەیەکی کەوتبووە سەر لێو و بە وردی تەماشای ئەو دوو پەپوولە زەردەی دەکرد کە لە ناو گژ و گیا بەهارییەکەدا دوای یەکتری کەوتبوون. ئێستا کە تەواو پیر بووە، ئیتر دڵی لە کێڵگە و ژن و مناڵەکانی بەرداوە و کاتی ئەوەی هەیە بە خوێنساردییەوە چاو بە دونیادا بگێڕێ. سێبەری ئێمەی بەسەر زەوییەکەوە بینی و سەری بڵند کرد. بە منی وت. چی بەم بەیانییە زووە گەیاندیتیە ئێرە؟ بەڵام وەک ئەوەی هەستی بە دوودڵی و پەشۆکانی من کردبێ، بێ ئەوەی چاوەڕێی وڵام بدێت وتی. تا زووە کارێک بکەن کوڕم، من لەوە دڵنیا نیم تا تۆ دەگەی ئەو مابێ. ئاه، بێچارەی بەدبەخت. ئەو قەرەوێڵە گەورەیەی کە ئەو هەموو خزمەتەی کردبوو، کە بە وەفاترین هاوڕێی هۆرتانس بوو، برابووە ناوەڕاستی ژوورێکی بچووکەوە و تەواو پڕی کردبۆوە. بەسەر سەریەوە ڕاوێژکەرە تایبەتی و وەفادارەکەی تووتیەکە بە تاجی سەوز و کڵاوی زەرد و چاوی بچووک و شەیتانییەوە ڕاماو و دوودڵ و خەمبار چەمابۆوە. تەماشای خاوەنەکەی دەکرد کە لە خواریەوە ڕاکشابوو و دەیناڵاند. وەک ئینسان سەری کەمێک بەلایەکدا لار کردبۆوە تا گوێی لە ئاه و ناڵەکەی بێ. نا نا. ئەمە ئەو ئاه و ناڵە پڕ لە خۆشەویستی و ئارەزووانەی جارانی ئەو نییە کە ئەم باشیان دەناسێ. ئەو ناز و عیشوەیە نییە کە لە گمەی کۆتر دەچوو. ئەو پێکەنینانەش نییە کە ختووکە دەمی پێ دەکردنەوە. ئەو دڵۆپە ئارەقە ورد و ساردانەی بەسەر دەم و چاوی خانمەکەیدا دەهاتنە خوارێ و قژی وەک پەتک لێهاتووی کە نەشۆراو و نەشانەکراو بە لاجانگیەوە قرسابوو، کرژی و لوول و لوول بوونی سەر تەختی نوستنەکەی، هەموو ئەوانە یەکەم جار بوو تووتی دەیبینین و پێیان نیگەران دەبوو. ویستی هاوار بکا، کاناڤارۆ، کاناڤارۆ، بەڵام دەنگ لە گەرووی دەرنەدەهات. خانمە هەژارەکە هەر دەیناڵاند. باسکە لاواز و چرچولۆچەکانی مەلافەکانی بەرز دەکردەوە و لای دەدان. لەوەدا بوو بخنکێ. سەر و چاوی هەڵاوسابوو، بۆنی ئارەقەی ترشاو و ئەو گۆشتەی لێ دەهات کە لە سەرەتای بۆگەن کردندا بوو. پێڵاوە کۆن و شڕەکانی لە ژێر قەرەوێڵەکەوە هاتبووە دەرێ و بە بینینی دڵ بەیەکدا دەهات. پێڵاوەکان زیاد لە خاوەنەکەی کاریان لە مرۆڤ دەکرد. زۆربا کە لە سەرینی نەخۆشەکەدا دانیشتبوو، تەمەشای جووتە پێڵاوەکەی دەکرد و نەیدەتوانی چاویان لێ لابخات. لێوی هەڵقرچاندبوو تا نەهێڵێ فرمێسکەکانی بڕژێتە خوارێ. من چوومە ژوورەوە و لە پشت سەریەوە دانیشتم، بەڵام ئەو گوێی لە دەنگی پێی من نەبوو. ژنی بێچارە هێند تەنگەنەفەس بوو، لەوەدا بوو بخنکێ. کڵاوێک کە بە قوماشی سوور گوڵی تیا کرابوو، زۆربا دایگرت و کەوتە باوەشێن پێکردنی نەخۆشەکە. ناشیانە دەستە گەورەکانی بە توندی ڕادەوەشاند، وەک بیەوێ خەڵووزێکی شێدار گەش بکاتەوە. نەخۆشەکە چاوە ترس زەدەکانی کردەوە و سەیری ئەملا و ئەولای خۆی کرد. شوێنەکە هەموو تاریک بوو، هیچ کەسێک، تەنانەت زۆرباشی نەدەبینی کە کڵاوە گوڵدارەکەی بەدەستەوە بوو. لەبەرچاوی هەموو شتێکی دەوروبەری تاریک و ترسناک بوون. هەڵمی شین لەسەر زەوییەکەوە بەرز دەبۆوە و وێنەکەی دەگۆڕا، یەعنی بە شێوەی دەمی داچەقاو، قاچی چنگدار، باڵی ڕەشیان لێ دروست دەبوو. نینۆکەکانی لە سەرینەکەی کە فرمێسک و لیک و ئارەقەی لەش پەڵەپەڵەیان کردبوو، گیر کرد و هاواری کرد. من نامەوێ بمرم، نامەوێ! دوو ژنی شینگێڕی ئاوایی کە پێشتر ئاگادار کرابوون و تازە گەیشتبوون، هاتنە ژوورەکەوە. لەسەر زەوی دانیشتن و پاڵیان بە دیوارەکەوە دا. تووتییەکە بە چاوە خڕەکانی مۆڕەی کرد و بە ڕقەوە لە دوو ژنەکەی ڕوانی. ملی هێنایە بەرەوە و هاواری کرد، کاناڤ! بەڵام زۆربا بە تووڕەییەوە دەستی بۆ قەفەزەکە درێژ کرد، باڵندەکە کڕ بوو. دیسان ئەو هاواری پڕ لە نائومێدییە بەرز بۆوە. من نامەوێ بمرم! من نامەوێ بمرم! دوو لاوی بێ مووی خۆرئەنگاز لای دەرگاکەوە سەریان هاوردە ژوورێ، بە وردی لە نەخۆشەکەیان ڕوانی، بە خۆشیەوە ئاماژەیەکی زیرەکانەیان بۆ یەکتری کرد و لە چاوان ون بوون. هەر ڕاستەوخۆ دوای ئەوە لە حەوشەکەوە گوێمان لە قیڕەقیڕ و باڵە فڕێ بوو، یەکێک کەوتبووە گرتنی مریشکەکان. یەکەمیان. کە یەکەمین شینگێڕ دایکە مالاماتنیا سەری نایە لای هاوڕێکەیەوە وتی. بینیتن پورە لنیۆ بینیتن ئەم سواڵکەرە برسیانە پەلەی ئەوەیانە زوو سەری مریشکەکان هەڵکەنن و بیانخۆن، هەرچی خوێڕی و بێکارەی گوندە لە حەوشەکەدا کۆبوونەتەوە هاکا دەستیان کردە تاڵان کردن. ئینجا ڕووی لە قەرەوێڵەی نەخۆشەکە کرد کە لە گیانەڵڵادا بوو، لە ژێر لێوە وتی. زووکە بمرە پیرێژن، زووکە با ئێمەش شتێکمان دەست کەوێ. میمکە لنیۆ کە چرچی خستبووە دەمە بچووک و بێددانەکەیەوە وتی. ڕاستت دەوێت دایکە مەلا ماتریا؟ ڕاستت دەوێت؟ ئەوە ڕاستە کە ئەم منداڵانە دەیکەن؟ خوالێخۆشبووی دایکم ئامۆژگاری دەکردین و دەیوت، ئەگەر دەتەوێت بخۆیت بفڕێنە، ئەگەر دەشتەوێت هەت بێت بیدزە. چاکتر وایە تا زووە شینەکەمان بگێڕین تا مستێک برنج هەندێک شەکر یا مەسینەیەکمان دەست بکەوێ و گیانی مردووەکە بە دوعای خێر شاد بکەین. ئەم داماوە نە مناڵی هەبوو نە کەسی کار. ئەی کێ مریشک و کەروێشکەکانی بخوا؟ کێ شەرابەکانی بخواتەوە؟ کێ دەبێتە میراگری ئەو هەموو ورتکە و پرتکە و بەکرە و شانە و نوقڵ و شیرنیانەی؟ ئەی دایکە ماڵە ماتنیە خوا لێم نەگرێ من بەر لە تۆ دان بەوە دادەنێم کە زۆرم حەز لێیە چی دڵم دەیەوێ هەڵی بگرم بۆ خۆم. دایکە ماڵە ماتنیە باسکی هاوڕێکەی گرت و وتی. هێور بە هێور بە زۆر پەلە مەکە منیش سوێند بۆ دەخۆم هەر وەک تۆ بیر دەکەمەوە بەڵام جارێ لێگەڕێ با یارۆ گیانی دەربچێ. لەم کاتەدا. نەخۆشە گیان لەسەر لێوەکە زۆر بە زەحمەت دەستی لەسەر سەرینەکەیدا دەگێڕا و دەگەڕا. ئەو کاتەی هەستی بە مەترسیەکە کردبوو، لە سندووقە بچووکەکەیدا خاچێکی دەرهێنابوو کە لە ئێسکی سپی بریسکەدار دروست کرابوو، هێنابوویە ناو جێگاکەیەوە. ساڵانێک بوو ئەو خاچەی لە نێو کراسی دڕاو و کاڵا کۆنە مەخمەڵییەکاندا لە ناو سندووقەکە لە بیر چووبوو. وەک ئەوەی مەسیح دەرمانێک بێ کە لە کاتی نەخۆشیدا نەبێ نابێ بخورێ. کاتێکیش کە مرۆڤ. خۆش دەژی و دەخوات و دەخواتەوە و عیشقبازی دەکا، ئەوە بە کەڵکی هیچ نایە. هەر بە دەستکوتان خاچەکەی دۆزیەوە و نووساندی بە سینگە ئارەقاوییەکەیەوە. لەو کاتەدا کە بە تاسەوە ئەو دوا خۆشەویستی خۆی گرتبووە ئامێز، لەبەر خۆیەوە ورتە ورتی بۆ دەکرد. مەسیحی دلۆڤانم، مەسیحی ئازیزم! ئەگەرچی وشەکان نیوە فەڕەنسی و نیوە یۆنانی بوون، بەڵام لێوان لێو بوون لە خۆشەویستی و دۆستی، بە جۆرێک دەیوتن زمانی گۆی نەدەکرد و لە وشەکان تێنەدەگەیشتی. تووتیەکە گوێی لە دەنگی بوو، هەستی کرد ئاهەنگی دەنگەکە گۆڕاوە. کەوتەوە یادی شەوە خۆشەکانی ڕابردوو، بە دەنگی گڕی کەڵەشێرێک کە هاواری خۆر بکا وتی. کاناڤاڕۆ، کاناڤاڕۆ! ئەمجارەیان زۆربا جوولەی نەکرد تا تووتیەکە بێدەنگ بکا، تەماشای ژنەکەی دەکرد چۆن دەگریا و خوای لە خاچدراوی ماچ دەکرد. لەو کاتەدا ناسکی و بێگەردییەکی کتوپڕ کەوتە نێو دەم و چاوە سیسەکەیەوە. دەرگا کرایەوە و ئاناگنوستی پیر کە شەو کڵاوەکەی بە دەستەوە بوو، لە سەر خۆ هاتە ژوورێ. چووە لای نەخۆشەکەوە، سەری هێنایە خوارێ. کەوتە سەر ئەژنۆ و وتی. ئەی خانمی میهرەبان، لێم ببوورە. تا خواش لە تۆ ببوورێ. لێم ببوورە، ئەگەر جارێک وشەیەکی ناخۆشم پێ وتبی. ئاخر خۆ ئێمە قەدیس نین. بەڵام خانمی میهرەبانی دی تەواو بێدەنگ کەوتبوو. نوقمی دنیایەکی ئارام و خامۆش بوو کە دەنگی ئانەگنوستی پیری نەدەبیست. هەموو خەم و ئازارەکانی، دەرد و ناخۆشیەکانی پیری، گاڵتە پێکردنی و قسەی سارد و سڕ و ئەو شەوە خەماویانەی کە لەبەر دەرگای خانووە چەپەکەکەی خۆی دادەنیشت و وەک هەر ژنێکی ئاسایی و شەریف گۆرەوی گوندیانەی دەچنی نەمابوون و توابوونەوە، ئەو ڕۆژێک لە ڕۆژان ژنێکی جوان و شیکی پاریسی بوو، دڵبەرێکی هێندە دڵنەواز کە پیاو خۆی لە بەردەمیا نەدەگرت و لەسەر ئەژنۆی سەمای بە چوار دەوڵەتی گەورە کردبوو. چوار کەشتی گەورە سەری ڕێزیان بۆ دانەواندبوو. ڕەنگی دەریا شینێکی لاجیوەردییە، شەپۆڵەکان لە کەفچڕیندان. قەڵا سەرئاوکەوتووەکان لە بەندەرەکەدا سەما دەکەن. دەنگی شەکانەوەی ئاڵا ڕەنگاڵەییەکانی سەر ئەستووندەکان بەرزن. بۆنی کەوی برژاو و ماسی سوورەوەکراو لووت پڕ دەکا. میوە بەستووەکان لە دەفری بلوورینی نەخشاودا دەهێنن و سەرە دارینەی بۆتڵە شامپانیاکان دەردەپەڕێنن و لە بن مێچی ئاسنی کەشتییە جەنگییەکان دەدەن. ڕیشی ڕەش، زەرد، خۆڵەمێشی و خورمایی، چوار جۆر عەتر، کۆڵۆنیا، وەنەوشە، میسک، عەمبەر، دەرگە کانزاییەکان دادەخرێن و پەردە ئەستوورەکانیان دادەدرێنەوە. چراکان دادەگیرسێنن. هۆرتانس خانم چاوانی لێک دەنێ، ئای خودایە! هەموو سەردەمانی خۆشی و بەختەوەری، هەموو ڕۆژانی ڕەنج و ئازارەکانی تەنیا چرکەساتێک بوون و بەس. خانم لەسەر ئەم ئەژنۆوە دەکەوێتە سەر ئەویان، دەستی لە قۆڵی کراسە زێڕکفتەکانی دەردەهێنێ، پەنجەی دەخاتە ناو ڕیشە پڕ و عەتراوییەکان، ناویانی لەبیر نەماوە، بەڵام وەک تووتییەکەی خۆی تەنیا ناوی کاناڤارۆی لە یادە، چونکە ناوی کاناڤارۆ لە هەموو ناوەکان جوانترە و تەنیا ناوێکیشە کە تووتییەکە دەتوانێ بیڵێ. هەموو ناوەکانی تر بە گرێ و گۆڵ و ئاڵۆز بوون و لەبیر چووبوونەوە. هۆرتانس خانم هەناسەیەکی قووڵی هەڵکێشا و زۆر بە تاسەوە خاچەکەی بە سنگیەوە نووساند. لەو کاتەدا کە خاچەکەی بە مەمکە داکەوتووەکانیدا دەقرساند، وڕێنەی دەکرد و لەبەر خۆیەوە دەیوت. کانەڤارۆ، کانەڤارۆ سکۆڵە! پورە لە نیۆ لەبەر خۆیەوە وتی. ئیدی وردە وردە نازانێ چی دەڵێ، دیارە فریشتە پاسەوانەکەی خۆی بینیوە و ترساوە. با لەچکەکانمان بکەینەوە و بچین بەلایەوە. دایکە مالاماتنیە وتی. بۆ تۆ لە خۆ ناترسی؟ ئەو هێشتا زیندووە، دەتەوێ شینی مەرگی بۆ بگێڕین؟ پورە لنیۆ لە ژێر لێوەوە گۆڕاندیەوە. حەو! دایکە مەلاماتنیە، تۆ لەبری ئەوەی لەبری سندوق و جلوبەرگی تفاقی دوکان مریشک و کەروێشکەکانیان بیت، پێم دەڵێی با جارێ گیان بسپێرێ، ئەوەی گرتی بردی. ئەمەی وت و لە جێگای هەستا. ئەویان بە تووڕەییەوە کەوتە دوای، هەردووکیان لەچکە ڕەشەکانی سەریان کردەوە، قژی سپی و تەنکیان بەرداوە و بە کەناری قەرەوێڵەکەوە چەسپین. یەکەم جار پورە لنیۆ بە دەنگێکی بەرزی ناخۆش کە لەشی دەهێنایە لەرزین کەوتە لاواندنەوە لێ لێ لێ. زۆربا لەسەر جێگاکەی ڕاپەڕی، قژی هەردوو پیرێژنەکەی گرت و بەرەو دوا ڕایکێشان، بە دەنگی بەرز وتی، بێدەنگ! پیرە قەلە ڕەشینە! بۆ نایبینن هێشتا ژنەکە زیندووە؟ دەی بڕۆن ملتان بشکێنن! دایکە مالەتنیا بە دەم بەستنەوەی لەچکەکەی سەریەوە دەنگێکی تووڕەی لێ بەرز بۆوە. چاوت لەم پیرەمێردە قەڵەفاوە بێ، ئەم بەڵایە لە کوێوە بۆ گیانی ئێمە پەیا بوو؟ شێت و شبر! هۆرتانس خانم پیرە فریشتەی نەخۆش گوێی لەو دەنگە ناخۆشە بوو، خەونە شیرینەکانی توانەوە و کەشتی جەنگی کەشتیوانەکەشی نوقمی ژێر ئاو بوو. کەباب و شەمپانی و ڕیشە عەتراوییەکان ون بوون. جارێکی تر لەسەر قەرەوێڵەی مەرگی مەرگی بۆن دەکرد و کەوتە ئەو سەری دونیا. جووڵەیەکی بۆ هەستان کرد وەک بیەوێ ڕابکا، بەڵام کەوتەوە. دیسان بە هێواشی و دەنگێکی پڕ لە سۆزەوە هاواری کرد. من نامەوێ بمرم، من نامەوێ. زۆربا خۆی بە سەریا نووشتاندەوە. دەستە گەورە ڕەگاوییەکەی خستە سەر ناوچاوی گەرمی و قژی لەسەر ڕووی لادا. چاوی کە لە چاوی باڵندە دەچوون پڕ ببوون لە فرمێسک، لەسەرخۆ وتی. هێور بە ئازیزەکەم، هێور بە. من لێرەم. زۆرباکەی خۆتم، مەترسە. لە پڕا خەونەکە وەک پەروانەیەکی گەورەی دەریا ڕەنگ دیسان هاتەوە. بە باڵەکانی هەموو سەر تەختی نووستنەکەی داپۆشی. ئەو نەخۆشەی لە گیانەڵڵای مەرگدا بوو، دەستە گەورەکەی زۆربای گرت. لەسەرخۆ قۆڵی درێژ کرد و خستیە گەردنی زۆرباوە کە سەری بەلایەوە نابوو. ژنە لێوی جوولا. کاناڤارۆ، کاناڤارۆ، چکۆڵانە. ئەو خاچەی لە ژێر سەرینەکەیدا بوو کەوتە سەر زەوی و شکا. دەنگی پیاوێک لە حەوشەکەوە هات وتی. هاوڕێ! هاوڕێ! بڕۆ مریشکەکە بخەرە مەنجەڵەکەوە، ئاوەکە لە کوڵە. من لە سوچێکی ژوورەکە دانیشتبووم و تاوتاوە چاوم پڕ دەبوون لە فرمێسک. لەگەڵ خۆمدا دەموت، ئیتر ئەمەیە ژیان، شێواو، نەگونجاو، بێ مەبەست، سووک، بێ بەزەیی. ئەم گوندنشینە کریتییە سەرەتاییانە دەوری گۆرانیبێژێکی نەگبەتی پیریان داوە کە لەو پەڕی دونیا هاتووە، زۆر بە پەرۆشەوە سەیری مردنەکەی دەکەن، وەک ئەوەی مرۆڤێکی چوون خۆیان نەبێ. وەک باڵندەیەکی گەورەی ئەفسانەیی بە پەڕی ڕەنگاڵەییەوە کەوتبێتە کەناری دوورگەکەیانەوە و باڵی شکابێ و بۆ تەماشاکردن لێی کۆ ببنەوە. یان تاوسێکی پیر، یان پیرە گوربەیەکی تووکن، یان ورچە ئاوییەکی نەخۆش. زۆربا بە هێمنی باسکی هۆرتانس خانمی لە دەوری گەردنی خۆی کردەوە و بە ڕەنجی پەڕیوەوە هەستا. بە پشتی دەستی چاوی خۆی سڕی و کەوتەوە تەماشاکردنی نەخۆشەکە. بەڵام شتێکی بۆ دەرنەکەوت، چونکە فرمێسک نەیدەهێشت. جارێکی دیکە چاوە فرمێسکاوییەکانی سڕی و ئەمجارەیان دیتی کە قاچە شل و شاو و ئاوساوەکانی دەجولێنێ و بە شێوەیەکی سەیر دەمی چەوت و چێڵ دەکا. یەک دوو جار لەرزی و مەلافەکانی سەری کەوتنە سەر زەوییەکە. جەستەی نیوەڕووتی نەخۆشەکە کە شەڵاڵی ئارەقە و ئاوسا بوو، ڕەنگە زەردەکەی بەرەو سەوزی دەچوو دەرکەوت. وەک باڵندەیەک سەری بە بڕن قیژەیەکی توند و کورتی کرد. پاشان چاوە پڕ لە ترسەکانی لێک نا و لە جووڵە کەوت. تووتیەکە بازی دایە بەشی خوارەوەی قەفەزەکەوە. خۆی بە شیشەکانەوە نووساند. تەماشای ئەو دیمەنەی کرد کە چۆن زۆربا دەستە گەورەکانی ناوەتە سەر خاوەنەکەی و بە خۆشەویستییەکی بێ ئەندازەوە پێڵووەکانی لێک دەنێ. ژنە شینگێڕەکان بەرەو قەرەوێڵەکە بازرەقەیان بەست و لە بەینی خۆیدا کەوتنە ورتە ورت. دەی سووکن، بجوولێن، ژنە تەواو بوو! لە کاتێکدا. کە بەملا و ئەولادا کەوتنە خۆ ڕاژەندن، بە مس لە چنگی خۆیان دەدا، بانگێکی دوور و درێژیان هەڵدا. ئەم خۆ ڕاژەندنە یەک ڕیتم و بێزارکەرە، وردە وردە لە سەر خۆی بردن. خەمە زۆر کۆنەکانیان سەریان هەڵدایەوە و وەک ژەهر ڕژایە گیانیانەوە. پێستی دڵیان ترەکی و سروودی شین گێڕانیان دەست پێ کرد. زۆربا چووە حەوشەکەوە دەیویست بگری، بەڵام لە بەردەم ژنەکاندا شەرمی پێ هات. بیرم کەوتەوە کە ڕۆژێک پێی وتم. من شەرمم بەوە نایە بگریم. بەس لە بەردەم پیاودا. پیاو خۆمانەیە، وانییە؟ گریان لە بەردەم پیاودا عەیب نییە، بەڵام لە بەردەم ژندا هەمیشە دەبێت مرۆڤ خۆگر و ئازا بێ. چونکە ئەگەر ئێمەش بگرین، ئەی ئەو نەگبەتانە چی بکەن؟ بێگومان دنیا ئاخر دەبێت. لاشەکەیان بە شەراب شت. پیرێژنە مردووشۆرەکە دەرگای سندووقەکەی کردەوە و پۆشاکێکی پاکی تیا دەرێنا. کراسەکەی گۆڕی و شووشەیەکی بچووکی کۆڵۆنیای بە سەریدا پڕژاند. مێشی ناو باخەکانی ئەو ناوە لە لاشەکە ورووکان. لە کونەلووت و دەوری چاو و چین و لۆکانی لالێویدا گەرایان خست. دنیا بەرەو تاریکی دەچوو. لە خۆرئاواوە ئاسمان گەلێک پاک و هێور بوو. پەڵە هەورە سوورەکان بە کەنارە ئاڵتونییەکانیانەوە لەسەر خۆ لە ڕەنگە وەنەوشەییە تێرەکەی ئەو ئێوارەیەدا شەپۆڵیان دەدا. بەردەوامیش بە وێنەی جیاواز جیاوازی کەشتی قوو گیاندارە خەیاڵییەکان کە لە پارچەی ناسک و ئاوریشمی ڕیشەدارن وێنەکان دەگۆڕان. لای قامیشەکانی حەوشەکەوە دەریای بە جۆش و خرۆش هاتوو لە دەرەوە دیار بوو. دوو قەلە ڕەشی قەڵەویلکە لە سەر دار هەنجیرەکەوە باڵیان گرت و بە سەر زەوی بەرڕێژکراوی حەوشەکەدا کەوتنە لەنجەولار. زۆربا تووڕە بوو، بەردێکی تێ گرتن و ڕاوی نان. لە گۆشەیەکی تری حەوشەکەدا کۆمەڵێک لە چەکلەکانی ناو دێ بەزمێکی وایان دروست کردبوو ئەو سەری دیار نەبێ. مێزێکی گەورەی چێشتخانەکەیان هاوردبوە دەرەوە. هەموو شوێنێک گەڕابوون و نان و قاپ و کەوچک و چنگاڵیان دۆزیبۆوە. گۆزەیەک شەرابیان لە ژێر زەمینەکەوە هێنابوو. مریشکیان لێ نابوو. بە شادی و ئیشتیهاوە دەیانخوارد، لەگەڵیشیا پێکیان لێک دەدا و هەڵیان دەدا. خوا لێی خۆش بێ، هەرچییەکیشی کردووە بکەوێتە بەر خێر و بێرەکەی. هەموو عاشقەکانی ببنە فریشتە و گیانی بەرەو ئاسمان بەڕێ کەن. مانۆلاکس وتی. کوڕینە، تەماشایەکی زۆربای پیرەمێرد بکەن کە بەرد لە قەڵەڕەشەکان دەگرێ. داماوە، بۆتە بێوە پیاو، وا چاکە بانگی بکەینە لای خۆمان تا جامێک بۆ گیانی پاکی مریشکەکەی بنۆشێ. ئا زۆربای ئازا، وەرە، وەرە تۆش بەشداریمان بکە. زۆربا سەری وەرچەرخاند، مێزەکەی بینی چی لەسەر دانرابوو، مریشکی ناو مەنجەڵەکان هەڵمیان لێ هەڵدەستا. شەرابی نێو پەرداخەکان دەبریسکانەوە و پیاوانی بە هەیکەلی خۆربردوو دەستە سڕەکانیان بە سەریانەوە بەستبوو، لێوانلێو بوون لە بێدەربەستی و گەنجیەتی خۆیان. لەبەر خۆیەوە وتی. ئا، زۆربە، ئاگاداری خۆت بە، ئەمە ئەو ڕۆژەیە خۆتیان پیشان بدەی چ کەسێکی. زۆربا لێیان نزیک کەوتەوە، پەرداخێک شەرابی هەڵدا، ئینجا دووەم و سێیەمیشی یەکسەر هەڵدا و ڕانە مریشکێکیشی بەسەردا کرد. ئەوان قسەیان لەگەڵدا دەکرد و ئەو وەڵامی نەدەدانەوە. بە پەلە و هەڵپە تیکەی گەورەی دەگڵاند و مژی قووڵی لێ دەدا و خامۆش بوو. تەماشای ئەو ژوورەی دەکرد کە هاوڕێ پیرەکەی تیا کەوتبوو. گوێی لە دەنگی شینگێڕەکان گرتبوو کە لە پەنجەرە کراوەکەوە دەهات. تاوتاوە دەنگەکان کپ دەبوون. هاوارێک دەهاتە گوێ، وەک ئەوەی لە گێرمەوکێشەی کردنەوە و داخرانی دەرگای دۆڵاب و دەنگی پێی قوڕس و خێرای هاتوچۆی کەسانێک بێ کە لە ناو جەرگەی شەڕ و شۆڕدا بن وابوو. دیسانەوە دەنگی شینگێڕەکان لە سەر یەک شێوەی بێزارکەر و گونجاو وەک گیزەگیزی هەنگێک دەستی پێ کردەوە. شینگێڕەکان لەگەڵ خوێندنەوەی دروودەکاندا بە هەموو کون و قوژبنێکی ژووری مردووەکەدا دەگەڕان و هەڵپەی دۆزینەوەی شتومەکیان بوو. چەکمەجەیەکی بچووکیان کردەوە و پێنج شەش کەوچکی بچووک، هەندێک شەکر، قوتوویەک قاوە و قوتوویەک شیرینی ڕەحەتە لوقومیان دۆزیەوە. میمکە لینۆ پەلاماری قوتووە قاوەکە و ڕەحەتە لوقمەکانی دا و دایکە مالەماتنیا شەکر و کەوچکەکانی برد. دوو دانە ڕەحەتە لوقمیشی فڕاند و تەپاندنیە ناو دەمیەوە. ئیدی ئەو شیعرانەی دەوت لە بەینی ئەو هەویری شیرینییەوە بە شێوەیەکی نزم و نادیار دەهاتنە گوێ. گۆڕەکەت پڕ بێ لە گوڵ و سێو لەبەر هەڵبێنەکەتەوە داکەوێتە خوارێ. دوو پیرێژنی تر چوونە ناو ژوورەکەوە، پەلاماری سندووقەکەیان دا، دەستیان تێوەردا و چەند دەستە سڕێکی بچووک و دوو سێ خاولی و سێ جووت گۆرەوی و بەستەیەک گۆرەوییان دۆزییەوە و خزاندیانە نێو بەڕکیانەوە. ئینجا ڕوویان لە مردووەکە کرد و نیشانەی خاچیان کێشا. دایکە مالاماتنیا کە پیرێژنێکی بینی دەیانەوێ سندووقەکان تاڵان بکەن، ڕقی هەستا. بە میمکە لینۆی وت. بەردەوام بە، وا منیش دەگەم. خۆشی سەری کێشایە ناو سندوقەکەوە. بەرگی کۆنی ئاوریشم، کراسێکی کۆنی ڕەنگ باینجانی، دەمپێی کۆنی سوور، باوەشێنێکی شکاو، چەترێکی هاوینەی ڕەنگاوڕەنگی زۆر تازە. لە ناو سندوقەکەدا کڵاوێکی سێگۆشەی کەشتیەوانی کە زوو پێشکەشیان کردبوو کە تەنیا دەبوو لە بەردەم ئاوێنەدا لە سەری دەنا و غەمگین و بە ویقار لە ئاوێنەکەدا تەماشای خۆی دەکرد. یەکێک لە دەرگاکە نزیک کەوتەوە، پیرێژنەکان ڕۆیشتن. پورە لنیۆ بە قەرەوێڵەی مردووەکەوە نووسایەوە و دەستی کردەوە بە سینگکوتان و قیژە و هاوار. مێخەکی سووریش لە گەردنتا بێت! زۆربا ڕۆیشتە ژوورێ، تەماشایەکی مردووەکەی کرد، هێور و ئارام، زەرد هەڵگەڕاو و مێش تێورووکا بوو. بەو دەستانەوە کە وەک خاچی لێ کردبوون، بە شریتە باریکە مەخمەڵییەکەی دەوری ملیەوە، درێژ درێژ کەوتبوو. لەگەڵ خۆیدا بیری کردەوە. چنجێک خۆڵ، بەڵێ، چنجێک خۆڵ برسی دەبوو. پێدەکەنی، ماچی دەکرد. چنجێک خۆڵ بوو دەگریا. بەڵام ئەی ئێستا چی؟ ئاخر کێ ئێمە دێنێتە سەر زەوی و کێ دەمانباتەوە؟ تفی کرد و دانیشت. لە دەرەوە لە حەوشەکەدا بۆ سەماکردن لاوەکان کۆببوونەوە. فانۆریۆ چەنگژەنە بەهرەمەندەکە لە دوای هەموویانەوە گەیشت. مێزە گەورە و تەنەکەی نەوت و تەشت و سەبەتەی جل شوشتنیان لابرد، جێگایان چاک کرد و سەما دەستی پێ کرد. ڕیش سپیەکانی گوندیش دەرکەوتن. ئاپۆ ئاناگنوستی بە داردەستە درێژ و چەوت و چەوێڵەکەی و کراسی هەراوی سپیەوە، کوندۆ مانۆلیۆی قەڵەو و پۆخڵ، مامۆستای قوتابخانە، قەڵەمدانێکی گەورەی لە مس دروستکراوی بە پشتێنەکەیەوە و کردبوو. پەڕە ئۆچکێشی لە پشت گوێی نابوو. ماڤراندۆنی پیر لەوێ نەبوو، لەبەر ئەوەی لە ژێر لێکۆڵینەوەی یاسادا بوو، دابوویە کێو و هەڵاتبوو. ئاپۆ ئاناگنوستی دەستی بڵند کرد و وتی. مناڵینە، خۆشحاڵم بە بینینی هەمووتان و شادومانیشم بەوەی لە خۆشییا دەتانبینم. بخۆن و بخۆنەوە، خوا خێری داونەتێ، بەڵام هاوار مەکەن، چونکە ئەوە نابێ، ئەگینا مردووەکە دەیبیسێ، بەڵێ دەیبیسێ، خۆشتان دەیزانن. کوندۆ مانۆلینیۆ بۆ ڕوونکردنەوەی مەبەستەکە وتی. ئێمە بۆ ئەوە هاتووین شتومەکانی ئەو خانمە مردووە دەستنیشان بکەین بۆ ئەوەی بیبەشینەوە بەسەر هەژاراندا، ئێوە تێرتان خواردووە و خواردووتانەوە، ئیتر بەسە، هەموو ماڵەکە تاڵان مەکەن، تەماشای ئەمە بکەن. ئەمەی وت و گۆپاڵەکەی دەستی بە مەبەستی هەڕەشە لێکردن لێ ڕاوەشاندن. لە دوای ئەو سێ ڕیش سپییەوە دە دوانزە ژنی قژبژ و پێ پەتی و کۆنە لەبەر پەیدا بوون. هەریەکەیان تورەکەیەکی خاڵی بە بن دەستەوە و زەمیلەیەکی بە کۆڵەوە بوو. هەموو هەنگاوی دزانەیان دەنا و بێ ورتە نزیک دەکەوتنەوە. ئاپۆ ئاناگنوستی ئاوڕی دایەوە کە ئەوانەی بینی تەقیەوە. ئا ناڕەسەنانە! بۆ دواوە! دەی بۆ دواوە! مانای چی؟ هاتوون بۆ تاڵان کردن؟ هەموو شتەکان لێرە تۆمار دەکرێن، یەکە یەکە تۆمار دەکرێن، پاشان بە پێی یاسا و عەدالەت بەسەر هەژاراندا دابەش دەکرێ. وتم بڕۆنە دەرەوە! بڕۆنە دواوە! یاڵە دەی! مامۆستا قەڵەمدانە درێژە لەمس دروستکراوەکەی لە پشتێنەکەی کردەوە، پەڕە کاغەزێکی گەورەی واڵا کرد و بەرەو دووکانە بچووکەکە کەوتە ڕێ تا شتەکان تۆمار بکا. بەڵام لەو کاتەدا دەنگی ژاوەژاوێکی زۆر هاتە بەر گوێ، وەک بەسەر کارتۆنە ئاسندا بکێشن وابوو. لەوە دەچوو بەکرەکان گلۆر بووبێتنەوە و کوپەکان بەریەک بکەون و بشکێن. لە چێشتخانەکەشەوە هەرا و زەنای تاوە و دەفر و کەوچک و چنگاڵ بەرز بۆوە. کوندۆ مانۆلیۆی پیر بەدەم ڕاوەشاندنی گۆپاڵەکەی دەستیەوە بەرەو ئەوێ چوو، بەڵام یەخەی کێ بگرێ؟ پیرێژن و پیاو و منداڵ بە پاڵەپەستۆ لە دەرگاکانەوە هاتوچۆیان دەکرد. لە پەنجەرە و سەر دیوارەکانەوە بەرەو دەرەوە فڕکان فڕکانیان بوو. لە هەیوانەکەوە خۆیان فڕێ دەدایە خوارێ، هەر کەسێک هەر شتێکی بەردەست کەوتایە لە مەنجەڵ و تاوە و دۆشەک و کەروێشک و شتی تر دەیبرد. هەندێکیان دەرگا و پەنجەرەکانیان هەڵکەندبوو، دابوویان بە کۆڵیاندا. تەنانەت میمیتۆ پێڵاوەکانی خوالێخۆشبووی بەستبۆوە بە پەتێکەوە و لە ملی خۆی کردبوو. کە دەتبینی وات هەست دەکرد هۆرتانس خانم سواری قەڵاندۆشکانی بووە و تەنیا پێڵاوەکانی دیارە. مامۆستاکە تووڕە بوو. قەڵەمدانەکەی کردەوە بە پشتێنەکەیدا. پەڕە کاغەزە دەست لێنەدراوەکەی پێچایەوە و بێ ئەوەی وشەیەکی لە دەم بێتە دەرەوە، وەک ئەوەی سووکایەتی پێکرابێ پێی نایە ئەو دیو دەرگاکە و چوو بۆ لای کاری خۆیەوە. ئاپۆ ئاناگنوستی داماو هەر هاوار هاواری بوو، دەپاڕایەوە و بۆ ترساندنیان دارەکەی ڕادەوەشاند. ئابڕووچوونە مناڵینە، ئابڕووچوونە، مردووەکە گوێی لە دەنگتانە. میمیتۆ وتی. بڕۆم، بڕۆم قەشە بانگ بکەم. کۆندۆ مانۆلیۆ بە تووڕەییەوە وتی. کام قەشە، کەرە! ئەو ژنە فەرەنسی بوو، چاوت لێ نەبوو چۆن نیشانەی خاچی دەکێشا؟ کافرە بە چوار پەنجە ئەم کارەی دەکرد. دەی تا بۆنی نەکردووە و گوندەکە بۆگەن نەبووە زوو بڕۆن بە خاچی بسپێرن. میمیتۆ نیشانەی خاچی کێشا وتی. خەریکە جەستەی پێ پڕ دەبێ لە کرم. سندقم وایە تەمەشای بکەن. ئاپۆ ئاناگنوستی سەرە بچووک و نەجیب زادە هەڵکەوتووەکەی ڕاوەشاند و وتی. تۆمەت بەلاوە سەیرە گەمژە، لە ڕاستیە لەو ڕۆژەوە کە مرۆڤ لە دایک دەبێ پڕە لە کرم، بەڵام نایانبینێ. ئەو کاتە نەبێ کە هەست دەکەن مرۆڤەکە لەوەدایە بۆن بکا، ئیدی هەموویان سپی سپی وەک کرمی پەنیر لە کونەکانیانەوە دەست بە هاتنە دەرەوە دەکەن. ئەستێرە بەراییەکانی ئاسمان دەرکەوتن، هەر لە زەنگوڵەی زیوی بچووک دەچوون کە لە هەوادا هەڵواسرابن و شەویش بە تەواوی زرنگایەوە. زۆربا قەفەزی تووتییەکەی لە سەرەوەی تەختە خەوەکەوە هێنایە خوارێ. باڵندە هەتیوکەوتووە ترساوەکە لە سووچێکی قەفەزەکەدا کزۆڵەی کردبوو. چاوی کردبووە چوار و تەماشای دەکرد و لە هیچ تێنەدەگەیشت. سەری نایە بن باڵی و گرژ بوو. کە زۆربا قەفەزەکەی هێنایە خوارێ، تووتییەکە خۆی ڕاست کردەوە. ویستی شتێک بڵێ، بەڵام زۆربا دەستی بۆ درێژ کرد و لەبەر خۆیەوە بە دەنگێک کە بیلاوێنێ وتی. بێدەنگ بە، بێدەنگ بە لەگەڵ مندا وەرە. زۆربا دانەوی و تەماشای مردووەکەی کرد. زۆری تەماشا کرد. قوڕگی پڕ ببوو. تەکانێکی دایە خۆی کە دانەوێت و ماچی بکا، بەڵام خۆی گرت. لەبەر خۆیەوە وتی. بڕۆ، ئامانەتی خوا بیت. قەفەزەکەی هەڵگرت و هاتە حەوشەکەوە. ئێمەی بینی و هاتە لای منەوە. باسکی گرتم و بە هێواشی بە گوێمدا چرپاند، با بڕۆین. هێمن دەهاتە بەرچاو، بەڵام لێوی دەلەرزی. من بۆ دڵدانەوەی وتم، ڕێگای هەموومانە. بە کینایە وتی، سەرخۆشیەکی چاک، با بڕۆین. وتم، جارێ مەڕۆ، ئێستا تەرمەکە هەڵدەگرن. دەبێ چاوەڕێ بین. تۆ خۆتت بۆ ناگیرێ؟ بە دەنگێکی کزەوە وتی، بۆچی؟ دەتوانم خۆم بگرم. قەفەزەکەی لەسەر زەویەکە دانا و دەستی وەک خاچ لێ کرد. ئاپۆ ئاناگنوستی و کۆندۆ مانۆلیۆ بە سەری ڕووتەوە لە ژووری مردووەکە هاتنە دەرێ و نیشانەی خاچیان کێشا. لە دوایانەوە چوار کەس لە سەماکەران کە هێشتا گوڵی سووری نیشانیان بە پشت گوێوە بوو، هێشتا خۆش و نیوە مەست بوون و هەریەکەیان لایەکی ئەو دەرگایەی گرتبوو کە مردووەکەی لەسەر بوو. لە دوای ئەوانەوە چەنگ ژەنەکە لەگەڵ چەنگەکەی و دە دوانزە پیاوی کەم تا زۆر سەرخۆشدا کە هێشتا دەمیان دەجوولە، پێنج شەش ژن کە هەریەکەیان تاوەیەک یان کورسییەکی بەدەستەوە بوو دەهاتن. لە دوای هەمووشیانەوە میمیتۆ بوو کە پێڵاوە کۆنەکانی خانمی لە مل کردبوو. بە گاڵتەجاڕییەوە هاواری کرد. مرۆڤ کوژان! تاوانباران! مرۆڤ کوژان! بایەکی گەرم و شێدار هەڵیکردبوو، دەریا لە هەڵچووندا بوو. چەنگ ژەنەکە ڕیشەکەی بەسەر سازەکەیدا هێنا و دەنگەکەی تازە و شاد و تەنزئامێز لەو شەوە گەرمەدا دەنگی دایەوە. تۆ ئەی خۆرەکەم بۆ وا زوو ئاوا بووی؟ زۆربا وتی، ئیتر تەواو، با بڕۆین. بەناو کۆڵانە تەنگەبەرەکانی ناو گوندەکەدا بێدەنگ تێپەڕین. ماڵەکان بێ چرا بوون و بە شەو وەک پەڵەیەکی ڕەش دەردەکەوتن. لە شوێنێکدا سەگێک دەوەڕی و لە جێگایەکی تردا گایەک دەیبۆڕاند. ئاوازی خۆشی چەنگەکە وەک دەنگی ئاوی فوارەیەک کە سەردەکەوێت و دادەکەوێتەوە، لە دوورەوە بایەکە دەیهێنا و بە گوێی ئێمەدا دەیچرپاند. من بۆ ئەوەی دیواری بێدەنگیە قوڕسەکە بشکێنم پرسیم، زۆربا، ئەم بایە لە کوێوە هەڵدەکا؟ بای باشوورە؟ بەڵام زۆربا کە لە پێشەوە دەڕۆیشت و قەفەزی تووتیەکەی وەک فانۆس بە دەستەوە بوو، وڵامی نەدایەوە. کە گەیشتمە کۆختی سەر کەنار دەریاکە، ئاوڕی دایەوە پرسی. برسیتە سەرۆک؟ نا زۆربا، برسیم نیە. خەوت نایەت؟ نا. منیش هەروا. وەرە کەمێک لەسەر چەوەکە دابنیشین، دەمەوێ شتێکت لێ بپرسم. هەردووکمان ماندوو بووین و نەماندەویست بنووین، بە هیچ جۆرێک نەماندەویست تاڵی و ناخۆشی ئەو ڕۆژەمان لەدەست بچێ. لای ئێمە خەو هەڵاتن بوو، لە چرکەساتی پڕ لە مەترسی و شەرممان پێ دەهات بڕۆین بخەوین. لە کەناری دەریا دانیشتین، زۆربا قەفەزەکەی خستە نێوان هەردوو چۆکی و ماوەیەکی زۆر بێدەنگ بوو. تەنێکی ئەفسانەیی وەک گیاندارێکی چەند چاو بە کلکێکی لوولەوە لە پشت چیاکەوە دەرکەوت. جارجارە ئەستێرەیەکی لێ دەبۆوە و دەکەوتە خوارێ. زۆربا دزە نیگایەکی بۆ کرد بە سەرسامیەوە دەمی کرایەوە و سەیری ئاسمانی کرد وەک یەکەم جاری بێ ئاسمان ببینێ وابوو. لەبەر خۆیە وتی. دەبێ هەواڵی ئەو سەرە چی بێ؟ ماوەیەکی پێچوو تا بڕیاری دا قسە بکا. بە دەنگێکی شکۆدار و هەڵچووەوە کە لەو شەوە گەرمەدا دەزرینگایەوە وتی. تۆ سەرۆک دەتوانی پێم بڵێیت هەموو ئەم شتانە یانی چی؟ کێ دروستی کردوون و بۆ دروستی کردوون؟ بە تایبەتیش لێرەدا. دەنگی زۆربا لە ڕک و ترسا لەرزینی تێکەوت. مرۆڤ، مرۆڤ بۆ دەمرێ؟ من وەک ئەوەی ئاسانترین و لە هەمان کاتدا سەرەکیترین پرسیاریان لێ کردبێتم کە ڕوونکردنەوەی بۆ من کارێکی ئاسان نەبێ بە شەرمەوە وەڵامیم دایەوە. نازانم زۆربا. زۆربا وتی، نایزانی؟ وەک هەمان ئەو شەوەی کە پێم وت من نازانم سەما بکەم و ئەو ئەوەندەی بەلاوە سەیر بوو کە چاوی بچووک بۆوە دیسان هەر چاوی وای لێ هاتەوە. چرکە ساتێک هێور بوو لە پڕا تەقیەوە. ئەی کەواتە ئەم هەموو کتێبە نەعلەتییە چییە کە دەیخوێنیتەوە؟ بە کەڵکی چی دێن؟ بۆ دەیانخوێنیتەوە؟ ئەگەر کتێب دەربارەی ئەم شتانە هیچ نەڵێ، ئەی باسی چی دەکا؟ باسی ئەو سەرگەردانیەی مرۆڤ دەکا کە ناتوانێ وەڵامی ئەو پرسیارەی تۆ بداتەوە زۆربا. نائومێدانە پێی بە زەویدا کێشا و هاواری لێ هەستا. با ئەوەل بن بەو سەرگەردانیای خۆیانەوە. لەم هاوارە ناکاوە توتیەکە هەڵوەستەیەکی کرد و وەک یەکێک داوای هاوکاری بکا بانگی هەڵدا. کانەڤارۆ! کانەڤارۆ! زۆربا مستێکی بە قەفەزەکەدا کێشا و وتی. تۆ ئیتر بێدەنگ بە! پاشان ڕووی لە من کرد و وتی. من دەمەوێ تۆ پێم بڵێیت ئێمە لە کوێوە دێین و بۆ کوێ دەچین؟ تۆ ساڵانێکە تەمەنی خۆت لەم کتێبە سیحراویانەدا سەرف کردووە و دەبێت شیلەی 2-3 هەزار کیلۆ کاغەزت چەشتبێ، باشە چیت لەمە دەست کەوتووە؟ دەنگی زۆربا ئەوەندەی ئازار و نیگەرانی تیابوو هەناسەی منی بەگیر هێنا، ئاه چەندم پێ خۆش بوو بمتوانیایە وەڵامی بدەمەوە. من بە قووڵی هەستم بەوە کرد کە بەرزترین ترۆپک کە مرۆڤ دەیەوێ پێی بگا نە زانستە، نە مەزنی، نە چاکەیە و نە سەرکەوتن، بەڵکو شتێکی گەورەترە، قارەمانانەتر و نائومێدکەرتر، ئەویش ترسی پیرۆزە. زۆربا بە دوودڵییەوە پرسی. وەڵام نادەیتەوە؟ ویستم تێی بگەیەنم کە مانای ترسی پیرۆز چییە. بڕوانە زۆربا، ئێمە وەک کرمی بچووک واین، کرمی زۆر ورد، بەسەر گەڵایەکی بچووکی درەختێکی گەورەوەین. ئەو گەڵا بچووک و ئەو سەرزەویەی ئێمەیە. گەڵاکانی دی ئەو ئەستێرانەن کە تۆ شەوانە لە کاتی جووڵەیاندا دەیانبینی. ئێمە بەسەر گەڵا بچووکەکەی خۆمانەوە بە ڕێدا دەڕۆین. بە وردی لێی دەکۆڵینەوە، بۆنی دەکەین و دەزانین بۆنی خۆشە یان ناخۆشە. دەیچێژین و دەیبینین. پێیدا دەکێشین. دەبینین دەنگی لێ بەرز دەبێتەوە، وەک هەر بوونەوەرێک هاوار دەکا. هەندێک لەو مرۆڤانەی کە لەوانی دی ئازاترن دەگەنە ئەو سەری گەڵاکە. ئێمە لەوێوە چاومان زەق و گوێمان هەڵخستووە. بەرەو لای بۆشاییەکە دەنووشتێینەوە و دەلەرزین. لە ژێر پێماندا هەست بە هەڵدێرێکی سامناک دەکەین. دوور بە دوور دەنگی گەڵاکانی تری ئەم درەختە مەزنە دەبیسین. هەست دەکەین کە ئاوگی ڕووەک لە ڕەگی درەختەکەوە سەردەکەوێ و دڵمان دەماسێ. ئێمەش کە بە هەموو لەش و گیانمانەوە بەسەر هەڵدێرەکەدا چەماوینەتەوە، لە ترساندا لەرزمان لێ هاتووە. لەو چرکەساتە بەدواوە دەست دەکەی بە. لێرەدا وەستام. وەستام بڵێم لەو چرکەساتە بەدواوە شیعر دەست پێ دەکا، بەڵام زۆربا تێنەگەیشت. ناچار بێدەنگ بووم. بە شڵەژاوی دەنگی زۆربا بەرز بۆوە و پرسی. باشە چی دەست پێ دەکا؟ بۆ بێدەنگ بووی؟ مەترسییەکی گەورە، مەترسییەکی گەورە دەست پێ دەکا زۆربا. کۆمەڵێک تووشی سەرگێژە دەبن و وڕێنە دەکەن. هەندێک دەترسن و هەوڵەدەن وڵامێکیان دەست بکەوێ کە دڵنیایان بکا. بۆیە دەڵێن خوا. کۆمەڵێکیش لەو سەری گەڵاکەوە زۆر خۆگرن و دلێرانە تەمەشای هەڵدێرەکە دەکەن و دەڵێن پێم باشە. زۆربا ماوەیەکی زۆر بیری کردەوە، هەوڵی تێگەیشتنی دەدا، پاشان وتی. من بەردەوام بیر لە مەرگ دەکەمەوە و لێی ڕادەمێنم و لێی ناترسم. بەم ئاکارەوە هەرگیز ناڵێم پێم باشە. هەرگیز نا. من هەرگیز مەرگم لا باش نییە و پێم قبووڵ ناکرێ. بێدەنگ بوو. بەڵام زوو بێدەنگیەکەی شکاند. نا، من لەوانە نیم وەک مەڕ ملم بخەمە بەردەمی مەرگ و پێی بڵێم وەرە سەرم بڕە بۆ ئەوەی زوو بڕۆمە بەهەشت. من بە سەرسامییەوە گوێم لە زۆربا گرتبوو. ئەمە کام حەکیم و دانا بوو دەیویست شاگردەکانی فێر بکا هەر شتێک کە فەرمانی یاسایە بە دڵفراوانییەوە ملی بۆ کەچ بکەن و بە حوکمی زەروورەت بەڵێی بۆ بکەن و ئەوەی جەبرە بیگۆڕن بە ئیختیار و ئارەزووی ئازاد؟ ڕەنگە ئەمە تاقە ڕێگایەک بێ بۆ ڕزگاربوونی مرۆڤ، ڕێگایەکی سەختە، بەڵام هیچ ڕێگایەکی تر نییە. ئەی کەواتە یاخیبوون چییە؟ ئایا بزاوتێکی غرورئامێز و دۆنکیشۆتانەی مرۆڤە بۆ زاڵبوون بەسەر ئەو بڕیارانەدا کە جەبرین؟ ملپێکەچکردنی یاساکانی دەرەوەیە بۆ یاسا ڕۆحییەکانی خودی مرۆڤ، بۆ ڕەتکردنەوەی هەموو ئەو شتانەیە کە هەن و بەدیهێنانی دنیایەکی تازەیە؟ دنیایەکی پاکیزەتر و ئەخلاقیتر و چاکتر کە بگونجێ لەگەڵ یاساکانی دڵی خۆیدا و جیاواز بێ لە یاسا نامرۆڤایەتییەکانی سروشت؟ زۆربا لێی ڕوانیم، زانی ئیدی قسەیەکم نەماوە لەگەڵیدا بکەم. لەسەرخۆ قەفەزەکەی هەڵگرت تا تووتییەکە لە خەو هەڵنەسێنێ. لە پشت سەریەوە داینا و لێی ڕاکشا. وتی، شەوباش! سەرۆک، ئیتر بەسە. لە باشوورەوە بایەکی گەرم و توند هەڵی کردبوو، لە ئەفریقاوە دەهات و سەوزە و میوە و سنگە کریتییەکانی پێ دەگەیاند. من وام هەست دەکرد ئەم بایە بەسەر تەوێڵ و لێو و گەردنی مندا تێدەپەڕێ و مێشکم وەک میوەیەک دەقەڵەشێ و دەماسێت. نەمدەتوانی و نەمدەویست بخەوم. بیرم لە هیچ نەدەکردەوە، تەنیا هەستم بەوە کرد کە لەو شەوە گەرمەدا و لە وجوودی مندا یەکێک یان شتێک خەریکە پێدەگا. من بە ئاشکرا هەستم بەو ڕووداوە سەرسوڕهێنەرە دەکرد کە من بەردەوام لە گۆڕاندام. ئەوەی هەمیشە لە تاریکترین و قووڵترین شوێنی ئێمەدا ڕوودەدا، وا ئەمجارە بە ڕۆژی ڕووناک و لەبەر چاوی خۆمدا ڕوویاندا. هەر بەو جۆرەی کە لە کەناری دەریاکەدا دانیشتبووم، تەماشای ئەم موجیزەیەم دەکرد. ئەستێرەکان کز بوون، ئاسمان ڕوون ببۆوە. لەسەر ئەم زەویە ڕووناکە وەک نەخشەیەک ڕەنگڕێژییەکی چاکی بۆ کرابێ، چیا و درەخت و باڵندە ئاوییەکان دەرکەوتن. بەیان لە سپێدەدا بوو. ڕۆژان تێپەڕین، گوڵە گەنمەکان پێگەیشتبوون و سەری پڕیان دانەواندبوو. زیکزیکەکان بەسەر دار زەیتوونەکانەوە زیکە زیکیان بوو. مێرووە بە ورشە و پرشەکان لەبەر تیشکی خۆردا ویزە ویزیان دەکرد. هەڵم لە دەریاکەدا هەڵدەستا. هەموو ڕۆژێک لە بەرەبەیانەوە زۆربا بێ ئەوەی هیچ بڵێ دەچوو بۆ کێو. کاری سازدانی تەلەفریکەکە تا دەهات نزیکتر دەبۆوە. دارمێخەکانیان لە شوێنی خۆیاندا داکوتابوو. سیم ڕاکێشراو و بە کرە بەسترابوو، شەوانە زۆربا شەکەت و ماندوو دەگەڕایەوە، ئاگری دەکردەوە و خواردنی دروست دەکرد و پێکەوە شێومان دەکرد. هەردووکمان لە بەئاگاهێنانەوەی شەیتانە ترسناکەی دەروونمان، وەک عەشق و مەرگ و ترس خۆمان دەپارست. ئیتر هیچ کاتێک نە ناوی بێوەژنمان دەهێنایە ناوەوە، نە هۆرتانس خانم و نە خوا، هەردووکمان لە دوورەوە، لە بێدەنگیدا لە دەریا ڕادەماین. بە هۆی بێدەنگی زۆرباوە، مەسەلە سەرەکییەکان، بەڵام لە هەمان کاتدا بێهوودەکان لە ناوەوەی مندا سەریان هەڵدەدا. دیسان سنگم پڕ دەبۆوە لە نیگەرانی، لە خۆمم دەپرسی ئەم دونیایە چییە؟ چ مەبەستێکی لە خۆیدا هەڵگرتووە و ئێمە بەم تەمەنە کورتەوە بە کام ڕێگادا دەتوانین پێ بگەین؟ زۆربا بانگەشەی ئەوەیەتی کە ئامانجی مرۆڤ ئەوەیە بە هۆی ماددەوە بەختەوەر بێ. هیتر دەڵێن بەختەوەری بە هۆی ڕووحەوەیە. ئەم دوانە لە زەمینەیەکی تردا دەبنەوە بە یەک، بەڵام بۆ؟ بە چ مەبەستێک؟ ئەی کە لەش داڕزا، شتێک لەوە دەمێنێتەوە کە ئێمە ناوی ڕووحی لێ دەنێین، یان هیچی لێ نامێنێتەوە و ئەم تێنوێتییە بەردەوامەی ئێمە بۆ نەمری لەوەوە سەرچاوەی نەگرتووە کە ئێمە نەمرین، بەڵکو لەوەوەیە کە لەم تەمەنە کورت و تیژتێپەڕەی خۆماندا لە خزمەتی شتێکداین کە نەمرییە؟ بەیانییەک لە خەو هەستام و دەم و چاوم شوت. دەتوت زەویش لە خەو هەستاوە و خۆی ئارایش داوە. چونکە لە تەڕ و تازەییدا شەوقی دەدایەوە و لەوە دەچوو تازە دروست بووبێتەوە. بەرەو گوندەکە بەڕێ کەوتم. لە لای چەپمەوە دەریای نیلی ڕەنگ بێ جوولە و کڕ بوو، لای ڕاستمەوە لە دوورەوە کێڵگەی گەنم وەک لەشکری نێزە زێڕین باڵایان کردبوو. بە لای دار هەنجیری کچی پیرۆزدا کە بە گەڵای سەوز داپۆشرابوو، وردە وردە هەنجیری گرتبوو تێپەڕیم. بە پەلە و بێ ئەوەی ئاوڕ بدەمەوە، بە لای باخی بێوەژنەکەدا ڕۆیشتم و چوومە گوندەکەوە. ئێستا میوانخانە بچووک و چۆڵەکە دەرگا و پەنجەرەی پێوە نەمابوو. سەگی بەڕەڵا دەچوونە نێو حەوشەکەی و دەگەڕانەوە. هەموو ژوورەکان خاڵی بوون لە ژووری مردووەکەدا ئیتر نە قەرەوێڵە هەبوو، نە سندووق و نە کورسی. تەنیا لە سووچێکدا تاکێک دەمپای کۆن و دڕاو مابۆوە. گوڵینگەی سووری پێوە بوو. ئەم دەمپا نابووتە هاوڕێیەکی لە وەفا بوو کە هێشتا شێوەی پێی خاوەنەکەی لە دەست نەدابوو. تەنانەت لە گیانی مرۆڤ دڵسۆزتر بوو کە هێشتا پێی خۆشەویست و ستەمدیدەی لە یاد نەکردبوو. شەو درەنگ گەڕامەوە. زۆربا ئاگری کردبۆوە خەریکی چێشت لێنان بوو. هەر کە بۆ سڵاو لێکردنم سەری بەرز کردەوە تێگەیشت لە کوێوە دەگەڕێمەوە. برۆی هێنایەوە یەک و دوای چەند ڕۆژ بێ دەنگی ئەو شەوە گرێی دڵی کردەوە کەوتە قسە کردن. ئاوازێکی وای دەدایە وتەکانی کە حەق بەو بێ وتی. سەرۆک، ئازارەکان دڵم دەشکێنن و دەیکەنە دوو کەرتەوە. بەڵام دڵم هێند تیری خواردووە و هەمووی بۆتە زام و کون کون بووە. ئیتر وای لێهاتووە لە خۆیەوە زوو ساڕێژ دەبێ و شوێنەواری برینەکان نامێنن. سەرتاپای جەستەی من لە سەرمەوە تا پێم، جێگە زامە و هەر لەبەر ئەمەشە ئەوەندە بەرگە دەگرم. من بە دەنگێک کە خۆم نەمزانی چۆن ئاوا دڵڕەقانە بەسەر دەمما هات وتم، زۆربە! تۆ بۆ بۆڵینای داماوت زۆر زوو لە یاد کرد، ها؟ زۆربا پێی ناخۆش بوو، دەنگێکی لێوەهات و زیاتر بڵندی کرد. ڕێگای نوێ و بەرنامەی نوێ. تازە من بیر لەوە ناکەمەوە کە دوێنێ چی ڕوویداوە، قسەش لەسەرەوە ناکەم سبەی چی ڕوودەدا. لای من تەنیا ئەو شتە مەبەستە کە ئەمڕۆ هەر لەم چرکە ساتەدا ڕوودەدات. بە خۆم دەڵێم، زۆربا ئێستا دەتەوێ چی بکەی؟ دەمەوێ بنووم. باشە چاک بنوو. زۆربا، ئێستا دەتەوێ چی بکەی؟ دەمەوێ کار بکەم. کەواتە باشە کار بکە. زۆربا، ئێستا سەرگەرمی چیت؟ دەست لەملانی ژنێکم. با دەست لەملانێکەت باش بێت. زۆربا، ئەو کاتەی سەرگەرمی ئەم کارەیت، شتەکانی تر لەبیر بکە، چونکە بێجگە لە خۆت و ئەو ژنە، کەسی تر لە دنیادا نییە. دەی خەریک بە. هەر دوای کەمێک گوتی. کە ئەو لە ژیاندا بوو، واتە بۆبۆڵینا، ئەوەندەی من، منێک کە ئێستا لەگەڵتا دەدوێم، منی زۆربای پیر و پەککەوتە، چێژم پێ گەیاندووە، هیچ کاناڤارۆیەک ئەوەندەی چێژ نەداوەتێ. دیارە دەپرسیت بۆ؟ چونکە هەموو کاناڤارۆکانی دنیا لەو کاتەدا کە لەگەڵ ئەودا ڕایانبواردووە، بیریان لای کەشتییە جەنگییەکانیان، لای کریت، لای پاشاکانیان، لای پلە و پایەیان، لای ژنەکانیان بووە. بەڵام من هەموو ئەمانەم لە بیر خۆم دەبردەوە و. ئەویش، ئەو جندەیە، خۆی زۆر باش ئەمەی دەزانی. تۆش ئەی زانای گەورە و گران، ئەوە بزانە، کە لای ژن هیچ لەزەتێک لەو لەزەتە گەورەتر نییە. گوێ لەمە بگرە، بەڵکو کەلکی بۆت هەبێ. ژنی ڕاستەقینە زیاتر لەزەت لەوە وەردەگرێ کە خۆی بە پیاوی دەبەخشێ، وەک لەو لەزەتەی کە خۆی لە پیاوی وەردەگرێ. چەمایەوە تا دار بخاتە ناو ئاگرەکەوە و بێدەنگ بوو. من تەماشام دەکرد و زۆر زۆرم خۆشی پێ دەهات. هەستم دەکرد ئەم دەقیقانە بە سەر ئەم کەنار دەریا چۆڵ و تەریکەوە هەرچەندە سادە و ساکارە، بەڵام زۆر بەنرخە و خاوەنی قووڵترین بەهای مرۆڤایەتییە. شێومان لە شێوی ئەو دەریاوانانە دەچێ کە دادەبەزێتە سەر کەنارە چۆڵ و هۆڵەکان و بە ماسی سەدەف و پیاز و بیبەر دروستی دەکەن و لە هەموو خۆراکێکی دی بەتامترە و بۆ توانای ڕۆحی مرۆڤیش چ خواردنێکی تری ناگاتێ. ئێمەش لێرە لەم پەڕی دونیایە لە دوو دەریاوانی کەشتی شکاو دەچووین. زۆربا دوای بیرکردنەوە وتی. دوو بەیانی ڕۆژی کردنەوەی دەزگای تەلەفریکەکەیە، ئیتر پێم زەوی ناگرێ لە خۆشیان. لە ئاسماندام و باڵم گرتووە. من هەواییەکم و بەسەر شانمەوە هەست بە خڕەخڕی بەکرەکان دەکەم. وتم زۆربا، لەبیرتە لە کافتریای بەندەری پیرەدا چ چەشێکت بە قولاپەکەتەوە کردبوو، چۆنیش منی پێوە بووم؟ وتت گوایە باشترین گۆشتاو لێ دەنێی و ڕێکەوت منیش گۆشتاوم لە هەموو خواردنێکی دی پێ خۆشترە، تۆ چۆن ئەمەت زانیبوو؟ زۆربا بە کەمە بێزارییەکەوە سەری بادا وتی. نازانم سەرۆک. هەر لە خۆیەوە بە دڵما هاتبوو، هەر بەو جۆرەی کە لە گۆشەیەکی کافتریاکەدا هێور و بە ویقار دانیشتبووین و بەسەر کتێبێکی بچووکی بەرگ زێڕ کفتەوە چەمابوویتەوە، نازانم چۆن. بەڵام لەگەڵ خۆمدا وتم دەبێ تۆ حەزت لە گۆشتاو بێ، وتم هەر لە خۆیەوە وام بە بیردا هات، ئیتر پێویست بەوە ناکا بە دوای بۆچی و لەبەرچیدا بگەڕێین. بێدەنگ بوو، گوێی ڕاگرت، لە پڕا وتی. بێدەنگ بە! یەکێک بەرەو ئێرە دێت. دەنگی هەنگاوی گورج و هەناسە بڕکێی یەکێک دەهات. لەبەر ڕووناکی ئاگرەکە قەشەیەک بە بەرگی دڕاو و سەری ڕووت و ڕیشی سووتاو و نیوە سمێڵێکەوە لە بەردەمماندا قوت بۆوە. بۆ نەوتێکی زۆری لێ دەهات. زۆربا هاواری کرد. ها خۆش هاتی باوە زەکەریا، ئەوە ئەوە کێ تۆی بەم حاڵە گەیاندووە، کێ تۆی بەم ڕۆژە گەیاندووە کاکە؟ قەشە کە لەسەر زەوییەکە نزیک بە ئاگرەکە گرمۆڵە بوو، چەناگەی دەلەرزی. زۆربا خۆی بە سەریدا لار کردەوە و چاوی لێ داگرت، ڕاهیب وڵامی دایەوە، بەڵێ. زۆربا بە دەنگی بەرز وتی، ئافەرین ڕاهیب! ئیتر لەوە دڵنیا بە کە دەچیتە بەهەشت، ئەمە گومانی تیا نییە کە دەشچی، تەنەکەیەک نەوتت بە دەستەوەیە. ڕاهیب نیشانەی خاچی کێشا وتی، لەسەر خوا. چۆن و کەی ڕوویدا؟ بۆم گێڕەوە. ئای کاناڤارۆی برا من میکایلی فریشتەم بینی ئەو دەستوری دامێ گوێ بگرە بۆت باس بکەم بە تەنیا لە چێشخانە دەرگا داخراوەکە دانیشتبووم و خەریکی فاسولیە پاککردن بووم هەموو باوکە ڕۆحانیەکان سەرگەرمی نوێژی عەسر بوون و دنیا کڕ بوو گوێم لە دەنگی باڵندەکان بوو وام دەزانی فریشتەن تەواو دڵنیا بووم، هەموو شتێکم ئامادە کردبوو. چاوەڕوانی دەرفەت بووم. تەنەکەیەکم نەوت کڕیبوو لە ژێر مێزی پیرۆزی پەرستگای گۆڕستانەکەدا شاردبوومەوە تا میکایلی فریشتە پیرۆزی بکا. بەڵێ، دوێنێ دوای نیوەڕۆ فاسولیای سەوزم پاک دەکرد کە بیری بەهەشت لە سەری دام و بە خۆم وت، ئەی پەروەردگاری من، عیسای مەسیح، کارێک بکە منیش شایانی بەهەشت بم. من ئامادەم لە چێشتخانەی بەهەشتا بۆ هەمیشە سەوزە پاک بکەم. ئاوا، من بیرم لەوە دەکردەوە. فرمێسک بە چاوما دەهاتە خوارێ. لە پڕا بەسەر سەرمەوە دەنگی باڵ پێکدادانم گوێ لێ بوو. یەکسەر لە مەبەستەکە گەیشتم. من دەلەرزیم و سەرم دانەواند. دەنگێکم هاتە گوێ کە دەیوت زەکەریا، سەرت بەرز کەرەوە، مەترسە. بەڵام من لەرزێکی وام لێ هاتبوو کە لەسەر زەوییەکە کەوتم. دەنگەکە دووبارەی کردەوە، سەرت بەرز کەرەوە زەکەریا! من سەرم بڵند کرد و بینیم دەرگا کراوەتەوە و میکایلی فریشتە لەبەر دەرگا وەستاوە. هەر بەو شێوەیەی کە بەسەر دەرگای پەرستگاکەوە وێنەی کرابوو، یەعنی بە باڵی ڕەش و پێڵاوی دارین و سوور و کڵاو و خودەی ئاڵتوونییەوە، بەڵام. لەبری شمشێر مەشخەڵێکی داگیرساوی بەدەستەوە بوو. پێی وتم، سڵاوت لێ بێ زەکەریا. لە وڵامدا وتم، من بەندەی خوام، چی دەفەرمووی؟ وتی، ئەم مەشخەڵە هەڵگیرساوە بگرە و دەستی خوات لەگەڵ. دەستم درێژ کرد و هەستم بە سووتانی ناولەپم کرد، بەڵام میکایلی فریشتە ون ببوو. من تەنیا لە پشت دەرگاکەوە هێڵێکی ئاگرم لە ئاسماندا بینی، وەک ئەستێرە کشا. ڕاهیب ئارەقەی دەموچاوی سڕی، ڕەنگ بە ڕوویەوە نەمابوو، وەک یەکێک لەرزی لێ هاتبێ، دانە چۆقەی بوو. زۆربا وتی، باشە، باشە ڕاهیب، دوای ئەوە؟ لەو کاتەدا باوکە ڕوحانییەکان لە نوێژی عەسر دەگەڕانەوە و دەڕۆیشتنە ژووری نانخواردن. کە بەلای مندا تێدەپەڕین، سەرۆکی دێڕ وەک من سەگ بم، لەقەیەکی پێدا کێشام. باوکە ڕوحانییەکانی دی دایانە قاقای پێکەنین. من هیچم نەوت. لە دوای هاتنی فریشتە میکایلەوە هەوا بۆنێکی لێ دەهات لە بۆنی گۆگرد دەچوو، بەڵام کەس هەستی پێ نەدەکرد. هەموویان چوونە سەر مێزی نانخواردن. سفرەدارەکە لێی پرسیم، زەکەریا، بۆ نایەی نان بخۆی؟ هەروا بێدەنگ و سەنگ بووم. دۆمەتیۆس ڕاهیبە بێمووەکە وتی، نانی فریشتەکان بۆ ئەو بەسە. جارێکی تر باوکە ڕۆحانییەکان دایانەوە پێکەنین. ئینجا من هەستام و بەرەو گۆڕستانەکە بەڕێکەوتم. لەبەر پێی فریشتە میکایلدا لەسەر دەم کەوتم. بە درێژایی چەند سەعاتێک وام هەست دەکرد پێی لەسەر شانمە. کات وەکوو برووسکە تێدەپەڕی. هەر ئاواش سەعات و سەدە لە بەهەشتا تێدەپەڕن. گەیشتە نیوەی شەو. هەموو شوێنێک هێور بوو. ڕاهیبەکان چووبوون بنوون. من هەستام. نیشانەی خاچم کێشا. پێی فریشتەکەم ماچ کرد و وتم. ئەوەی تۆ فەرمانت داوە دێتە دی. تەنەکە نەوتەکەم هەڵگرت، سەرەکەیم کردەوە، هەندێک پەڕۆ کۆنەم لە جلەکانمەوە پێچا و هاتمە دەرێ. شەوێکی ئەنگوستە چاو بوو، مانگ هێشتا هەڵنەهاتبوو، دێرەکە وەک دۆزەخ تاریک بوو. هاتمە حەوشەکەوە. بە پلیکانەکاندا سەرکەوتم. چوومە ژووری سەرۆکی دێر و نەوتم بە دەر و دیوار و پەنجەرەیدا کرد. پاشان بە پەلە خۆم گەیاندە ژووری دۆمەتیۆس. لەوێوە نەوتم بە ژوور و داڵانە درێژە لە دار دروستکراوەکەدا کرد. هەر تەواو وەک ئەوەی تۆ پێت وتبووم. پاشان چوومە پەرستگاکەوە، مۆمێکم بە چرای زەیتی مەسیح داگیرساند و ئاگرم لە دێرەکە بەردا. ڕاهیب هەناسەی گیرا و بێدەنگ بوو. چاوی ئاگری لێ دەبۆوە. بە دەم نیشانەی خاچ کێشانەوە قریواندی. پەنا بە خوا، پەنا بە خوا! لە چاوتروکانێکدا بڵێسەی ئاگر لە دێرەکەوە زمانەی کێشا. من هاوارم کرد، ئەمە بڵێسەکانی ئاگری دۆزەخە و هەڵاتم. چەندم توانا هەبوو دامە ڕاکردن و گوێم لە دەنگی زەنگلێدان و قیژە و هاواری ڕاهیبەکان بوو. ڕۆژ بۆوە، خۆم لە دارستانەکەدا شاردبۆوە. دەلەرزیم. خۆر کەوتبوو، گوێم لە ڕاهیبەکان بوو ژێر دەوەنەکانم بۆ دەگەڕان. بەڵام خوا پەلەهەورێکی بە سەرمدا کێشابوو کە ئەوان منیان نەدەبینی. نزیکی خۆرئاوا گوێم لە دەنگێک بوو دەیوت، بگەرە کەنار دەریا و خۆت ڕزگار کە. من هاوارم کرد، ئەی فریشتە ڕابەریم کە. کەوتمە ڕێ. خۆشم نەمدەزانی بۆ کوێ دەچم. ئەوە هەر میکایلی فریشتە بوو کە جارێک دەبووە هەورەبروسکە و جارێک وەک باڵندەیەکی ڕەشی نێو درەختەکان و یان لە شێوەی توولە ڕێیەکدا کە لە چیاوە بەرەو نشێوی بێتە خوارێ ڕێنمایی دەکردم. منیش بە بڕوا و هەموو هێزمەوە بە دوایدا ڕام دەکرد. وا ئێستا لە سایەی بەخشندەیی ئەوەوەیە کە تۆم دۆزیەوە، ئەی کاناڤارۆی ئازیز. ئیدی ڕزگارم بوو. زۆربا هیچی نەدەوت، بەڵام پێکەنینێکی فرە، پڕ لە هەوەس و بێدەنگی هەموو سەر و چاوی داگرتبوو، لە دەمیەوە تا گوێچکە پڕ لە مووەکانی داگرتبوو. شێو ئامادە بوو، زۆربا لەسەر ئاگرەکەی هێنایە خوارێ. لە ڕاهیبی پرسی. بەڕاست زەکەریا نانی فریشتەکان مانای چی؟ ڕاهیب نیشانەی خاچی کێشا و وەڵامی دایەوە، یانی ڕۆح. ڕۆح؟ بە وتەیەکی دی یانی با. هاوڕێ، با مرۆڤ تێر ناکا. وەرە نان بخۆ، سوپی ماسی و هەندێ گۆشت، زۆرت کار کردووە بۆ ئەوەی هێزت تێ بێتەوە، وەرە، وەرە دەی نان بخۆ. ڕاهیب وتی، برسیم نییە. زەکەریا برسی نییە، ئەی یوسف؟ یوسفیش برسی نییە؟ ڕاهیب بە دەنگێکی لەسەرخۆ وەک دەرگا لەسەر نهێنییەکی گەورە بکاتەوە وتی، یوسف، ئەو یوسفە نەعلەتییە سووتا، سوپاس بۆ خوا. زۆربا دایە پێکەنین. سووتاوە؟ چۆن؟ کەی؟ تۆ خۆت بینیت؟ بەڵێ کاناڤارۆی برام. هەر ئەو کاتەی مۆمەکەم بە چرای مەسیح داگیرساند، ئاگری گرت و سووتا. بە چاوی خۆم دیم کە وەک شریتێکی ڕەش بە پیتی ئاگرەوە لە دەممەوە چووە دەرێ. بڵێسەی مۆمەکەی بەرکەوت و وەک مار پەپکەی خوارد و بوو بە خۆڵەمێش. چ ڕەحمەتێک! وەک ئەوە وایە کە من ئێستا چووبێتمە بەهەشتەوە. لە پاڵ ئاگرەکەدا کە لەسەر ئەژنۆ دانیشتبوو هەستا. دەڕۆم، لە کەناری دەریاکەدا دەنووم. وایان فەرمان پێ کردووم. چەند هەنگاوێک بەرەو کەناری دەریاکە ڕۆیشت و پاشان لە نێو تاریکییەکەدا ون بوو. وتم، زۆربە، تۆ لە گیانی ئەو بەرپرسیاری، ئەگەر ڕاهیبەکان بیدۆزنەوە لەناوی دەبەن. نایدۆزنەوە سەرۆک، نیگەران مەبە. من باش لەم فرت و فێڵانە شارەزام، سبەینێ ڕیشی دەتاشم، قاتێک جلکی مرۆڤانەی لەبەر دەکەم و دەینێمە ناو کەشتی. تۆ گوێی پێ مەدە، چونکە ئەوە ناهێنێ. بەڕاست گۆشتاوەکەی باشە؟ بە ئیشتیهای تەواوەوە لەم نانی ئادەمیزادە بخۆ و خۆ سەغڵەت مەکە. زۆربە بە ئیشتیهای تەواوەوە خواردی و خواردیەوە و سمێڵی پاک کردەوە. ئینجا ئارەزووی قسەکردنی هاتبوو. وتی، سەرۆک، بینیت کە شەیتانەکەی مردبوو؟ ئێستا ئەو بێچارەیە تەواو خاڵی بۆتەوە و هیچی تیا نەماوە. ئێستا ئەویش وەک خەڵکی تری لێ هاتووە. بۆ چرکەساتێک بیری کردەوە لە پڕا وتی، تۆ لەو بڕوایەدای سەرۆک کە شەیتانەکەی ناوەی ئەو هەر. وتم، بێگومان. بیری سووتاندنی دێرەکە چنگی لە هەناوی گیر کردبوو، کە دێرەکەی سووتاند ئاسوودە بوو. هەر ئەو بیرەش بوو دەیویست گۆشت بخوا، شەراب بخواتەوە، پێ بگا و ببێ بە کار. خودی زەکەریا نە پێویستی بە گۆشت بوو، نە بە شەراب. ئەو بە ڕۆژووگرتن و خەڵوەتکێشان پێی دەگەیشت. زۆربا ئەم وتانەی لە مێشکیا هێنا و برد، پاشان وتی. ڕاستە، منیش بڕوام وایە تۆ ڕاست دەکەی سەرۆک. من واز دەکەم، پێنج شەش شەیتانم تێدایە. ئێمە هەموومان شەیتانمان تیایە زۆربا، مەترسە. چەند زیاتر بن باشتر. ئەوەندە بەسە کە هەموو ئەو شەیتانانە لە ڕێگای جیاجیاوە بەرەو یەک ئامانج بچن. ئەم قسانە کاریان لە زۆربا کرد. سەرە زلەکەی خستە نێوان هەردوو ئەژنۆیەوە و کەوتە بیرکردنەوە. پاشان سەری بڵند کرد و وتی. کام ئامانج؟ من چوزانم زۆربا، تۆ شتی گران لە من دەپرسی دەزانی چۆنت بۆ ڕوون بکەمەوە؟ ئاسانتری بڵێ تا تێت بگەم. من ئێستا بەردەوام شەیتانەکانی خۆمم ئازاد کردووە کە هەرچیەکیان پێ خۆشە بیکەن و چ ڕێگایەکیان بەدڵە لەبەری بگرن. هەر لەبەر ئەمەیە کە هەندێک کەس من بە بێ شەرەف دەزانن و هەندێکی تر بە شەریف. هەندێک بە شێتم دەزانن و هەندێکی تر بە سلێمانی حەکیم. من ئەمانە و زۆری زۆر شتی تریشم. وەک زەلاتەیەکی ڕووسی وام کە هەموو شتێکی تیایە. جا ئەگەر دەتوانی زیاتر بۆم ڕوون بکەرەوە. کام ئامانج؟ زۆربا، من وا دەزانم، ڕەنگە لەمەدا هەڵەش بم، کە سێ جۆرە مرۆڤ هەن. یەکەمیان ئەوانەن کە تاقە ئامانجیان ژیانی خۆیانە، یانی وەک خۆیان دەڵێن بخۆن و بخۆنەوە و عاشقبازی بکەن و دەوڵەمەند بن و ناوبانگ دەربکەن. دووەمیان ئەوانەن کە ئامانجیان تەنیا دابینکردنی ژیانی خۆیان نییە، بەڵکو ژیانی هەموو مرۆڤایەتیان مەبەستە. ئەمانە بڕوایان وایە کە مرۆڤ هەموو یەکێکن و هەوڵ دەدەن بۆ ئەوەی ڕووناکی بخەنە ناو هەموویانەوە. ئەوەندەی بتوانن هەموو کەسێکیان خۆش بوێ و چاکەشیان لەگەڵدا بکەن. دەستەی سێیەمیش ئەوانەن کە دەیانەوێ لە ژیانی هەموو ئەو گەردوونەدا هەبن و دەڵێن ئێمە گشتمان، واتە مرۆڤ و جانەوەر و گیا و ئەستێرەکان یەکێکین و هەموو لە جەوهەری تاکین کە تووشی شەڕێکی زۆر سامناک هاتووین، کام شەڕ؟ گۆڕینی ماددە بۆ ڕوح. زۆربە سەری خوراند و وتی، سەرۆک! سەری من وشکە. بە ئاسانی تێناگەم، خۆزگە دەتوانی هەموو ئەمانەت بە سەما تێمبگەیاندبایە. من بە نیگەرانییەوە لێوی خۆم گەست، خۆزگە هەموو ئەو بیرانەم بە نائومێدییەوە بە سەما دەردەبڕی، بەڵام بەداخەوە کە شتێکی وام لە دەست نایە و تەمەنم بە هەدەر چوو. یان بەلای کەمەوە دەتوانی گشت ئەم قسانەم وەک چیڕۆکێک پێ بڵێی سەرۆک. وەک حوسێن ئاغا. حوسێن ئاغا مێردێکی تورکی دراوسێمان بوو. پیاوێکی زۆر پیر و زۆر هەژار بوو. بێ ژن و منداڵ و بە تەنیا دەژیا. جلەکانی کۆن بوون، بەڵام لە پاک و تەمیزیدا دەبریسکایەوە. خۆی جلەکانی دەشوشت و خۆراکی بۆ خۆی دروست دەکرد و ژوورەکەی پاک دەکردەوە. شەوانە ئاسایی دەهاتە ماڵی ئێمە، لەگەڵ نانکم و پیرێژنەکانی تردا لە حەوشە دادەنیشت و گۆرەوی دەچنی. ئەم حوسێن ئاغایە پیاوێکی زۆر خواپەرست بوو. ڕۆژێک منی خستە سەر ئەژنۆی و وەک بەرەکەتم بداتێ دەستی نایە بان سەرم و وتی، ئالیکسیس، ڕازێک هەیە دەمەوێ پێت بڵێم. تۆ هێشتا منداڵی و لەوە بچووکتری شتێ تێبگەی، بەڵام کە گەورە بووی تێدەگەی. گوێم لێ بگرە کوڕەکەم، خوای میهرەبان کەسێکە نە لە حەوت تەبەقەی ئاسمان جێی دەبێتەوە، نە لە حەوت تەبەقەی زەوی، بەڵام لە دڵی مرۆڤدا جێگای دەبێتەوە. بۆیە دەستم داوێنت ئالێکسیس، هیچ کاتێک دڵی کەس مەشکێنە. من بێدەنگ گوێم لە قسەکانی زۆربا گرتبوو، لەگەڵ خۆمدا بیرم کردەوە، خۆزگە تەنیا ئەو کاتە زمانی قسەکردنم بپژایە کە بیرە زەینییەکانم بگەیشتنایەتە لووتکەی پێگەیشتوویی، واتە ببوونایەتە چیڕۆک، بەڵام تەنیا شاعیرێکی گەورە دەتوانێ بەو لووتکەیە بگا، یان میللەتێک دوای چەندین سەدەی گەشەکردن و ئارامی. زۆربا لە جێگای هەستا و وتی. دەڕۆم بزانم ئەو ئاگرخەرەوەیەمان چی دەکا و بۆ ئەوەی سەرماشی نەبێ پەتوویەکی بەسەردا بدەم. مقەستێکیش لەگەڵ خۆمدا دەبەم نەوەک پێویستم پێی هەبێ. شتەکانی هەڵگرت و زاردەخەنەیەکی کرد، بە درێژایی کەنارەکەدا بەڕێ کەوت. مانگ هەڵات بوو، ڕووناکییەکی کەمی نەخۆش ئاسای بەسەر زەویدا پەخش دەکرد. من بە تەنیا لە پاڵ ئاگرە کوژاوەکەدا قسەکانی زۆربام هەڵدەسەنگاند. ئەو قسانەی پڕ بوون لە مانا و بۆنی گەرمی خاکیان لێ دەهات. هەستت دەکرد لە قووڵایی دڵیەوە هاتوون و هێشتا تەوشقە ئینسانییەکەیان تێدایە. هەموو قسەکانی من لە پەڕەکاغەز دروست کرابوون، لە سەرمەوە دەڕژانە خوارێ و بە زەحمەت دڵۆپە خوێنێکیان بەرکەوتبوو. خۆ گەر نرخ و بەهایەکیشیان هەبێ، ئەوە هەر هی ئەو دڵۆپە خوێنەیە و بەس. لە سەردەم کەوتبووم و خۆڵەمێشە گەرمەکەم تێکدەدا، لە ناکاوێکدا زۆربا گەڕایەوە. دەستی کەوتبووە ئەملا و ئەولای و ڕەنجی پەڕیبوو، وتی. سەرۆک! بێتاقەت بێتاقەت مەبە! ڕاپەڕیمە سەر پێ، وتیەوە، ڕاهیبەکە مرد! مرد؟ بەسەر بەردێکەوە درێژ کەوتبوو، مانگ بەسەریەوە تافەتافی بوو، لەسەر ئەژنۆ دانیشتم و بە مقەستەکە کەوتمە هەڵپاچینی ڕیش و پاشماوەی سمێڵەکەی، من هەردەم بڕی و ئەو هیچ نەدەجووڵا، چونکە گەرمی کارەکە ببووم، سەریشم دایە بەر مقەست، ڕەنگە نیو کیلۆ تووکم لێ کردبێتەوە، لە پڕا بینیم وەک مەڕی بڕاوەی لێ هاتبوو، دامە قاقای پێکەنین، ڕاموەشاند و هاوارم لێ کرد، هێی زەکەریای بەڕێز، هەستە تا موجیزەیەکی حەزرەتی مریەم ببینی، هەستە لەعنەتی! بەڵام نا. یارۆ ئەسڵەن بۆی نەجوولە. دیسان ڕاموەشاندەوە بێ سوود بوو، بە خۆم وت، پیرەمێردی بێچارە، ناشێ بەڵایەکی بەسەر هاتبێ. جلەکانیم کردەوە، سنگیم ڕووت کرد و دەستم لە سەر دڵی دانا، بەڵام ترپەی لێ بڕابوو. لە ڕاستییا هەر دەنگ نەبوو، ماتۆڕەکەی لە کار کەوتبوو. زۆربا لەگەڵ قسەکردندا تا دەهات زیاتر دەکرایەوە. چرکەساتێک لەمەوبەر مەرگ لە زمانی خستبوو. بەڵام زوو گەڕایەوە سەر باری خۆی. ئێستا چی بکەین سەرۆک؟ من وای بە چاک دەزانم لاشەکەی بسووتێنین. ئەو کەسەی بە نەوت خەڵکی دەکوژێ، دەبێ خۆشی بە نەوت بمرێ. مەگەر وتەیەکی وا لە ئینجیلدا نییە؟ ئەی تۆ دەزانی ئەو بەم جلە نەوتاوییانەوە باش ئاگر دەگرێ، هەر وەکوو یەهودا لە پێنجشەممەی پیرۆزدا؟ بە ناڕەزاییەوە وتم، چیت پێ باشە بیکە. زۆربا کەوتە بیرکردنەوەیەکی قووڵەوە، دوایی وتی، ناخۆشە، زۆریش ناخۆشە. ئەگەر ئاگری پێوە بنێم، جلەکانی وەک مەشخەڵ دەسووتێن، بەڵام نەگبەتە، خۆ بێجگە لە پێست و ئێسقان هیچی تر نییە، لەبەر ئەوەش کە زۆر لاوازە، زۆری دەوێ ببێتە خۆڵەمێش. داماوە مسقاڵێک چەوریشی نییە تا یارمەتی سووتانەکە بدا. زۆربا سەری ڕاوەشاند و لەسەر قسەکانی ڕۆیشت. تۆ وا بیر ناکەیتەوە کە گەر خوا هەبووایە پێشبینی ئەم مەسەلەی دەکرد و بۆ ئەوەی کارەکەی ئێمە ئاسان بێ ئەوی بە قەڵەوی و خەز و بەزەوە دروست دەکرد؟ تۆ دەڵێی چی؟ من مەخەرە ناو ئەم کێشەیەوە، خۆت چۆنت بە دڵە وای بکە، بەڵام هەرچی زووتر چاکتر. لە هەموو چاکتر ئەوەیە کە لەم نێوانەدا موجیزەیەک ڕووبدا. دەبێ ڕاهیبەکان بڕوا بەوێ بێنن کە خوا خۆی دەوری سەرتاشی دیوە و دوای ئەوەی سەر و ڕیشی پاک پاک تاشیوە لە تۆڵەی سووتاندنی دێڕەکەدا کوشتوویەتی. زۆربە کەوتە سەر هەڵکڕاندن وتم، وەلێ ئاخر چ موجیزەیە، کامە موجیزە؟ گیرخواردنەکەت لێرەدایە زۆربە. مانگ لە شێوەی هیلالدا بە ڕەنگی ئاڵتوونی یان سوورەوە وەک پارچە ئاسنێکی سوورەوەکراوی ناو ئاگر لە ئاسۆدا بەرەو ئاوابوون دەچوو. من ماندوو بووم و ویستم بنووم. لە بەرەبەیاندا لە خەو هەستام، زۆربام لای خۆمەوە بینی خەریکی قاوە لێنان بوو. ڕەنگی پەڕیبوو، لەبەر ئەوەش کە بە درێژایی شەو نەنووستبوو، چاوی سوور و ئاوسا بوو. بەڵام لێوی ئەستووری کە هەر لە سابرێنی دەکرد، زەردەیەکی شەیتانانەی لەسەر بوو. من دوێ شەو نەنووستم سەرۆک، کارم هەبوو. چ کارێک مەلعوون؟ خەریکی موجیزە بووم. پێکەنی و دەستی خستە سەر لێوی. پێت ناڵێم. سبەی ڕۆژی کردنەوەی دەزگای تەلەفریکەکەیە. ئەو بەرازە خیپشانە بۆ پیرۆزبایی و موبارەکی لێکردنمان دێنە ئێرە. ئەوسا لە موجیزەی خانمە تۆڵە کە زۆر بە توانایە ئاگادار دەبن. قاوەی تێ کرد و بەردەوام بوو. دەزانی سەرۆک، ڕەنگە من بۆ سەرۆکایەتی کردنی دێر چاک بم. لەسەر گرەو دەیکەم. ئەگەر دێرێک بکەمەوە هەموو دێرەکانی تر بە داخستن دەدەم و موشتەرییەکانیان بۆ خۆم دەبەم. فرمێسکت دەوێت؟ پارچە ئیسفەنجی تەڕ دەخەمە پشت پەیکەرەکانەوە. ئەوسا هەموو قەدیسەکانم دەست دەکەنە گریان. دەنگی هەورە بروسکەت دەوێ؟ لە ژێر مێزی پیرۆزەوە ئامێرێکی میکانیکی دادەنێم تەرەقە بتەقێنێ. تارماییت دەوێ؟ دوو ڕاهیب کە جێگای بڕوا بن، شەوانە مەلافە لە خۆیان دەپێچن و بە سەربانی دێڕەکەدا دێن و دەچن. هەموو ساڵێکیش بۆ جەژنی مریەمی پاکیزە، فەوجێک شەل و کوێر و ئیفلیج کۆ دەکەمەوە کە دووبارە دنیا ببیننەوە و لەسەر پێ بوەستن، بە شێوەیەک بتوانن بۆ ڕێزی ئەو حەزرەتە سەما بکەن. بۆ پێ دەکەنی سەرۆک؟ من مامێکم هەبوو هێسترێکی پیری پەیدا کردبوو کە لە سەرەمەرگدا بوو. هێسترەکە خوێڕی کرابوو تا لە نێو چیادا بمرێ. مام هێسترەکەی هێنا و هەموو بەیانییەک دەیبرد دەیلەوەڕاند و شەو بۆ ماڵەوەی دەهێنایەوە. کە خەڵکی لە ڕێگاوباندا دەیانبینی هاواریان لێ دەکرد، هێی! هێی باوکە هارالامبۆس! تۆ دەتەوێت چی لەم هێسترە پیر و مردووە بکەی؟ مامم وڵامی دەدانەوە، ئەمە کارگەی پەین دروستکردنی منە. بۆ منیش سەرۆک، دێر، کارگەی موجیزەیە. من تا لە تەمەندا بم سەرلەبەیانی ئەو ڕۆژی یەکی ئەیارە لەبیر ناکەم. دەزگای تەلەفریکەکە تەواو ببوو. مێخ و سیم و بەکرەکان لەبەر ڕۆناکی خۆری ئەو بەیانییەدا دەبریسکانەوە. قەدی گەورەی دارکاژەکان لە لووتکەی کێوەکەدا لیژنە کرابوون و کرێکارەکان لەو سەرەوە چاوەڕێی ئاماژەیەک بوون تا دارەکان بە تەلەفریکەکەوە ببەستن و بەرەو دەریا لێژیان بکەنەوە. ئاڵایەکی گەورەی یۆنانی لەسەر نووکی دارمێخی دەست پێ کردنەوە لەسەر چیاکەوە و ئاڵایەکی تر بە نووکی مێخی کۆتاییەوە لە کەناری دەریاکەدا دەشەکانەوە. زۆربا لەبەردەم کوختەکەدا جلیکانەیەک شەرابی دانابوو. لەپاڵ جلیکانەکەدا کرێکارێک مەڕێکی قەڵەوی کرد بۆ شیشەوە و دەیبرژاند. بڕیار وابوو میوانەکان دوای کردنەوە و پیرۆزبایی کردنی دەزگاکە بە خۆشی کارەکەمانەوە جامێک شەراب بخۆنەوە. زۆربا قەفەزی تووتیەکەشی هێنابووە خوارێ و لەسەر بەردێکی بەرز بە پاڵ مێخی یەکەمەوەی دانابوو. بە خۆشنوودیەوە تەماشای تووتیەکەی دەکرد و لەبەرخۆیەوە دەیوت. وا دەزانم خاوەنەکەی دەبینم. مشتێک چواڵە چێویلەی لە گیرفانی دەرێنا و خستیە بەردەمی. زۆربا جلەکانی جەژنی، کراسی سپی دوگمەکراوە، چاکەتی سەوز، پانتۆڵی خۆڵەمێشی، پێڵاوی چەرمی پۆشیبوو. بێجگە لەوەش سمێڵە ڕەنگ بوردووەکەشی بۆیە کردبوو. وەک هەر سەرۆکێکی گەورە کە لە پێشوازی چەند سەرۆکێکی دیکەدا بێت، چووبوو بە پیر پیاوماقووڵانی گوندەوە کە تازە لە ڕێگاوە دەگەیشتن. باسی ئەوەی بۆ دەکردن کە دەزگای تەلەفریکەکە چییە و چ سوودێک بە ناوچەکە دەگەیەنێ. پێشی دەگوتن کە حەزرەتی مەریەمی پیرۆز بۆ بەدیهێنانی ئەم پڕۆژە مەزنە بە بەخشندەیی و زانایی خۆی ڕێنمایی ئەوی کردووە، دەیوت. ئەمە کارێکی زۆر گرنگە، دەبوایە ئەندازەگیرییەکی چاک بکرێ کە ئەمەیان مەسەلەیەکی زانستییە. بە درێژایی چەند مانگێک مێشکی خۆم گوشی و بە هیچ ئەنجامێک نەگەیشتم. دیارە بۆ بەرهەمێنانی کاری گەورە تەنیا بیری مرۆڤ بەس نییە. دەبێ بڕوا بەوە هەبێ کە دەبێ خوا کۆمەکت بکا. لەو کاتەدا بوو کە مریەمی پیرۆز منی لە ناخۆشیدا بینی و دڵی پێم سووتا، فەرمووی، ئەم زۆربا هەژارە مرۆیەکی چاکە و ئەم کارە بۆ بەرژەوەندی گوندەکە دەکا، من یارمەتی دەدەم و ئیتر موجیزە ڕوویدا. زۆربا وەستا و سێ جار نیشانەی خاچی کێشا. بەڵێ، موجیزە ڕوویدا. شەوێک لە خەودا ژنێکی ڕەشپۆشم بینی هاتە لام، مریەمی پیرۆز بوو. لە ناو دەستیا ڕێگایەکی ئاسنینی هەوایی بچووک هەبوو، لەمە گەورەتر نەبوو. بە منی وت زۆربا، ئەوە من نەخشەی ئەو دەزگایەم بۆ هێناوی کە لە ئاسمان دروست کراوە، وەرە شوێنەواری ئەم لێژییە بگرە و بەرەکەتی منت لێ بێ. ئەمەی وت و ون بوو. من لە خەو ڕاپەڕیم، بەرەو ئەو شوێنە ڕام کرد کە تێیدا خەریکی تاقیکردنەوە بووم. دەزانن چیم بینی؟ سیمەکە لە خۆیەوە ئەندازەگیر کرابوو، بۆنی بنێشتە تاڵی لێ دەهات و ئەوەی دەسەلماند کە دەستی پیرۆزی مەریەمی پاکیزەی بەرکەوتووە. کۆندۆ مانۆلۆ دەمی کردەوە تا شتێک بپرسێ، لەناکاوە لە لاڕێیەکی بەردەڵانەوە پێنج ڕاهیبی هێستر سوار دەرکەوتن، شەشەم ڕاهیبیش کە خاچێکی دارینی گەورەی بە شانەوە بوو، لە پێشیانەوە دەڕۆیشت و هاواری دەکرد. چی دەوت، ئێمە هێشتا نەماندەتوانی بە تەواوی تێی بگەین. دەنگی سروود و دروودمان گوێ لێ بوو. ڕاهیبەکان دەستیان لە هەوادا دەوەشاند و نیشانەی خاچیان دەکێشا. کە سمی هێسترەکان لە بەردی دەدا، پڕیشکی لێ دەبۆوە. ڕاهیبە پیادەکەیان کە ئارەقە لە سەرتاپای لەشی دەچۆڕی، گەیشتە نزیکمان. زیاتر خاچەکەی بڵند کرد و هاواری کرد. هۆ مەسیحییەکان موجیزە! هۆ مەسیحییەکان موجیزە! وا باوکە ڕوحانیەکان حەزرەتی مریەمی پاکیزەیان هێناوەتە ئێرە، کڕنۆش بەرن و بیپەرستن. لادێیەکان بە پەرۆشەوە لەو پیاو ماقوڵەوە تا کرێکار هەموو ڕایان کرد و بەدەم نیشانەی خاچکێشانەوە دەوری ڕاهیبیان دا. من لە لایەکەوە وەستابووم، زۆربا نیگایەکی خێرای کردم. چاوی گڕی لێ دەبۆوە، پێی وتم. سەرۆک، تۆش نزیک بەرەوە و گوێ لە موجیزەی حەزرەتی مریەمی پاکیزە بگرە. ڕاهیبەکە بە پەلە و هانکەهانکەوە دەستی بە گێڕانەوەی ڕووداوەکە کرد. کڕنۆش بەرن، ئەی مەسیحییەکان! گوێ بۆ موجیزەی خوایی ڕادێرن. شەیتانی لەعنەتی چووە ناو گیانی زەکەریای نەفرەت لێکراوەوە و پێرێ دنەی دا کە نەوت بە دێری پیرۆزدا بکات. لە نیوە شەودا چاومان بە بڵێسەی ئاگر کەوت و بە پەلە لە جێگاکانمان هەستاین. بارەگای سەرۆک دێر و ڕاڕەو و چەند ژوورێک ئاگریان گرتبوو. کەوتینە زەنگلێدان و داوای کۆمەکیمان کرد، یارمەتیمان بدا ئەی خانمی پیرۆزی تۆڵە و هەموو کەوتینە ئاوپیاکردنی. لە بەرەبەیاندا لە سای خوادا ئاگرەکە کوژایەوە. هەموو چووینە پەرستگاکەوە کە پەیکەری موجیزەی ئەوی تیایە. کەوتینە سەر ئەژنۆ و هاوارمان لێ کرد، ئەی پاکیزەی پیرۆزی تۆڵە! ڕمەکەت دابێنەرەوە و بیکێشە بە تاوانباردا. ئینجا هەموومان لە حەوشەکەدا کۆبووینەوە و ئامادەنەبوونی زەکەریای یەهودا سەرنجی ڕاکێشاین. هاوارمان لێ هەستا، ئەمە زەریایە ئاگری لە ئێمە بەرداوە، بەڵێ ئەوە! کەوتینە گەڕان بە دوایدا، ئەو ڕۆژە هەموو گەڕاین، سووسەمان نەکرد، بەڵام ئەمڕۆ لە بەرەبەیاندا جارێکی تر چووینەوە پەرستگاکە، دەزانن ئەی برایان چیمان بینی؟ موجیزەیەکی سەرسوڕهێنەر، زەکەریا لەبەرپێی پەیکەری پیرۆزدا بێگیان کەوتبوو، دڵۆپێک خوێنی درشتیش بە نووکی ڕمەکەی مریەمی پاکیزەی پیرۆزەوە بوو. گوندیەکان بەسەر سوڕمانەوە کەوتنە ورتە ورت، وتیان، ئای خودایە ڕەحممان پێ بکەی. ڕاهیبەکە کە تفەکەی قووت دا و کەوتەوە قسەکردن. شتێکی لەوە سەرسوڕهێنەرترمان بینی، کاتێک کە ویستمان لاشەی ئەو مەلعوونە هەڵبگرین واقمان وڕما، مریەمی پاکیزە مووی سەر و ڕیش و سمێڵی ئەوی وەک قەشەیەکی کاسۆلیک بە مقەست بڕیبوو. من کە بە زۆر توانیم ڕێگا لە پێکەنینەکەم بگرم، ڕووم بۆ لای زۆربا وەرگێڕا و بە هێواشی بە گوێمدا چرپاند، هەی مەلعوون! بەڵام زۆربا چاوی ئەبلەقبووی بە کارەساتە سەیرە پڕ کردبوو لە جۆشی ئیمان بڕیبوویە ڕاهیبەکە، بە پەرۆشەوە لە پشت سەری هەمووانەوە نیشانەی خاچی دەکێشا. گوایە کارەساتەکە سەرسامی کردووە و واقی وڕهێناوە. لەبەر خۆیەوە دەیوت. تۆ مەزنیت، ئەی خودای بەتوانا، تۆ مەزنی، هەموو کارەکانیشت شایەنی ستایشن. هەر لەو کاتەدا ڕاهیبەکانی تر گەیشتن و لە وڵاخەکانیان دابەزین. باوکە ڕوحانیە میواندارەکە پەیکەرەکەی بە دەستەوە بوو، چووە سەر بەردێک، خەڵکەکە کەوتنە پاڵ پێوەنانی یەکتری و بەرامبەر پەیکەری موجیزەی پاکیزە کڕنۆشیان برد. دۆمەتیۆسی قەڵەو سینی لە دەست گرتبوو، لە دواوە خێری کۆ دەکردەوە و گوڵاوی بە سەر و چاوی گوندیەکاندا دەپڕژاند. سێ ڕاهیبی تری لە دەور بوون. دەستە توکنەکانیان بە سکیانەوە گرتبوو، ئارەقەیان دەڕشت و سروودی ئایینیان دەخوێندەوە. دۆمەتیۆسی قەڵەو وتی. ئێمە دەڕۆین بە دێهاتەکانی کریتدا دەگەڕێین تا ئیماندارەکان کڕنۆش بۆ پەیکەری حەزرەتی مریەم بەرن و چەندیشیان لە توانادا بێ بماندەنێ. ئێمە پارەمان دەوێ، بەڵێ، پارەیەکی زۆر بۆ ئەوەی بتوانین دێرە پیرۆزەکە چاک بکەینەوە. زۆربا لەبەر خۆیەوە بۆڵەیەکی کرد. بەرازی پیسانە، ئەم هەڵەیەشیان بۆ خۆیان قۆستەوە. ئەی خەلیفەی پیرۆز، هەموو شتێک بۆ ڕێوڕەسمەکە ئامادەیە، هیوادارم پاکیزەی پیرۆز کارەکەمان لێ پیرۆز بکات. خۆر هەندێک سەرکەوتبوو، هەوا کونبڕ و دنیا زۆر گەرم بوو، ڕاهیبەکان لە دەوری دارمێخێک کە نووکەکەی ئاڵای پێوە بوو کۆببوونەوە. بە قۆڵە هەراوەکانیان ئارەقەی ناوچاویان دەسڕی و بۆ پیرۆزبایی کردن دامەزراندنی پرۆژەکە دەستیان بە وێرد و ئەوراد خوێندن کردبوو، خودایە، خودایە بناغەی ئەم دەزگایە لەسەر بەردێکی پتەو ڕابگرە، بەڵکو با و باران زیانی پێ نەگەیەنێ. ئاوی پیرۆزیان لە دەفرێکی مس کرد و پرژاندیان بەسەر شتەکان، کەسایەتیەکان، مێخ و وایەر و بەکرەکان. من و زۆربە پاشان بەسەر دێهاتی و کرێکار و دەریاشدا. دوای ئەوە بە پارێزێکی زۆرەوە وەک بڵێی لەگەڵ ژنێکی نەخۆشدا سەروکاریان هەبێ، پەیکەرەکەیان بەرز کردەوە. لە پاڵ قەفەزی تووتیەکەدا دایان نا و لە دەوری دانیشتن. لە لایەکی ترەوە پیاو ماقووڵانی ناوچەکە و زۆربەیان لە ناوەڕاستا بوو، من لە نزیک کەناری دەریاکەوە بە هێمنی وەستابووم. تاقیکردنەوەی دەزگاکە دەبوو بە سێ قەدی درەخت کە ڕەمزی سیانەی پیرۆز بوو ئەنجام بدرێ. پاشان داری چوارەمیشیان بۆ زیاد کرد کە نیشانەی ڕێزلێنانی خانمی تۆڵە بوو. ڕاهیب و گوندنشینەکان و کرێکارەکان نیشانەی خاچیان کێشا و لەبەر خۆیانەوە وتیان، بە ناوی پیرۆزی باوک و کوڕ و ڕوح القدس، پاکیزەی پیرۆزەوە. زۆربە چستێکی کرد و گەیشتە مێخی یەکەم. گوریسەکەی ڕاکێشا و ئاڵاکەی هێنایە خوارێ. ئەمە نیشانەیەک بوو کرێکارانی سەر لووتکەی کێوەکە چاوەڕێی بوون. هەموو ئامادەبووەکان بەرەو دواوە چوون و چاویان لە لووتکەی چیاکە بڕی. سەرۆکی دێر بە دەنگی بەرز وتی، بە ناوی باوک! ئەوەی لەو چرکەساتەدا ڕوویدا هەرگیز باس ناکرێ، چونکە کارەساتێکی بروسکەئاسا بوو، ئامادەبووەکان بە ئەستەم توانیان هەڵبێن و خۆیان ڕزگار بکەن. هەموو دەزگای تەلەفریکەکە کەوتە تەکان و جوڵان، قەدی دارکاژێک کە کرێکارەکان بە سیمی تەلەفریکەکەیانەوە بەستبوو، ئەوەندە بە خێراییەکی شەیتانی بەرەو خوار بۆوە، کەوتە پڕی شکاوێشتن. پارچەی گەورە گەورەی دارەکە بە حەوادا چوو. کە دوای چەند چرکەیەک گەیشتە خوارێ، بێجگە لە دارێکی نیوە سووتاو هیچی تری نەمابۆوە. زۆربا نیگایەکی تێگرتم، هەر لە نیگای سەگێک دەچوو لێی درابێ. ڕاهیب و گوندنشینەکان بە پارێزەوە لە دواوە دانیشتن. وڵاخە بەستراوەکان کەوتنە جووتە هاوێشتن. دۆمەتیۆسی قەڵەو بە هانکەهانک خۆی بە زەویدا کێشا و لە ترساندا هاواری کرد، خودایە! خودایە ڕەحمم پێ بکەی! زۆربا بۆ دڵنیایی کردن دەستی هەڵبڕی وتی، هیچ نییە، یەکەم دار هەروا دەبێ، ئێستا دەزگاکە ڕێک و پێک دەبێ، تەماشای بکەن. ئاڵاکەی بەرز کردەوە، جارێکی دی ئاماژەی دانێ و. بە پەلە خۆی بە دواوە گەڕایەوە. سەرۆکی دێر بە دەنگێکی کەمێک لەرزۆکەوە بانگی هەڵدا. بە ناوی کوڕ ئیبن! دووەم دار بەڕەڵا کرا. دار مێخەکان لەرزین و دارەکە خێرایی هاتنی خۆی وەرگرت. وەک بەرازی دەریا بەرز دەبۆوە و ڕاست بەرەو لای ئێمە دەهات. بەڵام زۆری مەودا نەبڕی کە لە ناوەندی کێوەکەدا بێ سەر و شوێن بوو. زۆربا کەوتە بۆڵە بۆڵ، پڕ بە دەمی سمێڵی گەست و وتی. لەعنەت لە شەیتان، ئەم لێژیە نەعلەت لێکراوە هێشتا باش تەرازوو نەبووە. بە پەلە بەرەو دارمێخەکە چوو، بزاوتێکی ڕکاوییانەی کرد. بۆ نیشانەی دەستپێکردنی سێیەم تاقیکردنەوە، ئاڵاکەی بەرەو خوار ڕاکێشا. ڕاهیبەکان کە لە پشت هێسترەکانەوە خۆیان شاردبۆوە، نیشانەی خاچیان کێشا. پیاو ماقووڵان بۆ هەڵاتن لەسەر پێ بوون. سەرۆکی دێر بە دەم هەڵکردنی داوێنیەوە وتی. بە ناوی ڕوح القدس. سێیەم درەخت قەدەکەی زۆر گەورە بوو، هێشتا بە تەواوی نەکەوتبووە ڕێ کە دەنگێکی زۆر ترسناکی لێوە هات. زۆربا بەدەم چۆڵکردنی شوێنەکەیەوە هاواری کرد، خۆتان بدەن بە زەویدا، بەدبەختینە! ڕاهیبەکان لەسەر زەویەکە بەدەمدا کەوتن و گوندیەکان هەڵاتن. قەدی دارەکە بازرەقەیەکی بەست، کەوتەوە سەر سیمەکە. گورزەیەک پڕیشکی لێ بووە و پێش ئەوەی توانیبێتمان شتێک ببینین، چیا و کەنارەکە ڕووناک بۆوە، کەوتە شوێنێکی دووری نێو دەریاکەوە و ئاو و کەفاوێکی زۆری بەرز کردەوە. دار مێخەکان وا کەوتبوونە لەرزین، مرۆڤیان نیگەران دەکرد. زۆریان لار ببوونەوە. هێسترەکان هەوساریان پچڕ و بە چوارلادا بڵاو بوونەوە. زۆربا کە لە خۆیەوە نەیدەزانی چی دەکا، هاواری کرد. هیچ نییە، مەترسن، هیچ نییە، ئێستا بە تەواوی دەزگاکە چاک و هاوسەنگ بووە، دەی! جارێکی تر ئاڵاکەی بردەوە سەرەوە، پێدەچوو نائومێد بێ و پەلەی ئەوە بکا زوو کۆتایی بە کارەکە بێنێ. سەرۆکی دێر بە دەم ڕاکردنەوە منەمنێکی کرد و وتی. ئێستا بە ناوی خانمی تۆڵەمانەوە. قەدی چوارەمین دار بەڕەڵا کرا. دەنگی قرچە قرچێکی ترسێنەر ئەو ناوەی گرت و پاشان جارێکی تر دەنگی قرچە قرچەکە هاتەوە. هەموو دارمێخەکان وەک کۆشکێک لە مقەبا دروست کرابێ یەک بە دوای یەکتردا هەرەسیان هێنا. کرێکار و گوندیەکان و ڕاهیبەکان ڕایان دەکرد و بەسەر یەکدا دەکەوتن، دەڵاڵانەوە و دەیانوت، خودایە، خودایە ڕەحممان پێ بکەی. تەلاشە دارێکی گەورە بەر ڕانی دۆمەتیۆس کەوت و برینداری کرد. پارچەیەکی تری زۆری نەمابوو چاوی سەرۆکی دێر دەرپەڕێنێ. گوندیەکان ون بوون. تەنیا پاکیزەی پیرۆز نەبێ کە لەسەر بەردەکەی خۆی ڕاست وەستابوو. ڕمەکەی بە دەستەوە بوو، بە نیگایەکی ساردی پڕ لە ویقارەوە تەماشای پیاوەکانی دەکرد. لە پاڵیا تووتیە داماوەکە کە پەڕە سپییەکانی ڕەپ ڕاوەستابوون، دەلەرزی و نیوە گیان ببوو. ڕاهیبەکان پەیکەرەکەی مریەمی پاکیزەیان هەڵگرت و خستیانە بن دەستیان. دۆمەتیۆس کە لە تاو زامەکەی دەیناڵاند، لە زەوییەکەیان هەستان، هێسترەکانیان هێنایەوە سوار بوون و بۆی دەرچوون. کرێکارێک کە شیشە گۆشتەکەی هەڵدەگێڕایەوە لە ترسا لاشە مەڕەکەی جێهێشتبوو، ڕایکردبوو گۆشتەکە لەوە دابوو بسووتێ. زۆربا کە نیگەرانییەکی سەخت دایگرت و هاواری کرد، مەڕەکە! مەڕەکە خەریکە دەسووتێ و دەبێتە خەڵووز! بە پەلە گەیشتە سەری و شیشەکەی هەڵگێڕایەوە. من لە پاڵیا دانیشتم، بێجگە لە من و زۆربا کەس لە کەنار دەریاکەدا نەمابوو. زۆربا ئاوڕی لێدامەوە و نیگایەکی بێدەنگ و پڕ لە دوودڵی کرد. نەیدەزانی ئەم کارەساتە چ کاریگەرییەکی لەسەر من داناوە و کۆتاییەکەشی چۆن دەبێ. چەقۆیەکی گرتە دەستی، دیسان بەسەر مەڕەکەدا نووشتایەوە. پلێکی لە گۆشتەکە کردەوە و نایە دەمی. زوو مەڕەکەی لەسەر ئاگرەکە لابرد. شیشەکەی بە مەڕەکەوە پاڵ دایە درەختێکەوە وتی. چاک برژاوە سەرۆک، چاک برژاوە، پلێکت بدەمێ؟ لە وەڵامدا وتم، شەراب و نانیش بێنە، من برسیمە. بەرزە پێ لە جێگاکەی هەستا، جلیکانەکەی تا نزیک مەڕە برژاوەکە غلۆر کردەوە. باوەشێک نانی سپی و دوو لێوانی هێنا. هەر یەکەمان چەقۆیەکمان هەڵگرت، دوو پارچەی گەورەمان لە گۆشتەکە بڕی. دوو پارچە نانی گەورەشمان کردەوە و بە تاسوقەوە کەوتینە خواردن. بڕوانە سەرۆک، چەند خۆشە. لە ناو دەمدا دەتوێتەوە. ئەم ناوە لەوەڕگای تیا نییە و مەڕەکانیان گیای وشک دەخۆن، بۆیە گۆشتیان هێند بەتامە. من بێجگە لە جارێکی دی لە هەموو تەمەنما گۆشتی وا بەلەزەتم نەخواردووە. لە بیرمە سەردەمانێک لە قژی خۆم وێنەیەکی کڵێسای سۆفیام چنیبوو. وەک نووشتە لەگەڵ خۆمدا هەڵمدەگرت. وابزانم پێشتر ئەمەم بۆ گێڕاویتەتەوە. چیڕۆکێکی کۆنە. بیگێڕەوە زۆربە، جارێکی تریشی بگێڕەوە. وتم چیڕۆکێکی کۆنە سەرۆک، بیرکردنەوەیەکی سەیری یۆنانی، خەونێکی سەیری مرۆڤێکی شێت. باشە زۆربە باسی بکە، من پێم خۆشە. بە کورتی ڕووداوەکە بوو، دەبوو ئەو شەوە بولگارییەکان گەمارۆی ئێمە بدەن. ئێمە لە هەموو لایەکی چیاکەوە دەمانبینین، دەوریان دابووین و ئاگریان کردبۆوە. بۆ ئەوەش کە بمانترسێنن دەستیان کردبووە تەپڵ لێدان و وەک گورگ دەیانلووراند. ژمارەیان نزیک بە 300 کەس دەبوو. ئێمە هەموو 28 کەس بووین. بێجگە لە کاپیتان ڕۆڤاس، ئەگەر مردبێ خوا لێی خۆش بێ. ئەو فەرماندەمان لاوێکی جوان بوو، پێی وتم، ئا زۆر با، مەڕەکە لە شیش بدە، وتم کاپیتان ئەگەر لە چاڵێکی ژێرزەویدا بیبرژێنین لەزەتی زۆرترە. وتی چۆنت پێ خۆشە وای بکە، بەڵام دەست و برد بکە چونکە برسیمانە. چاڵێکمان هەڵکەند و هەر بە پێستەکەیەوە مەڕەکەمان تێخست. خەڵووزمان لەسەر دانا و ئاگرمان کردەوە. نانمان لە توێشەبەرەکانمان دەرهێنا و دەوری ئاگرەکەمان دا. کاپیتان ڕۆڤاز وتی، ڕەنگە ئەمە دوا مەڕی خواردنمان بێ. ئاخۆ کەسمان تیایە بترسێ؟ هەموو دایانە قاقای پێکەنین و کەس وڵامی نەدایەوە. هەموو مەتارەکانمان نایە سەر لێو. بە خۆشی تۆ کاپیتان، دەبێ لەواندا دەست ڕاستی چاک هەبێ تا بتوانێ بمانپێچێ. قومێکمان هەڵدابوو. کردمان بە دوو. مەڕمان لە چاڵەکە دەرێنا. ئای خودا گیان چۆن برژابوو سەرۆک، ئێستاش کە بیرم دێتەوە دەمم پڕ دەبێ لە ئاو. لە ناو دەمدا دەتوایەوە. هەر وەک ڕەحەتە لوقم. هەموو پەلاماری مەڕەکەمان دا. کاپیتان وتی، بە هەموو تەمەنم گۆشتی وا بە تامم نەخواردووە. خوا ئاگادارمان بێ. ئەو کە هەرگیز نەیدەخواردەوە بە قومێک هەموو لێوانەکەی هەڵدا. پاشان فەرمانی دەرکرد، کوڕینە! گۆرانیەک لە گۆرانی چەتە کێویەکان بڵێن. ئەوان بەو سەرەوە وەک گورگ دەلورێنن با ئێمە وەک مرۆڤ گۆرانی بڵێین. یا اللە گۆرانی دیمۆسی پیر بڵێین. شەرابەکەمان بە پەلە هەڵدا و پێکێکی ترمان بەسەردا کرد. ئینجا دەستمان کردە گۆرانی وتن. دەنگمان تا دەهات بەرزتر دەبوو. لە دەربەندەکانەوە دەنگی دەدایەوە، کوڕینە! من چل ساڵی تەواو چەتەی نێو کەژ و کێو بووم، سەرم لەم ڕێگایەدا سپی کرد. ئەوەندەش خۆش و چالاک بووین، لەوەدا بوو هەموو شتێک بشکێنین. کاپیتان وتی، باه باه چ خۆشییەکە! بەو مەرجەی بەردەوام بێ. باشە ئالیکسیس، تۆ تەمەشایەکی پشتی مەڕەکە بکە بزانە بەختمان چیمان پێ دەڵێ. بە چەقۆ پشتی مەڕەکەم کردەوە و ئاگرم هێنا تا باشتری ببینم. بە دەنگی بەرز وتم، نە گۆڕ دەبینم و نە مردوو. کوڕینە ئێمە لەم تەنگەژەیە بە سەلامەت دەردەچین. فەرماندەکەمان کە تازە ژنی هێنابوو وتی، خوا لە دەمت بژنەوێ، با هیچ نەبێ کوڕێک بخەمەوە، دوای ئەوە چی دەبێ با ببێ. زۆربا پارچەیەکی لە لاتەڕافەکەی مەڕەکە بۆ خۆی لێ کردەوە وتی، ئەویان باش برژابوو، خۆ ئەمیان لەو کەمتر نییە. وتم، زۆربا مەیتێکە، پێکەکان لێوان لێو بکە، با تا دوا چۆڕی بنۆشین. دوای ئەوەی پێکەکانمان لێکدا، شەرابمان هەڵدا. بەڕاستی شەرابێکی کریتی بەتام و جوان، وەک خوێنی کەروێشکی کێوی وابوو. وات دەزانی خوێنی زەوییە و دەینۆشی. چونکە مرۆڤ وای هەست دەکرد کە بووە بە دێو. دەمار پڕ دەبوون لە هێز و دڵیش پڕ دەبوو لە چاکە. بەرخ دەبوو بە شێر و هەموو شتە بچووکەکانی ژیانی لەبیر دەکران. چوارچێوە تەنگ و سنووردارەکان ورد و خاش دەبوون، لەگەڵ مرۆڤ و گیاندار و خوادا دەبوون بە یەک و لەگەڵ هەموو دنیاشدا یەکتان دەگرت. وتم، زۆر بە، بۆ ئێمەش تەماشایەکی پشتی مەڕەکە بکە و بزانە بەختمان چی دەڵێ، دەی بڕوانە. زۆربا بە وردی چەقۆی لە پشتی مەڕەکە خستە کار، تامی بڕبڕەکەی دەکرد و لە ڕووناکییەکەی نزیک دەخستەوە و لێی ڕادەما، وتی. هەموو شتەکان باشن سەرۆک، هەزار ساڵی تر دەژین و دڵیشمان وەک ئاسن وایە. دیسان نوشتایەوە و کەوتە لێکدانەوەی وتی، وای دەبینم کە سەفەرێکمان لەبەرە، سەفەرێکی دوور و درێژ. لە کۆتایی ئەم سەفەرەدا ماڵێکی گەورە دەبینم، دەرگای زۆری تیایە، ڕەنگە پایتەختی وڵاتێک بێ سەرۆک، یان دەشبێ ئەو دێرە بێ کە من دەبمە دەرگاوانی و وەک پێم وتی دەستبڕی تیا دەکەم. تێکە با بخۆینەوە زۆربە، ئەم پێشبینیانە وێڵکە. من خۆم پێت دەڵێم ئەو خانووەی دەرگای زۆری هەیە چییە؟ ئەوە زەوییە بە گۆڕەکانیەوە زۆر بە. ئەوە کۆتایی سەفەرەکەیە بە خۆشت نا ڕەسەن. بە خۆشی سەرۆک. دەڵێن بەخت کوێرە و نازانێ بۆ کوێ دەچێ. لە ڕێگا بەر خەڵکی دەکەوێ و بەسەر هەر کەسێکدا بکەوێ پێی دەڵێن بەختیار. خوا بەختی وا ببڕێ. ئێمە نامانەوێ سەرۆک، وانییە؟ نا نامانەوێ زۆر بە. بە خۆشیت. بە جووتە خواردمانەوە و لە مەڕەکەش چی مابۆوە ئەویشمان خوارد. لامان دونیا سووکەڵە دەبوو، دەریا پێدەکەنی و زەویش وەک سەکۆی کەشتی لە تەکان و هاتوچۆدا بوو. دوو نەوڕەس بە سەر وردە بەردەکاندا دەڕۆیشتن و وەک مرۆڤ لەگەڵ یەکتردا دەدوان. من هەستام هاوارم کرد، وەرە زۆربا! وەرە! وەرە فێری سەمام بکە! زۆربا ڕاپەڕی و دەم و چاوی گەشایەوە، سەما سەرۆک! سەما! زۆر چاکە، دەی! با دەست پێ بکەین زۆربا! من ژیانم گۆڕاوە، یاڵڵا! لە پێشا سەمای زیمباکۆکیت فێر دەکەم، سەمایەکی وەحشیانەی تایبەت بە شەڕە. ئێمەی بەرگری میللی پێش ئەوەی بچین بۆ شەڕ ئەم سەمایەمان دەکرد. پێڵاو و گۆرەوییە ڕەنگ باینجانییەکەی داکەند و تەنیا کراسێکی لەبەر خۆیدا هێشتەوە. لەبەر ئەوەی زۆری گەرما بوو، ئەویشی داکەند و وتی، تەماشای پێم بکە سەرۆک! باشی تەمەشا بکە. پێیەکی بردە پێشەوە لەسەر خۆ دای بە زەویدا، پێیەکەی تریشی بردە پێشەوە، هەردووکیان بە توندی تێک ئاڵان و دەنگ لە زەویەوە بەرز بۆوە. شانی گرتم و وتی، دەی کوڕم، بەیەکەوە! هەردووکمان دەستمان بە سەما کرد. زۆربا زۆر بە جدی و هێور میهرەبانیەوە جوڵانەوە و هەڵەکانی منی ڕاست دەکردەوە. منیش غیرەتم پەیدا کردبوو. هەستم دەکرد لە ژێر پێ قوڕسەکانمدا باڵ ڕواوە. زۆربا کە بۆ ڕاگرتنی ڕیتمی سەماکە چەپڵەی لێدەدا هاواری کرد، ئافەرین کوڕم ئافەرین! تۆ بۆ خۆت شتێکی سەیریت، ئیدی کاغەز و مەرەکەبدان بۆ دۆزەخ، ماڵ و سامان بۆ دۆزەخ، کانزا و دێر بۆ دۆزەخ. کە تۆ سەما فێر بوویت و لە زمانی من گەیشتی، ئیدی چ ماوە بە یەکدی بڵێین؟ پێ ڕووتەکانی بەسەر وردە بەردەکاندا کێشا و کەوتە چەپڵە لێدان، هاواری کرد، سەرۆک! من زۆر شتم هەیە پێتی بڵێم، لە هەموو تەمەنما کەسم وەک تۆ خۆش نەویستووە. زۆر شت هەیە پێت بڵێم، بەڵام زمانم یارمەتیم نادا، بۆیە سەمات بۆ دەکەم. بڕۆ ئەولاوە نەک بەرت بکەوم. بۆ پێشەوە! ئاوها! زۆربا چوو بە حەوادا و دەست و پێی بوون بە باڵ. لەو کاتەدا کە ڕاست بەرامبەر بە دەریا و ئاسمان، لە سەر زەویەوە بۆ ئاسمان بازرەقەی دەبەست، هەر لە فریشتەیەکی یاخیبوو دەچوو. چونکە ئەم سەمای زۆربایە ڕێک بریتی بوو لە زۆرانبازییەکی سەرسەختانە. لەوە دەچوو هاوار بکا، تۆ ئەی خوای بەتوانا، دەتوانی چی لەگەڵ مندا بکەی؟ تۆ ناتوانی هیچ لەگەڵ مندا بکەی، بێجگە لەوەی کە بمکوژی. بمکوژە، قیڕوسیە! من داخی دڵی خۆمم ڕشتووە و ئەوەی دەمویست بیڵێم وتوومە، دەرفەتی سەما کردنیشم بۆ ڕەخساوە و ئیدی چ پێویستیەکم بە تۆ نییە. کە تەماشای سەماکەی زۆربام دەکرد، بۆ یەکەمین جار تێگەیشتم کە هەوڵ و خەباتی خەونەکانی مرۆڤ بۆ ئەوەی بەسەر بارە قوڕسەکاندا زاڵ بن چ مانایەکی هەیە. ئافەرینم لە خۆگری و شادی و کیبریای کرد. پێی زۆربا بەو تین و تاو و شارەزاییەوە مێژوویەکی شەیتانانەی ئادەمیزادی بەسەر بەردەکانەوە دەنووسی. کەمێک وەستا و تەماشایەکی دەزگای هەرەسهێناوی تەلەفریکەکەی کرد. خۆر بەرەو ئاوابوون دەچوو. سێبەرەکان درێژ دەبوونەوە، وەک لە پڕا زۆربا شتێکی هاتبێتەوە بیر، چاوی کرایەوە. ڕووی تێکردم و بە بزاوتێکی ئاسایی دەستی نایە سەر دەمی وتی. بەڕاست سەرۆک، تۆ ئەو پڕیشکە ئاگرانەت بینی کە لەو دێوە دەبۆوە؟ بە جووتە دامانە پڕمەی پێکەنین. زۆربا پڕی دامێ. لە ئامێزی گرتم و کەوتە ماچکردنم. بە میهرەبانیەوە هاواری کرد. تۆش پێدەکەنی سەرۆک، تۆش پێدەکەنی، ئافەرین کوڕم. لە کاتێکدا کە پێکەنین هەردووکمانی ماندوو کردبوو، ماوەیەکیش بەسەر بەردەکانەوە زۆرانمان گرت و یاریمان کرد. پاشان هەردووکمان کەوتینە سەر زەوی. لەسەر وردە بەردەکان پاڵکەوتین و لە باوەشی یەکتردا خەومان لێکەوت. بەرەبەیان لە خەو ڕابووم، بە درێژایی کەنار دەریاکە هەنگاوی گورجم بەرەو گوندەکە هەڵدەهێنا. دڵم لێی دەدا، مەگەر بە دەگمەن لە هەموو تەمەنما ئەوەندە هەستم بە خۆشی و شادومانی کردبێ. ئەمە خۆشیەکی ئاسایی نەبوو، حاڵەتێک بوو لە شادومانیەکی پڕ لە شکۆ و ناماقووڵ و بێ پاساو، بەڵکو هەر بە تەواوی پێچەوانەی هەموو پاساوێک بوو. من هەموو شتێکم لە دەست چووبوو، پارە، کرێکار، دەزگای تەلەفریک و کامیۆن. ئێمە بەندەرێکی بچووکمان دروست کردبوو کە لەوێوە خەڵووز ڕەوانە بکەین. وا ئیتر شتێک نەما بینێرین. هەموو شتێک لە دەست چوو. لە ناکاوێک، لەو چرکەساتەدا، بێ ئەوەی خۆم چاوەڕێم کردبێ، هەستم بە ڕزگاربوون کرد. وەک ئەوەی لە دوو توێی زەروورەتێکی قوڕس و تاریکدا ئازادیم دۆزیبێتەوە کە سەرگەرمی یاری بووبێ و منیش لەگەڵیدا کەوتبێتمە یارییەکەوە. کاتێک هەموو شتەکان بە پێچەوانەی ویستی تۆوەن، چی لەو خۆشی و شادییە مەزنترە کە تۆ ڕۆحی خۆت تاقی بکەیتەوە بۆ ئەوەی بزانی دەتوانی خۆگر و جوامێر بی؟ وەک ئەوە وایە کە دوژمنێکی نادیار و زۆر بەهێز کە هەندێک بە خوای ناو دەبەن و هەندێک بە شەیتان بۆسەی لێگرتبێتین تا پەلامارمان بدا و لەناومان بەرێ، بەڵام ئێمە هەر نەکەوین و بە پێوە بوەستین. مرۆڤی ڕاستەقینە چەندە لە ناوەوەدا سەرکەوتوو بێ، هەر بەو ئەندازەیە لە دەرەوە شکستی خواردبێ، هەست بە فیز و خۆشیەکی بێ وێنە دەکا و ناخۆشیەکانی دەرەوە دەگۆڕێ بۆ بەختیاریەکی ئەوەندە مەزن کە ناتوانێ تەعبیری لێ بکەی. چیڕۆکێکم هاتەوە یاد کە شەوێک زۆربا بۆی گێڕابوومەوە. شەوێک بەسەر لوتکەی بەفرینی چیایەکی مەکدۆنیاوە بایەکی ترسناک هەڵی کردبوو، ئەو کوختە چکۆڵەی خۆم تیا حەشاردابوو کەوت بۆ لەرزین و دەیویست سەر و بن بێ، بەڵام من زۆر باشم قایم کردبوو. بە تەنیا لە بەردەم سۆبا داگیرساوەکەدا دانیشتبووم، پێدەکەنیم و گاڵتەم بە باکە دەکرد و. بەسەر یە دەمگرماند، نابێ تۆ بێیتە کوختەکەی منەوە، من دەرگات لێ ناکەمەوە، تۆ ناتوانی ئاگرەکەم بکوژێنیتەوە و کوختەکەم سەر و بن بکەی. لەم قسانەی زۆرباوە فێری ئەوە ببووم کە دەبێ مرۆڤ چۆن هەڵسووڕێ و بە چ زمانێک لەگەڵ زەروورەتی کوێر و ملهوڕدا بدوێ. بە کەنار دەریاکەدا خێرا دەڕۆیشتم. منیش لەگەڵ دوژمنێکی نادیاردا قسەم دەکرد و بەسەریا دەمنەڕاند کە تۆ نایەیتە ناو ڕۆحی منەوە. من دەرگات لێ ناکەمەوە. تۆ ناتوانی ئاگری دەروونی من بکوژێنیتەوە و سەر و بنم بکەی. هێشتا خۆر سەری لە چیاوە دەرنەهێنابوو، ڕەنگە شین و سەوز و پەمەیی و سەدەفییەکان لە ئاسمان و بەسەر دەریاکەوە یارییان دەکرد. لەولاترەوە لە نێو دار زەیتوونەکاندا وردە وردە باڵندە بچووکەکان لە خەو هەڵدەستان. بە گزنگی بەیان سەرخۆش بوون و دەیانچریکان. من بە پاڵ ئاوەکەدا دەڕۆیشتم کە ماڵئاوایی لەو کەنارە تەریکە بکەم، وێنەکەی لە مێشکمدا هەڵبکەنم و لەگەڵ خۆمیدا بەرم. لەم کەنار دەریایەدا بوومە هاوڕێی گەلێک لەزەت و خۆشی و ژیانیش لەگەڵ زۆربادا بە تەواوی دڵی کردبوومەوە. هەندێک لە وتەکانی ئاسوودەییان بە گیانم دەبەخشی. ئەم پیاوە هەر بە غەریزە کۆک و بە ڕوانینی سادەی وەک هەڵۆی بەلاڕێ کورت و دڵنیاکاندا دەڕۆیشت. بێ ئەوەی بکەوێتە هەناسەبڕکێ دەگەیشتە لووتکەی هەوڵ و خەبات و تەنانەت لە لووتکەیشی تێدەپەڕاند. کۆمەڵێک ژن و پیاو بە سەبەتەی پڕ شووشە شەرابەوە تێپەڕین. بۆ باخەکانی ئەو دەورانە دەچوون تا ئاهەنگی یەکی ئایاری لێ ساز بکەن. دەنگی گۆرانی وتنی کچۆڵەیەک وەک فوارەی ئاوی زوڵاڵ بەرز بۆوە. کچۆڵەیەکی تر کە تازە بناغەی مەمکی دانابوو، بە هەناسەبڕکێ بە بەردەمماندا تێپەڕی و چووە سەر بەردێکی بەرز. پیاوێکی ڕیشڕەشی ڕەنگپەڕی و تووڕە دوای کچەکە کەوتبوو، بە دەنگێکی ناقۆڵاوە هاواری لێ دەکرد. وەرە خوارێ! وەرە خوارێ! بەڵام کچۆڵەکە بە ڕوومەتی گەشاوەیەوە باسکی بۆ دواوە برد، وەک خاچ لە پشتی سەریەوە هەڵی پێکان. لەسەرخۆ کەوتە لەراندنەوەی لەشە تەڕوبڕەکەی و دەستی بە گۆرانیوتن کرد. بە پێکەنین و گۆرانییەوە پێم بڵێ، بە عیشوە و نازەوە پێم بڵێ، پێم بڵێ خۆشم ناوێی، بیڵێ من هیچ پێم ناخۆش نییە. پیاوە ڕیشنەکە بە سەریا نەڕاندی. وەرە خوارێ! وەرە خوارێ! لە دەنگە گڕەکەیدا هەندێک پاڕانەوە و هەندێک هەڕەشە هەبوو. لە پڕا قەڵەمبازێکی دا و قاچی کچۆڵەکەی گرت و توند ڕایکێشا. کچۆڵەکە دەدوت چاوەڕوانی ئەو کارە ناجۆر و دڕندانەیە بووبێ بۆ ئەوەی هەست و سۆزەکەی دامرکێنێ، دەستی بە گریان کرد. من خێراتر هەنگاوم نا، ئەو دیمەنە کتوپڕانە خۆشیەکەی دڵمیان گوشی. پیرە فریشتەی دەریام هاتەوە بیر کە خڕ و خەپان و عەتراوی و لە ماچ و مووز تێر بوو، لە ژێر خاکدا نووستبوو. بێگومان ئێستا ئاوساوە و ڕەنگی سەوز داگەڕاوە. پێستی قەڵەشیوە و تەڕایی لە جەستەیەوە دایداوە و کرمی دەرداوە. سەری سوڕماوی خۆم لەقاند، هەندێک جار زەوی نەرم و ناسک دەبێ. ئێمە سەرۆکی گەورەمان، واتە کرم، دەبینین کە شەو و ڕۆژ لە کارگە ژێر زەمینەکەیدا کار دەکا. ئێمە زوو ڕوو وەردەگێڕین، چونکە مرۆڤ لە توانایدایە تەماشای هەموو شتێک بکا، تەنیا ئەو کرمە سپی و وردانە نەبێ. لە دەروازەی گوندەکەدا تووشی پۆستەچییەکە بووم. دەیویست فوو بە بووقەکەدا بکا. زەرفێکی شینی کاغەزی بۆ درێژ کردم و وتی، سەرۆک، ئەمە نامەی تۆیە. من خەتە ناسکەکەی سەر زەرفەکەم ناسی. لە خۆشیاندا تەزوویەکم تێگەڕا. خێرا بەناو گوندەکەدا تێپەڕیم. چوومە ناو باخی زەیتوونەکانەوە و بێ ئەوەی بتوانم دان بە خۆمدا بگرم نامەکەم کردەوە. نامەیەکی کورت و پوخت. یەک ژەمی هەموویم خوێندەوە. ئێمە گەیشتوینەتە سنووری گورجستان، لە دەست کوردەکان ڕزگار بووین و هەموو شتێک ڕوو لە چاکەیە. ئێستا دەزانم بەختیاری یانی چی. چونکە تەنیا بە ئەزموون ئەو پەندە کۆنەم بۆ سەلما کە دەڵێ کامەرانی لەوەدایە کە ئەرکی خۆت بەجێ بێنی. چەندە ئەرکەکە گران بێ کامەرانییەکە مەزنترە. تا چەند ڕۆژێکی دی ئەم مەخلووقە دەرکراو و گیان لەسەر لێوە دەگاتە باگۆم. منیش هەر ئێستا برووسکەیەکم بەم مانایە پێ گەیشتووە. کەشتییە بەراییەکان دەرکەوتوون. ئەم هەزاران یۆنانییە هوشیار و زەحمەتکێشانە لەگەڵ ژنی کەمەرپان و منداڵانێک کە چاویان پڕیشکی لێ دەبێتەوە، بە پەلە دەگوێزرێنەوە بۆ مەکدۆنیا و دەماری کۆنی یۆنانی خوێنی تازەی تێدەپەڕێ. کەمێک ماندوو بووم. دان بەوەدا دەنێم، بەڵام گرینگ نییە. ئێمە ئەی مامۆستا شەڕمان کردووە و سەرکەوتووین و منیش بەختەوەرم. نامەکەم شاردەوە و زیاتر پێم هەڵگرت. منیش کامەران بووم. چڵێک پونگەی بۆنخۆشی ئەو دەشتەم لە نێو پەنجەمدا پرواند و لاڕێییەکی نێو چیام لەبەر گرت. نزیک بە نیوەڕۆ بوو، سێبەری تاریکی خۆم لەبەر پێمدا چڕ دەبۆوە. واشەیەک زۆر لە بەرزاییدا دەفڕی و ئەوەندە زوو باڵی پێکدادا وات دەزانی ناجولێ. کەوێک گوێی لە دەنگی پێم بوو، لە نێو دەوەنەکانەوە دەرپەڕی و دەنگی زڕەی باڵی ئەو ناوەی پڕ کرد. من خۆشحاڵ بووم، ئەگەر بمتوانیایە بۆ ئاسوودەیی دەروونی خۆم گۆرانیم دەوت، بەڵام تەنیا هاوارێکی ناقۆڵام لێ بەرز بۆوە. خۆم کردە گاڵتەجاڕ و بە خۆم وت، چیتە ئاپۆ، یەعنی تۆ ئەمەندە نیشتیمان پەروەر بوویت و بە خۆت نەدەزانی؟ یان هاوڕێکەتت زۆر خۆش دەویست، تەریق نابیتەوە؟ دان بە خۆتدا بگرە و هێور بە. من لە خۆشیدا سەرم لە پێ جیا دەکردەوە و بەدەم بڕینی کوێرە ڕێگاکەوە هەر نووزە نووزم بوو. دەنگی زەنگوڵە زرینگایەوە و بزنی ڕەش و قاوەیی و خۆڵەمێشی کە لەبەر هەتاوەکەدا و بەسەر تاوێرە بەردەکانەوە بوون دەرکەوتن. سابرێن بە ملی ڕەپەوە لە پێش ڕانەکەوە دەڕۆیشت و بۆگەنی ئەو ناوەی پڕ کردبوو. شوانێک بازی دایە سەر تاشە بەردێک و بە دەستی کەوتە فیکە لێدان و هاواری لێ کردم. ئێی هاوڕێ بۆ کوێ دەچی؟ بۆ کوێ دەگەڕێی؟ هەر بەدەم هەوراز بڕینەوە وتم، کارم هەیە. شوانەکە کە لە بەردێکەوە دەچووە سەر یەکێکی دی هاواری کردەوە. کەمێک ڕاوەستە! وەرە شیرێک بخۆرەوە با فێنکە بێتەوە. جارێکی تر بە دەنگی بەرز پێم وتەوە، کارم هەیە! نەمدەویست ئەو خۆشیەی کە تێیدا بووم بە قسەکردن لە دەستی بدەم. شوانە بە دڵ شکاوییەوە وتی. سەیرە، یەعنی شیرەکەمان بە هیچ دەزانی؟ چاکتر با وا بێت. خۆش هاتی. دیسان پەنجەی لە نێو دەمی نا و بۆ پەزەکانی کەوتەوە فیکە لێدان. دوای کەمێک هەموویان، پەز و سەگ و شوان، لەو دیو بەردەکانەوە ون بوون. زۆری نەبرد گەیشتمە لووتکەی چیاکە. وەک ئەوەی گەیشتنی لووتکەکە مەبەستی سەرەکیم بووبێ، ئاسوودە بووم. لە سەر تاشە بەردێک و لە ژێر سێبەرێکدا ڕاکشام. لە دوورەوە کەوتمە تەماشاکردنی دەشت و دەریا. هەناسەی قووڵم دەدا و هەوا بۆنی گوڵە مریەمە و جاترە و هەزە چێویلەی لێ دەهات. هەستام گورزەیەک گوڵە مریەمم کردەوە، سەرینێکم بۆ خۆم لێ دروست کرد و پاڵکەوتم. ماندوو بووم و چاوم لێک نا. دوای چەند چرکەساتێک مەلی خەیاڵم بەرەو دوندە دوور و بەفرینەکان باڵی کرد. ویستم کاروانی ئەو ڕەوە پیاو و ژن و چێڵانە بێنمە بەرچاوم کە بەرەو باکوور دەڕۆن و هاوڕێکەم وەک بەرانێکی پێشەنگ لە پێش هەمووانەوە دەڕوا. بەڵام تاریکی زوو بەری زەینی گرتم و ئارەزووی خەوێکی بەهێز لێیدام. ویستم بەرگری بکەم و نەهێڵم خەو بمباتەوە. چاوم کردەوە قەڵەڕەشێک بەرامبەرم تەواو بەسەر لووتکەکەوە بەسەر بەردێکەوە نیشتبۆوە. بە تیشکی خۆرەکە پەڕە ڕەشەکانی کە بەلای شیندا دەیانڕوانی بریقەیان دەهات. دنووکە گەورە و زەردەکەیشم بە باشی دەبینی. پێم ناخۆش بوو، چونکە بینینی قەلەڕەشم بە بەدبینی دایە قەڵەم. بەردێکم هەڵگرت و تێم گرت. لەسەرخۆ هێمن باڵندەکە هەڵفڕی. لەبەر ئەوەی کە توانای بەرگەگرتنی زیاترم نەبوو، دیسان چاوم لێک نایەوە و برووسکە ئاسا خەو فڕاندمی. لەوە نەدەچوو چەند چرکەیەک زیاتر بەسەر نووستنەکەمدا تێپەڕیبێ، لەناکاو هاوارم لێ هەستا و ڕاپەڕیم. ئەو کاتە بوو کە قەڵەڕەشەکەم بەسەردا تێپەڕی. بە ترس و لەرزەوە پاڵم بە تاشەبەردەکەوە دا. خەوەکە هێندە ناخۆش بوو، وەک شمشێرێک بۆ سەرم داهاتبێتەوە وابوو. لە خەوەکەدا خۆم بە تەنیا لە ئەسینا دەبینی. بە شەقامی هێرمسدا سەردەکەوتم. قرچەی گەرما بوو. کەس بەسەر شەقامەکەوە نەبوو. دوکانەکان داخرابوون. دنیاکە زۆر بێدەنگ بوو. ئەو کاتەی بە بەردەم کڵێسای کاپنی کارادا تێدەپەڕیم، هاوڕێکەمم بینی. بە ڕەنگی پەڕیو و هانکەهانکەوە لە گۆڕەپانی دەستوورەوە دەهات. بە دوای پیاوێکی باڵابەرزی زۆر لاوازەوە بوو کە هەنگاوی لە هەنگاوی دێو دەچوو. هاوڕێکەم بە ڕەنگی ڕەسمی دیبلۆماسیانەی لەبەردا بوو. هەر کە لە دوورەوە چاوی کردم، بە دەم هەناسە بڕکێوە هاواری لێ کردم، ها مامۆستا، تۆ لە کوێیت و چی دەکەی؟ چەند سەدەیەکە تۆم نەدیوە. وەرە، وەرە ئەمشەو پێکەوە قسە بکەین. منیش بە دەنگی بەرز، وەک ئەوەی هاوڕێکەم لە جێگایەکی زۆر دوور بێ، چەند تینی دەنگ هەڵبڕینم تیا بوو بۆ ئەوەی گوێی لێ بێ، وتم لە کوێی؟ گۆڕەپانی کۆنکۆرد، ئەمشەو سەعات شەش لە کافتریای کاینی بەهەشت. لە وڵامدا وتم باشە دێم. ئەو بە ئاوازێکەوە کە بۆنی لۆمەی لێ دەها وتی وا دەڵێی، بەڵام نایەی. بە دەنگێکی بەرز وتم بێگومان بە دێم، دەستت بێنە. پەلەمە، پەلەی چیتە، دەستت بێنە دەی. دەستی درێژ کرد، لەپڕا دەستی لە شانی بۆوە، کەوتە هەوا و هات دەستی گرتم. من لەم پێگەیشتنە ساردە زۆر ترسام، هاوارم کرد و لە خەو ڕاپەڕیم. ئەمە ئەو کاتە بوو کە قەڵەڕەشەکە بەسەر سەرمەوە هاتوچۆی بوو، دەدوشت ژەهر بە لێوما دێتە خوارێ. ڕووم لە خۆرهەڵات کرد و چاوم لە ئاسۆ بڕی. وەک بمەوێ دووری نێوانەکە کون بکەم و بیبینم. لەوە دڵنیا بووم کە هاوڕێکەم لە مەترسیدایە. سێ جار بە دەنگی بەرز ناویم هێنا. ستاڤریداکی! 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 وەک بمەوێ. غیرەتی بدەمێ، بەڵام دەنگەکەم لە چەند هەنگاوێکی بەردەمی خۆمدا ون بوو، لە هەوادا توایەوە. ڕێی گەڕانەوەم لە پێش گرت، لە چیاکەوە بەرەو خوار بوومەوە. دەمویست بە شەکەتیەکەم لە دەرد و ئازارەکانم کەم بکەمەوە. نائومێدانە لە هەوڵی ئەوەدا بووم کە ئەو پەیامە نهێنیانەی هەندێک جار دەتوانن بڕۆنە ناو لەشەوە، بگەن بە ڕوح و لە خۆیدا خۆی بکاتەوە. لە ناخی بوونمدا یەقینێکی سەرەتایی، لە عەقڵ قووڵتر و بە تەواوی ئاژەڵیانە، منی لێوانلێو کردبوو لە ترس. هەر تەواو وەک یەقینی هەندێک ئاژەڵ، وەک مەڕ و مشک کە لە پێش ڕوودانی بوومەلەرزەدا هەستی پێ دەکەن. ئەو ڕۆحی مرۆڤی سەرەتاییە کە هێشتا بە تەواوی لە سروشت جیانەبۆتەوە. لە مندا زیندوو بوو. ڕێک وەک ئەو کاتەی کە هێشتا دەستی عەقڵ نەیشێواندبوو، ڕاستەوخۆ دەرکی بە حەقیقەت دەکرد. لەبەر خۆمەوە وتم، هاوڕێکەم لە مەترسیدایە. لە مەترسیدایە. لە مەترسیدایە، بێگومان، بێگومان دەمرێ. ڕەنگە هێشتا خۆی ئەمە نەزانێ، بەڵام من دڵنیام. بە ڕاکردن لە چیاکەوە بەرەو خوار بوومەوە، قاچم لە بەردێ هەڵکەوت. کەوتم لەگەڵ خۆمدا زیخم بە کێش کرد. هەستامەوە، دەست و قاچم ڕووشابوون و خوێنیان لێ دەهات. کراسەکەشم دڕابوو. وەلێ هەستم بە ئاسوودەییەکی تایبەتی دەکرد، بە خۆم دەوت، هاوڕێکەم دەمرێ! دەمرێ! قوڕگم تەواو گیرابوو. مرۆڤی داماو بە خەیاڵی خۆی قەڵایەکی بەرز و سەختی بە دەوری وجوود و بوونە چکۆڵە و ناچیزەکەی خۆیدا دروست کردووە کە کەس ناتوانێ بچێتە ناوی و بیگرێ. هەوڵ دەدا لەوێدا پەنا بگرێ و ڕێکوپێکی و ئاسایشی بۆ دابین بکا و بتوانێ تێیدا بەختیار بێ. لەو قەڵایەدا هەموو شتێک ڕێ و شوێنی خۆی هەیە. واتە پێویستە یاسا سادە و سەپێنراوەکانی پەیڕەو بکرێ. لە نێو ئەو قەڵایەدا کە بەرامبەر بە تاڵان و بڕۆی بێ ئامانی نهێنییەکان سەخت دروست کراوە، یەقینە بچووک و بەهێزەکان، هەزارپێکان، بە هەموو لایەکدا دێن و دەچن و کەسێک نییە لە ناویان بەرێ. تاقە دوژمنێکی سامناک و مەلعوون هەیە، ئەویش یەقینی گەورەیە. هەر ئەو یەقینە گەورەیەیە کە ئێستا دیوارەکانی بڕیوە و پەلاماری ڕۆحی منی داوە. کە گەیشتمە کۆختەکەی سەر دەریا، بۆ هەناسەی نوێ هەودایەکم دا. بیرم کردەوە. هەموو ئەو پەیامانە لە ئەنجامی هەڵچوونی دەروونی خۆمانەوە سەرچاوە دەگرن. لە خەونماندا بەرگێکی جوان و سەرنجڕاکێش لەبەر دەکەن. هەرچۆنێک بێ ئەوە خۆمانین کە دروستیان دەکەین. کەمێک حەسامەوە، عەقڵ دڵمی هێنایەوە سەر خۆی. باڵی ئەو شەمشەمە کوێرە سەیرەی بڕی و بڕی تا کردی بە مشکێکی ئاسایی. لە کوختەکەدا پێکەنینم بە سادەیی خۆم دەهات، شەرمم دەکرد کە ئاوا زوو بیرم کەوتە دوای ترسەوە. دووبارە کەوتمەوە ناو ژیانی ڕۆژانەوە، برسی و تینوو بووم، هەستم دەکرد لە پێ کەوتووم. ئەو شوێنانەی لەشم کە بەرد ڕووشاندبوونی دەسووتانەوە، کەچی هەستم بە ئاسوودەییەکی مەزن دەکرد. دوژمنە ترسناکەکە دیواری دەرەوەی قەڵای بڕیبوو، لە دووەمین خەتی بەرگری سەختی مندا گیری خواردبوو. ئیدی هەموو شت کۆتایی هاتبوو. زۆربا سیم و ئامێر و کامیۆن و وردە ئاسن و داری ساختمانی کۆکردبۆوە. لە شوێنێکی کەنار دەریاکەدا لەسەر یەکی دانابوون. چاوەڕوانی کەشتی دەکرد بێت و باریان بکا. وتم زۆربا، ئەو شتانە بۆ خۆت، دیاری منن بۆ تۆ، سەرکەوتوو بیت. زۆربا گەرووی گیرا. وەک ئەوەی ڕێگە لە گریانەکەی بگرێ وابوو. لەسەرخۆ وتی. بۆ لە یەکتر جیا دەبینەوە سەرۆک؟ بۆ کوێ دەچی؟ دەڕۆم بۆ دەرەوەی وڵات زۆربە. ئەو بزنەی لە ناوەوەی مندایە هێشتا زۆری کاغەز ماوە کە بیخوا. کەواتە هێشتا چاک نەبووی سەرۆک. بۆ نا، زۆریش لە سایەی تۆوە، بەڵام من دەمەوێ بە هەمان ڕێگادا بڕۆم کە تۆ پێیدا ڕۆیشتووی. یەعنی تۆ چیت بە گێلاس خواردن کرد، منیش وا لەگەڵ کتێبدا دەکەم. هێند کاغەز دەخۆم لە دڵم بدا و بڕشێمەوە و ڕزگارم بێ. ئەی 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 من ئەی من بێ تۆ چی بکەم سەرۆک؟ خەم مەخۆ زۆربە، ئێمە پێک دەگەینەوە، دەزانی مرۆڤ خاوەنی چ توانایەکی مەزنە؟ ڕۆژێکی تر نەخشەی پرۆژەیەکی گەورە بۆ خۆمان دەکێشین و بەرگی کاری بۆ دەپۆشین، دێرێکی تایبەتی بە خۆمان دەکەین، بێ خوا و بێ شەیتان، لەگەڵ خەڵکانێکی ئازاددا، تۆش زۆربە، دەبیتە دەرگاوانی و وەک پوترۆسی پیرۆز کلیلی کردنەوە و داخستنیت پێ دەبێ. زۆربا لەسەر زەویەکە دانیشتبوو، پاڵی بە کوختەکەوە دابوو، ناوە ناوە پەرداخەکەی پڕ دەکرد و دەینۆشی و هیچی نەدەوت. شەو داهات و شێومان کرد. بەدەم شەراب خواردنەوەوە دوا قسەمان کرد، سبەینێ بەیانی زوو لە یەکتر جیا دەبووینەوە. زۆربا سمێڵی با دەدا و شەرابی دەخواردەوە و بەردەوام دەیوت، بەڵێ، بەڵێ، بەڵێ. ئاسمان پڕ لە ئەستێرە و شەو بە سەرمانەوە وەک ڕووبارێکی شین لە ڕۆیشتنا بوو. لە ناوەماندا دڵمان حەزی بە سکاڵا و خەم هەڵڕشتن دەکرد، بەڵام هێشتا خۆی گرتبوو. بیرم دەکردەوە بۆ هەمیشە ماڵئاوایی لە زۆربا بکە و بە وردی لە دەم و چاوی ڕابمێنە، چونکە ئیتر هەرگیز چاوت بە چاوی ناکەوێتەوە. لەوەدا بوو خۆم بخەمە سەر سنگە پیرەکەی و دەست بە گریان بکەم. بەڵام شەرمم پێ هات. ویستم پێ بکەنم بۆ ئەوەی هەڵچوونە دەروونیەکەم بشارمەوە، بەڵام نەمتوانی. گریان گەرووی گرتبووم. تەماشای زۆربام دەکرد، گەردنی وەک گەردنی باڵندەی ڕاوی درێژ کردبوو. بە بێدەنگی شەرابی دەخواردەوە. سەیرم دەکرد و فرمێسکم لە چاو زابوو. بەڕاست ئەم نهێنییە جگەر سۆزە، ئەم ژیانە چییە؟ مرۆڤەکان پێک دەگەن و وەک گەڵای درەختی دەم با لە یەکتری جیا دەبنەوە. چاو بێهودە هەوڵی ئەوەیەتی کە سیما و دەم و چاو و لەش و ڕەفتاری کەسێک کە مرۆڤی خۆش دەوێت لای خۆی بهێڵێتەوە. بەڵام دوای تێپەڕبوونی چەند ساڵێک تەنانەت ئەوەی بیر ناکەوێتەوە کە چاوی ئەوەی دیویەتی و شین بووە یان ڕەش. لە دڵەوە هاوارم لە خۆم کرد کە دەبوو گیانی مرۆڤ لە برۆنز یان لە ئاسن بێ نەک لە با. زۆربا بەردەوام دەیخواردەوە و سەرە گەورەکەی ڕەپ و ڕاست ڕاگرتبوو. دەدوت گوێی لە تەپەی چەند پێیەک گرتووە کە لەو تاریکە شەوەدا نزیک دەکەوتنەوە یان لە قووڵترین نوختەی بوونیدا پاشەکشەیان دەکرد. بیر لە چی دەکەیتەوە زۆربا؟ دەتەوێ بیر لە چی بکەمەوە سەرۆک؟ لە هیچ. وتم لە هیچ. من بیر لە هیچ ناکەمەوە. دوای کەمێک دیسان پەرداخەکەی پڕ کردەوە وتی. بەخۆشیت سەرۆک. پێکمان لێکدا، هەردووکمان هەستی ئەوەمان هەبوو کە ئەمە خەمێکی تاڵ و سەخت بێ و زۆر بخایەنێ، یان دەبوو بگرین، یان سەرخۆش بین، یان بێ پەروا سەما بکەین. من پێشنیارم کرد، زۆربە، سەنتوورەکەت بژەنە. زوو پێم وتویت سەرۆک، سەنتوور لێدان دڵی خۆشی گەرەکە. من مانگێکی تر، دوو مانگی تر، دوو ساڵی تر، نازانم چەندی تر دەتوانم سەنتوور لێ بدەم. ئەوساش ئەو گۆرانییە دەچڕم کە چۆن دوو مرۆڤ بۆ هەتا هەتایە لە یەکدی جیا بوونەوە. بڕسکام و بە سەریمدا خوڕی، بۆ هەتا هەتایە؟ من بە ناچاری قسەکەی زۆربام لە دڵی خۆمدا دەوتەوە، بەڵام چاوەڕێی ئەوەم نەدەکرد لە دەمی ئەوەوە بیبیسم. ترسام. زۆربا کە بە زەحمەت تفی ناو دەمی بۆ قووت دەچوو، دووبارەی کردەوە، بۆ هەتا هەتایە. ئەرێ، بۆ هەتا هەتایە. ئەوەی کە وتت گوایە جارێکی دی یەکتری دەبینینەوە، دێر دروست دەکەین، بێجگە لە دڵدانەوەی نەخۆشێک کە لە سەرە مەرگا بێ هیچی تر نییە. من ئەوانەم قبوڵ نییە و نامەوێن. ئەوە چ مانایەکی هەیە؟ بۆ من ژنم دڵخۆشیم دەنەوە؟ بەڵێ، بۆ هەتا هەتایە. من کە لەم سۆزە خەستەی زۆربا نیگەران بووم وتم، ڕەنگە هەر لێرە لەگەڵتا بمێنمەوە، دەشێ لەگەڵتا بێم، من پیاوێکی ئازادم. زۆربا سەری لەقاند وتی، نا، تۆ ئازاد نی. ئەو گوریسەی تۆ پێوە بەستراویتەتەوە، کەمێک لە گوریسی کەسانی دی درێژترە، هەر ئەوەندە و بەس. تۆ سەرۆک، بە گوریسێکی درێژەوە بەستراویتەوە. دێیت و دەچی وا دەزانی ئازادی، بەڵام ناتوانی گوریسەکە ببڕی. مرۆڤیش کە گوریسەکە نەبڕێ. جەسوورانە وتم، ڕۆژێک ئەوە هەر دەکەم. بۆیە ئەم قسەیەم وت، چونکە قسەکانی زۆربا برینێکی ساڕێژ نەبووی دڵمی کولاندبۆوە و هێنابوویەوە سوێ. زەحمەتە سەرۆک، زۆر زەحمەتە. بۆ بەدیهێنانی کارێکی وا دەبێ کەمێ شێتیەتی تیا بێ. بەڵێ شێتیەتی، تێدەگەی؟ دەبێ سەرچڵی بکەی. بەڵام تۆ عەقڵێکی توند و تۆڵت هەیە کە دەتبەزێنێ. عەقڵی مرۆڤ لە دوکاندارێک دەچێ حسابەکانی باش ڕابگرێ. ئەمەندەم داوە و ئەوەندەم دەست کەوتووە. ئەمیانم قازانجە و ئەویان زەرەر. دوکاندارێکی بچووکی حساب ڕاگرە. هەرچیەکی هەیە هەمووی ناخاتە ڕوو، هەمیشە شتێک دەهێڵێتەوە. گوریسەکە ناپچڕێنێ نا. ئەو ناقۆڵایە گوریسەکەی توند گرتووە، چونکە ئەگەر لە دەست دەربچێ تیا دەچێ. بەڵام ئەگەر تۆ گوریسەکە نەبڕی، پێم ناڵێی چ تامێک لە ژیان دەبەی؟ تامی گوڵەکانی دەدا و گوڵەکانی بێتام. ئەوە وەک تامی ئارەق نییە کە دنیات بە هەڵگێڕاوەیی نیشان دەدا. زۆربا بێدەنگ بوو، شەرابی بۆ خۆی توێ کرد، کەچی. ڕایەکەی گۆڕی وتی، داوای پۆزشت لێ دەکەم سەرۆک، من لادێییەکی نەخوێندەوارم، وشەم بە ددانەوە دەنووسێ، وەک چۆن قوڕ بە پێوە دەلکێ. من نازانم ڕستەی جوان بڵێم و بە شان و باڵتا بێمە خوارێ، نا، ناتوانم، بەڵام تۆ لە قسەکانم تێدەگەی. پێکەکەی هەڵدا و تەماشای کردم، لە پڕا وەک ڕچێک بەرچی گرتبێ، هاواری کرد. تۆ تێدەگەی؟ ئەرێ، تۆ باش تێدەگەی. هەر ئەم تێگەیشتنەشە کە نابووتت دەکا. ئەگەر تۆ تێنەگەیشتوو بوویتایە بەختەوەر دەبووی. بۆ تۆ لە چیت کەمە؟ گەنجیت، هوشیاریت، پارەداری، تەندروستیت و مرۆڤی چاکیت، ئیدی چی؟ کەم و کەسرت نییە، تەنیا یەک شت نییە، ئەویش شێتیەتییە. مرۆڤیش کە ئەمەی نەبوو سەرۆک! سەرەزلەکەی لەقاند و بێدەنگ بۆوە. زۆرم نەمابوو دەست بە گریان بکەم. ئەوەی زۆربا دەیوت ڕاست بوو. کە مناڵ بووم، یەک پارچە هەڵچوونی شێتانە و ئارەزووی نائاساییم هەبوو. هەموو دنیا نەیدەتوانی لە خۆیم بگرێ. وردە وردە و لەگەڵ ڕەوتی زەماندا عاقڵتر بووم. سنوورم بۆ کارەکانم دانا. ئەرێم لە نەرێ جیا کردەوە. هەروەها مەسەلە ئینسانییەکانم لە مەسەلە خواییەکان جیا کردەوە. توند سەری دەزووی کۆلارەکەمم بە دەستەوە گرت تا با نەیبات. ئەستێرەیەکی گەورە کشا و خەتێکی لە ئاسماندا دروست کرد. زۆربا ڕاست لەکی و چاوی زەق کردەوە، وەک ئەوەی یەکەم جاری بێ ئەستێرەی کشاو ببینێ. پێی وتم. ئەستێرەکەت بینی؟ بەڵێ. هەردووکمان بێدەنگ بووین. لەپڕا زۆربا ملە درێژەکەی ڕێک بڵند کرد و هەوای لە سنگی ئاخنی. هاوارێکی هۆڤیانە و نائومێدانەی دەست پێ کرد. هاوارەکە وردە وردە گۆڕا بۆ ڕاز و نیازی ئینسانی. لە قوڵایی دەروونی زۆرباوە گۆرانییەکی کۆنی تورکی یەک ڕیتم، گۆرانییەکی پڕ لە ئازار و تەنیایی سەری هەڵدا. دڵی زەوی شەقی برد و ژەهرە خۆرهەڵاتییە زۆر شرینەکە بڵاو بۆوە. هەستم کرد گشت ئەو ڕاهێڵانەی کە هێشتا منیان بە مەزنی و ئومێدەوە دەبەستەوە، قرچۆک بوون و پسان. ئیکچیکلیک بیر تەپا ئاندا ئۆخیۆر، ئۆخمەدە کیکلیک بنیم دەردەم یتیۆر، ئامان ئامان. ئەمە ئەو گۆرانیە تورکیە بوو کە هەموومانی تەزاند. تا چاو بڕ دەکا بیابانێکی بە لم داپۆشراوە. دنیا لە درەوشانەوەدایە، ڕەنگی پەمەیی و شین و زەردی لە خۆ گرتووە. دەمارەکانی لاجانگ لێ دەدەن، ڕۆح شێتگیرانە هاوار دەکا. زۆر بەوە کامەرانە کە هاوارێکی تر نییە وڵامی بداتەوە. چاوم پڕ بوو لە فرمێسک. دوو کەو بە سەر تەپۆڵکەیەکەوە دەخوێنن. مەخوێنن کەوەکان. من تەنیا خەمەکانی خۆمم بەسە. ئامان ئامان. زۆربا بێدەنگ بوو. بە بزاوتێکی خێرا بە سەری پەنجەی ئارەقەی ناو چاوی سڕی. دانەوی و لە زەوییەکە ڕاما. دوای ماوەیەک لێم پرسی. ئەم ئاوازە تورکییە هی کام ئاهەنگە زۆربا؟ ئاهەنگی حوشترەوانە. حوشترەوان کە بە بیاباندا دەگەڕێ ئەو گۆرانییە دەڵێ. ساڵانێک بوو لە بیرم کردبوو و ئەمشەو. سەری بڵند کرد و لێی ڕوانیم. دەنگی وشک و خەم گەرووی گرتبوو. وتی سەرۆک! کاتی نووستنت هاتووە، دەبێ بەیانی زوو هەستی و بڕۆی بۆ کاندی و سواری کەشتی بی. شەو باش. وتم خەوم نایێ. لەگەڵتام. ئەمە دوا شەوە پێکەوە بین. بە دەنگی بەرز وتی. هەر بۆیە دەبێ زوو کۆتایی بێ. پەرداخەکەی هەڵگێڕایەوە. ئەمە نیشانەی نەخواردنەوەی بوو. پیاوانی ڕاستەقینە وان. یەکسەر واز لە جگەرەکێشان، شەراب خواردنەوە و قومارکردن دێنن. هەر تەواو وەک قارەمانە یۆنانییەکان. وەک پالیکار. دەبێ تۆ ئەوە بزانی باوکم پالیکارێکی لە ئازایەتیە بێ وێنە بوو. تەماشام مەکە. من لە ترسنۆکێک زیاتر نیم. بە تۆزی پێی ئەودا ناگەم. باوکم کۆنە یۆنانییەکی ڕەسەن بوو. کە دەستی دەگوشیت، لەوەدا بوو ئێسکەکانی ورد بکا. من جارجارە قسە دەکەم، وەلێ باوکم هەر دەیگرماند، دەیحیلاند و گۆرانی دەوت. مەگەر بە دەگمەن وشەیەکی ئینسانی بە دەمدا بهاتایە. باشە، ئەو مرۆڤە حەزی بە هەموو ئارەزووەکانی دنیا بوو. کەچی وای واز لێ دەهێنان دەتوت بە شمشێر دەیانبڕێ. بۆ نموونە ئەوەندەی جگەرە دەکێشا دەتوت دووکەڵکێشی زۆپایە. بەیانییەکی زوو چوو بۆ زەوی کێڵان. کە گەیشت پاڵی بە پەرژینەکەوەدا. بە پەلە دەستی بۆ پشتێنەکەی برد تا کیسە تووتنەکەی دەربێنێ و پێش دەست بەکارکردن جگەرەیەک بپێچێتەوە. کیسە تووتنەکەی دەرێنا، بەڵام خاڵی بوو. لە بیری چووبوو لە ماڵەوە تووتنی تێ بکا. لە داخا کەفی کەوتە لا لێو و هاتە گۆڕاندن، لە ناکاوێکدا هەستا و بەرەو گوندەکە ڕایکرد. چاوت لێیە چەند ئارەزووەکەی بەسەردا زاڵ بووە، بەڵام هەر لە کاتی ڕاکردندا و لە ڕێگا تەریق بۆوە. پێم وتی مرۆڤ چ بوونەوەرێکی پڕ لە نهێنییە. کیسە تووتنەکەی دەرێنا و بە ددانی تیکە تیکەی کرد، پاشان خستیە ژێر پێیەوە و تفی لێ کرد و وەک گا نەڕاندی، پیس، پیس، سۆزانی! ئیدی لەو ساوە بەدواوە تا کۆتایی تەمەنی لێوی بەر جگەرە نەکەوت. ئەمە کاری پیاوی ڕاستەقینەیە سەرۆک. شەو باش. هەستا و بە شەقاوی فراوان کەوتە بڕینی کەنارەکە، تەنانەت ئاوڕیشی نەدایەوە. گەیشتە دوا نوختەی بینینی کەنار و لەسەر تاشە بەردێک ڕاکشا. ئیتر من ئەوم نەبینیەوە. پێش بانگی کەڵەشێر وڵاخدار هێسترەکەی هێنا، سوار بووم و کەوتمە ڕێ. ئەگەر بە هەڵەدا نەچووبم، ئەو بەیانییە زۆربە لە پەنایەکدا خۆی گرتبوو تا تەماشای ڕۆیشتنەکەم بکا. چونکە نە بەسەر تاوێرە بەردەکانەوە بوو، نە بۆ خواحافیزییەکی ئاسایی هات، نەوەکا سۆزێک هەردووکمان بگرێ، بکەوینە گریان و دەست و دەستەسڕ ڕاوەشێنین و نەزر و نیاز بکەین. جیابوونەوەیەک بوو وەک بە شمشێر کەرتت کردبێ وابوو. لە کاندی بریسکەیەکیان دامێ. وەرم گرت و ماوەیەکی زۆر بە دەستی لەرزۆکەوە سەیرم کرد. دەمزانی چ هەواڵێکی تیایە و تەنانەت بە یەقینێکی سەیرەوە دەمزانی ژمارەی وشە و پیتی چەندە و ناوەڕۆکەکەشی چییە. حەزم دەکرد پێش ئەوەی سەری پاکەتەکەی بکەمەوە بیدڕم کە بزانم چی تیایە، ئیتر خوێندنەوەی بۆ چییە؟ بەڵام بەداخەوە تا ئێستا ئێمە بڕوا بە ڕۆحی خۆمان ناکەین. ئەو بەقاڵە پیرە یەعنی عەقڵ گاڵتە بە ڕۆحمان دەکا، وەک چۆن ئێمە گاڵتە بە پیرێژنە فاڵچی و جادووبازەکان دەکەین. بە ناچاری برووسکەکەم کردەوە، لە تفلیسەوە هاتبوو. تا چەند چرکەساتێک پیتەکان لەبەر چاومدا سەمایان دەکرد و من هیچم بۆ جیا نەدەکرایەوە، بەڵام وردە وردە جووڵەیان لێ بڕا و کەوتمە خوێندنەوەیان. دوێنێ دواینیوەڕۆ بەهۆی نەخۆشی سیلەوە ستاڤرایداکی مرد. پێنج ساڵ تێپەڕی، پێنج ساڵی دوور و درێژ و سامناک. زەمەنی ئەو ماوەیە زۆر خێرا بوو. سنوورە جوگرافییەکان کەوتنە سەما و وڵاتەکان وەک ئۆکۆردیۆن دەکشان و دەهاتنەوە. من و زۆربا بۆ ماوەیەک لە نێو باهۆزی ڕووداوەکاندا بووین. لە سێ ساڵی یەکەمدا جار جارە کارتێکی کورتیم پێ دەگەیشت. جارێکیان لە چیای ئاتۆسەوە، بە سەر کارتێکی مریەمی پاکیزەوە، دەرگاوانی بەهەشت، بە چاوە گەورە و غەمبارەکانی و چەناگەی پتەویەوە. لە ژێر وێنەکەی مریەمدا، زۆربا بە قەڵەمە زبر و گەورەکەی کە کاغەزی دەدڕان نووسیبووی. ئێرە جێگای کار و کاسبی نییە سەرۆک، ڕاهیبەکانی ئێرە تەنانەت کێچیش ناڵ دەکەن، من لێرە نامێنم. دوای چەند ڕۆژێک کارتێکی دیکەی لەم جۆرە گەیشت. من ناتوانم بەم قەفەزی تووتیەوە وەک سێرک بازە گەڕۆکەکان دێڕ بە دێر بگەڕێم. بۆیە دام بە ڕاهیبێکی گاڵتەجاڕ. ئەم ڕاهیبە توکانەکەی خۆی فێری درودی خودایە بەزەییت پیامان دەبێتەوە کردووە. ئەو باڵندە بەدڕەگەزە وەک ڕاهیبێکی ڕاستەقینە ئەو درودە دەخوێنێ بە جۆرێ کە مرۆڤ باوڕ ناکا. بێگومان ڕاهیبەکان ئەم درودە فێری توتیە بێچارەکەی ئێمەش دەکات. ئاه! ئەم توتیە نەگبەتە لە تەمەنیا زۆر شتی سەیری دیوە. وا ئێستا دەبێ بە ڕاهیب، لە ناخی دڵمەوە ماچت دەکەم. باوکە ئالێکسیس، زاهیدی پیرۆز. دوای شەش حەوت مانگ کارتێکی تریم لە ڕۆمانیاوە پێگەیشت. وێنەی ژنێکی قەڵەو و شان و مل ڕووت بوو. نووسیبووی. هێشتا زیندووم، مامەلیگا دەخۆم و بیرە دەخۆمەوە. لە چاڵە نەوتەکاندا کار دەکەم، وەک جرجی ناو ئاوەڕۆکان پیس و گەندەڵم. وەلێ گرینگ نییە. لێرە ئەوەی دڵ و ورگ داوای دەکا زۆرە. بۆ پیرە قاڵتاچییەکی وەک من بەهەشتی سەر زەوییە. تۆ لێم تێدەگەی سەرۆک. شیرینی و شیرین زمان زۆرن سوپاس بۆ خودا لە کانی دڵمەوە ماچت دەکەم ئالیکسیس زۆربیکۆ جرجی ئاوەڕۆکان. دوو ساڵی تری تێپەڕی ئەمجارەیان کارتێکم لە سڕبستانەوە پێگەیشت هێشتا ماوم لێرە سەرمایەکە شەیتان دەیبەستێ هەر لەبەر ئەوە ناچار بووم ژن بێنم پشت کارتەکە تەماشا بکە وێنەکەی دەبینی ژنێکی جوان و بچووکە کەمێک سکی بەرز بۆتەوە دەیەوێ بە دیاری زۆربایەکی چکۆڵەم بۆ بێنێ من کە لە پاڵیا وەستاوم هەمان ئەو بەرگەم لەبەردایە کە کاتی خۆی تۆ پێشکەشت کردبووم. ئەو ئەنگوستیلەیەی لە پەنجەمدا دەیبینی هەمان ئەو ئەنگوستیلەی بۆ بۆڵینای بێچارەیە. ئیدی ڕۆژگارە، خوا لێی خۆش بێ. ژنەکەم ناوی لیۆبایە. ئەو پاڵتۆیەی لە بەردەممدایە یەخەکەی کەوڵە ڕێوییە. جیازی ژنەکەمە. ماینێک و حەوت بەرازیشی لەگەڵ خۆیدا هێناوە. لە ماینە ڕەسەنەکانە. دوو منداڵی لە مێردەکەی پێشووی هەیە. لە بیرم نەبوو پێت بڵێم. کە بێوەژن بوو. من لە چیایەکی ئەم نزیکانە کانەبەردێکی سپیم پەیدا کردووە. سەرمایەدارێکم هەڵفریواندووە و ئێستا شاهانە دەژیم. لە قووڵایی دڵمەوە ماچت دەکەم. ئالێکسیس زۆپیچ، کۆنە بێوە پیاو. لە پشتی کارتەکەوە وێنەی زۆربە دڵخۆش و کامەران لە بەرگی زاوایەتیدا بە شەو کڵاوێکی خوریدار و دەستێکی بچووکی دارەبەن و پاڵتاوێکی درێژی نوێوە، ژنێکی جوانی سڵاڤیش، کە زۆر زۆر تەمەنی 25 ساڵ دەبوو، ماینێکی کێوی کەفەڵپان و زۆریش ئارەزوو بزوێن و سەرکێش بوو. دزمەیەکی درێژ لە پێدا و بە سەر و سنگی پڕەوە، قۆڵی لە قۆڵی زۆربادا بوو. لە ژێر وێنەکەوە بە هەمان خەتی گەورە و ناقۆڵاوە، زۆربا نووسیبووی، من، زۆربا، هەمیشە. مەسەلەیەکم هەیە کە ژنە، ئەمجارە ژنەکەم ناوی لیۆبایە. من تەواوی ئەو ساڵانە لە دەرەوەی وڵات لە گەشت و گوزەردا بووم. منیش هەر سەرقاڵی مەسەلەیەک بووم، بەڵام مەسەلەکەی من نە سنگ و مەمکی پڕی هەبوو کە بمداتێ، نە پاڵتاو و نە بەرازیش. ڕۆژێک لە بەڕلین بروسکەیەکم بەم مانایە پێگەیشت، بەردێکی سەوزی زۆر گەورەم دۆزیوەتەوە، هەر ئێستا وەرە بۆ ئێرە. زۆربە. ئەم ڕووداوە لە سەردەمی گرانیە گەورەکەی ئەڵمانیا بوو. مارکی ئەڵمانی ئەوەندە دابەزی بوو کە بۆ کڕینی کەمترین شت بۆ نموونە بۆ کڕینی پۆلێکی پۆستە مرۆڤ ناچار بوو ملیۆنان مارک بخاتە جانتاکەیەوە. گرانی و سەرما و خەڵکی جلیان دڕاو و پێڵاویان کون کون ببوو. ڕوومەتی سووری ئەڵمانی زەرد هەڵگەڕابوو، بای سارد هەڵیدەکرد و خەڵکی وەک گەڵای پاییز بەسەر شەقامەکانەوە دەکەوتن. دایک پارچە لاستیکێکی دەدایە دەست مناڵە شیرەخۆرەکەی تا بیمژێ و نەگری. شەوانە پۆلیس ئێشکی سەرپردەکانیان دەگرت نەوەکو دایکەکان لەگەڵ منداڵەکانیاندا خۆ بخەنە ڕووبارەکانەوە و کۆتایی بە ژیانیان بێنن. زستان بوو، بەفر دەباری. لە ژوورێکی پاڵ ژوورەکەی مندا پرۆفیسۆرێکی خۆرهەڵاتناسی ئەڵمانی دەیویست خۆی گەرم بکاتەوە. یانی بەهۆی پەڕەمووچێکی درێژەوە کە کارێکی گرانی خەڵکانی خۆرهەڵاتی دوورە چەند شیعرێکی چینی یان پەند و حیکمەتەکانی کۆنفۆشیۆس بنووسێتەوە. نووکی پەڕەمووچەکە و ئانیشک و دڵی زاناکە سێگۆشەیەکیان دروست دەکرد. بە دڵخۆشییەوە پێی وتم تا چەند دەقیقەیەکی دیکە ئارەقە دەکەوێتە ژێر باڵم و گەرمم دەبێتەوە. لەو ڕۆژە تاریک و ناخۆشانەدا برووسکەیەکی زۆربام پێگەیشت. لە سەرەتاوە تووڕە بووم، لە کاتێکدا کە بە ملیۆنەها مرۆڤ لە دەرد و مەینەتیدا بوون، تەنانەت لەتێک نانیان دەست نەدەکەوت لە مردن ڕزگاریان بێ، کەچی من برووسکەیەکەم پێ دەگەیشت و داوەتی ئەوە دەکرام هەزاران کیلۆمەتر ڕێگا ببڕم بۆ ئەوەی بەردێکی سەوزی جوان ببینم. بە دەنگە بەرز بە خۆم دەوت، خوا ئەو جوانییە ببڕێ کە دڵێکی نەبێ لە خەمی ئازار و مەینەتی خەڵکیدا بێ. بەڵام ترسێک زوو دایگرتم، کە ڕکەکەم نیشتەوە، هەستم کرد لە ناوەوەی مندا بانگەشەیەکی تری نامرۆڤانە وەڵامی بانگەوازە نامرۆڤانەکەی زۆربا دەداتەوە. لە ناوەمدا باڵندەیەکی کێوی هێلانەی کردبوو، باڵی پێکدا دەدا تا دەرباز بێ. لەگەڵ ئەوەشدا نەچووم، چونکە نەموێرا. گوێم بەو بانگەوازە نادیار و زاڵمانەی ناو دەروونی خۆم نەدا و کارێکی پڕ لە مەترسی و بێعەقڵانەم نەکرد. من تەنیا گوێم بۆ ئەو دەنگە شل کرد کە دەنگی مەنتیق و سارد و ئینسانی بوو. بۆیە قەڵەمەکەم هەڵگرت و نامەیەکم لەبارەی ئەو شتەوە بۆ نووسی. زۆربا وای وڵام دامەوە. تۆ سەرۆک دوور لە گیانت، هەر ڕەشنووسەکەی جارانی. تۆی نەگبەت تەنیا جارێک ژیان دەرفەتی دایتێ بەردێکی سەوز و جوان ببینی و نەتدی. بە شەرەفم زۆر جار وا ڕێکەوتووە لە کاتی بێکاریمدا لە خۆم پرسیوە ئایا دۆزەخ هەیە یان نا، بەڵام دوێنێ کە نامەکەی تۆم بەدەست گەیشت بە خۆم وت بەڕاستی بۆ چەند کەسێکی وەک تۆی ڕەشنووسکەر هەر دەبێ دۆزەخ هەبێ. لەوە بەدوا ئیتر زۆربا نامەی بۆ نەنووسیم. کارەسات و ڕووداوی ناخۆش و تازەتر ئێمەی لە یەکدی جیا کردەوە. دنیا وەک مرۆیەکی بریندار یان سەرخۆش کەوتە تەپاوتل و هاوڕێیەتی و خەمە هاوبەشەکان تیا چوون. من زۆر جار لەگەڵ هاوڕێکانمدا باسم لەو ڕووحە مەزنە دەکرد. هەموومان لە ڕەفتاری غرور ئامێز و دڵنیا و سەرووی عەقڵ و مەنتقی ئەو پیاوە خۆڕسکە ئافەرینمان دەکرد. ئەو لووتکە بەرزە مەعنەوییانەی کە ئێمە بە ساڵەها و بە خەیاڵی زۆر دەبوو بیگەینێ، ئەو بە بازێک پێی دەگەیشتی. ئەوسا ئێمە دەمانوت زۆربا گیانێکی مەزنە، یان کە لەو لووتکانەش تێدەپەڕێ ئێمە دەمانوت زۆربا شێتە. بەم شێوەیە زەمان تێدەپەڕی، شیرینی یادەوەرییەکان کەمێک ژەهراوی دەبوون، سێبەرەکەی دی، یەعنی سێبەری هاوڕێ ئازیزەکەم، بەسەر منەوە هەر سەنگی هەبوو. ئەو سێبەرە منی بەرنەدەدا، چونکە من خۆم نەمدەویست ئەو بەربدەم. بەڵام من لەبارەی ئەو سێبەرەوە لەگەڵ کەسدا نەدەدوام، بە نهێنی قسەم لەگەڵ نەدەکرد و بەهۆی ئەوەوە لەگەڵ مەرگا ئاش دەبوومەوە. ئەو پردی نهێنی من بوو بۆ پەڕینەوە بەرەو کەنارێکی دی، کە گیانی هاوڕێکەم بەسەریا تێدەپەڕی، من هەستم دەکرد ماندووە و ڕەنجی پەڕیوە، تا ئەو ڕادەیەی کە نەیدەتوانی دەستم بکوشێ. هەندێک جار بە ترسەوە بیرم دەکردەوە، ڕەنگە هاوڕێکەم لەم دونیایەدا دەرفەتی ئەوەی نەبووبێ کۆیلایەتی جەستەی خۆی بگۆڕێ، بە ئازادی و سەقامگیرییەک بە ڕۆحی خۆی ببەخشێ، بۆ ئەوەی لە دوا هەناسەیدا تووشی ترسی مەرگ و فەنابوون نەبێ. وام. بیر لێ دەکردەوە کە ڕەنگە بۆی نەڕەخسابێ ئەو نەمرییەی کە لە وجوودی خۆیدا هەبوو نەمری بکا. بەڵام ئەو هەندێک جار هێزی دەدایە بەر خۆی، یان ئەوە من بووم کە لە پڕێکا بە میهر و خۆشەویستییەکی فرەوە بۆ لای خۆم ڕادەکێشا. ئەوسا وەک لاوێکی پڕ لە ئومێد و ئاییندە دەهات و تەنانەت وام دەزانی بەسەر پلیکانەکانەوە دەنگی پێی دەبیسم. زستانێک بە تەنیا چووبووم بۆ چیاکانی ئینگادین. لەوێ لەگەڵ هاوڕێکەم و ژنێکی هاوڕێی هەردووکماندا چەند سەعاتێکی خۆشمان بەسەر برد. من هەر لە هەمان میوانخانە مامەوە کە ئەوسا لێی بووم. نوستبووم، تریفەی مانگ لە پەنجەرە کراوەکەوە بە ژوور دەکەوت. هەستم دەکرد کە چیا و سنەوبەرە بە بەفر داپۆشراوەکان و شەوی هێور و شین دێنە ناو گیانی نوستووی منەوە. هەستم بە بەختیارییەک دەکرد کە بە دەم ناوترێ، وەک بڵێی خەو دەریایەکی قووڵ و لەسەرخۆ شەفاف بێ و من شاد و هێور لە ئامێزیدا پاڵ کەوتبم. هەستم ئەوەندە ناسک ببوو، ئەگەر بەلەمێکی سەرئاو هەزاران مەتر لە سەرووی منەوە تێپەڕیایە، لەشی دووکەر دەکردم. لە ناکاوێکدا سێبەرێکم کەوتە سەر، زانیم سێبەری کێیە. دەنگی پڕ بوو لە سەر کۆنەکردن، وتی. نوستووی؟ هەر بە هەمان ئاوازەوە وەڵامم دایەوە. دەمێکە بە چاوەڕوانکراوی منت بەجێهێشتووە. چەند مانگێکە گوێم لە زرینگەی دەنگت نییە. وێڵی کوێی؟ هەمیشە من لە پاڵتام و تۆ لە یادم دەکەی. من ناتوانم بەردەوام بانگت بکەم. تۆش خوا خواتە وازم لێ بێنی. ڕووناکی مانگ و درەختی بە بەفر داپۆشراو و ژیانی دنیا خۆشن. بەڵام نەکەی من لە بیر بچێ. تۆ خۆ دەزانی کە هەرگیز من تۆ لە بیر ناکەم. ڕۆژانی هەواڵ کە تۆ لێم جیا بوویتەوە، من چیای بەرز و سەختم دەبڕی. لەشی خۆم ماندوو دەکرد. شەوانی درێژم بە بێ خەو دەگوزەراند. بیرم هەر لای تۆ بوو. تەنانەت بۆ ئەوەی خەفە نەبم، شیعرم دادەنا. بەڵام شیعرەکان هێند لاواز بوون، شیاوی ئەو ڕەنج و زەحمەتکێشانەی من نەبوون. ئەمە دەستپێکردنی یەکێک لەو شیعرانەیە. ئەو کاتەی کە تۆ بە پاڵ مەرگا تێدەپەڕی، من تەماشای قەد و باڵای هەردووکتانم دەکرد. کە چەند نەرم و نیان، بە لاڕێکاندا وەک دوو مراوی کێوی کە بەرەبەیان لە خەو هەستابن دەڕۆیشتن. لە شیعرێکی تردا کە ئەویش ناتەواوە، هاوارت لێ دەکەم. ددانەکانت لە یەکدی گیر بکە ئازیزەکەم، با گیانت دەرنەچێ. پێکەنینێکی تاڵی کرد. دەم و چاوی لێ نزیک خستمەوە کە ڕەنگە پەڕیوەکەیم بینی ڕاستڵەکیم. ئەو بە شوێن چاوە خاڵی و بۆشەوە کە ئیدی چاویان تیا نەمابوو، بەڵکو لە باتی چاو پڕ ببوون لە خۆڵ. ماوەیەک لێم ڕاما. لەبەر خۆمەوە پرسیم لە چی ڕاماوی؟ بۆ قسە ناکەی؟ دیسانەوە دەنگی وەک ئاخ و داخێکی دوور زرینگایەوە. ئاخ! چی لەو ڕووحە ماوەتەوە کە دنیای زۆر لا بچووک بوو. تەنیا چەند شعرێکی یەکێکی تر، ئەویش پەڕاگەندە و شل و شاو کە تەنانەت چوارینەیەکی لێ گەڵاڵە نابێ. من سەرگەردانی سەرزەویم و سەر لەوانە دەدەم کە هاوڕێم بوون. بەڵام ئەوان دڵیان داخراوە. ئیتر لە کوێوە بڕۆمە دڵیانەوە؟ چۆن بێمەوە ناو ژیان؟ من وەک سەگێک بە دەوری خانوویەکدا دەسووڕێمەوە کە هەموو دەرگاکانی داخراون. ئاه! خۆزگە بمتوانیایە بە ئازادی و بێ ئەوەی وەک خنکاوێک خۆم بە لەشی گەرم و زیندووی ئێوەدا هەڵواسم، بژیم. فرمێسک لە چاویەوە دەرپەڕی و خاکی زەوییەکەی کرد بە قوڕ، بەڵام زۆر زوو دەنگی خۆی گرتەوە وتی، مەزنترین خۆشی کە تۆ لە تەمەنی خۆتدا بە منت بەخشی، ڕۆژێکی جەژن بوو لە شاری زیورخ. لەبیرتە تۆ ئەو ڕۆژە پەرداخەکەت هەڵبڕی بە خۆشی منەوە بینۆشی؟ لەبیرتە یەکێکی تریشمان لەگەڵدا بوو؟ وەڵامم دایەوە بەڵێ لەبیرمە. ئەو کەسە ئەوە بوو کە ئێمە پێمان دەوت خانمەکەمان. هەردووکمان بێدەنگ بووین. چەند سەدە بەسەر ئەوەدا تێپەڕیبوو؟ زۆریخ لە دوورەوە بەفر دەباری و ئێمە گوڵمان لەسەر مێزەکە دانابوو. ئێمە سیان بووین. سێبەرەکە بە دەنگێکی تەنزئامێزەوە پرسی. بیر لە چی دەکەیتەوە مامۆستا؟ لە زۆر شت، لە هەموو شتێک. من بیر لە دوا وتەکانی تۆ دەکەمەوە. تۆ پێکەکەت بەرز کردەوە و بە دەنگی لەرزۆکەوە ئەم قسانەت بە زماندا هات، هاوڕێ، کە تۆ مناڵ بووی، باپیرە پیرەکەت لەسەر ئەژنۆی دایدەنیشاندیت و لەسەر ئەژنۆکەی تری ئەو چەنگە کریتیەی دادەنا و ئاهەنگی پالیکاری لێ دەدا. من ئەو شەو بە یادی تۆوە دەخۆمەوە، بەو هیوایەی چارەنووس کارێک بکا کە تۆ هەمیشە و هەر بەم جۆرە لەسەر ئەژنۆی خوا دابنیشی. بەداخەوە خوا زۆر زوو دوعاکەی گیرا کرد. من هاوارم کرد گرینگ نییە، خۆشەویستی لە مەرگ بەهێزترە. ئەو زەردەخەنەیەکی تاڵی کرد و هیچی نەوت. من هەستم دەکرد کە جەستەی ئەو لەگەڵ تاریکیدا دەبوو بە یەک و تێکەڵ بە شیوەن و ئاه و ناڵە و گۆڵمەز بوو. ڕۆژگارێک تامی مردن بەسەر لێومەوە مابۆوە، بەڵام دڵم ئاسوودە بوو. مەرگ بە ڕوویەکی خۆش دۆستانەوە هاتە نێو ژیانمەوە. تەواو وەک هاوڕێیەک کە هاتبێ لەگەڵ خۆیدا ئێمە بەرێ و بێ ئەوەی بێتاقەت بێ لە گۆشەیەکدا چاوەڕێ بکا تاوەکو ئێمە کارەکەمان تەواو بکەین. بەڵام سێبەری زۆربە هەمیشە ئیرەیی پێ دەبردم و بە دەورمدا دەسووڕا. شەوێک لە ماڵەکەی خۆمدا بە تەنیا لە کەنار دەریا لە دوورگەی ئاچینادا بووم. هەستم بە بەختیاری دەکرد. هەردوو لای پەنجەرەیەکی ڕوو بە دەریا کرابۆوە. ڕووناکی مانگ دەهاتە ژوورێ. دەریا هەناسەی هەڵدەکێشا و ئەویش بەختەوەر بوو. جەستەم لە ئەنجامی مەلەی زۆرەوە چێژی ماندووبوونێکی زۆر خستبوویە خەوێکی قووڵەوە. لەپڕا لە نێو جەرگەی ئەم بەختەوەرییەوە لە کازێوەی بەیاندا خەوم بە زۆرباوە بینی. من بیرم نییە کە ئەو چی وت و بۆ هاتبوو، بەڵام کە بە ئاگا هاتم دڵم لە ترەچیندا بوو. بێ ئەوەی هۆیەکەی بزانم چاوم پڕ بوو لە فرمێسک. ئارەزوویەک کە نەمدەتوانی بەرەنگاری بوەستم، زوو دەورەی گرتم و گێڕامیەوە بۆ ژیانە دوو کەسییەکەی سەر کەناری کریت. بۆ ئەوەی گوشار بۆ یادەوەرییەکانم بێنم تا هۆش و هەستی خۆم کۆبکەمەوە، هەموو ئەو قسە و داد و هاوار و بزاوت و پێکەنین و گریان و سەماکانی زۆربە بۆ ئەوەی لە فەرامۆشی ڕزگاریان بکەم، بە یادی خۆم بهێنمەوە. ئەم خولیایە هێند بەهێز بوو، ترسام نەکا ئەمە ئاماژەیەک بێ کە لە شوێنێکی ئەم سەرزەوییەدا، لەم ڕۆژانەدا، زۆربە لە گیانەڵادا بێ، چونکە ڕۆحی من بە جۆرێک لەگەڵ ڕۆحی ئەودا تێکەڵ ببوو کە وام دەزانی هەرگیز ئەوە نەدەشیا یەکێک لە ئێمە بمرێ و ئەوی ترمان پەرێشان نەبێ و خەم و خەفەت داینەگرێ. ماوەیەک لە نووسینەوە و کۆکردنەوەی ئەو یادەوەریانەی کە لە زۆرباوە مابوونەوە دوودڵ بووم، ترسێکی مناڵانە ئەوکی گرتبووم، بە خۆم دەوت ئەگەر ئەمە بکەم مانای وایە بەڕاستی زۆربا لەبەردەم مەترسیی مەرگدایە، دەبێ ئەو دەستەی کە دەیەوێ ئەو کارەم پێ بکا من بەرامبەری ڕابوەستم و خۆم بگرم. دوو ڕۆژ، سێ ڕۆژ، هەفتەیەک خۆم گرت، خۆم بە نووسینی ترەوە خەریک کرد. کەوتمە گەڕان و ڕۆیشتن و خوێندنەوەی کتێبی زۆر. بەم فێڵانە هەوڵی ئەوەم بوو ئەم خەونە نادیارە لاس بدەم. بەڵام بیری پەشۆکاوم بە خەستی قوڕسایی خۆی لەسەر زۆربا دانابوو. ڕۆژێک لەبەر هەیوانی ماڵەکەمدا لە پاڵ دەریاکە دانیشتبووم، نیوەڕۆ بوو، خۆر دەیبرژاند، منیش لە بەرامبەرمدا تەماشای بناری ڕووت و خۆشی سالامینم دەکرد. لە ناکاوێکدا بە فیتی ئەو دەستە نادیارە پەڕەیەک کاغەزم هەڵگرت. لەسەر وردە بەردە داخەکە پاڵکەوتم و دەستم کردە تۆمارکردنی هەڵسوکەوتەکانی زۆربا. زۆر بە گەرموگوڕی دەمنووسی. بە پەلە ڕابردووم زیندوو دەکردەوە و هەوڵی ئەوەم بوو هەموو وجوودی زۆربا بهێنمەوە یاد و زیندووی بکەمەوە. لەبەر ئەوە من بەرپرسیاری لەناوچوونی بووم. بۆیە شەو و ڕۆژ کارم دەکرد تا سیمای زۆربا وا بەرجەستە بکەم و وەک خۆی و بێ ڕتووش و دەستکاری بێ. وەک جادووگەرە خێڵە وەحشییەکانی ئەفریقام لێ هاتبوو. کە لە ئەشکەوتەکاندا وێنەی باوک و باپیرانی خۆیان دەکێشن کە لە خەودا بینیویانە، هەوڵ ئەدەن چەندە بۆیان بکرێ وەک خۆیان وێنەکەیان بکێشن تا ڕۆحی باو و باپیرانیان بتوانن بە ئاسانی لاشەی خۆیان بناسنەوە و بچنە ناویەوە. لە چەند هەفتەیەکدا ئەفسانەی زێڕینی زۆربا کۆتایی هات. ئەو ڕۆژەش هەر دوای نیوەڕۆ بوو کە دیسان لەبەر هەیوانی ماڵەکەم دانیشتبووم و تەماشای دەریام دەکرد. دەستنووسە تەواوکراوەکەم لەسەر ئەژنۆم دانابوو. هەستم بە خۆشی و ئاسوودەیی دەکرد. دەدوت بارێکیان لەسەر شانم لابردووە. لە ژنێک دەچووم تازە منداڵەکەی لێ جیا بووبێتەوە و لە باوەشی گرتبێ. لە پشت چیاکانی پلۆپۆنزەوە خۆرە یەکپارچە سوورەکە لە ئاوابووندا بوو. سۆڵای کیژۆڵە گوندی کە نامەی بۆ من پۆست کراوی لە شارەوە دەهێنا، هاتە بەر هێوانەکە. نامەیەکی دایە دەستم و بە ڕاکردن گەڕایەوە. من تێگەیشتم، یان لانی کەم خۆم وا لە قەڵەم دا کە تێگەیشتووم، چونکە هەر کە سەری نامەکەم کردەوە خوێندمەوە، نە لە جێگای خۆم بزووتم، نە هاوارم کرد و بە لاشمەوە سەیر بوو. دڵنیا بووم دەبوو هەر لەو چرکە ساتەدا کە من دەستنووسەکە تەواوکراوەکەم لە سەر ئەژنۆی خۆم دانا و تەماشای خۆرئاوابوونم کرد، ئەم نامەیەم پێ گەیشتایە. لەسەر خۆ و هێور نامەکەم خوێندەوە. نامەکە لە گوندێکی نزیک بە سکۆپلیچەی سربستانەوە هاتووە و بە ئەڵمانییەکی شەق و شڕ نووسراوە. وا من وەری دەگێڕم. من مامۆستای گوندم و ئەم هەواڵە ناخۆشە بۆ ئاگاداریت دەنووسم. ئالێکسی زۆربا کە لێرە کانزایەکی بەردی سپی هەبوو، یەکشەمەی ڕابردوو لە سەعات شەشی دوای نیوەڕۆدا کۆچی دوایی کرد. لە سەرەمەرگا ئێمەی بانگ کردە سەرینی خۆی و بەمنی وت، وەرە ئێرەوە جەنابی مامۆستا. من هاوڕێکەم هەیە ناوی فلان کەسە لە یۆنان. کە مردم بۆی بنووسە کە تا دوا دەقیقە هۆش و هەستم لای خۆم بووە و بیرم لای ئەو بووە. ئەو کارانەی کە کردوومن لە هیچیان پەشیمان نیم. پێی بڵێ هیوادارم ژیانێکی خۆش بەسەر بەرێ، ئیتر کاتی ئەوەش هاتووە کە عاقڵ بێ. دووبارە گوێ بگرە. ئەگەر قەشەیەکم هاتە سەر بۆ ئەوەی ئیعترافاتم لێ وەربگرێ و دوعا و وێردم لەسەر بخوێنێ و ڕێ و ڕەسمی ئایینیم بۆ بەجێ بێنێ، پێی بڵێ ملی خۆی بشکێنێ و بڕوا، چەندیشی پێ خۆشە نەفرەتم بۆ بنێرێ. من بە درێژایی تەمەنم ئەوەندەم شت کردووە ئەو سەری دیار نییە و باوەڕیشم وایە هێشتا تەواوم نەکردووە. یەکێکی وەک من دەبوو 1000 ساڵ تەمەنی بکردایە. شەو باش. ئەمە دوا قسەی زۆربا بوو، پاشان یەکسەر هەستا و لە ناو جێگاکەیدا دانیشت. لێفەکانی لادا و ویستی هەستێ. ئێمە ڕامان کرد تا بیگرین، لیۆبای ژنی و من و چەند کەسێک لە دراوسێکان، بەڵام ئەو خۆی ڕاپسکاند و هەموومانی کەنار خست. لەسەر تەختە خەوەکەیەوە بازی دایە خوارێ و خۆی گەیاندە بەر پەنجەرەکە. دەستی بە چوارچێوەکەیەوە گرت و پەنجەی لێ گیر کرد. تەماشای ئەملا و ئەولای چیای کرد و چاوی کردەوە و کەوتە پێکەنین. پاشان وەک ئەسپ حیلاندی. هەر بەو جۆرە کە وەستابوو، نینۆکی لە پەنجەرەکە گیر کرد و گیانی دەرچوو. لیۆبای ژنی منی ڕاسپارد سڵاوتان پێ بگەینم و پێتان بڵێم، خوالێخۆشبوو هەمیشە لەبارەی تۆوە قسەی بۆ کردووە، وەسیەتیشی کردووە کە لە دوای مردنی سەنتورەکەی وەک یادگار بدرێ بە تۆ. لەبەر ئەمە لیۆبای ژنی تکا لێ دەکا هەر کاتێک دەرفەتی ئەوەت بۆ هەڵکەوت کە ڕێگات لەم گوندە بکەوێ، شەو لابدەیتە ماڵی ئەوان و لەوێ بخەوی. بۆ بەیانیش کە دەتانەوێ بڕۆن، سەنتورەکە لەگەڵ خۆتاندا بەرن. خۆشەویستانم لێرەدا هاتینە کۆتایی ڕۆمانی زۆربا، شاد و بەختەوەر بن.